إله إلا الله رحيم عزيز. سڵاوتان لێبێ خۆشەویستان. لەم زنجیرە ڤیدیۆیەدا کورتکراوەی زنجیرە کتێبێک بڵاو دەکەینەوە. ناونیشانی کتێبەکەمان مەملەکەتی نوورە کە لەلایەن نووسەری بەناوبانگ مامۆستا ماکوان کەریم کاری نووسینی بۆ کراوە. ئەم کتێبە بریتیە لە ڕۆمانێک کە باس لە ژیاننامەی پێغەمبەری خودا دەکا صلی اللە علیه وسلم. جیاوازی ئەم کتێبە لەگەڵ کتێبەکانی تر ئەوەیە کە ژیاننامەی پێغەمبەری خودا بە شێوازێکی زۆر جیاواز باس کراوە وەکو ڕۆمانێک. هەروەها کەسایەتی مامۆستا ماکوان کەریم وەکو کارەکتەرێک لە ڕۆمانەکەدا بەشدارە بۆ ئەوەی چێژێکی زیاتر ببەخشێ بە کەسی خوێنەر و بە ئاسانی تووشی ساردبوونەوە نەبێت لە خوێندنەوەی ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم. ئەوەی دەمەوێ پێتانی بڵێم ئەوەیە ئەم کتێبە ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە شێوازێکی زۆر ناوازە باس دەکا، بەڵام ئەو چیرۆکانەی کە ماکوان کەریم بەشداری مەیدانی تێدا کردووە لە ژیانی ڕاستیدا ڕووی نەداوە، بەڵکو نووسەر تەنها خۆی کردۆتە کارەکتەرێک و لە باسی ژیاننامەکەی پێغەمبەری خودا بەشداری کردووە. واتە ئەو ڕووداوانەی کە باس دەکرێن لە بارەی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم هەمووی لە ژیانی واقعیدا ڕوویداوە، بەڵام نووسەری ئەم کتێبە بۆ ئەوەی چێژی زیاتر بە خوێنەر ببەخشێ ڕووداوەکان وەکو کارەکتەرێک باس دەکا کە لە سەردەمی پێغەمبەردا ژیابێت. ئەم زنجیرە ڤیدیۆیەی ئێمەش تەنها کورتکراوەیەکە دەربارەی ئەو کتێبە، واتە تەواوی کتێبەکە باس ناکەین و بەشێکی زۆرمان لە کتێبەکە بڕیوە، تەنها ڕووداوە سەرنجڕاکێشەکانتان بۆ باس دەکەین. دەتوانن کتێبەکە بخوێننەوە بۆ ئەوەی بە باشترین شێواز شارەزای ژیاننامەی پێغەمبەر بن صلی اللە علیه وسلم. هەروەها دەتوانن زیاتر پشتگیری ئێمەش بکەن لە ڕێگەی ڵایک کردنی ڤیدیۆکە و subscribe کردنی کەناڵەکەمان. ئێستاش با دەست پێ بکەین. چیرۆکەکەمان بەم جۆرە دەست پێ دەکا. مامۆستا ماکوان کەریم باس لە خۆی دەکا کە چۆن چاوی کەوتووە بە پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم. ساڵی 2011 چووم بۆ حەج، لە کاتی ئەنجامدانی عومرەدا لە سەفا و مەڕوە بووین. بە هاوڕێکانم وت وەرن با نزا و پاڕانەوەیەکی بە کۆمەڵ بکەین کە خوای گەورە بینینی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە خەودا بکاتە نسیبمان. هەموو دوعامان کرد و داوامان لە خوای گەورە کرد کە بە دیداری پێغەمبەر صلی اللە علیه وسلم شادمان بکات. لە دوای تەواوکردنی دروشمەکانی حەج بەڕێکەوتین بەرەو شاری مەدینە، بەرەو شاری مەدینەی پێغەمبەری خودا. ئەو ماوەیەی کە لەوێ بووم کاتێک دەچووم بۆ نوێژی بەیانی، لە دوای نوێژی بەیانی لە مزگەوتی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم نەدەگەڕامەوە بۆ هۆتێلەکە، دەستم دەکرد بە قورئان خوێندن، کە خەوم بهاتایە چاکەتەکەم دەکردە بالیفێک و دەمدا بە خۆمدا و سەرم دەخستە سەر تەختەی قورئان خوێندنەکان و مل پێچەکەی ملمم دەکردە سەرینێکی نەرم لەسەر تەختەکە. مانگی 11 بوو، شاری مەدینە لە شەودا سارد بوو، من بە ئاواتی دوعاکەمەوە لەوێ دەمامەوە بەڵکو خەو بە پێغەمبەری ئازیزەوە ببینم صلی اللە علیه وسلم. نزیکەی یانزە بەیانی بەم شێوەیە بەردەوام بووم، هیچ خەوم نەبینی بە پێغەمبەرەوە. زۆر زۆر دڵم لە خۆم داما. تا کۆتا ڕۆژی مانەوەمان لەوێ کە بڕیار وابوو مەدینە بەجێ بهێڵین و بگەڕێینەوە بۆ وڵاتی نەرویج لە بەرواری 29 یانزەی 2011 بوو. کۆتا بەیانیش ڕۆژی جومعە بوو. زۆر پاڕامەوە و بە ئاواتی بینینی پێغەمبەری نازدارەوە بووم صلی اللە علیه وسلم. هەروەکو بەیانیەکانی دیکە لە مزگەوت مامەوە و خەوتمەوە، سەرم نا بە مەرقەدی پێغەمبەری ئازیزەوە صلی اللە علیه وسلم. خەوم لێکەوت. لە خەومدا وتیان ئەوا پێغەمبەر هات. چاوم دەگێڕا پێغەمبەر صلی اللە علیه وسلم ببینم. لە گەڕان بە دوای پێغەمبەردا بووم، لە پڕ پۆلیسێک هەڵیساندم و وتی هەڵسە مزگەوت پاک دەکەینەوە بۆ ئەوەی ئامادە بێ بۆ کاتی نوێژی هەینی. منیش زۆر خەفەتبار بووم کە خەبەری کردمەوە، بەڵام چارم نەما. هەر ئەو ڕۆژە مەدینەمان بەجێهێشت و گەڕاینەوە بۆ ئۆسلۆ. خەونەکەم نەبینی و دوعاکەم گیرا نەبوو. لە مانگی دوازدەی ساڵی 2012 بۆ گەشت و گوزار ڕۆشتم بۆ میسر. لە شاری لوکسور بە خزمەت پیاوێک گەیشتم لە ناو باخێکی مۆزدا کە بۆ بینین و سەیرکردنی تیمساح و ئەو باخە چوبووینە ئەو جێگایە. شوێنەکە بەناوبانگ بوو، گەشتیار ڕووی تێدەکرد. منیش لەگەڵ ئەو پیاوە پیرەدا بوومە هاوڕێ. چیرۆکی چوون بۆ حەج و دوعاکردن و خەونەکەم بە پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم بۆ باس کرد. لە بن دارمۆزێکدا هەردووکمان دانیشتبووین. خێزانم ئانای کچمی بە باوەشەوە بوو، لەگەڵ گروپەکەدا تەماشای تیمساحیان دەکرد. ئەو ناوچەیە تیمساحی زۆرە. هەر ناوی ڕووباری نیل لە زمانی فیرعەونی کۆندا بە مانای تیمساح دێ. ئەو مامە پیرەیە پیاوێکی ڕەشی زۆر ناشرین بوو بە سیمای دەموچاو، بەڵام هەتا بڵێی پیاوێکی لە دڵدا شیرین بوو. ناوی شێخ فەرغەلی بوو. شێخ فەرغەلی. من کتێبێکت ئەدەمێ تەمەنی زیاد لە هەزار ساڵە، هەر کاتێک بتەوێ بە کردنەوەی لاپەڕەکانی، پێغەمبەر صلی اللە علیه وسلم دێت بۆ لات. ماکوان. وەڵا یا شێخ هەر ئەم بیدعەیە مابوو ئێوەی میسری فێری خەڵکی بکەن. ئەمەی باسی دەکەی کتێبێکی جادوو سیحرە. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم مردووە، چۆن دێتەوە بۆ لامان؟ شێخ فەرغەلی، جا خۆ زەرەر ناکەی تاقی بکەرەوە، ئەگەر درۆم کرد لەعنەتی خوام لێ بکە، ئەگەر ڕاستیش بوو باسی باشە و پیاوەتیم بکە و دوعای خێرم بۆ بکە. ماکوان، جا باشە کەوایە چۆن ئەو کتێبە ئەدەیت بە من؟ شێخ فەرغەلی، بۆ تۆ باشە، من بە درێژایی ژیانم تا ئەو کتێبەم هەبوو لە خزمەت پێغەمبەر بووم صلی اللە علیه وسلم. تۆش باسی ئەو خۆشەویستیەت کرد بۆ پێغەمبەر، ئیتر حەز دەکەم ئەو چاکە و خێرەش لەگەڵ تۆ بکەم، بەڵکو لە ڕێگەی تۆوە بۆم ببێتە خێرێکی نەبڕاوە. ماکوان، جا وەڵا ئەگەر ئەو قسەی تۆ ڕاست بێت، من پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە چاوی خۆم ببینم، وەعد و پەیمانت ئەدەمێ، هەرچیت بوێ کە من خاوەنی بم ئەتدەمێ بۆ خۆت. شێخ فەرغەلی، من هیچم ناوێت و کتێبەکەشت بە دیاری ئەدەمێ، بەڵام پەیمانم بدەرێ نەفەوتێت و دوای خۆت بیدەی بە کەسێک کە ئەویش قەدری خۆشەویستی پێغەمبەرمان محمد صلی اللە علیه وسلم بگرێت و بەرز ڕایبگرێ، تەنها ئەو داواکاریەم هەیە. ماکوان، بەسەر چاو. کاتی نان خواردنی نیوەڕۆ بوو من دابڕام، خێزانم بانگی کردم، چوومە لای، کە ئاوڕم دایەوە لە بن دارەکە نەمابوو. زۆر گوێم پێ نەدا، وتم دیارە ڕاست ناکات، چونکە میسڕیەکان کە خەڵکی بێگانە دەبینن موجامەلەی زۆر دەکەن. لەگەڵ خێزان و گروپەکەماندا چووینە چێشتخانەیەک کە نزیک بوو لە باخەکە. نانمان دەخوارد، لەپڕ یەکێک دەستی کێشا بەسەر شانمدا وتی. ماکوان ئەوە کتێبەکەیە بەڵام نایکەیتەوە تاوەکو 21 ڕۆژی کە لێم وەرگر کتێبەکە پێچرابوو لە پەڕۆیەکی سوورەوە لەوە دەچوو لە جانتایەکی قایشدا بێت ڕووم تێکرد و خوڵکم کرد بۆ نان خواردن بەڵام وتی کە کاری زۆرە و دەڕوا دووبارە جەختی لەسەر ئەوە کردەوە کە نابێت تا 21 ڕۆژی کە بیکەمەوە چونکە ئەگەر وا نەکەم ئەوەی کە ئەو باسی کردووە ڕوو نادات گەڕامەوە بۆ نەرویج، ماوەی ئەو 21 ڕۆژە کتێبەکەم نەکردەوە. دوای ئەوە شەیتان کتێبەکەی لە بیرم بردبۆیەوە، خستبوومە ناو تاکێک کۆمود. دوای چەند مانگێک بە دوای هەندێک وەرەقەی تایبەتی خۆمدا دەگەڕام. تاکی ئەو کۆمودەم کردەوە، جانتاکەشم بینی کە بە پەڕۆیەکی سوورەوە پێچراوە. پەلەم بوو، دەبوو بچوومایە ئەو وەرەقانەم ببردایە بۆ فەرمانگەیەک. بەڵام دەستم دایە کتێبەکەی شێخ فەرغەلی و لەگەڵ خۆم برمە ناو سەیارەکە بۆ ئەوەی لە بیرم نەچێتەوە. دوای ئەوەی لەو فەرمانگەیە تەواو بووم، تەلەفۆنم بۆ کرا لەلایەن خێزانمەوە وتی، بگەڕێوە ماڵەوە، ئانا نەخۆشە، پلەی گەرمی زۆر بەرزە، با بیبەین بۆ نەخۆشخانە. بە پەلە گەڕامەوە بۆ ماڵەوە. ئانامان برد بۆ نەخۆشخانە. ماوەیەکی کورتمان پێچوو. لە تاو ئانای کچم کە نەخۆش بوو، دیسان تەماشای کتێبەکەم نەکرد، لە ناو سەیارەکەدا لە بیرم چۆوە، خستبوومە ناو داشبۆردی سەیارەکەم. پاشان مانگی ڕەمەزانی بەسەردا هات. بە هۆکاری مانگی ڕەمەزان و دەرس و دەورەوە دیسان کتێبەکەم لە بیر چبۆوە. کۆتا ڕۆژی ڕەمەزان بوو لە کار دەگەڕامەوە. پۆلیسی ترافیک داوای پێناسی شۆفێری و ناسنامەی سەیارەکەمی کرد کە لە ناو داشپۆردەکەدا دامنابوو. دەستم دایە داشبۆردەکە و کردمەوە، پێناسەی سەیارەکەم دەرهێنا. دیسانەوە کتێبەکەی مام فەرغەلیم بینی، لەگەڵ سەنەوێکەدا دەرم هێنا و کتێبەکەم خستە سەر کوشنی پێشەوە. ئەوەی پۆلیس داوای کردبوو لێم تەسلیمم کردن. دوای سەیرکردنی، بە ڕێزەوە مۆڵەتیان دام کە بڕۆم. هەر خەریک بوو تەماشام دەکرد. وا نزیکەی هەشت مانگی بەسەردا چووە من هەر ئەو کتێبەم نەکردووەتەوە. سەیریشم لێ دەهات کە بۆچی ئەو ماوە زۆرە لە بیرم چووە. کتێبەکەم داگرت، ویستم بیبەمە ماڵەوە لە ناو سەیارەکەدا دەری بهێنم. خێزانم وتی، تا دانەنیشتووی بڕۆ هەندێک شتمان پێویستە لە بازاڕ بیهێنە. بەیانی جەژنە. دیسان گەڕامەوە بە کتێبەکەوە، کتێبەکەم لەسەر کوشنەکەی پێشەوە دانا بۆ ئەوی لە بیرم نەچێت. چووم بۆ کڕینی شتومەک، ئەوەندەم عەلاگە پێ بوو کە گەڕامەوە دیسان شەیتان لە بیری بردمەوە. هەموو شتومەکەکانم بردەوە بۆ خێزانم. لە دوای ئەوەی ماندوو بوونم دەرچوو، خەیاڵم لای کتێبەکە بوو، ویستم بچم بیهێنم. لە پڕ تەلەفۆنم بۆ هات لەلایەن برای خێزانمەوە وتی کاک ماکوان فریاکەوە باوکمان بە پەلە بردووە بۆ نەخۆشخانە وتم خۆشکور ماوە و سەلامەتە بە گریانەوە وتی نەوەڵا باوکم تەواو بووە خوا لێی خۆش بێت بەڵام جارێ بە باران مەڵێ تا دێنە ئێرە منیش ڕەنگم سوور هەڵگەڕا و نەمدەزانی چی بکەم و ناچار تەلەفۆنم کرد بۆ خزم و کەس و کار لە نەرویج و خێرا کۆبوونەوە کە چووین دیسانەوە کتێبەکەم خستەوە ناو داشبۆردی سەیارەکە. کاک حوسێن فارس پیاو مەعقوڵی ناوچەی پێنجوێن لە پێشەوە دانیشتبوو. خۆشم نەمتوانی سەیارە لێخوڕم، دامە دەست کوڕەکەی ئەو. لە بیرم چۆوە کە کتێبەکە لە ناو سەیارەکەمدایە. دوای ئەوەی کە تەعزێ تەواو بوو، ماوەیەکی دوور و درێژی پێچوو بیرم لەوە کردەوە سەیارەکەم بفرۆشم و سەیارەیەکی نوێ بکڕم. بێ ئەوەی هیچ لە سەیارەکە دەرکەم، سەیارەکەم نارد بۆ پێشانگایەک. هەر لە هەمان پێشانگا سەیارەیەکی ترم کڕی. دیسانەوە کە داشبۆردەکەم کردەوە، کتێبەکەم هاتەوە یاد و دەرم هێنا و خستمە ناو داشبۆردی سەیارە نوێیەکەم. لە دڵی خۆمدا وتم، دیارە ئەم کتێبە شتێکی سادە و ئاسان نییە. با خێرا بیکەمەوە، بزانم چی ڕوو ئەدا. چووم بۆ کەناری دەریایەک و دانیشتم و تەلەفونەکەشم کوژاندەوە و پێشتر بە خاوەن کارەکەمم وتبوو کە نایەم بۆ کار، ئەمڕۆ خەریکی سایرە کڕینم. پەڕۆ سوورەکەم کردەوە، بینیم کتێبێکی کۆن لە ناو جانتایەکی بچووکی قایشدایە، سەرەتای کتێبەکە نووسرابوو، بسم اللە الرحمن الرحیم، ئەمە مەنهەجی ژیانی تۆ و هەر کەسێکە کە دەیخوێنێتەوە. لاپەڕەی یەکەم بەم شێوەیە دەستی پێکرد. چاوم لەسەر کتێبەکە بەرز کردەوە، تەماشایەکی دەوروبەری خۆم کرد ئەو جێگایە نەبوو کە منی تێدا بووم، هەمووی گۆڕابوو. لە بیابانێکی وشک و گەرمدا بووم. لە دوورەوە دەوارێکم بەدی دەکرد کۆمەڵێک بزن و مەشکەیەک و جێگایەکی ئاگردانی بە بەرد هەڵچنراوم بەدی کرد و لەسەر بەردێک دانیشتبووم. بە پەلە هەڵسامەوە سەر پێ. وامزانی فێڵی چاومە. دوو جار چاوم هەڵگڵۆفی و کردمەوە و دامخستەوە. تەماشای چواردەورم کرد و لەبەر خۆمەوە وتم باشە ئەمە خەو نییە، بەڵکو ئەمە ڕاستییە. ئاخۆ ئەم جێگایە کوێیە؟ ئەوەندە گەرمام بوو هەموو گیانم عارەقی کردبوو، خۆریش بە سەرمەوە بوو، گەرماکەی بێ وێنە بوو. بە پەلە ڕووم کردە ئەو دەوارنشینە و چووم داوای ئاوم لێ کرد. هاوارم کرد، خەڵکینە کێ لەم دەوارەدا دەژی، دەتوانم بێمە لاتان؟ لە پڕ ژنێک هاتە دەرەوە لە دەوارەکە وتی، فەرموو چی دەوێ؟ ماکوان، تینوومە ئاوت لایە بیخۆمەوە؟ جلوبەرگەکەی زۆر سەیر بوو، تا ئێستا شتی وام نەدیبوو. ژنەکە، هەندێک پیاو وەک تۆ غەریب دیارن نایان ناسم، ئەوانیش لە پشتی ئەم دەوارەی ئێمەوە دانیشتوون، داوای شیر و ئاو دەکەن، بەڵام بچۆ لای ئەوان بە تا مێردەکەم دێتەوە، بەڵکو ئاو بهێنێ لەگەڵ خۆی و ماڵاتەکەمان بهێنێتەوە شیر و ئاوتان پێ بفرۆشێ. کە چووم لە پشتەوە سێ پیاو دانیشتبوون، پیاوێکیان کە بینیم، زۆر جوان بوو، پیاوێکی باڵا بەرز بوو، ڕوو لە من وەرگێڕا. دوانەیەکی تریش یەکێکیان هات بە دەمەوە وتی، فەرموو چیت دەوێ؟ بەڵام ئەوانیش جلوبەرگیان زۆر سەرنجڕاکێش بوو. ماکوان، هیچ، تەنها برسێتی و تینوێتی زۆری بۆ هێنام، هاتمە لای ئەم دەوارە، وتم بەڵکو خواردن یان تۆزێک ئاوم دەست بکەوێ. پیاوە جوانە ڕووخۆش و بە ویقارەکە بە پێکەنینەوە فەرمووی، ئەبوبەکر وازی لێ بهێنە با بێتە لامان. کە چوومە تەنیشتی بە دەنگێکی خۆش و پڕ سۆزەوە ژنی دەوارەکەی بانگ کرد، ئەی بەندەی خودا هیچ بزنێک لەو بزنانە شیریان نییە؟ ژنەکەش وتی، ئەوانە هەموو بۆیە لەگەڵ ڕانەکەدا نەڕۆشتوون لە ڕوو نەخۆشن و هیچ شیرێکیان نییە. پیاوە بەڕێزەکە ئاماژەی کرد بۆ ئەو پیاوەی کە ناوی ئەبوبەکر بوو، لەگەڵ ژنەکەدا فەرمووی، کامەیان لە ڕوو لاوازە بیهێنە با خۆم بیدۆشم. کە بزنەکەیان هێنا، دەستی برد بۆ گوانی بزنەکە، پڕ بوو لە شیر و جامێکیان هێنا، پڕی کرد لە شیر، دایە دەست ئەبوبەکر تێری خواردەوە، دوای ئەوە دایە هاوڕێکەی تریان و فەرمووی، فەرموو تۆش بخۆرەوە عەبدوڵا گیان. ئەویش تێری خواردەوە. دوای ئەو دایە دەست ژنەکە تێری خواردەوە. پاشان دایە دەست من شیرەکەم خواردەوە. لە دوای هەموومان خۆشی تێر شیری خوارد. جاری شەشەم کە دۆشیەوە دایەوە دەست ژنەکە، وتی ئەوەش هەڵبگرە بۆ هاوسەرەکەت با ئەویش تێر بخواتەوە. هەڵسان ڕۆشتن بە پێکەنینەوە. منیش لە تاو جوانی و سەرسوڵمانم بۆ ئەو پیاوە بە دیاریەوە حەپەسابووم، نەمدەزانی کێیە و چییە. لە دوای ڕۆشتنی ئەوان کەمێک لە بن سێبەری دەوارەکەی پشتەوە دانیشتم، نەمدەزانی چی بکەم. لە پڕ پیاوێک بە دەنگێکی بەرز هاواری کرد دایکی مەعبەد، دایکی مەعبەد، لە کوێی وەرە ئەو ئاوەم لێ وەربگرە، بیکە مەرکانەکە با مەڕەکان کۆکەمە و بیانکەمە ناو پەرژینەکە. ژنەکە بە دەمیەوە چوو، من هەر لە پشت دەوارەکە بووم، گوێم لێیان بوو. ژنەکەش بە پیاوەکەی وت بەخێر بێیتەوە باوکی مەعبەد. لە پڕ باوکی مەعبەد وتی ئەو شیری لە ناو ئەو جامەدایە لە کوێت بوو؟ دایکی مەعبەد وڵامی دایەوە پیاوەکە دەمەوێت شتێکت بۆ بگێڕمەوە، ئەمڕۆ شتێکی سەیر ڕوویدا، چەند پیاوێک هاتنە ئێرە، یەکێک لەو پیاوانە هەتا بڵێی ڕووخساری ڕووناک و پڕ نوور و بەویقار بوو، خاوەن ڕەوشتێکی بەرز و لەسەرخۆ بوو، تا ئێستا مرۆڤی وا جوانم نەدیوە. هەر بە بینینی دەبوو ڕێزی لێ بگری. دەموچاوی ئەوەندە جوان بوو، حەزم نەدەکرد چاوم لە ئاست دەموچاویدا دابخەم. بەڵام لە تاو ویقار و ڕێز و گەورەیی چاوم داخست و سەر زەلیل بووم لە ئاستیدا. ئەو ژنە ڕاستی کرد، منیش ئەو پیاوەم کە بینی نەمتوانی خۆم بگرم لە ئاستی ویقار و گەورەییدا. چاوەکانم داخست و لە خزمەتیدا وەستابووم. گوێم لە دایکی مەعبەد بوو قسەی دەکرد بۆ هاوسەرەکەی و دەیوت. باڵای بەرز بوو، ورگی زل نەبوو، بەڵکو لاشەیەکی ڕێک و پێکی هەبوو، سەری نە بچووک بوو نە کەلە زلیش بوو، بەڵکو سەر و سیمای زۆر شیاو بوو، ڕێک و گونجاو بوو لەگەڵ لاشەیدا، تا بڵێی جوان و وەسیم بوو. پاشان ژنەکە وتی، باوکی مەعبەد تا ئێستا پیاوی وا جوانم نەدیبوو، چاوی ڕەش وەک ئەوەی کل کرابێ، برژانگی ڕێک و درێژ و سپیایەکی زۆر سپی بە چواردەوری تیلەی چاوەکانیدا، بە دەنگێکی زۆر پیاوانە و پڕ سۆز و پیاوەتی قسەی دەکرد، حەزت دەکرد گوێی بۆ بگری، برۆکانی وەک کەوان لەسەر چاوی نەخشابوو، پیاوێکی گەردن بەرز و کەڵەگەت، گەردنی لە سۆراحی زیو دەچوو، ڕیشی پڕ نەخشاو لەسەر دەم و چاوی. ئینجا وەسفێکی گشتی کرد بۆ هاوسەرەکەی و وتی، کە بێدەنگ دەبوو ویقارێکی سەیری هەبوو، حەزت بە ئارامی دەکرد لە لایدا، چاوەڕێت دەکرد قسە بکاتەوە، کە قسەی ئەکرد ئەدوت هەموو ئاسمان گوێی لێ دەگرێ، زۆر بە کەسایەتیەکی بەرزەوە قسەکانی لە دەمی دەهاتە دەرەوە، ئەوەی لە بەردەمیدا بوایە بچوک دەبۆوە، قسەکانی زۆر جوان بوون، بە جۆرێک قسەی دەکرد کە خۆشی و جوانی پێوە دیار بوو، نە درێژ دادڕ بوو نە واش بوو لێی تێنەگەی، وشەکان لە دەمی کە دەهاتە دەرەوە وەکو ئەوە وابوو کە گەوهەر و جۆرێک لە مەرجان و بەردی گرانبەها لە دەمی دەهاتە دەرەوە. لە دوورەوە بتدیتایە جوانترین پیاو بوو، لە نزیکشەوە جوانی بێ وێنە بوو، کەسێکی کەڵەگەت بوو، نە بچووک نە درێژ، لەو خەڵکانەی کە لەگەڵیدا بوون لە هەموویان جوانتر بوو. هاوڕێکانی زۆر وابەستەی بوون، ئاگایان لێی بوو وەک پاسەوان وابوون لەگەڵیدا، هەر قسەی بکردایە یەکسەر بێدەنگ دەبوون، ئەمری بکردایە جێبەجێیان دەکرد، زۆر زیاد لە پێویست ئیحتیرامیان دەکرد، وا هەستت دەکرد پاسەوانێکی زۆر بە دەوریەوەیەتی. ڕوو خۆش دیار بوو، ماندووبوونی پێوە دیار نەبوو، هەرگیز هەست ناکەی لە ژیانیدا تووڕە بووبێ. لە دڵی خۆمدا وتم ئێستا مێردەکەی ئەیداتە بەر شەق، چۆن لە بەردەم هاوسەرەکەیدا ئەو هەموو وەسفەی پیاوێکی نەناسیاو دەکات. باوکی مەعبەد دەنگی بەرز کردەوە وتی، ئەی دایکی مەعبەد پێم بڵێ ئەوە ئەو پیاوەیە کە قوڕەیش بە شوێنیدا دەگەڕێن؟ لە دڵی خۆمدا وتم ئەوە باسی چی دەکەن؟ ئەم شتانەی باسی دەکەن قوڕەیش ئەو پیاوە جوان خاس و بەڕێزە. یەکسەر قسەکەی فەرغەلیم بیر کەوتەوە. ئەوە ئەو کتێبەیە منی هێناوەتەوە بۆ لای سەردەم و کاتی پێغەمبەر صلی اللە علیه وسلم. واتە ئەو پیاوەی کە من بینیم پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم. ڕاستی کرد فەرغەلی، خەریک بوو ڕاکەم بە شوێنیدا، بەڵام لە دواوە یەکێک پشت ملی گرتم و شمشێرێکی لەسەر ملم دانا و هاواری کرد. دایکی مەعبەد دزێکم گر وەرە. ماکوان. کورە بیکە بە خاتری خوا دزی چی من ماکوانم بە خێزانت بڵێ ڕێبوارم دەمێکە لێرە دانیشتوم. باوکی مەعبەد. تۆ کێیت؟ سەر بە کام عەشیرەتەی؟ ماکوان. قوربان من سەر بە عەشیرەت و شتی وا نیم، من لە وڵاتی نەرویجەوە کتێبێکم دەخوێندەوە، چاوم لەسەر کتێبەکە بەرز کردەوە هاتمە ئەم ناوچەی ئێوە، خۆشم نازانم بۆ کەوتومەتە ئەم ناوەوە، تکایە وازم لێ بهێنە با بڕۆم بە شوێن ئەو پیاوەی کە پێشتر لێرە بوو. من ڕێبوارم و دزیش ناکەم، ئەگەر پارەشت دەوێ ئەتدەمێ. باوکی مەعبەد. باشە پارەم دەوێ چەندت پێیە؟ دەستم کرد بە گیرفانمدا. 200 کرۆنی نەرویجیم پێ بوو دامە دەستی. ئەویش وای زانی گاڵتەی پێ دەکەم. وتی من دەرهەمم دەوێت ئەم وەرەقەیە چییە؟ ئەوە کەی پارەیە هەڵم ئەخەڵەتێنی؟ ماکوان، کاکە بیکە بەڕای خوا هەڵخەڵەتاندنی چی؟ وەڵڵا ئەوە پارەیە نزیکەی 40 دۆلارە. باوکی مەعبەد، دۆلار چییە؟ من دۆلارم بۆ چییە؟ درهەمم دەوێ پێتە یاخود نە؟ ماکوان، نە بەخوا پێم نییە. ئیتر پشتی ملی گرتم بردمی خێمەکەی خۆیان. تەماشام کرد بتێکی تێدایە. ڕووی کردمە بتەکە خەریک بوو بمکوژێ. دایکی مەعبەد، بۆ وای لێ دەکەی چی کردووە؟ کوشتنی ئەو کوڕە هیچ بە تۆ دەگەیەنێ؟ کە وای وت باش بوو دەستی هەڵگر. دوایی بۆم دەرکەوت ئەو ڕەشماڵە یاخود ئەو دەوارەی لەوێدا هەڵدراوە لە نێوانی مەککە و مەدینەیە، خەڵکی بۆ ئیسراحەت لەوێدا لایان ئەدا و پارەیان ئەدا. ئێوارە درەنگانێک ئازادی کردم. پێم وتن تکایە پێم بڵێن ئەو پیاوە چۆن ڕۆشتووە با منیش شوێنی بکەوم بەڵکو بیدۆزمەوە. وەڵامیان نەدامەوە. نزیک دەوارەکە بوومەوە، بانگێکم لە ژن و پیاوەکە کرد هاتنە دەرەوە. ئاگام لێ بوو پیاوەکە وتی. عاتیکە وازی لێ بێنە با بڕوا، جل و بەرگی سەیرە و لە شێت و شت دەچێت. هەندێک وەرەقەی ڕەنگاوڕەنگی دەرهێنا و دەیویست من بخەڵەتێنێ. ئەیوت ئەوە پارەیە. عاتیکە. باوکی مەعبەد گوناحە ناونیشانی بەرێ با بڕوا. باوکی مەعبەد. تەماشای ئاسمان بکە. ئەو حەوت ئەستێرەیە دەبینی یاخود نا؟ بەرەو ڕووی بڕۆ و بە ڕۆژدا ئیسراحەت بکە و بە شەودا بڕۆ ئەگەیتە شاری یەثریب. ڕێکەوتین یاخود نا؟ مەرکانەیەکی بچووکی دامێ پڕ بوو لە ئاو. وتی، ئەمە لەگەڵ خۆتدا بەرە با لە تینوێتیدا نەخنکێیت. لە خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم شوێن حەوت ئەستێرەکەی ئاسمان کەوتم. بیرم کەوتەوە لە کوردستان پێیان دەوت حەوتەوانان. بە پەلە کەوتمە ڕێ بە شوێن پێغەمبەری خوادا صلی اللە علیه وسلم. زۆر بە خێرایی دەڕۆشتم، جاری وا هەبوو ڕام دەکرد، دەموت بەڵکو پێیان بگەمەوە. زیاد لە تاقێک ڕێگام کرد. بەرەبەیان دەرکەوت زۆر ماندوو بووم. چوومە تەنیشت بەردێک ماندوێتیم بحەسێتەوە و پشوویەک بدەم. خەوم لێکەوت. لە تەنیشت تاشە بەردێکەوە خەوم لێکەوتبوو. نوکێکی تیژ لەسەر گەردنم دانرا. خەریک بوو دەیچەقاند بە ملمدا. کە چاوم بەرز کردەوە، سێ کەسی ناشرین بە دەورمەوە بوون، بە تایبەت ئەوەی کە شمشێرەکەی خستبووە سەر گەردنم، کابرایەکی سەر و قژ درێژ بوو، لە هەموویان ناشرینتر بوو. پێمی وت. هەڵسە چی دەکەی لێرە؟ خەڵکی کام وڵاتی؟ ماکوان. کوردم لە وڵاتی نەرویجەوە هاتووم. تەماشایەکی جلوبەرگەکەیان کردم دەستیان کرد بە پێکەنین. گوێم لێ بوو یەکێکیان وتی. با بیبەین لە بازاڕ بیفرۆشین. پانتۆڵێکی کابۆ و کراسێک و بلوسێکم لەبەردا بوو، ئەوانیش بە جلەکانی من پێدەکەنین. لێمیان پرسی، چۆن دەتوانی بە عەرەبی قسە بکەی؟ ماکوان، لە خۆشەویستی ئیسلام خۆمم فێری عەرەبی کردووە. هەر کە وام وت دایانمە بەر شەق و نێزەی شمشێرەکانیان لە دەلاوە جلەکانمیان دڕاند. خوێن بە پشت و دەست و گیانمدا دەهاتە خوارەوە. بەو گەرمایە بە پێ بردیانم. بە حەبلێک بەستوومیانەوە تا نیوەڕۆیەکی گەرم کە ڕۆژ بە سەرمەوە بوو. چیتر توانام نەما و لە هۆش خۆم چووم. لە تەنیشت تاشە بەردێکەوە خەوم لێ کەوتبوو. نووکێکی تیژ لە سەر گەردنم دانرا، خەریک بوو دەیچەقاند بە ملمدا. کە چاوم بەرز کردەوە سێ کەسی ناشرین بە دەورمەوە بوون. بە تایبەت ئەوەی کە شمشێرەکەی خستبووە سەر گەردنم، کابرایەکی سەر و قژ درێژ بوو، لە هەموویان ناشرینتر بوو. وتی. هەڵسە چی دەکەی لێرە؟ خەڵکی کام وڵاتی؟ ماکوان، کوردم لە وڵاتی نەرویجەوە هاتووم. تەماشایەکی جل و بەرگەکەیان کردم دەستیان کرد بە پێکەنین. گوێم لێ بوو یەکێکیان وتی، با بیبەین لە بازاڕ بیفرۆشین. پانتۆڵێکی کابۆ و کراسێک و بلوسێکم لەبەردا بوو، ئەوانیش بە جلەکانم پێدەکەنین. پرسیان، چۆنە دەتوانی بە عەرەبی قسە بکەی؟ ماکوان، لە خۆشەویستی ئیسلام خۆمم فێری عەرەبی کردووە. هەر کەوام وت دایانمە بەر شەق و نێزەی شمشێرەکانیان لە دە لاوە زلەکانمیان دڕاند و خوێن بە پشت و دەست و گیانمدا دەهاتە خوارەوە. بەو گەرمایە بە پێ بردیانم، بە حەبلێک بەستوومیانەوە تا نیوەڕۆیەکی گەرم، کە ڕۆژ بە سەرمەوە بوو. چیتر توانام نەما و لە هۆش خۆم چووم. بە ئاگا هاتم لە ناو کۆمەڵێک خەڵکی ڕەشپێست و ئافرەتاندا بووم. لەسەر سەکۆیەک دانرابووم. فرۆشتبوومیان بە کابرایەک لە بازاڕێکدا. پێیان وتبوو ئەم کەسە خەڵکی بیلادی ڕۆمە. کەسێکی ڕەشپێست ئاوێکی گەرمی پێ بوو وتی. بیخۆرەوە با تۆزێک هێز و توانات تێبێتەوە. لێوەکانت قڵیشاون. زۆر خەفەتم خوارد کە بۆ وام لێ هاتووە. بیری ماڵ و منداڵم دەکرد. لە دڵی خۆمدا وتم، کورە بۆ خاتری خوا ئەمە خەوە من دەیبینم، کەی ئەمە سەردەم و کاتی منە؟ هاوارم کرد لە خەڵکەکە. خەڵکینا من ناوم ماکوانە، خەڵکی شاری پێنجوێنم، جنسی وڵاتی نەرویجم هەیە. ئەو خەڵکە تەماشایان دەکردم وەکو ئەوەی تەماشای شێتێک بکەن. ئەو کەسەی کە منیان پێ فرۆشتبوو هات لەگەڵ دوو کەسی زلی تردا، یەک دوانێکیان کێشا بەسەرمدا و وتیان، قسە بکەیت سەرت دەبڕین. هیچ چارەم نەما، تۆزێک خۆم با دا، لە دڵی خۆمدا وتم، بابە خەوە با تووڕەیان بکەم تا ئازارم پێ بگات و لەم خەوە ناخۆشە خەبەرم بێتەوە. هاوارم کرد دیسانەوە ئەو کەسەی کە ئەیفرۆشتین هات دوانی لەگەڵدا بوو، بە قامچی ئەوەندەی پێدا کێشام دیسانەوە لە هۆش خۆم چووم. کەمێکی پێ چوو هۆشم هاتەوە، هەستم کرد نوێژی نیوەڕۆ و عەسرم نەکردووە، بە یەک دوانێکم وت، ئەرێ دەمەوێ بڕۆم دەستنوێژ بگرم و بچم بۆ توالێت، چی بکەم لێرە؟ هەر لێم تێنەگەشت. هەڵسام چووم بۆ لای ئەو کەسەی کە دەیفرۆشتین لە بازاڕەکەدا. وتم، ئەمەوێ دەموچاوم بشۆم دەستنوێژ بگرم. ئەویش وتی باشە، دەموچاوت بشۆ و بەندەیەکی ئاقڵ بە، کەسێک ئەیەوێ بتکڕێ، ئەتفرۆشم بەو، دەوڵەمەندێکی باشە. لە دڵی خۆمدا وتم، ئەوە خۆ ڕاستە من لەم سەردەمەدام خەو نییە، چار نییە دەبێت چاوەڕێ بم تا بزانم دەگەمە کوێ، بەڵام تەحەمولی ئەو قسەم نەکرد کە بڵێ ئەتفرۆشم، بۆیە دەستم دایە خەنجەرەکەی دەرم هێنا و خستمە سەر ملی. ماکوان، یەک نەفەر بێتە پێشەوە ئەم مرۆڤ فرۆشە دەکوژم، ئەوەش دەکوژم دەست بهێنێتە پێشەوە. لە مەڵاسدا بووم خۆم ڕزگار بکەم. بەڵام لە پێشەوە سەرقاڵیان کردم بە هۆسە و دەنگە دەنگ تا لە دواوە کێشایانەوە بە سەرمدا ویستیان بمکوژن بە شمشێر. کابرای مرۆڤ فرۆشم خستە بەر شمشێرەکە و کردمە قەڵغان بۆ خۆم. هیچ فایدەی نەبوو. ئەوەندەم زانی خودای گەورە کردی فەرغەلیم بینی بەرەو ڕووم هات. خەنجەرەکەم لەسەر ملی مرۆڤ فرۆشەکە دانابوو. فەرغەلی ڕووی کردە کابرا. ئەو بەندە هار و هاج و عەجولە بە چەند دەفرۆشی؟ مرۆڤ فرۆشەکە، بە چەند ئەتەوێت بیبە، بەس لە دەستی ڕزگارم کە. فەرغەلی، سەت درهەم باشە؟ مرۆڤ فرۆشەکە، تۆزێک بەر لە ئێستا بە 1000 درهەم کڕیومە. کەوای وت خەنجەرەکەم لە ملی قایم کرد و برمە سەر خوێن. هاواری کرد نامەوێ، بۆ تۆ بیبە بە سەت درهەم. فەرغەلی، ئەوە کڕیم ماڵی منە ئەو کەسە. ماکوان، شێخ فەرغەلی من چی بکەم نەجاتم بە. فەرغەلی، لەگەڵ مندا دێیت وەرە لای من واز لەو کابرایە بێنە. ماکوان، باشە. لە ترساندا خۆم خستە پشتی فەرغەلیەوە. مرۆڤ فرۆشەکە، لێت دەکڕمەوە بە سێ کیسە درهەم، تەنها دەیکوژم لە بەرامبەر ئەوەی جورئەتی کرد لەم بازاڕەدا وای بە من کرد. فەرغەلی، کەمە زیادی بکە ئەدەمێ بیکوژە، چونکە ئەوە کوڕی یەکێکە لە پادشاکانی ڕۆم. مرۆڤ فرۆشەکە، کردمە پێنج کیسە درهەم. فەرغەلی، نایدەم، ئەگەر ویستت پێت دەفرۆشمەوە بە سەت کیسە درهەم. کابرا ویستی پەلاماری هەردووکمان بدا، بە خۆی و بەندەکانی تر کە لەگەڵیدا بوون. سەیر دەکەم فەرغەلی شمشێری دەرهێنا و یەک دوانێکی تریش شمشێریان دەرهێنا لەگەڵ فەرغەلی بوون. فەرغەلی، خۆ هیچ نەکەین دەتوانین دە بەندەت بکوژین، دوای خۆت زەرەر دەکەی، بەندەکان و پارەکانیشت دەڕوا. کە وای پێ وت کابرا ترسا و هەردوولا جیا بووینەوە و ڕۆشتین. فەرغەلی سێ وشتری پێ بوو، لە ناو کۆپانی یەکێک لە وشترەکاندا دز داشەیەکی بۆ دەرهێنام، وتی بیکەرە بەرت با کەمێک لە بەشەر بچیت، بەم پانتۆڵەوە ئێستا جێگای پێکەنین و سەرسامی ئەو خەڵکەی. ماکوان، کاکە بۆ وات کرد بە من، تۆ وتت پێغەمبەر صلی اللە علیه وسلم دەبینیت، بەڵام من بووم بە کۆیلە، خوای گەورە ڕزگاری کردم، ئەمە چ سەردەمێکە؟ فەرغەلی، من درۆم لەگەڵ نەکردی، تۆ لە ڕێگای کتێبەکەوە بە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم گەیشتیت. ماکوان، لە ڕاستیدا وایە، بەڵام چی بکەم بۆ ئەوەی بگەڕێمەوە بۆ سەردەمی خۆم؟ فەرغەلی، کتێبەکە بدۆزەرەوە، دای بخە با هەردووکمان بگەڕێینەوە بۆ سەردەمی خۆمان. ماکوان، جا نازانم لە لای تاشە بەردێک دامنابوو، کە منیان هەڵسان نازانم چی لێ هاتووە، حەتمەن بردوویانە. فەرغەلی، کە مادام وایە دەبێت بگەڕێین بە شوێن ئەو کتێبەدا، نازانی ئەو جێگایە ناوی چی بوو؟ ماکوان، لای دەوارەکانی باوکی مەعبەد بووم، ڕۆژێک ڕێم کرد بەرەو ڕووی حەوت ئەستێرەکان تا بەرەبەیان خەوم لێ کەوت لەو جێگایە. ئاوا دەزانم ناونیشانت بدەمێ. فەرغەلی، باشە نازانی باوک و دایکی مەعبەد ناویان چییە؟ ماکوان، نازانم. فەرغەلی، کێشە نییە ئەیدۆزینەوە. کەمێک ڕۆژ هاتەوە بۆ لام. من بە دوای ئاودا دەگەڕام دەستنوێژ بگرم نوێژ بکەم. بە هاوڕێکانیم وت، ئاوتان پێیە؟ مەرکانەیەک وەک مەشکە وابوو پڕ بوو لە ئاو، ئاوەکە شیرن و کەمێک سارد بوو. تێر و پڕم خواردە و دەستنوێژم گرت و دەستم کرد بە نوێژ. لە پڕ وشترەکانی هێنایەوە لام و وتی. با کەس پێت نەزانێت نوێژ دەکەی ئەگینا ئەتکوژن. شاردمیەوە لە بەینی وشترەکاندا. ماکوان. بۆچی دەمکوژن؟ فەرغەلی. ئەی نازانی لەسەر ئەم دینە پێغەمبەریان صلی اللە علیه وسلم دەربەدەر کردووە، تۆش ئەتەوێ نوێژ بکەی، ئێستا بزانن پارچە پارچەت دەکەن. بە پەلە نوێژەکانم کرد و پرسیم، ئێستا ئێمە لە کوێین؟ فەرغەلی. لە بازاڕی شارێکی بچووکی دەرەوەی شاری مەکە. خۆ ئەگەر لە بازاڕی گەورەی مەکەدا ئاوا پەلاماری سەید و گەورەکەت بدایە ئەوا یەکسەر ئەیان کوشتی. ئەوێ ناوی بازاڕی ذوالمجازە، ناوی باوک و دایکی مەعبەدیشم دۆزیەوە، ناویان حەبەش و عاتیکەیە. با بڕۆین لەم ناوە ون بین. ماکوان، باشە با بڕۆین. دنیایەک قسە لە دڵمدایە، دەمەوێ بگەڕێمەوە بۆ لای ماڵ و منداڵەکەم، بۆ سەردەم و شوێنی خۆم و ئیش و کارەکەم. فەرغەلی، ئەی ناتەوێ جارێکی تر پێغەمبەر محەممەد صلی اللە علیه وسلم ببینیەوە، شوێنکەوتووی ئەو بیت؟ نەمدەزانی چی بکەم، هەردووکیانم خۆش دەویست، نەمدەزانی لەو کاتەدا بڕیاری چی بدەم، بۆیە دەنگم بەرز کردەوە وتم، من هەر شوێنکەوتووی ڕەسوڵ اللەم صلی اللە علیه وسلم، بەڵام نە سەردەم و نە شوێنی من ئێرەیە. فەرغەلی، خۆت داوات کردووە و هەڵت بژاردووە، با بڕۆین جارێ کتێبەکە بدۆزینەوە و ئەو کات خوای گەورە کارمان بۆ ئاسان دەکا. لە ڕێگادا فەرغەلی باسی ئەوەی بۆ دەکردم کە پێشەکی کتێبەکەم خوێندۆتەوە، پاشان لاپەڕەی زۆرم هەڵداوەتەوە، ئەگەر وەک خۆی بمخوێندایەتەوە نەدەهاتمە ئەم سەردەمە. ماکوان، واتە ئەگەر لە سەرەتاوە دەستم بەو کتێبە بکردایە، بەم شێوەیەم بەسەردا نەدەهات؟ فەرغەلی، بەڵێ بە دڵنیاییەوە وات بەسەر نەدەهات و منیشت نەدەخستە ناڕەحەتییەوە. ماکوان، ئەرێ بەڕاست فەرغەلی تۆ کێیت؟ تۆ چیت بۆ وا لە من دەکەی؟ فەرغەلی بە پێکەنینەوە، باش بوو بیرت کەوتەوە، بەڵام جارێ کاتی ئەوە نییە. کە گەڕاینەوە بۆ هەمان جێگا بۆ لای دەوارەکەی دایک و باوکی مەعبەد، چوومەوە سەر ئەو ڕێگایە و بە پەلە ڕامکردە لای تاشەبەردەکە و بە دەوریدا گەڕام. باش بوو سوپاس بۆ خوا کتێبەکەم دۆزیەوە و هەڵمگرتەوە. فەرغەلی بە پێکەنینەوە، لای پێغەمبەر صلی اللە علیە وسلم دەمێنیتەوە یان دەچیتەوە بۆ لای ماڵ و منداڵ؟ ماکوان، دەچم بۆ لای ماڵ و منداڵ و دەگەڕێمەوە، پاشان خۆم ئامادە دەکەم تا دووبارە بگەڕێمەوە خزمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم. فەرغەلی قسەی نەکرد، دەستی کرد بە پێکەنین، بەڵام بە پێکەنینێکی زۆر جوانەوە وتی، کتێبەکە بکەرەوە لاپەڕە 42 بخوێنەرەوە. ماکوان، باشە. لاپەڕەی چلودووم کردەوە نووسرابوو، ڕێگا بە پێغەمبەر صلی اللە علیه وسلم گیراوە لە شاری یەسریب، 70 چەتە و دز ڕێگەیان پێگرتووە لەلایەن هۆزی ئەسلەمەوە. سەرم بەرز کردەوە کە بڵێم پەشیمانم، دەچم بۆ خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم. چەتەکان ڕێگەیان پێگرتووە لە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم دابم. کە تەماشام کرد لە تەنیشت دەریاکەم لە وڵاتی نەرویجەوە نزیک ماڵی خۆمانم تا ڕادەیەک دڵم خۆش بوو هەڵسام بە پەلە چوومەوە بۆ ماڵەوە بە خێزانم وت چەند دەبێت لە دەرەوەم باران هەمووی هەر چوار بۆ پێنج کاژمێرە لە دەرەوەی خێر هیچ بووە؟ ماکوان ڕادەبوێری من زیاد لە هەفتەیەکە لە ماڵەوە نیم باران تۆ ڕادەبوێری سیارەکەت کڕی؟ ماکوان وەرە تەماشایەکی پشتم کە بزانە جێگای شمشێری پێوەیە یان نوکی خەنجەر؟ باران بۆ شەڕت کردووە؟ ماکوان تۆ تەماشایەکی بکە جارێ؟ باران نەوەڵا هیچی پێوە نییە عەیبی نییە. ماکوان کەواتە ئەوەی من بینیم چی بوو؟ باران چیت بینیوە باشی شکور بۆ شڵەژاوی؟ ماکوان نازانم چیت بۆ باس کەم. باران چیت بینیوە باسی بکە شەڕت کردووە لەگەڵ خاوەن پێشانگاکە؟ ماکوان دوای بۆتی باس دەکەم. لە دوای ئەوەی کە گەڕامەوە سەردەمی خۆم، لەگەڵ خێزانم گفتوگۆی ئەوەم دەکرد کە چەندە لە ماڵ دوورم، داوام کرد بزانێ جێگای برین بە پشتمەوە نییە، دانیشتم ئیسراحەت بکەم. بەڵام هەستم بە ئارامی نەدەکرد. لە دڵی خۆمدا دەموت ئەگەر ئیمانت باشە و خواناسی چۆن پێغەمبەر صلی اللە علیه وسلم بەجێ دەهێڵی؟ ئەگەر حەز بە سەرکەوتنی دینی خوا و شەریعەتی ئیسلام دەکەیت و حەز بە تەوحید دەکەی چۆن ناسیتەوە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم؟ ئەو هەلە بۆ کێ هەڵدەکەوێ کە بۆ تۆ هەڵکەوتووە؟ لەم قسانەدا بووم لەگەڵ خۆمدا سێ و دووی دڵی خۆم دەکرد بۆ گەڕانەوە. وام دەزانی بلیتی فڕۆکەم بڕیوە و جانتا و کەشکۆڵم پڕ دەکەم و دەڕۆم بۆ سەردەمێکی تر. دیسانەوە خۆم ئامادە کردەوە کتێبەکە بخوێنمەوە بۆ ئەوەی بگەڕێمەوە بۆ ئەو سەردەمەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. لە ماڵی خۆماندا بە تەنها لە ژوورێکدا دانیشتم و کتێبەکەی مام فەرغەلیم کردەوە بۆ ئەوەی بگەڕێمەوە بۆ ئەو سەردەمەی کە مەبەستمە. لە دوای ئەوەی کە ماوەی نیو کاژمێر بەردەوام بووم لە خوێندنەوە، بەڵام هیچ ڕووی نەدا. سەرم بەرز دەکردەوە لە ژوورەکەی ماڵی خۆماندا بووم. بە دەم خۆمەوە بە بۆڵە بۆڵ لە ژوورەکەدا وتم. حەسقیل، حەنانە، سەسیل، ئەگەر ئێوە بوون ئاساییە، پێم خۆش بووە، بە مەرجێک بمبەنەوە بۆ ئەو سەردەمە. هیچ دەنگ نەبوو. لە پڕ خێزانم خۆی کرد بە ژووردا. باران، سەرمات نییە؟ هیتەرێکت بۆ داگیرسێنم؟ بۆ نایتە ژووری دانیشتن؟ منداڵەکان خەوتوون، ئارام و بێدەنگە. ماکوان، باشە وا هاتم. هەڵسام چوومە ژووری دانیشتن. خێزانم لێی پرسیم، ئەم کتێبە چییە بە دەستەوە؟ زۆر گرینگی پێ ئەدەی باسی چی دەکا؟ ماکوان، وەکو باس باسەکانی زۆر گرینگن، بەڵام وەک تێگەیشتن کاتی دەوێت و پێویستی بە خوێندنەوەیە لای مامۆستایەک. باران، خۆت بیخوێنەوە هیچی لێ تێناگەی؟ ماکوان، بڕوا ناکەم، قورسە. لەم قسانەدا بووین جارێکی تر سەرم بەسەر کتێبەکەدا شۆڕ کردەوە و ئەمخوێندەوە. زوو زوو سەرم بەرز دەکردەوە سەیرێکی ئەملاولای خۆمم دەکرد. باران، ئەوە سەرت دێشێ؟ ئەگەر ئەزانی ماندووی بیخەرە کاتێکی تر. ماکوان، ئەرەوەڵا ماندووم. کتێبەکەم دانا و خۆم درێژ کرد بۆ ئەوەی تۆزێک ماندووێتیم بحەسێتەوە. چاوم چووە خەو. لە خەومدا شێخ فەرغەلی بە پێکەنینەوە هاتە لام. فەرغەلی، هەموو کارێک نیەتی دەوێ، هەر کات نیەتی خۆت ساف و پاک کردەوە ئەوەی ئەتەوێ بۆت ئەنجام ئەدرێت. ماکوان، شێخ فەرغەلی گیان، هەمیشە نیەتم بەرامبەر بە ئیسلام ساف و بێگەردە. فەرغەلی، ڕاستە، بەڵام زۆر جار نیەتەکانمان پێویستی بە پاککردنەوە هەیە، زۆر جار ئاڵتون تۆز و خۆڵ دەیگرێ، یان هەر شتێکی جوان پێویستی بە پاککردنەوەیە، نمونەی ئاوێنە تا پاک بێت جوانتر نیشانت ئەدا، هەموو نیەتێکیش پێویستی بە سێ پایە هەیە. هەستم کرد ئەو ماوەی کە کتێبەکەم دەخوێندەوە باسی نیەت و کردار و زانستی دەکرد، کەچی شێخ فەرغەلی هەمان قسەی دووبارە کردەوە. سێ پایەی گرینگ هەیە بۆ گەیشتن بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. یەکەم، نیەت بە ئیخڵاس و پاکی. دووەم، کردار و بانگەواز بۆ ئیسلام. سێیەم، هەوڵدان بۆ زانست و فێربوون لە ئاینی ئیسلام. لە پڕ ڕاپەڕیم، چووم دەستنوێژم گرت و دوو ڕکعات نوێژم کرد. داوام کرد لە خوای گەورە لە تاوان و گوناحەکانم خۆش بێت و نیەتم بۆ خۆی ساف و پاک بکاتەوە. بەس زەلیلی لەم موناجاتانەدا بووم لە نێوانی خۆم و خوای پەروەردگاردا. تەلەفونەکەم لێیدا. کە وڵامم دایەوە، کەسێک وتی من مولحیدم، چەند پرسیارێکم هەیە ئەگەر ڕێگام پێ بدەی. ماکوان، بەڵێ ئاساییە بە مەرجێک تانە و تەشەر نەدەیت و هەوڵ بدەیت تێبگەی، خۆ ئەگەر بۆ تانە و تەشەر و قسەی دەمبازییە نە من وا لێ بکە بچووک ببمەوە و بێمە ئاستێکی نزم، نە واش بکە شکۆی خۆت بشکێنیت و زەلیل ببیت. مولحید، نا کاک ماکوان بەڕێزت باش دەناسم ناهێڵم تووڕە بی، بەڵام هەندێک پرسیارم هەیە ئەگەر وڵامم بدەیتەوە مەمنوون دەبم، ئەگەر زیادەڕۆیم کرد بموەستێنە. بێ حورمەتی ناکەم چونکە هەمیشە ڕێزی تۆم لایە دەزانم ماندویت و ڕێزی ماندوو بوونت دەگرم. ماکوان، باشە فەرموو مادام وایە منیش لە خزمەتتدام، دەکرێ بزانم ناوت چییە تا بەو ناوە بانگت بکەم؟ نامەوێ بتناسم کێیت و چیت، دەمەوێ ئاستی خوێندەواریشت بزانم بۆ ئەوەی لە ئاستی جەنابتاندا وڵامەکان بدەمەوە ئەگەر زانیم. مولحید، ناوم سەربەستە، خەڵکی شاری سلێمانیم، یاریدەدەری پزیشکم، معاون طب، هەمیشە ئاگام لە پەیج و لایڤ و قسەکانتە، بە تایبەت جەنابت و مامۆستا کرێکار و مامۆستا کوڕی پاک. ماکوان، باشە فەرموو. سەربەست، چەند چیرۆکێک لە قورئاندا هەیە زۆر زیادەیە و هیچ پەند و ئامۆژگاریەکی تێدا نییە، مادام وایە بۆچی خوای گەورە نووسیەتی؟ من گوێم لە تۆ بووە دەڵێیت هیچ شتێک لە قورئاندا نییە کە حیکمەت و هۆکاری نەبێ. ئادەی هۆکاری ئەم چیرۆکانە چین؟ ماکوان، چەند دانەیەکم پێ بڵێ بۆ نمونە. سەربەست، چیرۆکی فیل و ئەبڕەهە، یاخود چیرۆکی ئەو کۆمەڵەی بە ناوی ئوخدود، یان ئەبو لەهەب و ژنەکەی یان سوڕەتی کەوسەر. ماکوان، قسەکانت ڕوون نییە، ئەو چیرۆکانە زۆربەی زۆری نەوەکو بێسوود نین، بەڵکو موعجیزەشن. تۆ خۆت چۆن لێی تێگەیشتووی ڕوونکردنەوەی خۆت بدە تا منیش لە گۆشەنیگای خۆمەوە دید و تێڕوانینەکانمان بگۆڕینەوە. سەربەست، تۆ ناڵێی قورئان لەسەر چوار تەوەر کار دەکا؟ ماکوان، بەڵێ وایە. سەربەست، ئەم سوڕەتانە نە بیر و باوڕە سوودی لێ وەربگرین، نە مێژوویەکی زۆر کۆنە بە ئێمە بناسێنرێت، نە ڕەوشتە تا فێری ئاکارمان بکا. ماکوان، پێم وا نییە بەو گشتاندنە بێت کە بەڕێزت باسی دەکەی، چونکە بیر و باوڕی تێدا بەدی دەکرێ، ئەوانەی کە باست کرد ئاکار و ڕەوشی تێدا بەدی دەکرێ، یاسا و ڕێساشی تێدایە و مێژووی سەردەمی خۆی دەستنیشان کردووە. بۆ نموونە کەوسەر حەوزێکە لە بەهەشتە، ئەوە بیر و باوەڕە کە ئێمەی موسوڵمان بڕوامان پێیەتی. ئەبرەهە و لاوەکەی ئەسحاب ئوخدود ئەوەش مێژوویەکی گرینگە دەستنیشان کراوە، بەڵکو سەردەمی پێ جیا کراوەتەوە. یاسای کەون و ژیان و ژیاری تێدا ڕوون بۆتەوە. یاسایەکی مرێنراوە و یاسایەکی تر زیندوو بۆتەوە. ئەویش پێمان دەڵێ یاسای موعجیزە نەماوە کە تەیر و ئەبابیلە و دەبێ یاسای هێز و توانای خۆتان کۆبکەنەوە و بەسەر دوژمناندا زاڵ بن. سەربەست، ڕوون نییە ئەگەر زیاتر ڕوونی بکەیتەوە باشترە. ماکوان، کاک سەربەست ئەوانەی جەنابت ئەیان وڕوژێنی باسی تەلەفون نییە من شیکاریت بۆ بکەم ئەوە چەندەها وانە و کاژمێری دەوێت تا بۆت ڕوون بکەمەوە من دڵنیام جەنابت باش تێگەیشتی بەڵام بۆ دڵنیابوونی جەنابت و خۆشم هەوڵ ئەدەم live ێک لەسەر ئەم باسە بکەمەوە دوای جەنابت دەتوانی ڕاو بۆچوونی خۆت بڵێی. سەربەست، خۆشحاڵ دەبم کە مادام وایە با کاتت نەگرم ماڵ ئاوا. ماکوان، سەرچاو ماڵی تۆش ئاوا. کە سەربەست تەلەفونەکەی داخستەوە، منیش بە دوای هەندێک سەرچاوەی مێژووییدا دەگەڕام لە کتێبخانەکەی خۆمدا. بیرم کەوتەوە لەو کتێبەی کە شێخ فەرغەلی دابوویمێ، بەشێکی تێدابوو باسی عەرەب و هاتنیان بۆ مەککە و مەدینە و تائیفی دەکرد. چوومە سەر ئەو باسە، بەڵکو شتێکی نوێی لێوە فێر ببم. لە بەشی پەیدابوونی عەرەب، ویستم بگەڕێم بە شوێن ئەوەدا کە بزانم عەرەب کێن و چین. بۆ سەردەمی خۆشیان ناو ناوە جاهیلی. بەڕاستی ئەگەر جاهیلن چۆن لە ناو جاهیلەوە خوای پەروەردگار پێغەمبەرێک دەنێرێ؟ کتێبەکەم کردەوە و چاوم خستە سەر ئەو بەشەی کە دەمویست لێکۆڵینەوەی تێدا بکەم. چاوم بەرز کردەوە لە سەری بینیم لە تەنیشت وشترەکەی مام فەرغەلیەوە پاڵ کەوتووم. هەمان جل و بەرگم لە بەردایە کە ئەو پێی داوم. کتێبەکەش لە ژێر سەرمەوە دانراوە، دوو هاوڕێشی لەگەڵدا بوو بە ناوەکانی عابید و ڕازی. فەرغەلی، دەمێکە نووستویت بڕۆین لێرە؟ ماکوان، ئەرێ وەڵا سوپاس بۆ خوا کە گەڕامەوە، با بڕۆین بۆ شاری مەدینە بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. فەرغەلی، گەڕاویتەوە بۆ سەردەمێک کە هێشتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە دایک نەبووە. ماکوان، شێتم مەکە مام فەرغەلی، لە حەسقیل و سەسیل نەجاتم بوو، ئینجا ئێستا نۆرەی تۆیە؟ بیکە لە ڕای خوا من لە کوێم و چیم، لە کام سەردەمدام؟ پێم بڵێ بۆ ئەوەی یەکتر بدۆزینەوە، بزانین بۆ چ ئامانجێک هەوڵ ئەدەین. فەرغەلی، خۆت دەستنیشانی کات و سەردەم و شوێن دەکەی، لە دەسەڵاتی کەسماندا نییە، خۆت هاتوویتەتەوە بۆ ئەم شوێن و سەردەمە، ئێمەش ڕاسپێراوین لەگەڵتا بین و هاوکاریت بکەین، حەسقیل و سەسیلیش ناناسین. ماکوان، واز لە حەسقیل و سەسیل بێنە، بەڵام ئێستا من بۆ لێرەم، من هاتووم بۆ خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. فەرغەلی، نا ئەوەندەی من بزانم تۆ بە دوای ئەوەدا دەگەڕێی بزانی عەرەب کێیە و چییە، بۆچی بە دوای شتی وا کەوتوویت؟ ماکوان، بڵێم چی من شوێنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کەوتووم. فەرغەلی، با بڕۆین، ئەگەر ئارام بگری لەگەڵمدا بیت، بەردەوام خاوەنی نیەت و پاک و کردار و زانست بیت، پێم وابێت دەگەینەوە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. ماکوان، ئامادەم با بڕۆین لە خزمەتتدام. فەرغەلی، تەنها بەو مەرجەی باسی ڕابردووت مەکە و لەبیری بکە و بەدوای داهاتووتەوە بە، ڕابردوو چەندە گرینگ بێ بۆ ئەم سەردەمە هیچ ئەرزشی نییە، هەوڵبدە تەماشا بکە و زانیارییەکان بگوازەرەوە، ئەوە کاری سەرەکی تۆیە. پێدەچێ خەڵکێکی زۆر سوود لەم ژیانە ببینێ، کەم کەس هەیە ئاوا بگەڕێتەوە سەردەمی ڕابردوو، مەگەر شەیتان و جنۆکەکان و بێدین و خواناسەکان بەرنەوە، وەکو جادوو، سیحر. بەڵام تۆ نە جادووە نە هیچ، تەنها گەیاندنی زانیاری و درێژبوونەوەی تەمەنی خۆتە، دەبێ ورد بیت لەم گەشتەدا. ماکوان، ئامادەم. فەرغەلی، لەگەڵ ڕازی و عابیددا خۆت فێری شەڕە شمشێر و تیر هاویشتن بکە، تەنها بۆ پاراستنی خۆتە. ماکوان، ئەوەشیان هەر ئامادەم. خەریکی ئەوە بووم خۆم فێری هونەری شمشێربازی دەکرد، هەستم دەکرد کارێکی ئاسان نییە و ترسناکە، یاری کردنە بە ڕۆح و کایەی مەرگە، بەڵام چار نییە دەبێت فێر بم، ژیانێکی نوێیە و دەبێ خۆمی بۆ ئامادە بکەم. فەرغەلی هاتە لام و نزیک بۆوە لێم. وەرە با بچین پیاسەیەک بکەین. ماکوان، فەرموو لە خزمەتتدام. فەرغەلی، خۆت لە هەموو کەس بە دوور بگرە، ئەم سەردەمەی کە تێیدا دەژین زۆر ترسناکە، هەوڵ بدە لێم دوور مەکەوە، دۆزینەوەت قورس دەبێ، بەڵام گریمان لە هەر جێگایەکدا ون بووی، لە شاری مەککەدا هەوڵ ئەدەین یەکتری بدۆزینەوە. ئەو کیسە پارانەت با پێ بێ و خۆت لاواز نیشان مەدە، چونکە خەڵکی ئێرە بزانن لاوازیت، دەست بەجێ دەستت بەسەردا دەگرن و پارە و سەروەت و سامانت ئەبەن و ئەتکەنە کۆیلەی خۆیان. لەبەر ئەوە زۆر وریابە لە دارستاندا دەژین، هیچ یاسا و ڕێسایەک نییە، ژیانێکی ئاژەڵی دارستانە و بەهێز و لاواز لەناو دەبا. ماکوان، باشە بۆچی وا دەمترسێنیت و وام لێ دەکەی هەوڵ بدەم بگەڕێمەوە بۆ کات و شوێن و سەردەمی خۆم؟ فەرغەلی، کەس بە زۆر نەیهێناویت، ئەوەی بۆت باس دەکەم ڕاستییە، نەک ترساندن، ئەوەشی تووشی ئەم بار و گوزەرانەی تۆ ببێت ترسنۆک نییە، نابێ بترسێت، چونکە ئەم بوارە لە خەڵکی ترسنۆک ڕوو نادا، هەوڵ بدە زیاتر خۆت ئازا بکە و لەگەڵ ڕەوشەکەدا بگونجێی. ماکوان، باشە هەوڵی تەواوەتی ئەدەم بە قسەت بکەم و لە وتەکانت دەرنەچم. فەرغەلی، هەوڵ بدە پرسیار بکە بۆ ئەوەی بزانی لە کام سەردەم و شوێن و کاتدای، تۆ بۆیە لێرەی بۆ ئەوەی شارەزا و ئاگادار بی لەم ڕەوش و واقیعەی کە ئێمەت بۆ هێناوە. ماکوان، لە ڕاستیدا پرسیارم زۆرە نازانم چۆن دەست پێ بکەم. پرسیم من کێم و چیم؟ بۆچی منتان هێناوە بۆ ئێرە و ئایا ئەمە ڕاستە کە دەیبینم؟ فەرغەلی، ئەم وڵامە لای من نییە، منیش وەک تۆ بە دوایدا وێڵم. ئەو وڵامە لای کەسێکە کە تۆی بۆ ئەم جێگایە ناردووە. ماکوان، کێ منی ناردووە بۆ ئەم جێگایە؟ فەرغەلی، وەک وتم وڵامی ئەو پرسیارە لای من نییە. ماکوان، ئێ تۆ بە من دەڵێی چیت لە مێشکدایە پرسیار بکە، کەچی دەڵێی وڵامەکەی لای من نییە. فەرغەلی، من باسی ئەم ڕەوش و واقیعە دەکەم کە من و تۆی تێدا دەژین. ماکوان، باشە ئێرە کوێیە؟ بەرەو کوێ دەچین و ئیشمان چییە؟ فەرغەلی، بیرتە کاتی خۆی لە شاری مەککە لە کاتی حەجدا نزات کرد کە بە خەو پێغەمبەر صلی اللە علیه وسلم ببینی؟ ماکوان، بەڵێ بیرمە، بەڵام ویستم بە خەو بیبینم، ئەمە خەون نییە. فەرغەلی، ڕاستە خەو نییە، بەڵام گرینگ ئەوەیە ئاواتەکەت دێتە دی لە ڕێگای کتێبێکەوە کە خەڵکی بە ملیۆنەها پارە دەیکڕن، کەچی تۆ بە بێ بەرامبەر دەستت کەوتووە. ئەوەی کە من پێت دەڵێم بریتییە لەوەی کە لە ڕووی مەیدانییەوە پرسیار بکەی لەم جێگا و شوێن و سەردەمەی کە بۆی هاتووین. ماکوان، باشە ئێمە لە ئێستادا لە کوێین و لە کام سەردەمەین؟ چۆن دەتوانم بگەڕێمەوە بۆ سەردەمی خۆم؟ فەرغەلی، لە جێگایەکی ناوی بەنداوی مەئرەبە لە چەندین ساڵ پێش لە دایکبوونی پێغەمبەر محەممەد صلی اللە علیه وسلم داین، بۆ گەڕانەوەت کەی ویستت دەتوانیت بگەڕێیتەوە، بەڵام مەرجی گەڕانەوەت ئەوەیە کە دەست بەسەر نەبیت، لە کاتی جەنگدا نەبیت و لە ترساندا ناتوانیت بگەڕێیتەوە، دەبێ کاتی گەڕانەوەت هیچ کێشەیەکت نەبێ، ئەو گەشتەی ویستوتە تەواو ببێت لە کاتێکی ئاساییدا بگەڕێیتەوە. ماکوان، ئەو بەنداوی مەئرەبە لە کوێیە؟ فەرغەلی، لە یەمەنە. ماکوان، بۆ لێرەین؟ فەرغەلی، بۆ ئەوەی بزانیت عەرەب کێن، چۆن هاتوونەتە مەککە و مەدینە و ئەم ناوچانە، چونکە ئێمە مامەڵە و هەڵسوکەوتمان لەگەڵیاندا دەبێت. ماکوان، بۆ چەند ساڵ هاتووینەتەوە بۆ پێش لە دایکبوونی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم؟ فەرغەلی، بۆ ئەوەی بزانی بۆچی محەمەد لەم کات و سەردەمەدا و لەم جێگایە کراوە بە پێغەمبەر و بۆچی لە جێگای تردا نەبووە، هۆکار چیە لەم جێگا و کات و سەردەمەدا هاتووە، بۆ لە سەردەمی تۆ و جیلی نەوە و ڕەوەندی ئێوەدا نەهاتووە؟ ماکوان، واتە شوێن پێغەمبەر صلی اللە علیه وسلم دەکەوین، ڕەوشی سیاسی و کۆمەڵایەتی و ئابووری عەرەب و ناوچەکە بە گشتی. فەرغەلی، بەڵێ بە دڵنیاییەوە. ماکوان، لە گەڕانەوەی خۆم باش تێنەگەیشتم، ئەتوانی زیاتر بۆم ڕوون بکەیتەوە شێخ فەرغەلی برام؟ فەرغەلی. ئەم سەردەمەی کە تۆی تێدایە هەندێک شت بە دەست تۆ نییە بۆ هاتن و گەڕانەوەت. بۆ هاتن سێ مەرج هەبوو، نیەت پاکی و کردەوەی جوان و گەڕان بە دوای زانستدا. بۆ گەڕاندنەوەت پێویستە لە کێشەیەکدا نەبیت، واتە لە ناو کێشەیەکدا نەبی لە ترساندا بڵێی دەگەڕێمەوە بۆت چارەسەر ناکرێ. دەبێ چارەسەری کێشەکانت لەم سەردەمەی کە ئێستا من و تۆی تێدا دەژین چارەسەر بکەی، ئینجا دەتوانی بگەڕێیتەوە بۆ ناو ماڵ و منداڵت یان بۆ سەردەمی خۆت و مردنیش لە ڕێگەدایە. ئەگەر بمری لەم سەردەمە ئەوە مردوویت و لەوێش لە سەردەمی خۆتدا دەمریت و کۆتایی بە ژیانت دێت بە گشتی. ئێستا ڕوونە و تێگەیشتیت لێم؟ ماکوان. ڕوونە، خوای گەورە پشت و پەنامان بێ، مادام بە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم دەگەم، ئامادەم بۆ هەموو ڕووبەڕووبوونەوەیەک. فەرغەلی بە پێکەنینەوە. گرینگ ئەوەیە سوور بی لەسەر وتەی خۆت و پەشیمان نەبیتەوە. ماکوان. بە دڵنیاییەوە پەشیمان نابمەوە، خۆم هەرچیم هەیە دەیکەمە قوربانی خوا و پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم. فەرغەلی. قسەکەی خۆتت بیر نەچێتەوە. پاشان ئەزانی بۆ لە بەنداوی مەئرەبین؟ ماکوان. فەرمووت بۆ ئەوەی بزانیت چۆن عەرەب دروست بوون هاتوونەتە مەکە. فەرغەلی. ڕاستە ئێستا بەرەو مەکە دەڕۆین، لە ڕێگادا پێدەچێت دوو سوپا ببینین کە جێگای تێڕامانن و سوپای فارس و سوپای ئەبڕەهە. ماکوان. بەڕاستە؟ فەرغەلی. بەڵێ بە دڵنیاییەوە. ڕووداوی زۆرتر دەبینین، بەڵام دەبێت زۆر ئاگاداری خۆمان بین. ئێستا ئەوەت بۆ باس دەکەم کە مەککە چۆن دروست بووە. هەڵبەتە دەزانی کە بە فرمانی خوای پەروەردگار حەزرەتی ئیبراهیم نێردراوە لەگەڵ هاجەرە خاتوونی خێزانی و حەزرەتی ئیسماعیل بۆ ئەم ناوچەیە. بیری زەمزەم دروست بووە لە ڕێگای پەرچۆ و موعجیزەیەکەوە. وایە یاخود نا؟ ماکوان. بە دڵنیایەوە وایە، هەموو ئەوە دەزانین. فەرغەلی، ئەوەش دەزانی کە بۆچی ناو نراوە مەککە؟ ماکوان، دەزانم مەککە بە مانای گریان دێت. فەرغەلی، ڕاستە، مەککە بە بەککە لە قورئاندا هاتووە، چونکە دەستپێکی ئەم ناوچەیە بە گریان بووە، لە بەجێهێشتنی حەزرەتی ئیبراهیم بۆ خێزانەکەی و ئیسماعیلی کوڕی و پاشان جێگای گریانی زۆرێکی تر بووە لە خەڵکی. قورئانیش وەک مێژووێک کە عەرەب سەرسام دەکات و دەیانگەڕێنێتەوە بۆ سەردەمی دروستبوونی مەککە، پێیان دەڵێ کە شارەکەتان ناوی بنەڕەتی بەککە بووە نەک مەککە، ئەمەش موعجیزەی قورئانە. ماکوان، ڕاستە، بەڵام ئەم بەنداوە کە ناوی مەئرەبە چ پەیوەندی هەیە بەسەر باس و ژیانی ئێستای ئێمەوە؟ فەرغەلی، ئەم بەنداوی مەئرەبە لە سەردەمی سەبەئیەکانەوە دروست بووە، لە سەردەمی هەڵقوڵانی ئاوی زەمزەم بە موعجیزە، ئەم بەنداوە بە هۆکاری لافاو دەڕوخێت و هەموو عەرەبەکان ماڵ و حاڵیان لێ تێکدەچێ. ناوچەکەیان دەبێتە ئاو و دەریاچە و هەموو کۆچ دەکەن بەرەو باکووری یەمەن. لەوێ دەزانن لە ناوچەی مەککە ژنێکی لێیە و لەگەڵ منداڵێکدا لەو دۆڵەدا دەمێننەوە. بۆیە داوای لێ دەکەن دەوار و خێوەتی خۆیان هەڵبدەن و لە ئاوی زەمزەمیش بخۆنەوە، حەقی ئەوە پارەیەک یان خواردنێک بدەنە دایکی ئیسماعیل. ماکوان، ئەی سەیر نییە کە پارە ئەدەنە ژنێک و منداڵێک و ئاوەکە داگیر ناکەن لە کاتێکدا ئەوان هۆزی زۆرن، تۆش دەڵێی ئەمانە هیچ یاسا و ڕێسایەکیان نییە و خەریکی کوشتنن. فەرغەلی، سەرەتا ویستیان ئەو کارە بکەن، بەڵام کە باسی ژیانی خۆی کرد و خۆی ناساند کە خێزانی پێغەمبەرە ترسان، خوای گەورەش ترسی خستە دڵیان و وتیان، ئەمە تەنها ژن و منداڵێکن، لە ناو عەرەبدا ڕووبەڕووبوونەوەی ئافرەت و منداڵ زۆر نەنگی بووە. ماکوان، کەواتە ڕەوش لە ناویاندا هەر هەبووە، مانای وا نییە کە عەرەب هیچ بەهایەکیان نەبووە. فەرغەلی، نا، بەو واتایە نییە کە ئیتر هەر هەموو شتێکیان لە دەست دابێ، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەفەرموێت، خوای پەروەردگار ناردوومی کە ڕەوشتە جوانەکان تەواو بکەم، ئەمەش واتای ئەوەیە کە لە ناو عەرەبدا ڕەوشتی جوان هەبووە، بۆ نمونە درۆیان نەکردووە، وەفایان هەبووە، ئازا بوون و هەندێک لە ڕەوشت و ئاکاری خۆیان ماوە کە پێوەی پابەند بوون، بەڵام لە ڕووی ڕەوشتە گشتیەکانەوە زۆر وێران بوون. ماکوان. واتا چۆن؟ فەرغەلی. ڕەوشت لە جەزیرەی عەرەبیدا وێران بووە. با تۆزێکت بۆ شی بکەمەوە. خواردنەوەی عارەق و مەشروب زۆر بڵاو بووە، هەتا شاعیرەکان شیعریان نووسیوە بەسەریاندا. هەتا ئێستا خەڵکێک شیعر لەسەر مەی و مەشروب دەڵێن، شانازی پێوە دەکەن وەکو عەرەبی جاهیلی کۆن، هەروەها قومار لە نێوانیاندا زۆر بەربڵاوە، وەکو خوای گەورە دەگێڕێتەوە بۆمان لەسەر ژنەکانیان قوماریان کردووە و ڕق و ناحەزی کەوتۆتە نێوانیان و شەڕیان کردووە. پاشان سوو خواردن و ڕیبا لە نێوانیاندا دەبوو بکرایە. زینا پێش هاتنی ئیسلام زۆر ئاسایی بووە، وەکو دایکمان عائیشە دەگێڕێتەوە، چوار جۆر نیکاح هەبووە، نیکاحێکیان ئێستا خۆمان بەکاری دێنین، ئەوانەی تر وەکو ئافرەتێک کە لە حەیز تەواو دەبوو، ژنی پیاوێکیش بووبێ پیاوەکە ژنەکەی دەنارد بۆ لای پیاوێک کە گەورەی قوڕەیش بوایە یان پیاوێکی ناوداری عەرەب بوایە، دەینارد و خۆی نەئەچوو بەلایە هەتاوەکو منداڵێکی لێ دەبوو، ئەمەش پێی دەوترا نیکاح الاستبضاع. نیکاحێکی تر ڕەهت یاخود کە دە پیاو زینا لەگەڵ ئافرەتێک بکەن ئەگەر منداڵێکی بوایە ئافرەتەکە ئەیوت ئەو مناڵە هی تۆیە و هیچ یارمەتیەکش نەبوو مەنعی بکا لەوە دەبووە ژنی ئەوەی منداڵەکەی ئەدا بەسەریدا. نیکاحێکی تر وەکو زینا بوو لە مێژوودا بە ڕایات الحمر دەناسرا بە ئاڵا سوورەکان ئەناسرێ هەر کەس ئەڕۆیشت ئافرەتان لاشەی خۆیان ئەفرۆشت ئەگەر ئافرەتەکە سکی پڕ بوایە لە پیاوێک هەموو پیاوەکانیان کۆدەکردەوە یەکێکیان دەهێنا پێی دەوترا ئەهلی قافە ئەو کەسانە بوون کە مناڵیان دەناسیەوە پاشان لە هەر کام لە پیاوەکان بچوایە مناڵەکە بەوەوە دەنووسا و پێیان دەوت فاڵتات به یان التصق به نووساوە پێوەی و دەبووە مناڵی ئەو نەی ئەتوانی لێی جیا ببێتەوە عەرەب خوویەکی گەندەڵیان هەبوو ئەویش زیندە بەچاڵ کردنی ئافرەت بوو ئەمەش بە هۆی ترسان لەوەی کە هەژار بن یاخود لەوەی کوڕیان نەبووە نەیانویستووە بەخێویان بکەن شتێکی گرنگتر ئەیانوت فریشتەکان کچن لەبەر ئەوە ئێمە ئەم کچانە دەکوژین بۆ ئەوی خوای گەورە ڕازی بێت لێمان و بگەڕێنەوە بۆ لای ئەو. لە ڕوانگەی هۆزگەرایی و شەڕی نەژادپەرستی و گەل و هۆزپەرستی ئەوان بە گشتی هەمیشە خەریکی شەڕکردن بوون. لە ناو عەرەبدا قسەیەکی بڵاو هەیە دەڵێت. ڕۆژێک ئەگەر کەسمان نەدۆزیەوە شەڕی لەگەڵ بکەین، لەگەڵ بەکری براماندا شەڕ دەکەین. شەڕیان کردووە لەسەر ئەوەی تەنها یەکێک کێشاوێتی بەسەر وشترێکا. شەڕێکی زۆر گەورە لە نێوان بەنی بەکر و بەنی تەغلیب، ئەم دوو هۆزە شەڕیان کرد لەسەر ئەوەی کەسێکیان لە بەنی بەکر شمشێرێکی کێشابوو بە ملی حوشترێکدا خوێن و شیرەکەی تێکەڵ ببوو، لەسەر ئەوە بە درێژایی مێژوو شەڕیان دەکرد تا سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، ئەمانەن خەڵکی ئەم سەردەمە کە تێیدا دەژین ماکوان گیان. لەم قسانەدا بووین ئەوەندەم زانی لە تەنیشتمەوە گیزەی تیر هات، تیرێک لە نێوانی هەردوو قاچمدا وەستایەوە و گوێم لە زڕڕەی شمشێر بوو لە دوامانەوە هات و خێرا منیش دەستم دایە شمشێرەکەم و شێخ فەرغەلیش پشتی نا بە پشتمەوە و ڕازی و عابدیش پشتیان نا بە پشتی یەکەوە و بە دەوری خۆماندا دەسوڕاینەوە بزانین کێن و چیان دەوێ. ئەوەندەمان زانی چواردەورمان گیرا. کۆمەڵێک چەتە دەوریان گرتین داوای پارەیان دەکرد. شێخ فەرغەلیش بە هیچ شێوازێک ڕازی نەبوو پارەیان بداتێ. هاواری دەکرد. چەتەکانت مەدە بە کوشت لە بەردەم خەڵکی هەژاردا. بڕۆ ڕێ بە کاروانی دەوڵەمەندان بگرە. تەنها بەشی توێشووی خۆمان نانمان پێیە. پێشتر ڕووتکراوینەتەوە لەلایەن چەتەکانی حەبەشەوە. ئێوە عەرەبن لە بری هاوکاریمان بکەن کەچی ئێوەش چەتەی بەسەر براکانی خۆتانەوە دەکەن. کەوای وت ڕۆشتن دەوریان چۆڵ کردین. خێرا داوای کرد کە ئەم ناوچەیە بەجێ بهێڵین و بەرەو مەککە و تائیف بکەوینە ڕێ. لە ڕێگادا لە شێخ فەرغەلیم پرسی، ئایا عەرەب چۆن بەم ناوچانەدا بڵاو بوونەتەوە؟ فەرغەلی، لە دوای ئەوەی کە بەنداوی مەئرەب ڕووخا و عەرەب بە گشتی لە ناوچەکانی یەمەن بەربڵاو بوون، زۆرێکیان ڕۆشتن بەرەو شام کە هۆزی غەساسینەکان بوون، کۆمەڵێکی تریان چوونە نزیک بەحرەین و کوێتی ئێستا و خوارووی بەسرەی عێراق بە ناوی هۆزی مەنازیرە. لە تائیفیش هۆزی سەقیف و لە مەککەش هۆزی جورهەم کە زۆر ڕێزیان لە خاتوو هاجەر گرت کە وتی هاوسەرەکەم پێغەمبەرە و کوڕەکەشم هەر پێغەمبەرە. چونکە ئەو سەردەمە پێغەمبەرایەتی وەرەسە بووە، بۆیە کە ئیبراهیم گەڕایەوە بە ئاسانی ئاینی تێدا بڵاو کردەوە، هەروەها ئیسماعیلی کوڕیشی هەر بانگەوازی دەکرد لەناو ئەو گەل و هۆزەدا. ماکوان، وشەی عەرەب واتای چییە؟ لە چییەوە هاتووە؟ فەرغەلی، قسەی زۆر هەیە لەسەر مانای وشەی عەرەب، بەڵام ئەوەی کە بەربڵاوە دەڵێن بە مانای وشک و برینگی و دوور لە ئاو و سەوزایی دێت. عەرەبەکان خۆیان دەڵێن بە واتای پاک و ڕوون و ئاشکرا دێ کە هیچی تێکەڵاو نەکرابێ. نموونە دەهێننەوە کە دەڵێن هەر کەرەسە و شتومەکێکی بە قیمەت لەگەڵ هیچ تێکەڵاو نەکرابێت دەڵێن ئەوە عەرەبە. هەندێکش لە مێژوونووسەکان دەڵێن عەرەب لە یەعریبی کوڕی قەحتان دێت کە یەکێک بووە لە پاشاکانی یەمەن. هەندێک دەڵێن عەرەب و عیبری هەر یەک هۆزن لەبەر ئەوەی ناوی عەرەبیان لێ نراوە. لە زمانی ئاشووری کۆن و لە زمانی عیبریدا وا هاتووە کە لەبەر ئەوەی دەشتەکی بوون شوێنی نیشتەجێبوونیان نەبووە کۆچەری بوون. ماکوان. ئەی قوڕەیش لە چییەوە هاتووە؟ فەرغەلی، هەندێک دەڵێن ناوی یەکێک لە باوانی پێغەمبەری خوا بووە صلی اللە علیه وسلم، یان ناوی سێ باوانی پێغەمبەر بووە کە بە قوڕەیشی گەورە و ناوەند و بچووک ناسراون، وەک نەزری کوڕی کینانە بە قوڕەیشی گەورە ناسراوە، فەهری کوڕی مالکی کوڕی نەزری کوڕی کینانە بە قوڕەیشی ناوەند ناسراوە، قوڕەیشی بچووکیش دەڵێن، قوسەی کوڕی کیلابی کوڕی مەڕەی کوڕی کەعبی کوڕی لوئەی کوڕی غالبی کوڕی فەهری کوڕی مالکی کوڕی نەزری کوڕی کینانەیە، یاخود دەڵێن تەنها بە قوەی وتراوە قوڕەیش یاخود بە فەهر وتراوە قوڕەیش، ئیتر ناوەکە لەوەوە هاتووە. ماکوان، ئەی ئەمانە سەر بە کوێ بوون لەگەڵ کام دەوڵەتەدا بوون؟ ئەم دەسەڵاتەیان چۆن دروست بووە و ئاوا لە ناو خەڵکیدا عەزیز بوون؟ فەرغەلی، لە ڕاستیدا دوای ئەوەی کە هۆزی جورهەم چوونە دۆڵی مەکە و و لە ڕێگەی هاجەرە خاتوونەوە لەوێدا نیشتەجێ بوون، حەزرەتی ئیبراهیم باوکی پێغەمبەران سەلامی خوای لێ بێ کەعبەی بونیاد ناوە، خوای گەورە کەعبەی لە دڵی عەرەبدا بە گشتی خۆشەویست کرد، وەکو موعجیزەیەک، ئەوەی لەو ناوچەیەدا بوایە ڕێزیان لێ دەگرت و زۆرێکی تر لە گەل و هۆزەکانی عەرەب چوونە ناوچەی مەککە، لەوانە گەل و هۆزی بچووکی عەرەب لەو ناوچانە لە دەوروبەری مەککە مانەوە، بەڵام هۆزی جورهەم بە هۆکاری ئەوەی کە کچیان دا بۆ ئیسماعیل و لەگەڵ بنەماڵەی پێغەمبەر ئیبراهیم سەلامی خوا لە هەردووکیان بێت تێکەڵ بوون، ئەوان خزمەتی حاجی و میوانانی ماڵی خوایان دەکرد. هۆزی جورهەم بە درێژایی مێژوو خزمەتی مەککەیان کردووە، تا ئەو کاتەی کەسێک بە ناوی عەمری کوڕی لوحەی لە هۆزی خوزاعە بۆ دەسەڵاتی خۆی هەوڵ ئەدات شاری مەککە داگیر بکات و خۆی ببێتە خاوەنی ئەو ماڵە، شەڕێکی گەورە بەرپا دەکا لەگەڵ هۆزی جورهەمدا. لە کاتی جەنگدا هۆزی جورهەم کە بنەماڵەی پێغەمبەری خوان صلی اللە علیه وسلم و باپیرە گەورەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە ناوی فەهر کە نازناوی بە قوڕەیش دەردەچێت لە شەڕی بەنی خوزاعەدا ئەدۆڕێن و ئەوانیش لە داخی ئەوەی کە هیچ سوودێک نەگات بە هۆزی خوزاعە و عەمری کوڕی لوحەی هەرچی بیرەکانی زەمزەم هەیە کە ئاوی تێدا کۆکراوەتەوە بۆ حاجیەکان هەمووی پڕ دەکەنەوە و لە ناوی دەبەن یاخود دەیشارنەوە خاکی مەککە بە بێ ئاوی زەمزەم دەمێنێتەوە. لە دوای ئەوەی خوزاعە سەرکەوتن بەسەر هۆزی جورهەمدا، هەندێکیان مانەوە و هەندێکیش لە هۆزەکە ڕایان کرد و عەمری کوڕی لوحەی بووە سەرۆکی شاری مەککە و خۆی بۆ حاجیەکان ئاوی پەیدا دەکرد و بیری تری هەڵکەند لە دەوروبەری مەککەدا لە سەقیفەوە ئاوی دەکڕی بۆ مەککە. ماکوان، کەواتە عەمری کوڕی لوحەی بووە گەورەی مەککە، ئەی پێشتر کێ بوو چی بوو وا هاتە شاری مەککە ئەم سوپا بەهێزەی چۆن دەستکەوت؟ فەرغەلی، عەمڕی کوڕی لوحەی یەکێک بوو لە گەورە پیاوانی عەرەب، جێگای دیار نەبووە، چونکە سروشتی ئەو هۆزە وا بووە دەگەڕان، ئەویش کەسێکی دەوڵەمەندی خاوەن پارە بووە، بازرگان بووە لە نێوان شام و یەمەندا، بۆیە خەڵکێکی زۆری لەگەڵدا بووە لە هۆز و نەوەکانی خۆی و کۆیلەشی زۆر هەبووە، دەشڵێن کەسێکی جادووباز بووە و توانیوێتی لەگەڵ جنۆکەدا هەڵسوکەوت بکات و کاهین بووە. لە دوای ئەوەی کە دەبێتە گەورەی شاری مەککە، وەکو هەموو دەسەڵاتدارێک خەڵکی گوێی بۆ گرتووە و یاساکانی خۆی بەسەر حاجیەکاندا کە هاتوونەتە کەعبە سەپاندووە، نان و ئاوی حاجیانی دابین کردووە و خەڵکی گوێی بۆ گرتووە. ماکوان، ئەمە ئەو کەسە نەبووە کە بت پەرستی لە مەکە و ناوچەکانی عەرەبدا بە گشتی بڵاو کردۆتەوە؟ فەرغەلی، بەڵێ، عەمری کوڕی لوحەیە، بۆ بازرگانی دەچێ بۆ شام لە ڕێگادا ڕێی دەکەوێتە ناو هۆزێکی ئەو ناوچەیە بە ناوی عەمالقە، تەماشایان دەکا بت دەپەرستن، نوێژ و قوربانی بۆ بتەکانیان دەکەن، لەوانەوە وەری دەگرێت و بڵاوی دەکاتەوە بە ناوچەکانی تردا. ماکوان، واتە عەرەب تا ئەو کاتە بە گشتی یەکتاپەرست بوون؟ فەرغەلی، بەڵێ تا ئەو سەردەمە نەیانزانیوە بتپەرستی چییە، یەکەم بت کە دێتە ناو مەککە بە ناوی هوبەل لە شامەوە عەمری کوڕی لوحەی دەیهێنێ لە ناو گەل و هۆزی عەمالقەوە ئەمری پێکردن کە هوبەل بپەرستن بۆ ئەوەی لە خوایان نزیک بکاتەوە واتە خوای پەروەردگاریان دەپەرست ئەمەشیان کردە خوایەکی تر بۆ واستە و نزیکبوونەوە لە خوای ئاسمان. کە خەڵکی دەهاتن بۆ مەککە، فێربوون بەرد و قوماشی شاری مەککەیان دەبرد و لە جێگا و شوێنی خۆیاندا بە دەوریدا وەکو کەعبە دەسوڕانەوە. ئیتر خەڵکی بەندایەتیان بۆ بەرد و دار و قوماش دەکرد. ڕەوشەکە وای لێهات ئەو ناوچەیە بووە بتپەرست و هاوبەشدانەر بۆ خوا. ماکوان. واتە لەو کاتەوە بتپەرستی و خوانەناسی دەستی پێکرد. فەرغەلی، قوڕەیش هەر خواناس بوون، خەڵکی مولحید و بێ دین نەبوون، بەڵکو هەموو خوایان دەپەرست، بەڵام هاوبەشیان بۆ دادەنا. ماکوان، ڕەوشەکە بە تەواوەتی تێکچوو، شێخ فەرغەلی گیان کەمێکی تر بۆم شی بکەرەوە. فەرغەلی. لەو وڵاتە لەگەڵ ئەوەی بڕوایان بە خوای گەورە هەبوو، ئەو پەیکەرانەشی کە هەیان بووە پەرستشیان کردوون. بە تێپەڕبوونی کات وای لێ هاتبوو ئەچوون داوایان لە پەیکەرەکان دەکرد لە خوای گەورە نزیکیان بکەنەوە. لە ناو مەککەدا دوو پەیکەری تێدابوو وەکو هوبەل گەورەی بتەکانی مەککە و لات گەورەی بتەکانی تائیف. لە ناو پیرۆزترین شوێنی ئەم جیهانەدا 360 بتی جیاوازی تێدا بووە. پاشان دوو پەیکەری تر بە ناوی ئیساف و ناهیلەیان پێ دەوترا. ئەو دوو بتە پیاوێک و ژنێک بوون لە یەمەنەوە هاتوون لە بەیت الحەرامدا زینایان کردووە. خودای گەورە ئەو دوانەی ڕەق کردووە و کردوونی بە بەرد، کە ئەمە کەس نازانێ سەرچاوەکەی ڕاستە یان درۆ، کەچی دەیانپەرستن. ئەمانە لە نێوانی سەفا و مەڕوەدا دانراون. ماکوان، جا ئەگەر ئەو دوانە زینایان کردووە و خراپەکار بوون چۆن پەرستویانن؟ فەرغەلی، ئەی بۆچی پێیان دەوترێ سەردەمی جاهیلی؟ هەموو جاهیل بوون و خاوەنی هیچ شارستانیەتێک نەبوون. ماکوان، باشە چۆن ئەو خەڵکە بڕوایان بەم کابرا بازرگانە کاهینە شەڕانگێزە کرد خێرا ئەم بتانەی بۆ هێنان بیان پەرستن؟ فەرغەلی، زۆر شتی تری داهێنا، لەوانە خۆی شەعائیرەکانی بۆ خەڵکی دادەنا، حەرامی حەڵاڵ دەکرد و شتی پیرۆز دەکرد، بۆ نمونە وشتری پیرۆز کردبوو، بەرد و داری مەککەی پیرۆز کردبوو و دەینارد بۆ هۆزەکانی عەرەب، ئەوانیش بتیان لێ دروست دەکرد و دەیانپەرست، بە ئەقڵی خۆی شەریعەتی دادەنا بە ئارەزووی خۆی و یاسا و دەستووریشی دادەنا، لەبەر ئەوەی زۆر حەزی لە مەی بوو پیرۆزی کردبوو، حەزی لە داوێن پیسی بوو ئەویشی حەڵاڵ کرد بۆ ئەوەی ئافرەتان ببینێ، ئەوەی قوماشی مەکەی لەبەر نەکردایە دەبوا خۆی ڕووت بکردایەتەوە. وای کردبوو کە زۆرێک لە حاجیەکان دەهاتنە ناو شاری مەکە پارەیان پێ نەبوو جل بکڕن ناچار خۆیان ڕووت دەکردەوە. ماکوان، بەخوا ئەم کابرایە پیس و ساختە چی بووە؟ فەرغەلی، یاسای تری زۆر داهێنا، لەوانە هەر ئافرەتێکی لا جوان بوایە دەچوو لەگەڵیدا دەخەوت، ئەیوت با کوڕێکی موبارەک و گەورە و خاوەن نەسەبی هەبێ. دەچوو بۆ شام، هەرچی ناوی بتەکانی ئەوێ بوو هێنایەوە و دانەیەکی تری لێ دروست دەکرد وەک لاسایی کردنەوە، لەوانە بتەکانی، نەسر و ود و سواع و یەغوث و یەعوق و لە شام و فەڵەستین. ناوی ئەو بتانەی هێنا بۆ هەر هۆزێک لە دەوروبەری مەککە بتێکی دانێ، بۆ نمونە بتی قوڕەیش هوبەل بوو، بتی ود بۆ نەوەی کیلاب بوو، بتی سواع بۆ نەوەکانی هوزەیل لە شاری مەککە، بتی یەعوق بۆ خەڵکی هەمزان، بتی نەسڕ بۆ خەڵکی یەمەن. باسی ئیساف و ناهیلەشم بۆ کردی. ماکوان، ئەمەش هەر وەکو پەرلەمان و حکومەتەکانی ئێستا وایە، بە ئارەزووی خۆیان یاسا و ڕێسا دادەنێن و ئەوەی زینا دەکا یاسایان بۆ داناوە، مادام هەردوولا ڕازییە ئاساییە. ئەوەی ڕیبا دەخوا مادام لە ڕێگای بانقەکانەوەیە ئاساییە و ئەوەی دزی دەکات دەستی نابڕدرێت و یان پاداشت دەکرێت یان وەکو بەرزەکی بەنانان بۆی دەردەچێ یاخود ساڵێک زیندانی دەکەن و دوای دێتە دەرەوە. ئەوەی ماڵ و سەروەت و سامانی خەڵکی دەخوات بە سیاسی و حەکیم و دانای دەزانن و دەبێتە وەزیر و کاربەدەست لە وڵاتانی موسوڵماناندا. ئێستاش وایە و هیچ فەرقی نەکردووە. شێخ فەرغەلی هەست دەکەم هەر سەردەمی جاهلیە. فەرغەلی، ڕاستە، لە بیرت نەچێت بەشێک لە هۆزەکانی عەرەب بە تایبەت لە گەل و هۆزی یەمەنیەکان و بەشێکیش لە جورهەم جێگایەکی تریان دروست کرد لە سەرووی شاری مەککەوە بە ناوی شاری یەثریب. ئەو کاتەی کە ڕۆمەکان هاتن شامیان داگیر کرد زۆرێک لە جولەکەکانیان کوشت. بەشێک لە جولەکەکانی شام هاتنە ناوچەکانی یەسریب و لەگەڵ عەرەبەکاندا تێکەڵ بوون. بنە و بارەگای خۆیان لە ناو عەرەبدا خست و زۆرێک لە خەڵکی ئەو ناوچەیە بوونە جوولەکە، بەڵام بە زۆری عەرەبەکانی مەککە و زۆرێک لە خەڵکی ئەو ناوچەیە بوونە بتپەرست، بەڵام زۆربەی عەرەب ئاینی یەهودیان بۆ خۆیان هەڵگرت و تێکەڵ بوون لەگەڵ جوولەکەکاندا. ئەو کات جوولەکەکان لە ناوچە عەرەبەکاندا بە ژمارەی دانیشتوان و جوگرافیا و دیمۆگرافیا لە شاری یەسریب زۆر بوون. پاشان ناوچەیەکیان بۆ خۆیان دروست کرد بە ناوی فەدەک و خەیبەر کە چەندین قەڵای بەهێز و چاکیان هەبوو بێجگە لە بازاڕی زۆر گەورە و کاریگەر لەو ناوچەیەدا. ماکوان، کەواتە جوولەکەکانیش ڕاوەدوو نراون هاتوونەتە ئەو جێگایەوە، لە ڕاستیدا مەنزڵگایان نەبووە. فەرغەلی، بەڵێ وابووە، چونکە ئەوانیش جێگای نیشتەجێیان نەبووە، کۆچەر و دەشتەکی بوون. ماکوان، ئەی هەموو چواردەوریان وابوون، مەبەستم فارس و ڕۆم و وڵاتەکانی ترە، زۆر باسی شارستانیەتی ئەوانیان دەکرد لە مێژوودا، ئەی ئەوان چی؟ فەرغەلی، پرسیارت زۆر کرد، بڕۆ خێزانت بانگت دەکا، بڕۆ بۆ لای، کەی کاتت هەبوو بێرەوە بۆ لامان. ماکوان، باسی چی دەکەی؟ کەوام وت پاڵێکی پێوە نام وەک ئەوەی بکەومە ناو چاڵێکەوە. خێزانم کێشای بە پشتمدا و وتی. ماکوان ماکوان ئەو دەنگە دەنگەت لە چییە؟ نانم حازر کردووە وەرە نانەکەت بخۆ با سارد نەبێتەوە. کە سەرم هەڵبڕی کتێبەکە لە باوەشمدا بوو. بە تووڕەییەوە وتم چییە؟ باران نان حازرە وەرە نانەکەت بخۆ. نەمدەزانی چی بکەم دیسان حەپەسابووم چاوم بە دیار خۆمەوە زەق ببوو. باران ئەگەر دیسان باسی جنۆکە و ئەو شتانەیە وازی لێ بێنە و مەیخوێنەرەوە چونکە دیارە تەواو ماندووی کردووی. ماکوان نا خەوتبووم لە خەومدا ژنم هێنابوو ئیتر خەبەرت کردمەوە و نەتهێشت بزانم چی دەبێ. باران بە پێکەنینەوە دەی کەوایە بڕۆ بخەوە تەڵاقی بدە ئینجا وەرە نانەکەت بخۆ. دوای ئەوەی کە فەرغەلی گەڕاندمیەوە بۆ ماڵی خۆمان، خێزانم پرسیاری لێکردم لە جۆری کتێبەکە، منیش وتم خەوم لێکەوتووە و هەندێک گاڵتە و گەپم کرد لەگەڵ خێزانم، دەمویست بگەڕێمەوە بۆ لای شێخ فەرغەلی، زۆر تامەزرۆی ئەو باس و خواسانە بووم، ئەوەی بۆی باس کردم بۆ من نوێ بوو، لەو شوێن و کات و سەردەمەدا، ژیانێکی زۆر سەیر بووە. دەست نوێژم گرت و چوومەوە ژوورێک دوو ڕکات نوێژم کرد، سوپاس و ستایشی پەروەردگارم کرد بۆ ئەو نیعمەتانەی بە منی بەخشیوە. لە خوای گەورە پاڕامەوە کە ئیخلاص و نیەت پاکیم پێ بدا. چوومە سەر کتێبەکە و لەوێوە کە لە لای من کۆتایی هاتبوو دەستم پێ کردەوە. کە چوومەوە ناو باسەکە، باسی ڕەوشی سیاسی و کۆمەڵایەتی وڵاتانی چواردەوری مەککە بوو، هەر چاوم بەرز دەکردەوە لە ژوورەکەی خۆماندا بووم. ئارەزووم دەکرد بگەڕێمەوە بۆ لای فەرغەلی و هاوڕێکانم. لە لاپەڕەیەکی تردا چوومە سەر باسێک، باسی شارستانیەتی ڕۆمی لە ڕووی سیاسی و کۆمەڵایەتی و ڕەهەندەکانی تری ژیانەوە دەکرد. چەند ساڵێک بەر لە هاتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم بوو. بەردەوام بووم لە خوێندنەوەی کتێبەکەی مام فەرغەلی، بەڵام تەنها زانیاریم لەسەر شارستانیەتەکانی پێشوو دەخوێندەوە کە باس کرابوو. ئەو ڕەوشەی کە ڕووی تێکردبووم لە پێشووتردا چووبوومە ناو ئەو ژیانەوە، وەک ژیانی خۆمی لێ هاتبوو. ئاواتم بۆ گەڕاندنەوە بوو، هەموو خولیاکانم هەر ئەو کتێبە بوو بە دەستمەوە. ناچار دەقەکانیم لەبەر دەکرد. ئێوارەیەکی پێنجشەممە بوو بە ڕۆژوو بووم. زۆرم برسی بوو. بەر ماڵم داخست و دانیشتم چاوەڕوان بووم بۆ نوێژی مەغریب. هەندێک نزا و پاڕانەوەم کرد. خێزانم خەریکی سفرە ڕاخستن بوو. سەری مەنجەڵی هەڵدایەوە بۆن و بەرامی نان و چێشتەکەی لەسەر بەرماڵەکە هەڵیساندم و بەرماڵەکەم جێهێشت. باران. نوێژەکەت بکردایە ئینجا بهاتیتایە بە ئیسراحەت نانەکەت بخواردایە. ماکوان. نا سوننەتی پێغەمبەری خوام صلی اللە علیه وسلم پیادە کردووە کە دەفەرموێ، کە نان دانرا نوێژ کردن واز لێ بێنن تا نانەکەتان دەخۆن، بۆ ئەوەی دڵتان لای نانەکە نەبێت و خەیاڵتان بڕوات. نان خورا دیسان کەڵکەی کتێبەکەم کەوتەوە سەر. چوومە ژوورێک بە تەنها کرمەوە. لە دڵی خۆمدا زۆر پاڕامەوە کە بچمەوە بۆ سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. ئەو لاپەڕەیەم دەستنیشان کردبوو کە لەسەری هەڵسابووم. دەستم کردەوە بە خوێندنەوەی. چوومە سەر ژیانی کەسێک کە زەردەشتییە، کوڕی پیاوێکی خانەدانی زەردەشتییەکانە. چاوم بەرز کردەوە لە بناری شاخێکی سەوز و جواندام. هەوایەکی فێنک دێ. چەمێکی سازگاری بە خوڕ لە پشتمەوە تەی دەکا. جریوە و چەهچەهەی باڵدار و چۆلەگە و کەناری ئەو سروشتەیان مەست کردبوو. لە خۆشیدا هاوارم کرد. سوپاس بۆ خوا گەڕامەوە. سوپاس بۆ خوا گەڕامەوە. بەڵام دوای تۆزێک بیرم کردەوە کە ئێرە سەحرای عەرەبستان نییە، بەڵکو ئەمە زۆزان و کوێستانە. باشە من لە کوێم؟ هاوارم کرد. شێخ فەرغەلی، شێخ فەرغەلی! هیچ دەنگێک نەبوو. تۆزێک هەڵسووڕام بە دەوری خۆمدا. توولە ڕێیەکم دۆزییەوە، جێگای پێی مرۆڤ و ئاژەڵ بوو، شوێن ئەو توولە ڕێیە کەوتم. دوای ماوەیەک لە ڕێکردن، هەستم بە برسێتی کرد، هیچ ئاوەدانیشم نەدەبینی. لە دوورەوە پیاوێکم بینی ڕایدەکرد. ڕەنگی جلەکانی بەری سوور و سپی بوو. لە شێوەی جلوبەرگی بووزییەکان دەچوو. منیش لە خۆشیدا ڕام کرد بۆ لای پرسیم، بێ زەحمەت براکەم ڕاوەسە من غەریبم پرسیارێکم هەیە. ئەو کەسە ڕاکردنەکەی خێراتر کرد بەڵام دیار بوو ماندوو بوو منیش ڕوو ئەو ڕام کرد ناچار بووم بیگەمێ دەمزانی جێگایەک هەر شارەزایە ئەگەرچی بشترسێت منیش ڕام کرد بە دوایدا تا گەیشتمە لای و وتم مەترسە من غەریبم ڕێگام لێ هەڵە بووە دیار بوو لێم تێنەدەگەیشت ئەویش بە زمانێ قسەی دەکرد کە ئاشنای نەبووم بەو زمانە منیش ناچار بۆ ئەوەی تێبگا وتم زمانی ئینگلیزی عەرەبی فارسی یاخود کوردی هیچی دەزانیت تۆ؟ وتی پارسی پارسی بە جۆرێک دەستی کرد بە قسەکردن لە نێوانی فارسی و لوڕیدا بوو. زانیم زمانەکەی فەهلەوییە یاخود پەهلەوی و نزیکە لە زمانی ئاڤێستایی ئارییەکانەوە. پێشتر خۆم بە وردی لێکۆڵینەوەم لەسەر کردبوو. تێگەیشتم کە ئەم زمانەی قسەی پێ دەکا زمانی سەردەمی ئەشکانی و ساسانیەکانە و بە زمانی ناوەندی ئێرانی مەشهوورە، پارسینگ. کە قسەی کرد زانیم لە دەوڵەتی فارسی ساسانیدام. ماکوان. باشە تۆ ناوت چییە؟ کابرای فارس، ناوم ڕوز بە ماهووە و کوڕی خەشف و زانم، لە دەست کەس و کارەکەم ڕام کردووە، دەمەوێ بڕۆم بۆ شام و ببم بە نەسرانی و وازم لە دینەکەی خۆم هێناوە، من کوڕی پیاوێکی ئاگر پەرستم. لەم قسانەدا بووم لەگەڵ ئەو پیاوەدا، لە پڕ گوێم لە دەنگی ڕازی و عابید بوو هاواریان کرد، ماکوان ماکوان! کە تەماشام کرد شێخ فەرغەلی لە دوایانەوە پێدەکەنێت بە دەستێ جلی سوودانیەوە تەماشام دەکا. لە خۆشیدا ڕام کرد بۆ لایان، کابرای فارسم بەجێ هێشت. باوەشم پیا کرد و ئەملاولای شێخ فەرغەلیم ماچ کرد، زۆر خۆشحاڵ بووم. فەرغەلی، ئەو کەسە کێ بوو قسەت لەگەڵ دەکرد؟ ماکوان، بەخوا نازانم کێ بوو، دیار بوو کەتنێکی کردووە پێ دەچوو ڕای کردبێ. فەرغەلی، گەیشتی بە هەر کەس ناو و جێگاکەی لێ بپرسە، چونکە ئێمە لەم وڵاتانەدا شارەزا نین، بە ناو و جێگاکانیانەوە لەوانەیە بیانناسین. ئەوە بکە بە بنەمایەک بۆ خۆت، چونکە تۆ لە سەردەم و کاتێکی ترەوە هاتووی. وایە ماکوان گیان؟ ماکوان، بەڵێ وایە، لێم پرسی ناوی ڕوزبە ماهووە، کوڕی خەشف و زانە و لە شاری ئەسفەهانەوە هاتبوو لە دێیەک بە ناوی زین، پێ دەچوو زەردەشتی بێت و ئەیوت دەبم بە نەسرانی. شێخ فرغەلی، کوا بانگی بکە. ئەوە سەلمانی فارسییە، هاوەڵەکەی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. کە ئاوڕم دایەوە لەوێدا نەمابوو. هەرچی هاوارم دەکرد کاک سەلمان گیان، کاک سەلمانی فارسی گیان. هیچ دەنگێک نەبوو لێمان ون بوو. هەر چوارمان هەرچی بە شوێنیدا گەڕاین بەداخەوە نەماندۆزییەوە. ماکوان، شێخ فەرغەلی سەلمان چی دەکا لەم ناوە؟ فەرغەلی، ئاگادارم چەند ڕۆژێکە بەدوای ئەوەدا دەگەڕێی کە چۆن بێیتەوە بۆ لامان، هەموو شارستانیەتەکانت ئەم دیواو دیو کرد کە چۆن ژیانێکی خراپیان بەسەر بردووە بە دەست دەسەڵاتدار و پاشاکانیان پێش هاتنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، وایە یاخود نا؟ ماکوان، بەڵێ وایە. فەرغەلی، دەی سەلمانی فارسیش بە دوای دیندا دەگەڕا، دەیزانی کە دینەکەی زەردەشت خراپە، بۆیە بە دوای ئاینی ڕاستیدا دەگەڕا و خەڵکی باش کەمە لەو سەردەمەی کە هێشتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەبووە بە پێغەمبەر و خەڵکی بە دوای گۆڕانکاریدا دەگەڕێ، خەڵکیش بە گشتی تا تاریکی نەبینێ خۆشەویستی بۆ ڕووناکی ناجوڵێ، ئەو زەمەنە هەمووی تاریکی بووە. ماکوان، ئێستا ئەو هاوەڵە بەڕێزە بۆ کوێ دەچێ؟ با فریای بکەوین تا نەبێتە نەساڕا و بیکەینە موسوڵمان. فەرغەلی، ئێمە ناتوانین کات بگۆڕین، بەڵکو لە ناو کاتی ئەوەندا ڕێگا دەبڕین. ئەگەر توانیمان قسەیەک دەکەین. بڕوا ناکەم بتوانی قەدەری سەلمان بگۆڕین، تازە لە دەستمان دەرچوو. ماکوان، ئێستا ئەو چی دەکات و چی بەسەر دێت؟ فەرغەلی، سەلمان کوڕی پیاوێکی ناودارە لە دینی زەردەشتیدا، یەکێک بووە لە ئەترۆبانەکان، بەڵام زۆر سرنجی دەڕوا بۆ دینی مەسیحێکان، وەکو بینیت ڕادەکات و دەچێتە وڵاتی شام، لەوێ لە کەنیسەیەک دادەنیشێ لە شام. زۆر گەڕاوە بە دوای خەڵکدا بۆ چاکە و دین تا ئەو کۆمەڵگایە لە تاریکی دەربهێنێ. بۆ ماوەیەک لەو کڵێسایە ئەژی. دوایی تەماشا دەکا پاپای کلێسا کەسێکی زۆر درۆزنە، کە دەبینێ پارە و سەروەت و سامانێکی زۆر لە خەڵکی کۆ دەکاتەوە، ئەم تەنها سەرنج ئەدا تاوەکو پاپا دەمرێ. پاش ئەوە خەڵکی بانگ دەکا دەڵێ ئەمە خیانەتی لە ئێوە کردووە، لە دواییدا ئەو پارەی کە کۆی دەکاتەوە زیاد لە سێ سندوق یاخود بە سێ شاخ پارە و ئاڵتون و زێڕ و زیوی هەڵداوەتەوە. خەڵکەکە دەڵێن سەلمان ڕاستی کردو و زۆریان خۆش دەوێ. پاش ئەوە واز لە دینی مەسیحی دەهێنێت و ڕوو دەکاتە لای پیاوێک پێی دەڵێ مامە فێرم بکە بچم بۆ کوێ پیاوێکی باش هەبێت تا بچمە لای دینداری بکەم ئەویش پێی دەڵێ بڕۆ بۆ موسڵ ئەوەی لەسەر چاکە مابێتەوە هەر ئەو کەسەیە ئەویش دەڕوا ماوەیەک لەوێ دەمێنێتەوە خەریکی چاکەکاری دەبێت تا ئەو پیاو چاکە دەمرێ پێش ئەوەی بمرێت پێی دەڵێ بچم بۆ کوێ کەسێکی لێ بێت چاکە خواز بێت پیاو چاکەکە دەڵێ بڕۆ بۆ نوسەیبین، شوێنێکە لە موسڵەوە دوورە، پیاوێک هەیە لەوێ باشە و کەسێکی دادپەروەر و دیندارە، دەچێتە لای ئەو پیاوە لە کۆتایی ژیانیایەتی، سەلمان پێی دەڵێ، مامە پێم بڵێ بچمە لای کەسێک کە لەسەر ئەم زەوییە باش بێت، ئەویش دەڵێت، کەسێک نابینم لەم شارەی خۆماندا، بەڵام کەسێک هەیە لە ئاموریە. تورکیای ئێستا لە نێوان تورکیا و سووریا، لەوێ پیاوێکی لێ لەسەر حەق ماوەتەوە. سەلمان دەڵێ، کە چوومە ئەوێ زۆر دەوڵەمەند بووم، سەروەت و سامانێکی باشم پێکەوە نا، بوومە خاوەنی چەند سەر مانگا و مەڕوماڵات و ئەسپ و پارە و هەتا دوایی. لە دواییدا ئەو پیاوە وەفاتی کرد. باسی ئەوە دەکا کە بەو پیاوەی وتووە، من چی بکەم لە دوای تۆ بچم بۆ کوێ؟ ئەویش دەڵێ کەسێک شک نابەم لەسەر زەوی چاکەخواز بێ، بەڵام بڕۆ کەسێک هەیە کە بە شوێنی دەگەڕێن، پیاوێکە لە وڵاتی عەرەبەوە دێ کە پێغەمبەری ئاخر زەمانە. ماکوان، ڕاستە منیش لە جێگایەکا خوێندبوومەوە کە ئەو سەردەمە موژدەی هاتنی پێغەمبەریان داوە. لەوانە کەسێک هەیە لە دینی زەردەشتیدا بەناوبانگە بە ناوی پیرشالیار، ئەم پیرشالیارە کەسێکی زۆر شارەزا بووە لە ئاینی زەردەشتی، زانایەک بووە، بۆیە گاوان یاخود زابانی کوردی دێتە لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە هاوەڵێکی پێغەمبەری خوایە و کوردە. ئێمە تەنها ناوی ئەم هاوەڵە بەڕێزە کوردەمان بیستووە کە لە الشیخ الکوردیش هەیە لە مغنی محتاج هاتووە کە دێتە لای پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. دەپرسن پیر شالیار بە ئێمەشی وتووە پێغەمبەرێک دێ لە وڵاتی عەرەبەوە بۆیە ئێمە هاتووین بۆ لای تۆ. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەیان گەڕێنێتەوە بۆ کوردستان بۆیە هێزێکی موسڵمان دێتە ناو کوردستان ڕاپەڕینێکی گەورە ڕوودەدا لە شارەزوور و شارباژێڕ دژی دەوڵەتی فارسی ساسانی کورد بە ئارەزووی خۆی کە دەزانێ ئەمە هێزێکی حەقە زۆر جار یارمەتی هێزەکەیشیان داوە. فەرغەلی، من ئەو مێژووە شارەزا نیم، با بێمەوە سەر باسەکەی خۆمان جارێ. سەلمانی فارسی کاتێک دەگەڕێتەوە دەڵێت، لە عاموریە کۆمەڵێک دەگەڕێنەوە بۆ وڵاتی عەرەب، پاشان لە عاموریە کە دەرئەچێ ئەو خەڵکە دەبینێ کاروانچیەکان. سەلمانی فارسی بێ ئەوەی گەشتبێ بە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم و بیناسێت، بزانن چۆن دوای حەق کەوتووە. بۆیە هەمیشە دەڵێم، هەتاوەکو چێژی تاریکی نەبینین، تام و چێژ لە ڕووناکی نابینین. چونکە سەلمانی فارسی ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ زانیبووی تاریکی چییە، بۆیە بەدوای ڕووناکیدا دەگەڕا. بۆیە بە کاروانچیەکانی وت، هەرچی سەروەت و سامانم هەیە پێتان دەبەخشم لە بەرامبەریدا داوای کرد تەنها بیبەن بۆ ئەوێ. ئەو سەروەت و سامانەی هەیبوو بەخشی بەوان و لەگەڵیان ڕۆشت. سەلمانی فارسی خۆی دەگێڕێتەوە و دەڵێ، کە گەیشتمە ڕەقە یاخود وادی القەڕی پێ دەوترێ، لەوێ زۆر زوڵمیان لێ کردم، منیان فرۆشت وەکو بەندەیەک، فرۆشتیان بە پیاوێک پاشان لە ئەهلی ڕەقە فرۆشیان بە پیاوێکی جوولەکە لە مەدینە. هەروەها بۆمان دەگێڕێتەوە ڕۆژێکیان سەیدەکەم لەگەڵ برازایەکی خۆیدا قسەی دەکرد، وتی ئای چ گیرێکمان خواردووە بە دەست ئەم پیاوەوە کە هاتووە. ئێمە نە ئیشمان بۆ دەکرێ نە ئەم دوو هۆزەش دەدەن بەیەکدا. مەبەستی هەردوو هۆزی ئەوس و خەزرەج بوو، بانگەوازی پێغەمبەری دەکا و ناوی موحەممەدە. سەلمانی فارسی دەڵێ، من لەسەر دارخورمایەک بووم، لە کاتێکدا گوێم لەو قسەیە بوو، ڕاپسکام خەریک بوو لەسەر دارخورماکە بکەومە خوارەوە. سەلمان دەڵێ، هاتمە خوارەوە وتم، ئەوە وتت چی؟ ئەوە چیت وت تۆ؟ ئەویش دەڵێ بە سەرسوڕمانێکەوە سەیری کردم و وتی، ئەوە بۆ وا دەکەی بڕۆوە سەر دارەکە، لێی تووڕە دەبێت. ئەویش دەڵێ ویستم دڵنیا ببمەوە لەو قسەیە. کابراش قسەکەی بۆ دووبارە دەکاتەوە، دەڵێ کەسێک هاتووە ناوی محەممەدە کە بانگەوازی پێغەمبەرایەتی دەکا. پاش ئەوە سەلمانی فارسی گەڕا بە دوای حەقدا و دەگاتە پلەیەک کە دەبێتە گەورەترین پیاوی سەر زەوی و پیاوی ناو ئەم ئیسلامە. پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم دەفەرموێت، سەلمان لە ئێمەیە و ئال البەیتە. ماکوان. ئەی لە شاری مەکەدا کەس نەبوو بزانێت کە پێغەمبەر محەممەد صلی الله علیه وسلم ڕاستە و دێت؟ فەرغەلی خەڵکی زۆر کەم مابووەوە لە مەکە و لەو سەردەمەدا کە لەسەر دینێکی ڕاستی مابێتەوە وەکو زەیدی کوڕی عەمری کوڕی نەفیل وەلیدی کوڕی سەعدی کوڕی زەید ئەم دوو پیاوە بەڕێزە حەنەفی بوون لەسەر دینی ئیبراهیم بوون سەلامی خوای لێبێ وەرەقەی کوڕی نەوفەل کەسێکی مەسیحی بوو ناوەکان لە مێژوودا هەن کە بە پەنجەی دەست دەژمێردرێن، بۆیە ئەمەشم هێنایە پێش چاوی تۆ، باسم لێوە کرد نرخی نوور و ڕووناکی نازانین هەتاوەکو تاریکی نەبینین. سەیری خوو نەریتی ئەو سەردەمانە بکەین چۆن خەڵکی تیا ژیاوە کە ئێستا من و توی بۆ گەڕاوینەتەوە، هەر بۆیە لەو کاتەدا خوای گەورە پێغەمبەرە ئازیزەکەی صلی اللە علیه وسلم دەنێرێت. ماکوان، ئەی ئێستا چی بکەین یا شێخ؟ فەرغەلی. ئەو دەستە جلە لەبەر بکە و دەگەڕێینەوە بۆ مەککە، ئیتر پێویستە ژن بهێنیت و ماڵ دروست بکەی و منداڵیشت هەبێت و تێکەڵ بیت لەگەڵ ئەو کۆمەڵگایەدا. کەوتینە ڕێ بەرەو مەککە، لە ڕێگادا لە شێخ فەرغەلیم پرسی، کاکە برسیمە هیچت پێ نییە بیخۆین؟ فەرغەلی، شتێکی وامان پێ نییە، ئێستا دەچینە جێگایەک بزانین هەندێک نان و پەنیر ناکڕین؟ ماکوان، بۆ پەنیر لەم سەردەمەدا هەیە؟ فەرغەلی، لەم ناوچەیەدا پەنیرێکی زۆر خۆش و نانی زۆر جوان دروست دەکەن، هەوڵ ئەدەین خۆشمان ڕاو بکەین، دەم و ئێوارە خۆمان مەڵاس ئەدەین بۆ ڕاو. ماکوان، باشە خۆزگە سیلاحمان پێ دەبوو. فەرغەلی، ئەی ئەوە نییە پێمانە؟ ماکوان، نا مەبەستم کڵانشیکۆفێک یان قەناسێک. فەرغەلی بە پێکەنینەوە، ئیتر باسی ئەو شتانە نەکەی کەس لێت تێناگا، دوایی پێت پێدەکەنن. ماکوان، ئەزانم، بەڵام بڕوا بکە شێخ فەرغەلی برام هیچ فەرقێکی وا نابینم لە خەڵکی ئێستا و ئەو سەردەمەی کە خۆمانی تێدا دەژین. فەرغەلی، چۆن؟ تێناگەم ئەم سەردەمە و سەردەمی خۆمان زۆر جیاوازن لە ڕووی پێشکەوتنەوە. ماکوان، ڕاستە لە ڕووی پێشکەوتنەوە گومانی تێدا نییە، بەڵام لە ڕووی کۆمەڵایەتی و ڕەوش و خەڵکەوە هەر یەک جۆرن، ئەمە سەردەمی جاهیلیەتە، بەڵام جیاوازی نابینم لە نێوانی خەڵکەکاندا، ئەگەر بڵێم سەردەمی ئێمەش هەر وەکو ئێسا پێویستی بە پێغەمبەرێکە بۆمان بێت، بەڵام بەداخەوە پێغەمبەر دوای حەزرەتی محمد صلی اللە علیه وسلم نایەت. فەرغەلی، لێت تێناگەم ئەتەوێ بڵێی چی ماکوان؟ ماکوان، ئەو سەردەمەی کە لە کتێبەکەدا باس کراوە لە دەوڵەتی فارس، ڕۆم و چین و هیند و میسڕ تا دەگاتە هەموو جیهان، ئایا زەمەنی ئێستا پێویستی بە ئیسلام نییە؟ پێویستی بە هاتنی پێغەمبەری خوا نییە سەر لە نوێ بگەڕێتەوە ناومان؟ خۆت وڵام بدەرەوە شێخ فەرغەلی. فەرغەلی، بە دڵنیاییەوە قسەکەت ڕاستە لە ڕووی کۆمەڵایەتی و ڕەوشت و ئابووری و تەنانەت ئاکارەوە وێرانە. ماکوان، لای هەموو خەڵک ئاشکرایە کە کۆتا پێغەمبەر محەممەد صلی اللە علیه وسلمە، چیتر زیندوو نابێتەوە، بەڵام ئەوەی کە لەناوماندا ماوە شەریعەتە ڕەببانیەکەی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. ئایا پێت وانییە ئەم دنیایە بە هەموو ئەوروپا وڵاتی ئیسلامی هەر هەموو بە گشتی پێویستیمان بەوەیە جارێکی تر ئیسلام بگەڕێتەوە؟ ئەو پێغەمبەرە ئازیزە صلی اللە علیه وسلم زیندوو بێتەوە لە ناوماندا بە سوننەتەکانی؟ فەرغەلی بە پێکەنینەوە، ئەی من و تۆ بۆ لێرەین ماکوان؟ ماکوان، حەز دەکەم بە دەم ڕێگاوە باسی سەردەمی خۆمانت بۆ بکەم، وەرە سەیری کۆمەڵگەکان بکەین چۆن تووشی دڕندەیی و تاوان و ئینحیراف و ڕەفتاری ناشرین بوون، سەیری وڵاتان بکەین بەرەو کوێ دەڕوا، بزانن تووشی چ کارێکی ئەخلاقی و شذوذی جنسی بوون. دەزانیت پێویستیمان بەوە هەیە کە ئەم سەر زەویە خەڵکێک بیگرێتە دەست کە شوێنکەوتوی محەممەدە صلی اللە علیه وسلم، باشە چۆن بتوانین ئەو سەردەمەی کە خوێندمەوە لە شارستانیەتەکان گرێی بدەین بە ئێستاوە، ئەو کۆمەڵگەیە هەمان ئەو کۆمەڵگەیەیە کە ئێستا ئێمە تێیدا دەژین. فەرغەلی، بارەکەڵا ماکوان بۆ خۆت و شیکاری زۆر جوانە. ماکوان، ئەی تۆش پێم بڵێ بۆ ئەم ئیسلامە لە مەککەوە دێت بە زمانی عەرەبی؟ فەرغەلی، باشە بۆت باس دەکەم، بەڵام با بچینە ئەو دێیە کەمێک شت بکڕین، دەچم لەو ماڵە نان دەکڕم، بڕۆ بەیەکەوە دەچین. کە چووم کچێک هاتە دەرەوە هەر زۆر جوان بوو، لە جوانیەکەی سەرسام بووم، لە تاواندا هەموو قسەیەکم لەبیر چۆوە. کیسە پارەکەم بە دەستەوە بوو، بە دەستمەوە گرتم بۆ ئەو، ئەویش هەر دەیوت ئەوە چییە، ئەوە چییە؟ لە تاو جوانیەکەی وتم هیچ، هەمووی بۆ خۆت. فەرغەلی، نانی دەوێ بای ئەو پارە نانمان بدەرێ. کچەکە، نانمان نییە، تەنها ئاردمان هەیە. ئاردەکەی لێ کڕی داوای لێ کرد شتێکی بداتێ تێیدا بیشێلین. منیش وەک سەحنی سەتەلایت نیگا و ڕووم لە دەرگە و پەرژینی ئەو ماڵە بوو. حەوشەکەیان تەویلەی حەیوان بوو، پڕ بوو لە مەڕ و چەند دارێک لە حەوشەکەیاندا بوو. خانووەکەیان لە قوڕ دروست کرابوو، کچەکەش تەماشای منی دەکرد و پاڵی دابووەوە بە دارەکەوە. ماکوان، شێخ فەرغەلی ئەوە سەرسامە بە من وا سەیرم دەکات؟ فەرغەلی، نەوەڵا تۆی بەلاوە سەیرە، وا دەزانێت لە ئاسمانەوە دابەزیوی، لە مرۆڤی ئەم سەردەمە ناچیت. ماکوان، بۆ؟ فەرغەلی، تەماشایەکی خۆت بکە، ئەوە جلوبەرگی ئەم سەردەمەیە، جلەکانی کە پێم دایت بۆ لەبەرت نەکردووە؟ ماکوان، ڕاست دەکەی کە تەماشای خۆمم کرد دیسان پانتۆڵێکی کابۆ و بلوسێکم لەبەردا بوو، ئینجا بیرم کەوتەوە بۆیە ئەو کەسەشی کە وتیان سەلمانە منی بینیوە ڕای کردووە لێم، وای زانیوە جۆرێکم لە مرۆڤە ئاسمانێکان. فەرغەلی، ماکوان حەز دەکەی ئەو کچەت بۆ داوا بکەم؟ دوای ئەوەی ئەو نازدارەمان بینی ئارد و خوێ و هەندێک شتومەکی ترمان کڕی، شێخ فەرغەلی وتی، ماکوان ئەڵێی چی ئەو کچەت بۆ مارە بکەم؟ ماکوان، ئاخر من ژنم هەیە زۆرم خۆش دەوێ پێویستم بە ژن هێنان نییە. فەرغەلی بە پێکەنینەوە، کوا خێزانەکەت؟ ماکوان، ڕاستە لێرە نییە بەس خۆ دەگەڕێمەوە بۆ لایان. فەرغەلی، لێرەدا تۆ پێویستت بە خێزانە و پێویستە لەم ژیانەدا خاوەنی خێزان و ماڵ و منداڵیش بیت. ماکوان، یا شێخ ئەشێ سەیری ئافرەتێکی جوان بکەم، بەڵام بیرم بۆ ئەوە ناجوڵێت لە ئێستادا ژن بهێنم و بیر لەوەش ناکەمەوە، برسیمە با نان دروست بکەین. فەرغەلی، باشە ئەو تەپاڵانە بهێنە، لەوێدا با لە دەوری ئەو بەردە ئاگرێک بکەینەوە و تەپاڵەکان بسووتێنین. ماکوان، بەوە نان دروست بکەین؟ فەرغەلی، ئەی چۆن خۆشترین تام و بۆنی هەیە، خەڵکی هەر بەوە ئاگر دەکاتەوە. عابید و ڕازی چوون بۆ ڕاو، بەڵکو شتێک بگرن بیخۆین. تا ئەوان دێنەوە با من و تۆ هەویرەکە بشێلین و ئەو بەردە پانە بهێنە ئێرە با نانەکەی لەسەر ببرژێنین. ماکوان، کاکە ئەوە بۆ نان نابێ، ئەوە بۆ زۆپایەک یان شتێکی تر باشە. فەرغەلی، لەوە زیاتر نییە و داری ئێرە هەمووی تەڕە، ئەی خۆیت ئەوەیە نای خۆیت هەر ئەوەیە. ماکوان، باشە. لەم قسانەدا بووین ڕازی و عابید گەڕانەوە بە بزنە کێوێکەوە سەری بڕابوو بەڵام لێی نەکرابۆوە و هەر بە لاشەیەوە بوو. ڕازی دەست و قاچی بە هەردوو دەستی گرتبوو، ورگیشی نابووە پشتە ملیەوە. خێرا گوریان و نانمان دروست کرد و گۆشتمان برژاند، ئەوەی کە مایەوە ئاردی پێدا کرد و لە پارچە قوماشێکەوە پێچا و هەڵیگرت. دیار بوو وا گۆشتیان هەڵدەگرت. نزیکەی 60 نانمان کرد و بەرەو شاری مەککە کەوتینە ڕێ. پرسیم ئێستا ئێمە لە کوێین؟ فەرغەلی، ئێمە لە وڵاتی پارسین، لە نێوانی تەبرێز و حەلوانین. فەرغەلی لە پڕ کەوت بەسەر مندا. هاواری کرد شانم سووتا. کە تەماشام کرد تیرێک بەر شانی کەوتووە. هاوارم کرد فریا کەون فەرغەلی بریندار بووە. هەروام وت تیر بەسەرمەوە وەک باران ڕێژنەی دەکرد. بە پەلە ڕام کرد. ئەوان بە قەڵغانەوە فریامان کەوتن تا چووینە پشت دارێک و چەند سوارێک لێمان نزیک بوونەوە. ئێمەش هەموو کەرەستە و شتەکانمان بەجێ هێشتبوو. کتێبەکەی منش لە ناو کۆپانی ئەسپێکدا بوو. ئەویشیان برد. هەرچی خواردن و شتمان پێ بوو بردیان. شێخ فەرغەلیش بریندارە. لە دوای ئەوەی چەتەکان تیربارانیان کردین، فەرغەلی بریندار بوو. هەموو کەرەستە و تەنانەت کتێبەکەی منیشیان برد. فەرغەلی ڕازی و عابدی نارد بە شوێن چەتەکاندا، دوور بە دوور تا هیچ نەبێت کتێبەکە بهێننەوە. پێی وتن کە ئێمە دەگەڕێینەوە بۆ ئەو دێیەی کە ئاردەکەمان لێ کڕین. ئەوەشی پێ وتن لە کاتی هەر کارەساتێکدا یەکێکتان بە زوویی بۆ لامان بگەڕێتەوە تا ئاگادار بین. ئەوان ڕۆشتن کەوتنە دوایان. فەرغەلی بە منی وت هیچ پارەت پێیە؟ ماکوان، یەک کیسە درهەمم پێیە. ئەویش دەستی کرد بە کەشکۆڵەکەی پشتیدا، هەشت کیسە پارەی پێ بوو، چواری دایە من و باقێکی خۆی هەڵیگرت و منیش بە پەلە کردمە کۆڵم و ڕوو و دێکە کەوتمە ڕێ. هەرچەندە ماندوو بووم، بەڵام نەوەستام تا گەیشتمە دێکە و چوومەوە بەر دەرگای ماڵی کچە جوانەکە. هاوارم کرد لە بەردەم پەرژینی حەوشەی ماڵەکەیاندا وەستام. پیاوێک هاتە دەرەوە پێم وت. ئەم بریندارەم پێیە. لێم تێنەگەیشت تا بە زمانی پەهلەوی کەمێک بە شەق و شڕی قسەم کرد ئینجا تێگەیشت. وردە وردە لە کۆڵمی هێنایە خوارەوە. فەرغەلی خوێنی تێدا نەمابوو. خۆی ڕەش بوو. ئەوەندەی تر ڕەش هەڵگەڕابوو. دامان گر ئاویان گەرم کرد برین و خوێنەکەیان سڕی. مەرهەمێکیان هێنا و دایان لە دەوروپشتی تیرەکە و تیرەکەیان دەرهێنا. ئەویش دیار بوو ماندوو بوو خەوی لێ کەوت. منیش کیسەیەک درهەمم دایە دەست پیاوەکە وەری گر. بە منی وت لە لایدا بمێنەرەوە ئێستا دەچم نان و ئاوتان بۆ ئامادە دەکەم. تا دەمەو بەیان ئاگام لە فەرغەلی بوو. چاوی کردەوە و وتی، نوێژت کردووە؟ ماکوان، نەخێر. فەرغەلی، تۆ بڕۆ دەستنوێژ بگرە و بێرەوە، منیش تەیەموم دەکەم. چوومە سەر ئاوی ئاژەڵەکانی ماڵەکە و لە دۆڵچەیەکدا ئاوم دەرهێنا و دەستنوێژم گرت و گەڕامەوە بە جەماعەت نوێژمان کرد. ماکوان، ئێستا تەندروستیت باشە؟ فەرغەلی، سوپاس بۆ خوا باشم، تیرەکە زۆر کاریگەری نەبووە. ماکوان، شێخ جا باشە من چی بکەم؟ کتێبەکەیان برد، خۆ هەتا ماوم دەبێت لێرە بم. فەرغەلی دەستی کرد بە پێکەنین و بیری خستمەوە کە گوایە من بە شوێن پێغەمبەر کەوتووم. ماکوان، ڕاستە بەڵام ئاخر ماڵ و منداڵم جێهێشتووە. فەرغەلی، ئاساییە لێرە دروستی دەکەینەوە. ماکوان، ئاخر ئەوەندە سادە نییە لێرە دروستی بکەمەوە. تەمەنێک لەگەڵ هاوسەری خۆمدا بووم، خۆ هەروا بە ئاسانی لە بیر ناکرێ. فەرغەلی بە پێکەنینەوە، هیچ چارەیەکی تر شک دەبەی تا بیکەین؟ ماکوان، نا چار نییە، بەڵکو خوای گەورە بیکا ڕازی و عابید کتێبەکە بهێننەوە. فەرغەلی، خوا بکا خۆیان سەلامەت بن. ماکوان، باشە ئێستا چی بکەین؟ فەرغەلی، دوای کاری خۆمان دەکەوین، لێرە بۆچی هاتووین ئەوە دەکەین. ماکوان، کە بگەینە خزمەت پێغەمبەری ئازیز صلی اللە علیه وسلم ئەوە تاکە ئیشی ئێمەیە وایە؟ لەم قسانەدا بووین گوێم لە دەنگی کابرای خاوەن ماڵ بوو وتی، وەرنە دەرەوە بانگتان دەکەن، دوو کەس بە شوێن ئێوەدا دەگەڕێن و دوو تەرمیشیان پێیە. کە وای وت بە پەلە ڕام کردە دەرەوە. لە قسە کردندا بووین لەگەڵ فەرغەلی. گوێم لە دەنگی کابرای خاوەن ماڵ بوو وتی، وەرنە دەرەوە بانگتان دەکەن، دوو کەس بە شوێن ئێوەدا دەگەڕێن و دوو تەرمیشیان پێیە. کە وای وت بە پەلە ڕام کردە دەرەوە بۆ ئەوەی بزانم کێیە، چی ڕووی داوە. عابید و ڕازی بوون، ئەسپەکانیان هێنابووەوە و دوو تەرمی ئەوانیشیان هێنابوو. ڕازی ڕای کرد وتی، ئەبوو ئانا شێخ فەرغەلی چۆنە؟ ماکوان، باشە ئەی ئەو تەرمانەتان بۆ نەشاردۆتەوە بۆ لەگەڵ خۆتان هێناوتانە؟ عابید، ئەوە بەڵگەی دەستمانە بۆ لای شێخ فەرغەلی. کە ئاوڕم دایەوە شێخ فەرغەلی دەستی لەسەر شانی ڕازی دانابوو وتی، ماکوان ئەوە بۆیە ئەو دوو لاشەیان هێناوە بۆ ئەوەی بە تۆش و بە منیش بڵێن چەتەییان نەکردووە، بە ئازایەتی خۆیان چوون مافەکانی خۆیان و ئێمەشیان گەڕاندۆتەوە. ئەو دوو تەرمەش بەڵگەی دەستیانە و ئیتر پێویست بە گێڕانەوە ناکا بۆمان بگێڕنەوە چیان کرد و چۆن شەڕیان کردووە. منیش دەستم کرد بە پێکەنین و بە کوردی وتم بەڕاستی پێشمەرگەن. چووم کتێبەکەم هێنا توند لە پشتم بەست. ڕەشمەی ئەسپێکم گرت. شێخ فەرغەلی لە سەری بوو کەوتینە ڕێ بەرەو مەککە. فەرغەلی، کوڕینە بەرەو کوفە بڕۆن لە بیابانی کوفە ڕێ دەکەین. ماکوان، بۆ کوفە دروست بووە؟ فەرغەلی، نا، بەڵام ناوچەکە پێی دەوترێت کوفە، لە کۆنەوە وای پێوتراوە، شارەکە سەعدی کوڕی ئەبی وەقاس دروستی کرد، هەڵبەت ئەو کردیە سەربازگە، ئیتر سەربازەکان لەوێ مانەوە و کردیانە شار و پاشان عەلی کوڕی ئەبی تاڵب کردیە پایتەختی خیلافەتەکەی خۆی و چوار ساڵ فەرمانڕەوایی لەو شارە کردووە. بەڵام ئێستا کە من و تۆ پێیدا دەڕۆین نەبووە بە شار و تەنها بیابانە و بنەڕەتی وشەی کوفە سریانییە واتە شەڕ و شۆڕ و ناڕەحەتی. ماکوان. شێخ ئەم کوڕانە لەگەڵ تۆن زۆر ئازان، بەڕاستی زۆر هۆگریشن بە قسەت دەکەن، ئەمانە خزمی خۆتن؟ فەرغەلی، ئەم دوو کوڕە هیچیان موسوڵمان نین، نازانن من و تۆش کێین و بە پارە کڕیومن، خەڵکی شەیبانن، گەل و هۆزێکن لە نێوانی بەسرە و کوێتدان، ئەو کاتە پێیان وتراوە گەل و هۆزی شەیبان. ماکوان، زۆر ئازا دیارن. فەرغەلی، ئەی تۆ نەتزانیەوە ئیسلام بۆچی لە ناو عەرەبەوە هاتووە؟ ماکوان، بەیەکەوە باسی هەندێک شتمان کرد پێش ئەوەی جەنابت بریندار بیت ئەو چەتانە بێنە سەرمان. فەرغەلی، باسی سیفەتێکی تری عەرەبم بۆ نەکردی، ئەویش ئازایەتی و ڕاستگۆییانە. ماکوان، چی؟ فەرغەلی، عەرەبی سەردەمی جاهیلی قسەیەکیان هەیە و دەڵێن، کان العرب قبل نزول الرسالة یفتخرون بالموت، واتە، شانازیان بە مردنەوە کردووە بۆ ئەوەی بکوژرێن، سەرشۆڕی بووە بۆیان کە نەکوژرێن، یەکێک لە عەرەبەکان برایەکی کوژراوە، ئەویش دەڵێت، جا ئاساییە، ئەوەی کوژراوە باوک و برا و مامیشی کوژراوە. وەڵا ئێمە نامرین ئیلا بە کوشتن نەبێ. لە کۆتاییشدا لە مێژوودا هاتووە و دەڵێ، مردن لە ژێر سێبەری شمشێردا بەڕێزترین مردنە، بۆیە هەمیشە ئازا بوون بۆ مردن و کوشتن نەک لەسەر جێگە مردن. ماکوان. بەخوا ڕاستە ئیسلام خەڵکی ئازای دەوێ، هەرچەندە توانای بەڕێوەبردنی سەربازییان نەبووە، بەڵام خەڵکێکی ئازا و بەزەرگ بوون. خالیدی کوڕی وەلید لەو کەڵە پیاوانەیە، لەناو ئەوانەدا هەڵکەوتووە. لە جەنگدا دەڵێ، هەر کاتێک منتان بینی شمشێرەکەم بەرز کردەوە بەرامبەر بە دوژمن، ئێوەش شمشێر بەرز بکەنەوە. هەمیشە یەکەم کەس بووە شمشێری بەرز کردۆتەوە. بەڕائی کوڕی مالیک یەکێکە لە هاوەڵە بەڕێزەکان لە جەنگی یەمامە ئەیخەنە ناو مەنجەنیقێکەوە و فڕێ ئەدەنە ئەو دیوی قەڵاکەوە بۆ ئەوەی دەرگاکە بکاتەوە. ئەو دیوی قەڵاکەیش 4000 مورتەد هەڵگەڕاوەی لێ بوو لەگەڵ موسەیلەمەی درۆزندا. فەرغەلی. بەڵێ بە دڵنیاییەوە ڕاستە، ئەمانە نمونەی ئازایەتی و حاڵەتی ئیستیشهادین، هەمیشە عیزەتیان هەبووە و سەریان دانەنواندووە بۆ هیچ کەس. عیزەت سیفەتێک بووە لە ناو عەرەبدا کە حەزیان بە سەربەرزی و ئازادی بووە. ماکوان، ئەی چۆن ڕازی و عابیدت کڕیوە؟ شێخ لەبەر من ئازادیان بکە با بیانکەین بە هاوڕێی خۆمان و لەگەڵمان بن. فەرغەلی، ئاساییە خۆ من بەقەدەر کوڕەکانی خۆم خۆشم دەوێن، بەڵام ئێستا پێیان بڵێین ئێمە هاوڕێیەکین ئەوان نازانن هاوڕێیەتی چییە، مادام کڕیومن هەروا بیردەکەنەوە کە بەندەی منن. ماکوان، جا ئاساییە تێیان دەگەیەنین، لەبەر خوا ئازادیان بکە با بە کرێ لەگەڵماندا بن. فەرغەلی، باشە ئاساییە، کەی تاقەتت بوو پێیان بڵێ. بەڵام بڕوام نییە بەلایانەوە زۆر گرینگ بێ، ئەوان گرینگە بەلایانەوە ژیانیان لەگەڵ ئێمەدا دابین بێ. ماکوان، باشە بەسەر چاو. فەرغەلی، ئەمانە زۆر ئارامگرن بۆ برسێتی و نەهامەتی، هەرگیز داوای هیچ ناکەن. ماکوان، بەڕاست؟ فەرغەلی، یەکێک لە سیفەتێکی تریان سەبر و ئارامگرتن بوو، بۆیە ئەم ئیسلامە دراوەتە عەرەب، ئارامیان دەگرت لەسەر گەرما و وشکی و سەرما و هەژاریەکی زۆر، هەندێک جار بە هەفتە نانیان نەخواردووە و گوێیان نەداوەتە جل و بەرگ و بە ژیانێکی سادە ژیاون و زۆر بە ئارام بوون. کاتێک ئەم ئیسلامە هاتە خوارەوە پێویستی بە سەبرگرتن هەبوو تا بتوانن هەڵی بگرن، تا سەبر بگرن لەسەر برسێتی و جیهاد و قورسی جەنگ و هەتا دوایی، بە گشتی زۆر ئارامگر بوون. ماکوان، ڕاستە ئیسلامیش ئارامگرتنی دەوێت. فەرغەلی، سیفاتێکی تری گرنگیان هەبووە کە درۆزن نەبوون. ماکوان، عەرەب درۆزن نەبوونە؟ فەرغەلی، بەڵێ بەڵێ، درۆزن نەبوون وەکو بەنی ئیسرائیل و جوولەکە تا دەستکاری کتێبەکانیان بکەن، هەموو شتێکیان ڕاستگۆی بووە. تەماشا بکە هەرگیز کەسێک شمشێری لەسەر ملیشیان دانایە پێی بوتنایە موسوڵمان بە قەت موسوڵمان نەدەبوو بە درۆ یان لە ترسا. ماکوان، سەیرە چۆن ڕاستگۆ بوون تێناگەم لە مەبەستت. پاشان شێخ فەرغەلی ڕوونی دەکاتەوە کە عەرەب چۆن ئەم سیفاتەیان تێدا هەبووە. ماکوان، ڕاستە. داوام لە فەرغەلی کرد کە عابید و ڕازی ئازاد بکا و ئەویش بە زەردەخەنەوە وتی، چیت پێ باشە بیکە، بەڵام ئەوان حەزیان بە کۆیلایەتییە. وامزانی بۆ خۆشی وا دەڵێ، کە عابید و ڕازیم بانگ کردن و مژدەی ئازادبوونیانم دا، هەردووکیان پێیان ناخۆش بوو. ڕازی گریا. هەستم پێ کرد زۆر ناڕەحەت بووە، کەچی فەرغەلی پێدەکەنی. ماکوان، بەڕاستی من هیچ تێناگەم لەو ڕەوشە. مانای چییە خەڵک بۆ ئازادبوونی خۆی پێی ناخۆش بێت؟ فەرغەلی، ئەم زەمەنە هەموو کەس بە دوای ئازادیدا ناگەڕێ، خەڵکی بە دوای نان و ژیانی خۆیدا دەگەڕێ. ئێستا ئەوان ئازاد بکەی نازانن چی بکەن، وا تێدەگەن کە دەستیان لێ هەڵدەگری، یان ئەوەیە تەبەنییان بکەی وەکو کوڕی خۆمان، یان ئەوەیە وەکو کۆیلە بمێننەوە. چونکە چۆن ئەوان مافی ئەوەیان هەیە کە کۆیلەمان بن، مافی ئەوەشیان بەسەر ئێمەوە هەیە کە ژیانیان دابین بکەین، کەواتە ئەوان بە زمانی سەردەمی خۆمان ئەتوانیت ناوی بنێی وەک کرێکار یاخود فەرمانبەر یاخود سەرباز یان هەر ناوێکی تر. ماکوان، ئاخر خۆ ئەوانە کۆیلە نین، ئەوانە بە پەیماننامەیەک و کۆنتراکتێک کار دەکەن بۆ خاوەن کارێک یان کۆمپانیایەک یاخود وڵاتێک، ئازادن لە چوون و سەربەستی خۆیاندا. فەرغەلی، بەشێک لە قسەکانت ڕاستە، بەڵام لە کۆتاییدا بەشێکن لە کۆیلە، کە خەڵکێک ئامادە بوو هەموو یاسایەکی تۆ کە بەسەریدا دەسەپێنی پیادە بکا، ئەویش جۆرێکە لە کۆیلایەتی. ماکوان، ئەم قسەیە تا ڕادەیەک ڕاستە، لە وڵاتی ئێمەدا خەڵکی بۆ حیزبایەتی دەبنە کۆیلە، هەروەها بۆ لەتە نانێک دەبنە ماستاوچی. فەرغەلی، ماستاوچی؟ جا ئەوە مانای چییە؟ ماکوان، جۆرێکە لە کۆیلایەتی. ماستاوچێتی واتا بەرامبەرەکە چی وت بە قسەی دەکات و ڕەچاوی بیروباوڕ و مەبدەئی ناکا، بۆ لەتە نانێک هەموو ژیانی خۆی دەفرۆشێت. فەرغەلی، ڕاستە. ماکوان، کەواتە کۆیلایەتی پێداویستی ئەم زەمەنە بووە. فەرغەلی، زۆر جار دایک و باوک بۆ مانەوەی منداڵەکانیان دەیان کردنە کۆیلە و دەیان فرۆشتن، خۆیان پارەیەکیان دەست دەکەوت و منداڵەکەشیان لە مردن ڕزگار دەکرد. ماکوان، ئەی کوشتنی کچەکانیان وەک دەڵێن زیندە بەچاڵکردن هۆکاری چی بووە؟ فەرغەلی، هۆکارەکەی ئەوە بوو بۆیان بەخێو نەدەکرا، پاشان وەکو کوڕ نەبوون تا خاوەن هێز و بازوو بێ. بۆیە هەر بە زیندوویی دەیانخنکاندن بە ناوی ئەوەی کە گوایە فریشتەکان کچن، باشترە بگەڕێنەوە بۆ لای خودا. ماکوان، جا ئەمە پەیوەندی بە ئاین و دینیانەوە هەبووە؟ فەرغەلی، نا، خۆیان دایان تاشی بوو، دوای کردبوویانە دین، تەنها کاهین و جادووبازەکان ڕێگەیان بۆ دانابوون و حەڵاڵی کردبوو بۆیان. ماکوان، ئەرێ من با پرسیارێکی ترت لێ بکەم شێخ فەرغەلی، ئەم پارانە لە کوێ دەهێنی تۆ؟ فەرغەلی، زۆر دەمێک بوو چاوەڕوانی ئەو پرسیارەم لێ دەکردی، جێگایەکمان هەیە پڕیەتی لە ئاڵتون و زیو، کەرەستەی کۆنی سەردەمی پێش ئێستایە، جێگاکەی ڕازی و عابید دەیزانن و ئەمەش نەخشەی ئەو جێگایەیە، با پێت بێت، هەر کات پارەت نەما یاخود پێویستت بە پارە و سامان بوو، بڕۆ لەوێ دەری بهێنە و بیفرۆشە. بەڵام وریابە، هەرگیز ئاڵتون و زیو بە تەنها مەفرۆشە، با عابید و ڕازیت لەگەڵ بێ، ئەو نەخشەیە نزیک ناوچەیەکە بە ناوی نەجران. ماکوان، نەجرانی ناوچەی مەسیحیەکان؟ فەرغەلی، بەڵێ خۆیەتی. ماکوان، باشە ئەم عەرەبانە چۆن بوون بە مەسیحی؟ ئەوە زانیمان جوولەکە ڕاوەدوونران هاتنە ناوچەی عەرەبەکان و ئاینی یەهودیان بڵاو کردەوە، بەڵام مەسیحیەکان چۆن توانیان عەرەب بکەنە مەسیحی؟ فەرغەلی، لە ڕێگای پیاوچاکێکی نەسرانیەکانەوە بە ناوی فیمیۆن، خەڵکی وڵاتی شامە بۆ بانگەوازی ئاینی نەسرانی هاتە ناوچەکە و لێی دەگێڕنەوە کە خاوەنی کەڕامات بووە. ماکوان، کەڕامات بۆ ئەوەندە دیندار بووە ئەم کەسە؟ فەرغەلی، کەسێکی یەکتاپەرست بوو. فیمیۆن هاتە ناوچەی ئەفریقیا بۆ بانگەوازی ئاینەکەی. دوای ئەوەی هەندێک چەتە و ڕێگر ئەیگرن و دەیفرۆشن بە کۆمەڵێک لە خەڵکی نەجران و کە دەچێتە ئەوێ، عەرەبەکانی نەجران دارێکیان دەپەرست و ئەو دارە ببووە خوای خەڵکی نەجران. فیمۆنیش داوای لە خەڵکی ئەو شارە کرد، ئەگەر خواکەی من خواکەی ئێوەی کوشت خواکەی من دەپەرستن؟ هەموو خەڵکی نەجران وتیان بەڵێ، ئەگەر خواکەی تۆ بتوانێ خواکەی ئێمە بکوژێ، ئەوا دینەکەی تۆ هەڵدەبژێرین. دوای ئەوەی دوعا دەکا لە خوای پەروەردگار دەپاڕێتەوە، خوای گەورەش داواکەی جێبەجێ دەکا، هەورە بروسکەیەک دەنێرێت دارەکەی نەجران دەسوتێت. ئیتر لەو سەردەمەوە خەڵکی نەجران بوونە مەسیحی و ئاینی مەسیحیەت لەناو عەرەبدا لەو کاتەوە بڵاو بۆتەوە. ماکوان، ئەی چۆن چوونە ناو شاری یەمەن و خەڵکی یەمەن زۆریان بوونە مەسیحی؟ فەرغەلی، لە ڕێگەی عەبدوڵڵای کوڕی سامر. ماکوان، ئەمە کێیە؟ فەرغەلی، چیرۆکی گەل و هۆزی ئوخدودت نەبیستووە؟ ماکوان، با بیستوومە، لە قورئاندا لە سوڕەتی البروجدایە، جا ئەوە پەیوەندی بەسەر ئەو بابەتەوە چییە؟ فەرغەلی، خوای گەورە باسی ئەو چیرۆک و مێژووە بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەگێڕێتەوە، بزانە کە قورئان هەموو شتەکانی موعجیزەیە، چونکە ئەو باسە کورتە لە ژیانی گەل و هۆزی ئوخدوددا کراوە، حیکمەتێکی گەورەی لە پشتەوەیە، ئەویش باس و بڵاوکردنەوەی دینی خوایە بە ناوچەکاندا. ماکوان، واتا چۆن؟ فەرغەلی، کاتێک کە عەبدوڵڵای کوڕی سامر چووە ئەو جێگایە، وردە وردە بانگەوازی نەسڕانی دەکرد، ماڵێکی دروست کرد لە ناو شاخەکانی یەمەندا، ئەو دەمە دەسەڵاتداری یەمەن ناوی زولنەواس بوو، خۆی لە بنەڕەتدا ناوی ئەسعەدی حومیرییە، کوڕی یەکێک لە پاشاکانی یەمەنە، ئەوانیش پێیان دەوترا توبەع. ماکوان، توبەع چییە؟ فەرغەلی، توبەع پاشاکانی یەمەنن، چۆن ڕۆمەکان هەرقلیان هەیە، فارسیش کیسڕا، میسڕ فیرعەون، حەبەشەکانیش نەجاشی، یەمەنیش بە پاشاکانیان وتراوە توبەع. ماکوان، بەڵێ بەڵێ، فەرموو بەردەوام بە. فەرغەلی، جا ئەم پادشای یەمەنە کوڕێکی لاو هەڵدەبژێرێ بۆ ئەوەی فێری جادووی بکات و کاری جادووبازی پێ بکا. ئەو سەردەمە لە جیاتی دەزگای جاسوسی و موخابەڕاتی، ساحیر و جادووبازەکانیان بەکار دەهێنا. ئەو پادشایەش ئەم کوڕە گەنجە هەڵدەبژێرێت و دەینێرێ بۆ ناو ساحیرەکانی یەمەن کە لە شاخەکاندا ژیانیان دەکرد. کە دەچووە لای ساحیرەکان لەسەر ڕێگاکەیدا عەبدوڵڵای کوڕی سامری دەبینی کە یەکێک بوو لە ڕاهیبەکانی نەسرانی. ماکوان، ئەی دینی خەڵکی یەمەن چی بوو؟ فەرغەلی، پێشتر ئاماژەمان پێدا کە زۆربەیان یەهودی بوون، ئاینی جوولەکەیان هەڵبژاردبوو. ماکوان، یەهودیەکان خەریکی سیحر و جادووش بوون؟ فەرغەلی، بەڵێ بە دڵنیاییەوە جوولەکە هەر خەریکی سیحر و جادووبازین. بەهەرحاڵ ئەم کوڕە بەردەوام بوو لە فێربوونی جادوو لای ساحیرەکان و لە ڕێگاشدا دەچوو فێری دینداری و خواپەرستی دەبوو لای ڕاهیبە نەسڕانیەکە کە ناسراوە بە عەبدوڵڵای کوڕی سامری تا ماوەیەک ناچێتە لای ساحیرەکان و تەوبە دەکا. لای ڕاهیبەکە دەمێنێتەوە. زولنەواز بە دوایدا دەگەڕێت و بانگی دەکات و پێی دەڵێت بۆ ناچی بۆ لای جادووبازەکان؟ ئەویش باسی ڕاستی و دروستی ئاینی مەسیحیەتی بۆ دەکات و پێی دەڵێ کە لە ڕێگای عەبدوڵای کوڕی سامریەوە بووە بە نەسرانی. زولنەواز داوا دەکا کە عەبدوڵای کوڕی سامری بکوژرێت و داوا دەکا لە گەنجەکەش واز لە ئاینەکەی بهێنێت و بگەڕێتەوە سەر ئاینی یەهودی و دەست بکاتەوە بە جادوو. دیارە بە قسەی ناکات و هەڕەشەی کوشتنی لێ دەکا و لە کاتی کوشتنی کوڕە لاوەکەدا موعجیزە ڕوو ئەدا، چەند جار هەوڵی کوشتنی ئەدەن لە بەرچاوی خەڵکی یەمەندا ناتوانن بیکوژن، کە لە فەرموودەی پێغەمبەری خودادا صلی اللە علیه وسلم هاتووە، گەنجەکە بە زولنەواز دەڵێ، ناتوانی بمکوژی هەتا نەڵێی بە ناوی خوای ئەم گەنجە، ئیتر ئەو کاتە دەتوانی بمکوژی. پادشا لە بەرچاوی خەڵکەکەدا داواکەی جێبەجێ دەکات و دەڵێ، بە ناوی خوای ئەم گەنجە و ئیتر تیرەکەی بەردەکەوێت و دەکوژرێ. لەو کاتەوە زۆربەی خەڵکی یەمەن دەبنە مەسیحی و و ئەو منداڵەش کە قسە دەکا لەگەڵ دایکی و هۆزی ئوخدود هەر لەو چیرۆکەدایە کە خوای گەورە لە قورئاندا بۆمان باس دەکا. ماکوان، ئەی بۆ ناونراون بە گەل و هۆزی ئوخدود خۆ ئەوانە خەڵکی یەمەنن؟ فەرغەلی، ئوخدود واتە چاڵی پڕ لە ئاگر، ئەو هەموو خەڵکە خراونەتە ناو ئەو چاڵەوە و سوتێنراون، بۆیە ناونراون بە گەل و هۆزی چاڵی ئاگرەکە. ماکوان، بەڵێ ئێستا تێگەشتم، ئەی دواتر چی ڕوویدا؟ فەرغەلی، لەسەر ئەوەی کە چوونە سەر ئاینی نەسرانی یەکتاپەرستی هەتا بڵێی ئازاری خەڵکی یەمەنیان ئەدا، خەڵکی یەمەن زۆربەی بوونە خواناس و یەکتاپەرست، زیاد لە 20,000 خواناسی نەسرانی کوژران و ناونران بە گەل و هۆزی ئوخدود. لە گەرمە و قسە و باسی مێژوویدا بووین بەڕێکەوتین بەرەو خوارووی کوفە بە ئاواتی ئەوەی بگەینە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. شێخ فەرغەلی لە پڕ لە ئەسپەکەی کەوتە خوارەوە، بە پەلە گرتم، هاوارم کرد لە عابید و ڕازی بە هانامانەوە بێن. سات بە سات حاڵی خراپتر دەبوو. عابید چوو گیایەکی هێنا کردیە ناو قاپێکی تەختە و لەگەڵ ئاودا تێکەڵی کرد و دەرخواردی دا. وردە وردە هێور بۆیەوە. لە پەنای گردۆڵکەیەکدا لاماندا و پاڵمان خست چاوەڕێ بووین تا هۆشی دێتەوە. لەو کاتەدا بیری ماڵ و منداڵم کەوتەوە. وتم با کتێبەکە دەربهێنم تا ئەو هەڵئەسێتەوە سەرێک لە ماڵەوە بدەمەوە. خەریکی دەرهێنانی کتێبەکە بووم لە کەشکۆڵەکەی پشتمدا بۆ ئەوەی بگەڕێمەوە بۆ ماڵەوە. لە پڕ عابید وتی، ماکوان شیعرێکی زۆر خۆشت دەخوێندەوە، زۆر جوان بوو ئەتوانی بۆم بڵێیتەوە؟ ماکوان، ئەوە شیعر نییە عابیدی برام ئەوە قورئانە. عابید، قورئان چییە؟ ماکوان، قسەی خودای پەروەردگارە. عابید، چۆن شتی وا دەبێ؟ ماکوان، بۆ ئەوەی خوا بناسین کتێبێکی ناردووە بۆ ناسینی خۆی، چۆنێتی ڕێکخستنی ژیانی ئێمەی مرۆڤە بۆ ئەوەی زوڵم نەکەین. عابید، ئەتوانیت تۆزێکم بۆ بخوێنی؟ ماکوان، سوڕەتی واقیعم بۆ خوێندەوە، وەک تەلەفیزیۆنی شاشە 60 تەماشای دەکردم و چاوی پڕ ببوو لە ئاو، هەستم پێ دەکرد لەگەڵیدا زۆر ئارامە. عابید، ئەم وشانە زۆر جوانن، چۆن گەیشتووە بە تۆ؟ ماکوان، لە ڕێگەی پێغەمبەرێکەوە کە خەڵکی شاری مەککەیە. عابید، مەککە و پێغەمبەر؟ ناوی چییە؟ ماکوان، محەممەد صلی اللە علیه وسلم. عابید، ناوێکی جوانە، یەکەم جارە بیبیستم. ماکوان، نەمدەزانی چۆن تێی بگەیەنم، بەڕاستی وێستگەیەکی قورس بوو، نەمدەتوانی پێی بڵێم محەممەد هاتووە یان نا، نەمدەزانی چۆن باسی ئیسلام بکەم، لە زەمەنێکدام یەشتا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەدایک نەبووە. خوای گەورە کردی فەرغەلی جوڵایەوە، هەموو گیانی بووبوو بە ئاو، عارەقێکی زۆری کرد، من زۆر ترسام، کەچی ڕازی وتی خەمت نەبێ بەرەو باشە دەڕوا. باش بوو چوومە لای، سەریم خستە سەر ڕانم، عابیدیش بە پارچەیەک پەڕۆ دەیکرد بە ناو ئاودا و عارەقەکەی دەسڕی. ماوەیەکی کورت بەو شێوەیە مایەوە، ئاگام لە ڕازی بوو ئاگری کردەوە، دەستی کرد بە نان دروست کردن و پووش و پەڵاشی کۆ کردبۆوە، منیش دوعام دەکرد بۆ مام فەرغەلی. فەرغەلی دەستی کرد بە قسە و یەکەم قسەی بانگی منی کرد و وتی، ئەگەر مردم بگەڕێرەوە و مەیەرەوە تا دەگەیت بە کەسێکی تر ناوی فەزلییە، هەرچی ئاڵتوون و پارەت پێیە بیدە ڕازی و عابید و بگەڕێوە و ئیتر مەیەرەوە، ئەگەر فەزلیت لەگەڵدا بێت، ئەگەر کتێبەکەش ون بکەی گەڕانەوەت ئەستەمە و ناگەڕێیتەوە بۆ ژیانی ناو ماڵ و منداڵت، ئەگەر ئەتەوێ بگەڕێیتەوە ئێستا بڕۆ. ماکوان. ناڕۆم بەجێت ناهێڵم و. ان شاء اللە تەمەن درێژ دەبیت و دوعای شیفات بۆ دەکەم شێخە گیان. دەستە ڕەشەکانی خستبووە ناو دەستی من، لە ناو دەستە سپییەکانی مندا لە کۆتەرە دار دەچوو. بەرزم کردەوە ماچم کرد. دەستی کرد بە پێکەنین و وتی. بەڕاستی بەوەفایت. شەو لەوێدا ماینەوە. هەستم کرد فەرغەلی باش بووە. چوومە لای باسی عابیدم بۆ کرد کە گوێی لە قورئان بووە و خوێندوومەتەوە. باسی ئەوەشم کرد لە نوێژەکانماندا بینیوێتی و پرسیاری دەستنوێژ و نوێژی لێ کردووم. فەرغەلی. هەرچی بۆ باس بکەی لێت تێناگا. جارێ کاتی نییە تا زەمەنی خۆی. ماکوان. یا شێخ پێش ئەوەی بگەینە مەکە دەمەوێ باسی ئەوەم بۆ بکەی کە بۆچی ئەبرەهە دێت بۆ وێرانکردنی مەکە لە کاتێکدا مەسیحیە هیچ پەیوەندی بەو ناوچەوە نییە؟ فەرغەلی. دوای ئەوەی کە ئەبرەهە ئاریاتی کوشت، نەجاشی ئەو سەردەمە کە ناوی کاڵب بوو زۆر لە ئەبرەهە توڕە بوو، خۆی ئامادە کرد بۆ ئەوەی بڕواتە ناو خاکی یەمەن، نەزری کرد لەسەر خۆی بە قژ ئەبرەهە ڕاکێشێ بە ناو ئەو وڵاتەدا. ئەبرەهە زۆر ترسا، داوای کرد کە ئەو هەر لە ژێر دەسەڵاتی نەجاشی حەبەشەدایە و پەیماننامە و میساقی زۆری نارد بۆی کە لە ژێر ڕکێفی ئەودایە و ڕاوێژی کرد بە چواردەوری بۆ ڕازی کردنی نەجاشی. چی بکا باشە؟ بڕیاریان دا کە گەورەترین کڵێسا دروست بکەن بۆ ئەوەی نەجاشی دڵی خۆش بێ، لەبەر ئەوەی نەجاشی کەسێکی دیندار بوو. ماکوان، کڵێسا لە یەمەن یان لە حەبەشە؟ فەرغەلی، بێ گومان لە یەمەن، گەورەترین کڵێسای دروست کرد لە یەمەن بە ناوی قوڵەیس، ئەمری بە هەموو عەرەب کرد کە حەج بکەن بۆ ئەو کڵێسایە. یەکێک لە گەل و هۆزەکانی عەرەب بە ناوی نەسی کە گەل و هۆزێک بوون لەسەر ئاینی ئیبراهیمی مابوونەوە، ڕێزی کەعبە و مانگە حەرامەکانیان دەگرت. ئەو گەل و هۆزە هاتن بە پیسایی هەموو کڵێسەکەیان سواغ دا و ناوەکەیان پڕ کرد لە پیسایی و ڕایان کرد. کە ئەبرەهە بەمەی زانی و دەشیزانی کە عەرەب نایەن بۆ حەج بۆ ئەو جێگایە، دەڕۆنە مەککە لە کەعبەدا حەج دەکەن. بڕیاری دا کە بە فیلەوە بڕواتە ناو مەککە و کەعبە بڕوخێنێت. ماکوان، باشە زۆرێک لە بێدینەکان دەڵێن فیل چۆن دێتە ئەو سەحرا و جێگایەوە، ئەبرەهە فیلی لە کوێ بوو؟ فەرغەلی، بۆ مەگەر ژینگە و کەش و هەوای یەمەن و ئەفریقیا وەکو یەک نییە؟ ماکوان، نا مەبەستم ئاو و خواردنی فیلەکانە. فەرغەلی، ئەی ئەو سوپا گەورەیە چۆن ئاو دەخواتەوە یان نان دەخوات، بتوانێ ئاو و نان بۆ سوپاکەی دابین بکا، ناتوانێت بۆ هەشت فیل دابینی بکا؟ کە زۆرێک لە سەرچاوەکانیش ئاماژەیان بە یەک فیل کردووە. خوای گەورە لە قورئاندا هەر ئاماژەی بە خاوەن فیلێک کردووە نەک چەند فیلێک. خۆ ئەگەر گریمان زۆریش بووبێتن. لەو سەردەمانەدا فیل بەخێو دەکرا بۆ جەنگ. ئێرانیش فیلی هەبووە. لە جەنگی قادسیەدا بەکاریان هێناوە دژی موسوڵمانان و خالدی کوڕی وەلید مشکی بەردایە ناو لوتی فیلەکانیان. ماکوان، ئێستا بیرم کەوتەوە، کەواتە لە عێراقدا فیل بەکار هاتبێت لە سەحرای ناسریە و زیقار و ئەو ناوچانەی تردا، بۆچی لە یەمەن و سعودیا بەکار نایە، کە ناوچەیەکی سەوز و شاخاوی لە یەمەن و گەرمای هێڵی ناوەڕاست و هەمان ژینگە و هەوای ئەفریقیایە؟ ئەی ئەو ناوچەیە ساسانیەکانی لێ نەبوون وا ئیمپڕاتۆریەتی فارس و ئینجا هەروا بە ئاسانی سوپای ڕێکخست و بڕوا تێکی بدا؟ فەرغەلی، لە ڕێگادا کۆمەڵێک لە گەل و هۆزی عەرەب بۆی دانیشتن بۆ جەنگ، وەک هۆزی زولنەفر و خەسعەم، بۆیان چوونە سەنگەر بە سەرکردایەتی نوفەیل ئیبن حوبەیب ئەلخەسعەمی، بەڵام ئەبرەهە سەرکەوت بەسەریاندا، سوپای ئەبرەهە زۆر بەهێز بوو، ئەو دەمەش پادشاکانی کیسرای ساسان سەرقاڵ بوون بە یەکترییەوە، کوڕ و باوک و یەکتریان دەکوشت، بۆیە ئەبرەهە توانی ئەو ناوچەیە حوکم بکا لە ساڵی 527 تا 570 ی زاینی. ئەم سوپایە بەڕێکەوت تا گەیشتە تائیف، لە ناو گەل و هۆزی تائیف کە ناسراون بە سەقیف بۆ تێکدانی کەعبە ڕێنیشاندەرێکیان لەگەڵیاندا نارد. ماکوان. هۆزی تائیف وایان کرد؟ سەیر نییە ئەم شتە؟ فەرغەلی. نا سەیر نییە، چونکە ئەبرەهە بچوایەتە هەر جێگایەک ئەیسوتاند و خاپوری دەکرد، بە تەواوەتی تێکی ئەدا بەسەر یەکدا، وەک مەغۆل وابوو، بۆیە هۆزی تائیف ترسان کە تووشی ئەو وێرانکارییە نەبن لەلایەن ئەبرەهەوە، بۆیە کەسێکیان لەگەڵ نارد بە ناوی زوروغاڵ، ئەو کەسە پێش ئەوەی بگاتە مەکە لە ڕێگادا ئەمرێت، ئیتر گۆڕەکەی دەبێتە جێگەی بەردبارانکردنی عەرەب. دوای ئەوەی ئەبرەهە دەچێتە نزیک مەککە و سوپاکەی لەوێدا ڕێک دەخا بۆ ئەوەی ڕۆژێکی تر هێرش بکاتە سەر کەعبە و مەککە وێران بکات، چەند وشترێکی عەبدولموتەڵیب دەگرێت و پێم وابێ هەموو دەیزانین پێویست ناکا بۆت باس بکەم. ماکوان، ڕاستە هەموو دەیزانین. ئەی باشە هەست ناکەی هەڵوێستێکی زۆر ترسنۆکانە بوو؟ خەڵکی مەککە هەموو چۆڵیان کرد و لەگەڵ ئەوەشدا باپیری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دێتە لای ئەبرەهە و زۆر ڕێزی لێ دەگرێ و خاوەنی ویقار و هەیبەت و شان و شەوکەتی خۆیەتی. کەچی لە جیاتی ئەوەی داوای لێ بکا کە کەعبە تێک نەدات دەڵێ وشترەکانم بدەرەوە، لە کاتێکدا کەعبە ماڵی خوایە و ئەوان سوودیان لێ وەرگرتووە. فەرغەلی، تا ڕادەیەک قسەکەی تۆ تەواوە، بەڵام چاریان نەبوو، هەر دەبوو وا بکەن، چونکە سوپاکەی ئەبرەهە زۆر بەهێز بوو. ناچار بوو بڵێ خاوەنی ئەو ماڵە خوایە و خۆی دەیپارێزێ، منیش خاوەنی وشترەکانی خۆمم، هاتووم داوای شتی خۆم دەکەمەوە. ماکوان، ئاخر مەبەستی من ئەوەیە، ئەوان کە دەیانزانی وڵات و شار و مەڵبەندەکەیان هەر تێک دەچێ، مردن لە پێناویدا ئەوپەڕی شەرەف بووە، ئاخر چۆن هەروا بە ئاسانی چۆڵی دەکەن؟ فەرغەلی، ئەوەش حیکمەتێکی تێدایە. ماکوان، چۆن؟ فەرغەلی، ئەگەر ئەوان شەڕیان بکردایە، ئەو کات پیرۆزی ئەدرایە خەڵکی کەعبە، هەر پیرۆز دەبوو، بەڵام ئەو کاریگەریەی جارانی نەدەما. هاتنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەو کاریگەریەی نەدەما، چونکە خوای گەورە لە دوای ئەو موعجیزەیە کە بەسەر ئەبرەهە و شاری مەکەدا دەیهێنێ، بە دوای ئەودا بە 50 ڕۆژ زۆر شت کۆتای پێدێ لەسەر زەویدا. ماکوان، وەکو چی؟ فەرغەلی، پێمان دەڵێ بە هاتنی پێغەمبەر صلی اللە علیه وسلم کە لە ساڵی فیلدا لەدایک دەبێ، خەڵکی نابێ چاوەڕوانی تەیرولئەبابیل بن، بەڵکو دەبێ خۆیان هێز و توانا کۆبکەنەوە و جەنگ بکەن، لە جەنگی بەدردا 316 کەس بوون، خوای گەورە تەیرولئەبابیلی نەنارد، لە ئوحوددا ئەو هەموو موسوڵمانە شەهید بوون، پێغەمبەر صلی اللە علیه وسلم بریندار بوو، کەچی خوای پەروەردگار بۆ پێغەمبەرەکەی صلی اللە علیه وسلم تەیرولئەبابیلی نەنارد، ئەمەش مانای وایە ئیتر دەبێ موسوڵمان خۆی توانا و هێزەکەی کۆ بکاتەوە و چاوەڕوانی هیچ باڵدارێک نەبێت لە دەریای سوور و سپی و ناوەڕاستەوە. ماکوان، کەواتە باسکردنی سوڕەتی فیل لە قورئاندا بە واتای دەستنیشانکردنی ساڵەکەیە و جیاوازی لە نێوان زەمەن و سەردەمی شۆڕش و خەباتی پێغەمبەرایەتی و کۆکردنەوەی توانا و هێزە، وایە یاخود نا؟ فەرغەلی، وایە بە دڵنیاییەوە ئەم قسەیە زۆر تەندروستە. ماکوان، ئەی لە دوای ئەوەی خوای گەورە ئەو موعجیزەی نیشاندان سوپاکەی بە تەواوەتی لەناوچوو؟ فەرغەلی، بە تەواوەتی لەناوچوون، کوڕێکی ئەبرەها بە ناوی موسروقی کوڕی پادشای یەمەن دوای ئەوەی شەڕی دەستپێکرد لە نێوان خەڵکی یەمەن و حەبەشەکاندا، یەمەنیەکان داوایان کرد لە وڵاتی ساسان بچێ بە دەمیانەوە و ڕزگاریان بکات لە دەستی حەبەشیەکان لە ڕێگای کەسێکی حومیری بە ناوی سەیف زی یەزن، وڵاتی ساسان دەچێ یەمەن پاک دەکاتەوە لە حوکمی نەجاشی و کەسێک بە ناوی بۆهرەس سەردەکەوێ بەسەریاندا. وڵاتی یەمەن دەخاتە ژێر ڕکێفی ساسانیەکان و کوڕێکی کیسرا دەکاتە حاکم لەوێ بە ناوی مەرزیبان، دوای مردنی کوڕێکی تر بە ناوی دەیجەبان و کۆتایەکەیان بازانە. ماکوان، کەواتە سامانی کوڕی بازان کوڕی کیسرایە، دەبێتە موسوڵمان و شوێن پێغەمبری خوا صلی اللە علیه وسلم دەکەوێ. فەرغەلی، بەڵێ ماکوان گیان ماندوو بووم ئەمەوێ سوڕەتی فیل بخوێنم ئیتر ئیسراحەت بکەم. ماکوان، فەرموو فەرموو. فەرغەلی گیانی دەرچوو بەسەر ڕانی منەوە هەرچی هاوارم کرد فەرغەلی فەرغەلی هیچ فەرغەلی بۆ ئەبەد چاوەکانی لە یەک داخست. فەرغەلی گیانی دەرچوو بەسەر ڕانی منەوە هەرچی هاوارم کرد. فەرغەلی فەرغەلی. لەو لاشمەوە عابید و ڕازی دەگریان. ئەوەندە گریام هەناسەم پێ نەمابوو. فرمێسکێش وشکی کردبوو. ئەوەندە مردنەکەی کارێگەری لەسەر دڵم هەبوو. ماندووبوونێکی زۆر ڕووی تێکردم. هەوڵم دا سەرم بخەمە سەر سنگی فەرغەلی و ماندوێتیم دەرچێ تا گۆڕی بۆ هەڵکەنین و کفن و دفنی بکەین. سەرم لەسەر سنگی نابوو. بۆ ماوەیەکی کەم ماندوێتی پێڵووەکانی چاومی بەیەک دانا، هەرچەند سرکەیەکی پێچوو، گوێم لە دەنگی خێزانمە، دەستی لەسەر شانم داناوە، ڕامدەوەشێنێت و دەڵێ. ئەوە ئەو هات و هاوارە لە چییە؟ بۆ دەگریت؟ هەڵسە درەنگە بۆ نوێژی بەیانی، نوێژەکەت بکە. هەڵسام زۆر ماندوو بووم، چووم دەست نوێژم گرت، نوێژی بەیانیم کرد. خەوم لێ نەدەکەوتەوە، دەستم کرد بە قورئان خوێندن و خەیاڵم هەر لای فەرغەلی بوو، دڵم زۆر پڕ بوو، کە قورئانەکەم دەخوێند زۆر دەگریام، خێزانم هاتە لام وتی بۆ وا بێتاقەتی خۆ هیچ ڕووی نەداوە؟ ماکوان، ناوەڵا هیچ ڕووی نەداوە، بەڵام هەر دڵم کەیلە و حەز دەکەم بگریم، کاریگەری قورئانەکەیە لەسەرم. دوای قورئان خوێندن چوومە لای هەردوو کچەکەم و ماچم کردن و لە تەنیشتیانەوە دەستی هەردووکیانم خستە ناو دەستم و چاوم نا بەیەکدا و خەوم لێکەوت. نزیک کاژمێر هەشتی بەیانی بوو. خێزانم خەبەری کردمەوە وتی، هەستە درەنگە بڕۆ بۆ کار. کاڵسان بەدەم پێکەنینەوە دەستم کردە ملی خێزانم و چووم بەرەو دەموچاو شۆردن و خۆ ئامادەکردن بۆ کار. لەلایەکەوە زۆر دڵخۆش بووم لەناو ماڵ و منداڵی خۆمدا بووم هەستم بە ئارامی دەکرد لەو کاتەوە فێربووم خێزان و منداڵ نیعمەتێکی جوانی خودایە و پێویستە مرۆڤ هەمیشە سوپاسگوزاری لەسەر بکا بیری هەندێک لەو کەسانەم کەوتەوە کە بۆ هەرچی کەسە باشن تەنها بۆ ماڵ و منداڵەکەی خۆی نەبێ کاتێک کە ئافرەتێک دەبینێ قسەی لەگەڵ دەکا زۆر بە ئەدەب و ڕۆمانسیەتەوە قسە دەکا بەڵام لەگەڵ خێزان و خوشک و دایکی بەو پەڕی عەبوسی و ناشرینی و بێ ئەدەبی قسە دەکات و دەست نوقاوە بۆ خێزان و ماڵ و منداڵی بەڵام بۆ خەڵکی تر وا نییە. هەستم کرد هەندێک کەس کە ڕێز و تەقدیری خێزان نازانێ موستەحەقە بەوەی لێی وەربگیرێتەوە، ئەوەشی ڕێزی خێزان و ماڵ و منداڵی خۆی دەگرێ پێویستە خەڵاتی پێشکەش بکرێ. وەک هەموو ڕۆژانی ئاسایی چوومەوە سەر کارەکەی خۆم، وا هەستم کرد خاوەن کارەکەم توڕە بێ کە دابڕاوم لە کار بەڵام هەموو شت ئاسایی بوو کاتی کار هەموو کاژمێرەکانم تەواو بوو هیچ ڕۆژێک نەبوو کە نەچووبێتم بۆ کار و دابڕابێتم لە کارەکەم لەسەر کار بووم لە پڕ بیرم کەوتەوە کە من هاتوومەتەوە بۆ ئەم ژیانەی خۆم ئەی کوا کتێبەکەی مام فەرغەلی بە پەلە هەر لەسەر کارەوە تەلەفۆنم کرد بۆ خێزانم و وتم کتێبەکەی کە دەمخوێندەوە چی لێهات تۆ لات بردووە؟ باران، بەڵێ من لام برد چونکە بە دەستەوە کەوتبووە ژێرت بەسەریدا خەوت لێ کەوتبوو. بۆچی چی بووە؟ ماکوان، هیچ، کە هەڵسام لە خەو لە بەردەستم نەبوو تۆزێک سەیر بوو بەلامەوە. لە دوای ئەوەی کە لە کار تەواو بووم گەڕامەوە بۆ ماڵەوە زۆر بە موشتاقیەوە لەگەڵ خێزان و ماڵ و منداڵمدا قسەم دەکرد و وە من هەستم بە دووریان دەکرد بەڵام ئەوان زۆر ئاسایی بوون هەر وەک ڕۆژانی تر بوون بیرم لای فەرغەلی بوو ژیان و هەڵسوکەوتی ئەوێ ماندووی کردبووم ئەگەر بڵێم زۆر ئارام بووم لەناو ماڵ و منداڵی خۆمدا ڕاستیەکی حاشا هەڵنەگر بوو ناچار ماوەی یەک هەفتە نەچوومەوە سەر کتێبەکە. بەردەوام کاتەکانم لەگەڵ ماڵ و منداڵ و چوونە دەرەوە و کاتی زۆر بەخشی بەوان. دوور لە خوێندنەوە و هاوڕێکانم کاتم بەسەر دەبرد. ماوەیەکی پێچوو شەوێک بە دیار فەیسبووکەکەمەوە دانیشتبووم. یەکێک لە هاوڕێیان داوای لێ کردم کە لە تۆڕی پاڵتۆک لە ژووری نەتەوەیی باسێک لەسەر خێزان و ژنەکانی پێغەمبەری ئازیز صلی اللە علیه وسلم بکەم. چونکە بێدین و مولحیدەکان زۆر بێ حورمەتانە باسەکە دەوڕوژێنن جا تکات لێ دەکەم بێیت و هاوکاریمان بکەی بابەتەکەمان بۆ دەوڵەمەند بکەیت و خۆشحاڵ دەبین. ڕازی بووم چوومە ناو پاڵتۆکەوە کاک دەروون خاوەنی ژوورەکە بوو بەڕێوبەری گشتی ئەو ژوورە بوو زۆر بە ڕێزەوە بەخێرهاتنی کردم داوای کرد کە من باسێکی خێزانەکانی پێغەمبەر صلی اللە علیه وسلم بکەم و مایکی بۆ ئازاد کردم منیش سوپاس و ستایشی خودای پەروەردگارم کرد و سڵاواتم نارد بۆ پێغەمبەری ئازیز صلی اللە علیه وسلم پاشان دەستم کرد بەو باسەی کە لە مێشکمدا بوو. لە کۆتایی کۆڕەکەدا کاک شێخ بانگی کرد کێ قسەی هەیە فەرموون با قسە بە ئارەزووی خۆی بکا. ئەوەی دەڵێ ئەم قسانەی ماکوان ڕاست نییە ئەوە مایک ئازادە. فەرموو ئێوەش سەرچاوەی خۆتان بخەنە ڕوو. شەوی وا ئارامم نەدیبوو، پێدەچوو کارەبای ماڵی مولحیدەکان هەمووی کوژابێتەوە. ئەو شەوە کەس پرسیاری لێ نەکردم لەسەر خێزانەکانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. شەو کۆتای پێ هات و دەستم دایەوە کتێبەکەی فەرغەلی. ویستم دەست بکەم بە خوێندنەوە و بڕۆمەوە بۆ مێژوو. شەو کە کۆڕەکەم تەواو بوو، هەستم کرد پێویستم بە گەڕانەوەیە بۆ ئەو سەردەمە. بۆ ئەوەی زیاتر ڕەوش و واقیعەکە ببینم و زیاتر تێبگەم لە باری کۆمەڵایەتی ئەو سەردەمە. پێش ئەوەی بخەوم دەستم دایە کتێبەکەی فەرغەلی بیخوێنمەوە. خێزانم وتی، شەو درەنگە و خۆشت ماندووی، هەوڵ بدە پشوویەک بدە. بەیانی کە لە کار گەڕایتەوە ئێمە بەرە بۆ ماڵی باوکم و پاشان شەو بە ئارامی هەر خۆت دەبی. بیخوێنەرەوە و قیڕە قیڕ و هات و هاواری منداڵ نییە. بە قسەم کرد خەوتم. بۆ سبەینێ دیسانەوە کەڵکەی کتێب و گەڕانەوە لە مێشکمدا بوو. لە دڵی خۆمدا وام دانابوو کە جارێکی تر بگەڕێمەوە بۆ ئەو سەردەمە. بڕوا ناکەم فەرغەلی وەفاتی کردبێ. بەڵکو وا هەستم دەکرد دووبارە دەیبینمەوە. وەکو زنجیرە درامایەک دەهاتە بەرچاوم. شەو هات مۆبایل و تیڤی و هەرچی هۆکاری پەیوەندیم هەبوو لە کامپیوتەرەکەمدا هەموویم کوژاندەوە و کتێبەکەی فەرغەلیم گرتەوە بە دەستمەوە و و کتێبەکەی فەرغەلیم گرتەوە دەستم و. پێشتر دەستنوێژم گرت و نوێژی عیشا و وترم کرد. وتم نەوەک بەسەریەوە خەوم لێ بکەوێت و نەتوانم بڕۆم بۆ ئەو سەردەمەش. لاپەڕەیەکم کردەوە و چوومە سەر ئەو باسەی کە باسی لە دروستبوونی شەرەفی عەرەب و دەزگای مەککە دەکا بە ناوی دار الندوە و تێنەگەیشتم شەرەفی عەرەب چییە. بەردەوام بووم لە خوێندنەوەی باسەکە. چوومە ساڵی 430 زاینی. چاوم لەسەر کتێبەکە بەرز کردەوە، لە نێوانی تاشە بەردێکی گەورەدا بووم. لە خۆشیدا هەڵسامەوە، بەم لاولای خۆمدا تەماشام کرد، بێجگە دڕک و چەوێڵ و گردۆڵکە هیچم نەبینی. تەماشای ئاسمانم کرد پڕ پڕە لە ئەستێرە، سەر زەوی دیمەنێکی ترسناک و ئاسمانیش پڕ بوو لە جوانی. چاوم بەسەر زەویدا گەڕاندەوە و هاوارم کرد، فەرغەلی فەرغەلی، ڕازی، عابید! چەند جار هاوارم کرد هیچ دەنگێک نەبوو. شەوێکی جوان و پڕ لە دەنگی سیسرک و خشەی مار و مێروو، ئاسمانیش بە نازەوە ئەستێرەکانی چاویان لێ دادەگرتم. ئیتر زانیم گەڕاومەتەوە بۆ زەمەنێک کە سەردەمی خۆم نییە. دڵخۆش بووم، ئەزموونم پەیدا کردبوو کە بە شەودا دەبێت ڕێگا بکەم و بڕۆم. فێر ببووم کە شوێن حەوتەوانان یاخود حەوت ئەستێرەکە بکەوم، دەمگەیەنێتەوە ئاوەدانی. بە لای چەپدا بۆ عێراق، لای ڕاست شام و ڕێک شاری مەککە و پێچەوانەشی مەدینە بوو. نەمدەزانی لە کام جێگایەدام، تا حەوتەوانانم دۆزییەوە و ڕوو و ئاراستەی مەککە کەوتمە ڕێ. ماوەی چەند سەعاتێک ڕێگام بڕی، چوومە نزیک ئاو و سەوزاییەکی فێنک و تێڕ و پڕ ئاوم خواردەوە. بە دەوری خۆمدا هەڵخوڵام، زانیم لەم نزیکانە ئاوەدانی لێیە. چونکە ئاساییە لە نزیک هەموو ئاوێک ئاوەدانی هەبێ، بە تایبەت لەم سەردەمی بێ تەکنەلۆجیا و جاهیلیەتەی عەرەبدا. تۆزێک لەسەر ئاوەکە دانیشتم و دەست نوێژم گرت. نەمدەزانی کات کەیە، بەڵام دوو ڕکعات شەو نوێژم کرد و دوای تەواوبوونم لە دڵی خۆمدا وتم، باشە بڵێی ئەمە ڕاست بێت یاخود من تووشی نەخۆشی نەفسی بووم، ئاخر چۆن دەبێت و ڕەوایە من لە زەمەنێکی نوێوە بگەڕێمەوە بۆ هەزاران ساڵ دواتر؟ ئاخر یان ئەوەیە من نەخۆشم و تووشی نەخۆشی لە بیرچوونەوە یان نازانم هەر ناوێکی تری لێ دەنێی، بڵێی ئەمە ڕاست بێ کە منی تێدام؟ پاشان هەرچی هێنام و بردم، بیرکردنەوە و زاکیرە و بیر و هۆشم باش بوو. دەگەڕامەوە بۆ دواوە بۆ پێشەوە. هەستم بە هیچ لە بیرچوونەوە و ناڕەحەتییەکی دەروونی نەدەکرد. هەستم دەکرد کە ڕۆژ بە ڕۆژ زانیاری زیاتر دەبێت و زانیارییەکانی مێشکی خۆمم هەڵاوێر دەکرد، زۆر ئاسایی بووم. دواتر هەڵسامەوە و وتم یا ئەڵڵا. دیسان لەسەر وشەی یا ئەڵڵا هەڵوەستەم کردەوە و لە دڵی خۆمدا وتم، خۆ خوای گەورە سیفاتی القابضی هەیە، کە دەتوانێت دەست بگرێ بەسەر هەموو کات و زەمەن و تەنانەت ڕۆحیشدا. سیفاتێکی تری خوای پەروەردگار الباسطە، دەتوانێ ئاسانکاری و هێنان و بردنی کات بە دەست خۆیەتی. دیارە خێرێک لەم هاتوچووەی مندا هەیە، بزانم ئەم هەموو هاتوچووەی من لە نێوانی ئەم دوو زەمەنەدا تا کوێ دەڕوا؟ ترسێک چووە دڵمەوە، وتم کتێبەکە دەخوێنمەوە و دەگەڕێمەوە بۆ سەردەمی خۆم. کتێبەکەم لە پشتم دەرهێنا بۆ ئەوەی بیخوێنمەوە و بگەڕێمەوە بۆ ماڵەوە. دەستم دایە بیخوێنمەوە، لە پڕ زریکە و ئازار لە سەر سەرم هات. ئەوەندەیان کێشا بە سەرمدا، نەمدەتوانی چاو بەرز بکەمەوە. هەرچی دەمویست پارێزگاری لە خۆم بکەم، بەڵام هیچ هێزم نەمابوو. بە دار ئەیان کێشا بە هەموو گیانمدا. لە چوار لاوە هەر دەموچاوی دەمامکدارم دەبینی و هیچی تر. توانام نەما بەرگری بکەم. ئەوەندە ئازارم پێگەیشت لە هۆش خۆم چووم. هەموو گیانم خوێنی پێدا دەهاتە خوارەوە. ئەوەندەی کە پێش لە هۆش خۆچوونم ئاگام لێ بوو، کەوتمە ناو جۆگە ئاوێکەوە، بە تەواوەتی دنیا لە بەرچاومدا ڕەش بوو. ئاگام لە خۆم نەما. گەرمایەک لە پشتمی ئەدا وەک لە نزیک سۆبایەکی داری گەرم بم و بۆنێکی ناخۆش لە لووتم دەهات. کە هۆشم هاتەوە بە خۆمدا لە ناو دەوارێکی ڕەشدا بووم. خۆرەتاو ئەیدا بە چادری دەوارەکە و منیش بە دەمدا کەوتبووم. ویستم هەڵسمەوە. تەماشام کرد قاچم بەستراوەتەوە بە گوریسێک و دەستم لە پشتمەوە بەستراوەتەوە. خۆمم بۆ نەدەجووڵا. هاوارم کرد بۆ وا دەکەن؟ ئێوە کێن؟ هەر چاوم بەرز کردەوە کراس و گیانم هەمووی خوێن بوو. وشک ببووە و بۆنی خوێنم لێ دەهات. هاوارم کرد پڕ بە دەنگم. ئێرە کێی لێیە؟ کەس بە دەممەوە نەهات. ناچار تۆزێک خۆم ڕاپسکاند و عارەق و خوێن تێکەڵ بوویەوە و دەستم هەستی بە لووسی دەکرد و پەتەکەم شل کرد. هەرچۆن بوو دەستم کردەوە. هیچ کەس بە دەنگمەوە نەهات. تەنها لە ناو ئەو دەوارەدا گوێم لە دەنگی مەڕ و بزن بوو. وردە وردە پەتەکەم کردەوە و پاشان گوریسەکەی کە قاسمی پێ بەسترابوو کردەوە. ویستم هەڵسمەوە سەر پێی خۆم. نەمدەتوانی. ئەوەندە لاشەم قورس بوو سەرم گێژی دەخوارد و قاچەکانم توانای هەڵگرتنی خۆمی نەبوو. هەر چۆن بوو چوومە دەرەوەی دەوارەکە و گەرمایەکی زۆر بوو. ئەو دەوارەی کە منی تێدا بوو هەر چواردەوری پەرژین کراو بوو. وەکو گەوڕ بۆ مەڕ و بزنەکان بەکاریان دەهێنا و هەر چۆن بوو بە پەرژینەکەدا سەرم بەرز کردەوە. بەو بەری جێگاکەی من دەوارێکی تر هەبوو. هەڵسامەوە بەرەو ڕووی دەوارەکە ڕۆشتم. و شمشێرێک هەڵواسرابوو بە کۆڵەکەی ئەو دەوارەی کە پێی ڕاگیر کرابوو. دەستم دایە شمشێرەکە و وەکو گۆچان بەکارم هێنا و لە پڕ گوێم لە دەنگێک بوو قیژاندی. بە دەنگیدا زانیم کە ئافرەتە. ماکوان. مەترسە من ئازارت پێناگەێنم بەس پێم بڵێ بۆ لێرەدام کێ وای لێ کردووم؟ لە ڕاستیدا کەسم نەدەبینی زۆر دەترسام دیسانەوە لە دواوە بە دار بکێشنەوە بەسەرمدا چونکە بەرگەی ئەو هەموو پێداکێشانە ناگرم ئەم جارە وام لێ بکەنەوە دەمرم. هیچ هێزم نەمابوو خوێنیشم تێدا نەمابوو هەستم بە لاوازی تەواوەتی خۆم دەکرد ناچار بۆ ئەوەی لە دواوە زەفەرم پێ نەبەن بە دەوری خۆمدا هەر خولم دەخوارد کە زانیم هیچ نییە دیسانەوە دانیشتمەوە و پاڵم دا بە کۆڵکەی دەوارەکە و هاوارم کرد هەر کەسێکی دەرکەوە من زۆر ماندووم جامێک ئاو یاخود تۆزێک شیر هەرچی بێ مەمنون دەبم بمدەرێ و خراپەکار نیم و بەرەو شاری مەکە دەڕۆم. هیچ دەنگ نەما. کەس دیار نەبوو. چاوم گێڕا لە نزیکمەوە مەرکانەیەک ئاو دیار بوو. ڕوو مەرکانە ئاوەکە ڕۆشتم و دەستم دایە. ئاوێکی ساردی تێدا بوو. تێڕ و پڕ لە ئاوەکەم خواردەوە. هەندێک دەست و دەموچاوم شۆرد. هەستم دەکرد کە ئازاری زۆر لەسەر شان و قاچمدایە، دار و بەردی زۆری پێدا کێشراوە. دیسانەوە ماندوێتی و خواردنەوەی ئاوەکە وای لێکردم کە سەرم گێژی دەخوارد. ناچار بووم بە پەلە نووکی شمشێرەکەم خستە سەر زەوی و ڕوو کۆڵکەکە چووم. پاڵم پێوە دا و دیسانەوە بێ هۆش کەوتمەوە. هۆشم هاتەوە بە خۆمدا دەستم بە شمشێرەکەوە بوو. کۆڵکەکە ڕایگرتبووم. بەڵام دیار بوو بێهۆشییەکەم زۆری پێ نەچبوو. هەرچۆن بوو جارێکی تر هاوارم کردەوە. وتم من خراپەکار نیم. تۆ کێیت خۆت دەرخە. من ماندووم توانای قسەکردنم نییە. تکایە خۆت دەرخە و هاوکاریم بکە. هەر کەسێکی تەنها ڕێگام نیشان بدە. من لە کوێم دەمەوێت ئێرە جێ بهێڵم. لەم قسانەدا بووم دوو مانگ دەرکەوتن لە ڕۆژی ڕووناکدا. وامزانی خەیاڵە. دوو ئافرەتی جوان بە جلی ڕەش و دەموچاوی گەش و چاوی ڕەشەوە هاتن. وامزانی گیانم دەرچوو و حۆری بەهەشتن هاتوون بۆ لام. ماکوان. ئێوە کێن؟ کچەکان. تۆ کەیت؟ یەکێکیان خەنجەرێکی پێ بوو، ئەوی تریش ڕەمحێکی درێژ. ڕوو من گرتبووی زۆر دەترسان. ماکوان. بۆ لە من دەترسن؟ منیش وەک ئێوە دەترسم، نازانم بۆچی ئاوام لێ هاتووە. دڵنیابن من خراپەکار نیم، ئێرە جێ دەهێڵم و دەڕۆم. بەس دەمەوێ بزانم بۆ وام لێ هاتووە، چی دەکەم لای ئێوەی بەڕێز و موحتەرەم؟ یەکێک لە ئافرەتەکان وڵامی دامەوە کە شەوی ڕابردوو گوێمان لە دەنگی تۆ بووە و هاوارت کردووە، پاشان چوویتە سەر ئاوی ئێمە و لەوێ دانیشتوویت و ئێمەش بە دار و ڕەمح و بەرد کێشاومانە بە تۆدا و دوای زانیومانە کە ماوی، هێناومانیتەتەوە بۆ ناو گەوڕەکە و وتوومانە کە هاوکاریت دەکەین، چونکە کە بێهۆش کەوتی هەر هاوارت دەکرد، اشهد ان لا اله الا اللە و اشهد ان محمدا رسول اللە. دایکم بەزەی بە تۆدا دەهاتەوە، وتی قسەکەی سەیرە با لێرەدا نەمرێت و ئاو نەچێتە ناو برینەکەی و بیکوژێ، با ڕزگاری بکەین، مادام ناوی خوا دەبا لەبەر خوا ڕزگاری بکەین. ماکوان. ئەی کوا دایکتان؟ کچەکان. دایکمان لەگەڵ باوکمان چوونەتە دەرەوە، ئاژەڵەکانیان بردووە بۆ لەوەڕاندن، بەم نزیکانە دەگەڕێنەوە. ماکوان. ئێ باشە بۆ واتان لە من کرد؟ خۆ من ئەگەر خراپەکار بم ئێستا ئەتوانم هەردووکتان بکوژم و و چیم بوێت دەیکەم. کچەکان دەستیان کرد بە پێکەنین و وتیان. تۆ ناتوانی بە قاچی خۆتەوە بوەستیت، ئێستا ئێمە دەکوژیت؟ ماکوان، ئەی بۆ منتان بینی قیژاندتان، ئەی ئەوە مانای ترسان نییە؟ کچەکان، نا، بەڵکو خەریکی شۆردن بووین، لە ترسی بێ جل و بەرگیمان هاوارمان کرد، نەک لە ترسی تۆ، چونکە ئەگەر بێ بەرگ بین لەو کاتەدا ئەترساین. ماکوان، بەهەرحاڵ من دەڕۆم بەرەو مەککە، بۆ ئەوەی نەبمە ئەرک بەسەرتانەوە، ئەگەر هاوکارییەکم بکەن باشە. باشە نەتان وت ئێوە ناوتان چییە؟ ئەوەی کە زۆر جوان بوو وتی من ناوم بوسەینەیە، خوشکەکەشم ناوی باهیلەیە، باوکم ناوی فەزڵی و دایکیشم ناوی سەمڕایە. ماکوان. ئەی شێخ فەرغەلی چی ئێوەیە؟ هەردووکیان تەماشای یەکتریان کرد و وتیان ئەوە مامی ئێمەیە، نازانین لە کوێیە. لەم قسانەدا بووین لە دوامەوە یەکێک کێشای بەسەرمدا و دیسانەوە تەختی زەوی کردمەوە. بێهۆش کەوتم. لەگەڵ دوو کچی جواندا قسەم دەکرد، یەکێکیان بە ناوی بوسەینە، ئەوی تریش باهیلە. بە ئێش و ئازارێکی زۆرەوە چاوەڕێی ئەوەم دەکرد کە دیسانەوە بە فەرغەلیم بناسێننەوە و بچمەوە بۆ لایان. دڵخۆشیان کردم بەوەی کە فەرغەلی مامیانە. لە گەرمەی قسەدا بووین، لە پڕ ئازار لە کەللەی سەرم هەڵسا و ئەوەندەی ئازارەکەی ڕەق و قورس بوو، دیسانەوە بێهۆش کەوتمەوە. چاوم کردەوە و هۆشم هاتەوە بە خۆمدا. شەوێکی پڕ ئەستێرە هاتە بەر چاوم، بەڵام لە گەوڕی ئاژەڵەکاندا نەبووم، بەڵکو لەسەر جێگایەکی نەرم و جاجمێکی تەنکی جوانم پێدا درابوو، سەریشم بە پەڕۆیەک بەسترابوو. لە بەردەممدا گۆشتێکی زۆر و نانێکی نیوە گەرم دانرابوو. لە پشتیشمەوە پیاوێک بە دەفرێکی بچووک کە پڕ بوو لە مەرهەم پێدەکەنی و دەیوت، باشتر بوویت؟ کە ئاوڕم دایەوە تەماشام کرد زۆر شێوە و شکڵی لە مام فەرغەلی دەچێ، بەڵام ئەم گەنجتر بوو. یەکسەر وتم، تۆ براکەی مام فەرغەلیت؟ وتی، بەڵێ من فەزلیم، برای فەرغەلیم ئەوەی کە مرد. دڵم زۆر پڕ بوو کە وای وت، دەستم کردەوە بە گریان بۆ فەرغەلی، ئەویش بە زەردەخەنەوە هاتە لام و وتی، هەموومان دەمرین، فەرغەلی لای من باسی تۆی دەکرد، زۆر ئازارمان داویت، ئەوە دایکی بوسەینیە نانی بۆ دروست کردوویت، نانەکەت بخۆ و قسە دەکەینەوە. ئەوەندەم برسی بوو دەستم کرد بە نان و گۆشت خواردن، هەرچی سەیری خۆمم دەکرد لە گۆشت خواردندا لە تیمساح دەچووم. دوای نان خواردن خێزانی فەزلی هات لەگەڵ هەردوو کچەکەیدا، منیش سەرم داخستبوو، وتم السلام علیکم. دەستیان کرد بە پێکەنین، ئەوانیش وتیان حویتە مەساء، ئیتر بۆم دەرکەوت کە سەردەمی جاهلیە. پاشان هەواڵی بەندەکانی فەرغەلیم پرسی عابید و ڕازی. فەزلی، هیچ ئاگام لێیان نییە و نازانم چوونەتە کوێ. ماکوان، من دەمەوێ بڕۆم بۆ مەککە هاوکاریم دەکەیت؟ فەزلی، بە دڵنیاییەوە هاوکاریت دەکەم، بەڵام ئەمانەتێکم پێیە کە فەرغەلی داویەتیە پێم کە بیدەم بە تۆ، ئەو ئامانەتەش مەرجی ئەوەی هەیە کە یەکێک لەم کچانەی خۆمت لێ مارە بکەم، ئەوە وەسێتی فەرغەلی برام بووە. ماکوان، لە خۆشیدا هەموو گیانم پێ دەکەنی، لە دڵی خۆمدا وتم ئەمانەت وەرگرم و کچێکشم لێ مارە بکەن، ئەمە دەرگای نیعمەتی خوایە لێم دەکرێتەوە. بەڵام یەکسەر بیرم لەوە کردەوە خۆ من خێزانم هەیە و خاوەن دوو منداڵم، جا خۆ باران بزانێ ژنم هێناوە دەرگام لێ ناکاتەوە. لە دڵی خۆمدا وتم خۆ ئاگای لێ نییە ئەمە زەمەنی جاهلییە. ڕووم کردە فەزلی وتم مەرجە ژن بهێنم؟ چونکە من خاوەن ژن و منداڵم. فەزلی، ئەی کوا ماڵ و منداڵەکەت لە کوێن لە چ مەملەکەتێکن؟ ماکوان، لە نەرویجن. فەزلی، نەرویج کام مەملەکەتە؟ ماکوان، مەملەکەتی ڕۆم. فەزلی، ئەی بۆ نەتهێناون لەگەڵ خۆت؟ ماکوان، ئەوە باسێکی دوور و درێژە و وازی لێ بهێنە، ئەگەر ژن نەهێنم ئاساییە؟ فەزلی، ئاسایی نییە، دەبێت ژن بهێنی، دوو ساڵ شوانیم بۆ بکەیت، ئەو کات ئەمانەتەکەت هەمووی وەردەگری، مارەی کچەکەشم ئەدەیت، ئەوە وەسێتی فەرغەلی برام بووە. ماکوان، خەریک بوو قسەیەک بڵێم بە فەرغەلی، بەڵام ڕەحمەتم بۆ نارد، ئسلوبی قسەکەم بە لایانەوە سەیر بوو، لە کۆتاییدا ناچار وتم باشە. فەزلی، بوسەینەت دەوێت یان باهیلە؟ منیش بوسەینەم هەڵبژارد چونکە زۆر جوانتر و ناسکتر و باڵا بەرزتر بوو. سەمرای دایکیان دەستی کرد بە هەلهەلە کێشان جارێکی تر گۆشت و نان و گەرم کرایەوە و دەستمان کرد بە خواردن و هەر چوارمان وەکو خێزانێک کە چەندین ساڵە پێکەوەین ئەو شەوەمان بردە سەر. بڕیاری دا چەند ڕۆژێکی تر بوسەینەم لێ مارە بکا. بەڵام نابێتە خێزانم هەتاوەکو لە دارونەدوەی قوڕەیش مارەی نەکا. کە باسی دارونەدوەی کرد زۆرم لا سەیر بوو وتم، بۆ ئێمە لەم جێگایەوە چەندە لە مەککە دوورین؟ فەزڵی، هەموو ڕۆشتنی شەو و ڕۆژێکە زۆر دوور نین. ماکوان، باشە ئەی کەی دەڕۆین بۆ مەککە؟ فەزڵی، با فێری شوانیت بکەم ئەمانەتەکەش دوای دارونەدوە نیشانت بدەم. ڕێککەوتین یاخود نا؟ ماکوان، باشە. لە هەوڵی ئەوەدا بووم خۆم نزیک بکەمەوە لە بوسەینا، بەڵام هەرچی لێ نزیک دەبوومەوە دەیوت دوای نەدوە، بعد الندوە. چارم نەما چاوەڕوان بووم. فێریان کردم کە چۆن شوانی بکەم و بردیانم بۆ سنووری لەوەڕاندنی مەڕ و ماڵاتەکەی و گۆچان و چوار سەگیان دامێ و هەموو ڕۆژێک لەگەڵ فەزلی دەچووم بۆ لەوەڕاندنی ئەو مەڕ و ماڵاتە و ئەویش لە بەیانیەوە دەستی دەکرد بە گۆرانی و قسەکردن لەبەر خۆیەوە. هەر پرسیارێکم لێ دەکرد نەیدەزانی، خەریک بوو دڵم شەقی دەبرد. ناچار بووم وەعدی دابوومێ دوای مارەکردنی کچەکەی ئەمانەتەکەم پێدەڵێت. ماوەی هەفتەیەک لەم شوانییە بەردەوام بووم. ئیتر زۆر بێزار بووم. نە فەیسبووکێک، نە تەلەفونێک، نە پەیوەندییەک بە خەڵکانێکەوە، ئیتر بەڕاستی ژیانێکی زۆر زۆر ناخۆش بوو. فێری ئارامگرتن و لەخۆبوردەیی بووم ئەو چەند ڕۆژە. دوای ئەوە هەفتەکە تەواو بوو. فەزڵی ئاگاداری کردمەوە کە بەیانی دەچین بۆ مەککە و لە دارونەدوە ژن مارە دەکەین. خۆت بگۆڕە، سبەینێ باهیلە و سەمڕا دەڕۆن بۆ شوانی و ئێمەش بۆ مەککە. بۆ بەیانی بەرەو مەککە کەوتینە ڕێ. دوای شەو و ڕۆژێک گەیشتینە شاری مەککە. سبحان اللە چیم دی! خەڵکی بە ڕووت و قووتی بە دەوری کەعبەدا دەسووڕانەوە. بازاڕ پڕ بوو لە خەڵکی، زمەی دەهات لەولا، هاوار بۆ فرۆشتنی بەندە و کۆیلەکان دەکرا و ئافرەت هەرزان فرۆش دەکران. پرسیم بۆ بە ڕووتی بە دەوری کەعبەدا دەسوڕێنەوە؟ فەزلی، لەبەر ئەوەی ئەوانە جلی قوڕەیشیان لەبەردا نییە، هەر کەس بیەوێ حەج بکا دەبێ جل لە قوڕەیش بکڕێ، یان بە ڕووتی دەبێت تەواف بکا. ماکوان. لەو کاتەوە تێگەیشتم ئەمە هەمووی بازرگانی قوڕەیشە دروستی کردووە بۆ ئەو خەڵکە و یاسای پیاوە دەوڵەمەندەکانە سەپاندویانە بەسەر خەڵکیدا کە بۆ تەوافی کەعبە و حەج دێن. لای بەشێکی بازاڕەکە دەنگی قامچی پیاوانی ورگزل دەهات لە کۆیلەکان و هەژارە بێدەرەتانەکانیان دەدا یان ئەو نەدارانەی کە پارەیان نەبوو یاخود هەڵەیەکیان کردبوو. لەو لاشەوە جوانی جلوبەرگی قوڕەیش و بۆنخۆشی ئەوان و پێکەنین و قاقای پڕ تێری ئەوان دوو هێندەی تر سەغڵەتی کردم. کاروانەکان لە شام و یەمەنەوە دەهاتن و هەموو جۆرە کەرەستە و شتومەکێکیان پێ بوو. میلیشیای گەل و هۆزەکانی قوڕەیش لە ناو بازاڕدا پەرژ و بڵاو بوون. هەر گەل و هۆزە و جۆرە جل و بەرگێکی سەربازییان لەبەردا بوو. میلیشیاکانی خۆیان ڕەنگاوڕەنگ کردبوو. نموونەی بەنی مەخزووم جل و بەرگیان سوور بوو، بەنی ئومەییە سپی بوو، بەنی هاشمیش ڕەش بوو. جۆرە حوکمێک پیادە دەکرا وەک ئەوەی بازاڕەکە دابەش کرابوون بەسەر چەند لایەنێکدا، هەر ملیشیا و بازرگانەکانی خۆیانی دەپاراست. هەروەک چۆن کۆمپانیاکانی ئێستا گرێبەندی لەگەڵ وڵات و دەسەڵاتەکاندا دەبەستن و بە هێزی سەربازی دەیانپارێزن. زۆرێکیش لە ئافرەتانی خانەدان و خانمانی زۆر ڕاقیم دەبینی بە بازاڕدا دەگەڕان و بە دەیان کۆیلە و کەنیزەک لەسەر دارە کورسییەک هەڵیان گرتبوون و کەژاوەیان هەبوون. شارێکی پڕ سەیر و سەمەرە. لەو لاوە قیڕەی برسێتی و هاواری منداڵ و ژن و هەژار تێکەڵ بووبوو. لە لایەکی تریشەوە دەمبینی پیاوێک ئاوی هێناوە هەنگوینی تێکەڵ کردووە ئەیدات بە حاجیەکان. هەموو لاکان ڕێزیان دەگرت. زۆر بە ویقارەوە تەماشا دەکرا. هاوکاری خەڵکی دەکرد. ئەم هەموو دیمەنانە منی سەرسام کردبوو. فەزڵی پیاوێکی گەمژە و نەزان بوو لەگەڵ مندا. نەمدەزانی چۆن پرسیار بکەم. هەرچیم لێ دەپرسی نەیدەزانی وەڵام بداتەوە. ناچار دەچووم پرسیارم لە خەڵکی دەکرد. چەند جارێک لە بوسەینە و فەزڵی ون بووم. هەرچۆن بوو دۆزیمنەوە. تووڕە بوون لێم. هەردووکیان وتیان وەرە بە ڕێگاوە با بڕۆینە دارولنەدوە. چووینە لای دارولنەدوە، لە نزیک کاهینێکی قژدرێژی ناشرین وەستاین. فەزڵی کیسەیەک پارەی دەرهێنا و دایە دەستی و من و بوسەینە و فەزڵی چووینە ژوورێکی بچووکی ناو دارولنەدوەکەوە. چاوەڕێمان کرد تا چەند کەسێکی تر هاتن و ئەوانیش هەر کاهین بوون، هەموو بۆگەنیان دەهات، مۆڕەیان لە من دەکرد. فەزڵی کیسەیەک پارەی تری دەرهێنا و دایە دەست ئەوان. ئەوانیش هەندێک لە شێوەی ئارد و شتی وردیان پرژان بە سەرماندا و پیرۆزباییان لێ کردین. وتیان بڕۆن ئەوە ئەم ژن و مێردایەتییەمان پیرۆز کردووە. منیش هیچ پارەیەکم پێ نییە، زۆرم تینوو بوو. داوام کرد لە فەزڵی من پارەم پێ نییە و تینوومە و برسیشمە. فەزڵی، ئێستا دەچینە لای ئەسپ و وشترەکان خۆمان ئاو و نانمان پێیە دەیخۆین. ماکوان، ئەوەندە نامەرد بوو هیچی نەدامێ، وتم عەقڵی پێ دەشکێت کەچی عەقڵی پێ نەشکا، بیرم کردەوە کە خۆم ڕزگار بکەم لەم کابرایە. من بە دوای چیەوەم ئەویش چۆن لەگەڵمدا بەرخود دەکات؟ من بە دوای ئەوەدا دەگەڕێم بزانم پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتووە، بە دوای ئامانجی خۆمەوەم ئەویش بمبات شوانێتیم پێ بکا. بیرم لەوە کردەوە ڕاکەم لە شاری مەککەدا خۆم بشارمەوە. لە دەرفەتێک دەگەڕام بۆ ڕاکردن. بوسەینە هاتە لامەوە و دەستی خستە ناو دەستم ڕایکێشام و بردمیە لای ئافرەتێک لە بازاڕی مەککەدا. ئاو و هەنگوینی بۆ کڕیم و تێر ئاوم خواردەوە. بە زەردەخەنەیەکە وتی. ماندوویت حەسایەوە؟ دوای لە دڵی خۆمدا وتم. تۆ ئەمڕۆ ژنت هێناوە ڕاکردن بۆ پیاو عەیبە دان بە خۆتدا بگرە. با ماڵی فەزلی ببێتە بارەگات و دوای بە ئیسراحەت هاتوچۆ دەکەی. ئەمانەتەکەش کە فەرغەلی بۆی بەجێ هێشتبووم دەزانی چییە؟ لەم قسانەدا بووم لەگەڵ دڵی خۆم و لە تەنیشت بوسەینەشەوە دەڕۆشتم. دوو کەس لەگەڵ فەزلی هاتنە لامان و وتی. ئەمە ماکوانە. لەگەڵ فەزلی و بوسەینە لە گەڕانەوەدا بووم بەرەو خێوەت و چادرگەکەی ئەوان. لە ڕێگادا گەیشتن بە دوو کەس بە هەیبەت و جلوبەرگی جوان و دوای ئەوەی کە پرسیاری منیان کرد زانیان کە من ناوم ماکوانە و هاوڕێی فەرغەلی بووم. ئەوانیش دەست بەجێ هاتنە لام و ڕێز و سڵاوی خۆیان نیشاندا و منیش زۆر سوپاس و پێزانینم بۆیان دەربڕی. لەگەڵ فەزلی چوونە دووری من و بوسەینە قسەیان دەکرد بەیەکەوە. و منیش وتم بە بوسەینە ئەمانە کێن؟ بوسەینە، من نایان ناسم، بەڵام کە مامە فەرغەلی هاتووە بۆ لامان زۆر جار ئەم دوو کەسەی لەگەڵدا بووە بەیەکەوە بینیومن. ماکوان، ناویان چییە؟ بوسەینە، ناویان سەعد و عەبدوڵڵایە. ماکوان، چ کارەن؟ بوسەینە، بازرگانن. ماکوان، چۆن من دەناسن؟ بوسەینە، نازانم. ماکوان بە پێکەنینەوە، تۆ چی دەزانی؟ ئەی پێم بڵێ لەم دەوروبەرە ناوی محەممەدت بیستووە؟ بوسەینە، ناوی وام نەبیستووە لە ناو عەرەب ناوی وا نییە، ئەو ناوە لە ناوی ڕۆم دەچێت. ماکوان، ئەبێت. ئیتر هیچم نەوت و زانیم ناوی محەمەد زۆر نامۆیە لە ناویاندا و بەو پێیە بێت جارێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لە دایک نەبووە. لەم قسانەدا بووین هەندێ قسە و باسی ترم لەگەڵ بوسەینەدا دەکرد و پرسیاری ناوچەکەی خۆیانم دەکرد و کەوتوونەتە کوێی مەکەوە. لە پڕ هاتنەوە بۆ لامان. فەزڵی، ئەم دوو کەسە نزیکی فەرغەلی برای منن، ئەوان ئەمانەتەکەت پێ ئەدەن، لای ئەوانە، لەگەڵ ئەوان بڕۆ، دوایی کەی تەواو بوون دەتوانیت بگەڕێیتەوە بۆ لای بوسەینە. ماکوان، ئەی من ئەمڕۆ ژنم مارە کردووە چۆن دەبێ بڕۆم خێزانەکەم بەجێ بهێڵم؟ سەعد، تۆ مەبەستت ژن هێنانە یان ئەتەوێ ئامانج و وەسێتنامەکەی فەرغەلی جێبەجێ بکەی؟ ماکوان، بە دڵنیاییەوە من ئامانجم هەیە و بە دوای ئامانجی خۆمەوەم، بەڵام یان ئەم کچەتان لێ مارە نەکردمایە یاخود بۆ ئێستا جیامان دەکەنەوە؟ عەبدوڵا، ئەتوانی لەگەڵ خۆت بیهێنی، بەڵام ڕێگای ئێمە و تۆش دژوارە بۆ ئەو ئافرەتە بکەوێتە ناڕەحەتی لەگەڵتدا. لە دوای تەواوبوونی کارەکانمان دەتوانی بگەڕێیتەوە بۆ لای ئێمە و دەتهێنینەوە. ماکوان. ناچار ڕازی بووم. تەماشایەکی بوسەینەم کرد هەستم کرد کەرامەتی زۆر شکاوە. زۆر بەزەیم پێیدا هاتەوە. هیچ چارەشم نەمابوو. هەر ئەوەندە چوومە لای و وتم، ببوورە کارەکەی من وایە دەبێ بڕۆم، بە دڵنیاییەوە دەگەڕێمەوە بۆ لات. هیچی نەوت بە دەم گریانێکی زۆرەوە ڕۆ و لای وشترەکەیان کەوتە ڕێ. ماڵ ئاواییم لەوان کرد و بە دڵێکی شکاوەوە بە جێیان هێشتم و یەکەم جارە کارەساتی جیابوونەوەی یەکەم شەوە ببینم کە ئازارێکی زۆر بە سوێی هەبوو. بردیانمە بازاڕ، چەند پارچە جلوبەرگێکی نایاب و جوانیان بۆ کڕیم لەگەڵ ئەسپێک و شمشێرێک و چەند کیسەیەک پارەیان دامێ لەگەڵ وشترێک بۆ هەڵگرتنی کەلوپەلەکانی خۆم. چەند تورەگەیەک ئارد و مێوژ و مەرکانەیەکی پڕ لە ئاو و لەگەڵ چەند کۆپەڵەیەک لە هەنگوین و ڕۆن و هەتا دوایی خستیانە سەر پشتی وشترەکە. تا سەرقاڵی کڕینی ئەم کەرەسانە بووم زۆر گرینگیم بە بوسەینا نەدا، بیرم نەبوو. بەڵام لە دواییدا بیرم لەوە دەکردەوە کە ئەو کچە دڵشکاو بوو. بەڵام دڵخۆشی خۆم بەوە ئەداوە کە هیچ ڕووی نەداوە، نە خۆشەویستی دروست بووە، نە بۆتە خێزانم. زیاتر مەبەستم ئەوە بوو کە نەمگواستۆتەوە. عەبدوڵڵا و سەعد تا بڵێی بەهێز و بەتوانا بوون لەگەڵ ئەوەشدا زۆر چاوکراوە و زیرەک دیار بوون. هەر پرسیارێکم لێ بکردنایە دەست بەجێ ڕوونکردنەوەیان دەدامێ، بە درێژایی بۆیان باس دەکردم تا دەیانخستمە بنج و بنەوانی باسەکەم. لە دوورەوە پیاوە باشەکەم بینی کە ئاو و هەنگوینی دابەش دەکرد بەسەر حاجیەکانی مەککە و ئەوانەی کە بتەکانیان دەپەرست و لەلایاندا وەستابوون، ئەم خواردن و ئاوی بۆ دەبردن بە خۆڕایی بەسەریاندا دابەشی دەکرد. ڕووم کردە عەبدوڵڵا، ئەم پیاوە بەڕێزە کێیە؟ عەبدوڵڵا، ئەم پیاوە ناوی شەیبەیە و ناسراوە بە عەبدولموتەڵیب. ماکوان، ئەوە باپیری پێغەمبەرە صلی اللە علیه وسلم. عەبدوڵڵا، بەڵێ خۆیەتی. سەعد، ماکوان، ئێمە هیچمان خەڵکی ئەم زەمەنە نین، وەک چۆن فەرغەلی فێری کردی دەبێ وا هەنگاو هەڵبهێنینەوە کە لەم سەردەمەدا ژیان دەکەین، تکایە با کەس پێمان نەزانێ. ماکوان، واتە ئێوەش وەکو من لە زەمەنێکی ترەوە هاتوون؟ عەبدوڵڵا، بەڵێ، بۆیە وەریشمان گرتیتەوە لە فەزڵی، چونکە هەتا بڵێی درۆزن و بەرژەوەندخوازە. وەسیەتنامەی فەرغەلی ئەوە بووە کە بتداتەوە دەستی ئێمە، نەک ئەو قسانەی ئەو لەگەڵی کردبوویت، نە باسی ژنهێنانی کردووە، نە دوو ساڵ شوانیشی بۆ بکەی. ماکوان، سوپاسم کردن و وتم پەیمان دەدەم وەک ئەوەی ئێوە دەتانەوێ وا دەبم، گوێ بۆ ئامۆژگاریەکانتان دەگرم. زۆر دڵخۆش بووم و ئارام بوومەوە، بەڵام لە خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەر چاوم لەسەر باپیری پێغەمبەر بوو صلی اللە علیه وسلم. پرسیم ئەی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە دایک نەبووە تا بیبینین؟ سەعد، نا جارێ باوکیشی لە دایک نەبووە. عەبدولموتەڵیب تەنها یەک کوڕی هەیە ناوی حارسە. ماکوان، بچین لە نزیکەوە بیبینین زۆر حەز دەکەم بیبینم. عەبدوڵا، دەچین و بە دەستیشی ئاومان بداتێ و سڵاوێکی لێ دەکەین و پرسیارێکی لێ دەکەم. ماکوان، باشە. بەرەو ڕووی عەبدولموتەڵیب چووین. پیاوێکی بەڕێز و خاوەن ویقار بە دەوریدا چەند کەسێک بە شمشێر و ڕەمحەوە وەستابوون. کە چووینە لای و سڵاومان لێ کرد، وەڵامی سڵاوی داینەوە و دەست بە جێ ئاوی داینێ و وتی بەخێر بێن بۆ مەککە. پێداویستیتان چییە؟ عەبدوڵڵا وتی دەمانەوێ هەندێک پێداویستی ئاژەڵ بکڕین. عەبدولموتەڵیب، پێستەمان زۆرە، هەرچەندتان ویست هەیە، بۆ شام دەیبەن، بۆ ناو ڕۆم یان بۆ حەبەشە؟ عەبدوڵڵا، ئێمە بازرگانین، لە کوێ بفرۆشرێت لەوێ دەیفرۆشین بۆ هەردوولا دەیبەین. عەبدولموتەڵیب، ناوتان چییە ئێوە؟ عەبدوڵڵا، من ناوم عەبدوڵڵایە و برادەرەکەشم ناوی سەعد. عەبدولموتەڵیب، ئەی ئەو گەنجەی تر لەگەڵتاندایە عەرەبە؟ عەبدوڵڵا، نا، ئەوە ڕۆمە و عەرەبی دەزانێت و بازرگانە و شەریکمانە. عەبدولموتەڵیب خۆشحاڵی دەربڕی ئێمەی بردە حەوشەیەکی گەورە، لەوێ پڕ بوو لە پێستە و تەماشامان کرد بڕیاریان دا دوای ماوەیەکی تر بگەڕێنەوە و پێستەکانی لێ بکڕین. لەگەڵ عەبدوڵڵا و سەعد گەڕامەوە، ئەوان لە نزیک مەککە چادر و دەواریان هەڵدابوو، بۆ کەرەستە و شتومەکەکانیان زیاد لە 10 کەس خزمەتکار و پاسەوانیان هەبوو. چوومە لای عەبدوڵڵا و پێم وتن، پێویستیم بە زانیارییە، ئێستا کێیە ئێمە تێیدا دەژین؟ زانیاریم دەوێت لەسەر ڕەوشی مەککە و ئێستا، ئایا ئەبرەهە هاتووە؟ ئینجا ئەو هەموو پەیکەر و بتە چی بوو لای ئەو پێستانە دانرابوون؟ عەبدوڵڵا، بازرگانی قوڕەیش تەنها دوو شتی سەرەکییە، ئاژەڵداری و خۆشکردنی پێستە و فرۆشتنی بە مەملەکەتەکانی چواردەوری و هەروەها لای خەڵکی بە گشتی لەم دەوروبەرەیاندا بە تایبەت عەرەب بت و پەیکەرەکانی قوڕەیش زۆر دەکڕن و بە خوای خۆیانی دەزانن ئەم دوو سەرچاوەیان هەیە بۆ بازرگانی واتە پێستە و فرۆشتنی وشتر و مەڕ و ماڵات پاشان دروستکردنی بت و پەیکەر. سەعد هاتە لامان دانیشت. نا، جارێ ئەبڕەهە نەهاتووە، تەنانەت ئاوی زەمزەمیش نەدۆزراوەتەوە. بۆ پرسیارەکانی تر، هەوڵ بدە پرسیارەکانت هەڵبگرە بۆ مامۆستاکەی ئێمە و خۆشت. ماکوان، مامۆستاکەی من و ئێوە کێیە؟ عەبدوڵڵا، ناوی نومەیرە. ماکوان، باشە ئەم نومەیرە کەی دێت بۆ لامان؟ عەبدوڵڵا، پێدەچێ هەفتەی داهاتوو بگاتە لامان، چونکە لە ڕۆمەوە بەرەو ئێرە دێت. ماکوان، ئەرێ بەڕاست کەس دەزانێ ئەمڕۆ چەند شەممەیە؟ سەعد، ماکوان ئاگادار بە، لەم سەردەمەدا خەڵکی شەممە و یەکشەممە و دووشەمە بەکار ناهێنن، لای ئەوان جیاوازە. ماکوان، ئەی چی بەکار دەهێنن، چۆن ڕۆژەکانی هەفتە دەژمێرن؟ سەعد، ئەمان لە ڕۆژی یەکشەممەوە سەرەتای هەفتەیانە، بۆ نمونە یەکشەممە ناوی ئەلئەوەلە، دووشەمە ناوی ئەهوەنە، سێشەمە ناوی جەبارە، چوارشەمە ناوی دەبارە، پێنجشەمە ناوی موئەنەسە، هەینی عروبە و شەممە شەیارە. ماکوان، تا ئێستا ئەوەم نەزانیوە، بەڵام شتێکی تر لە ناو عەرەبدا سەرنجی ڕاکێشاوم، بەندە و کۆیلەکانیان زۆر بە ناوی جوان بانگ دەکەن، منداڵەکانیان بە ناوی ناشرین و ڕەق بانگ دەکەن، بۆ نمونە منداڵەکانیان ناویان شێرە یاخود سەگ یاخود بەرد یاخود تاڵە، ناشرین و سوتێنەر و گوژاڵک، عەبوسە و مار و دووپشک و هەتا دوایی، کەچی بەندەکانیان ناوێ مەرزوقە و ناوی زۆر جوانیان لێ نراون، بۆچی ئەم شتە بوونی هەیە؟ سەعد، عەرەب دەڵێن ناوی منداڵەکانمان بۆ دوژمنەکانمان ناو دەنێین، ناوی عەبدو و کۆیلەکانمان بۆ خۆمان ناو دەنێین. ماکوان، ئەو چەند ڕۆژە لە چاوەڕوانیدا بووم، ڕۆژانە دەچوومە ناو شاری مەککە لەگەڵ خەڵکیدا گفتوگۆم دەکرد، زۆرێک لە خەڵکی بووە ناسیاوم، بەردەوام بووم لە چاوەڕوانی و گەڕان بە دوای ئەو ونبووانەی کە خەڵکی نەیاندەزانی، چاوەڕێی نومەیرشم دەکرد بگەڕێتەوە. لە چاوەڕوانی نومەیردا بووم بگەڕێتەوە و ئەم کەسایەتییەش بناسم، چونکە ناوەکەی واتای پڵنگ بوو، زۆر ترسناک و ئازا و سەرکردە دەهاتە بەرچاوم. لە شەوێکدا لە دەوارەکەی عەبدوڵڵا و سەعد لە پڕ کاروانێک هاتنە بەردەم دەوارەکەیان. چ قەرەباڵغییەکی دروست کرد. ئەو شەوە هەموو قوڕەیش لە بەردەم دەوارەکەی ئێمەدا کۆ ببوونەوە. هەموو چاوەڕێی خاوەن کاروانەکەیان دەکرد. عەبدوڵڵا و سەعدم بینی لە دوای کەسێکەوە وەستابوون وەکوو پاسەوان. لە دڵی خۆمدا وتم ئەوە نومەیرە، بۆیە وا بە ڕێزەوە وەستاون. نومەیر پیاوێکی جوانخاس و باڵابەرزی هێمن و لەسەرخۆ بوو. ڕوو من هات، بە زەردەخەنەوە سڵاوی لێ کردم و وتی. من نومەیرم، باشی ماکوان؟ ژیان لێرە چۆن دەگوزەرێنی؟ ماکوان، زۆر باشم، خۆشحاڵم بە ناسینی جەنابتان، عەبدوڵڵا و سەعد باسی تۆیان بۆ کردم، زۆر خۆشحاڵ بووم کە بە سەلامەتی گەیشتی. زۆر بە ویقار بوو، هەموو ئەوانەی دەوروپشتی وەکو پاشا ڕێزیان لێ دەگرت. نومەیر، کاروانێک کەرەستەم هێناوە، ئەمشەو هەمووی دەفرۆشم، ماوەیەک بەیەکەوە دەبین. ئەزانی بە چەند وشتر دەڵێن کاروانێک؟ بە پێکەنینەوە ئەوهای وت. ماکوان، بە چەند وشترێک وا دەڵێن. نومەیر، ڕاستە چەند وشترێک، بەڵام پێی ناوترێ کاروان، ئەگەر لە 50 وشتر کەمتر بێ. ماکوان، چۆن منت ناسی هەوڵت داوە بمدۆزیتەوە؟ هیچ پەیوەندیەکت لەگەڵ مام فەرغەلی هەیە؟ نومەیر بە پێکەنینەوە. ئەو هەموو کەرەستە و کاروانە و خەڵک و بەندەیە لێرەیە، هەمووی خاوەنەکەی فەرغەلیە و ئەویش هەمووی بەخشیوە بە تۆ. واتە ئێستا ئێمە هەموو بۆ تۆ کار دەکەین و ئەمە میراتی تۆیە کە بۆت ماوەتەوە لە فەرغەلیەوە. ئەویش بە ئێمەی وت کە هەموو بارەکە ماکوان خاوەنێتی و بیپارێزن. ماکوان. خوای گەورە لە فەرغەلی خۆش بێ بەڕاستی مەرد و پیاو بوو ڕەحمەتی خوای لێ بێ یەکەم جاریش کە بینیم لە میسڕ هەر دەست و دڵ باش بوو. نومەیر بە پێکەنینەوە ئەی ئێمە بۆ خراپ بووین نەهاتیتە ماڵمان لە میسڕ؟ ماکوان کەی هاتمە ماڵتان؟ نومەیر دوانزەی دوانزەی 2012. ماکوان ڕاستە ئەو بەروارە من لە لوکسور بووم بەس لە ماڵی کوڕێک بووم ناوی عەزیز بوو خەڵکی ئیسماعیلیە بوو. لە ڕووباری نیل ئاوم خواردبووەوە، لەبەر ئەوەی ئەو ئاوە بەکتریای تیایە نەخۆش کەوتبووم. فەرغەلی ئەوی پێ ناساندم و ئەو بردمی بۆ خەستەخانە. بەس عەزیز زۆر گەنج بوو. نومەیر، ڕاستە، عەزیز کوڕی منە. ماکوان، خۆشحاڵم، نەمزانیبوو کەواتە تۆش خەڵکی زەمەنی منیت؟ نومەیر، بخەوە ماندووین، بە دڵنیاییەوە زیاتر قسە دەکەین. ماکوان، باشە فەرموو، دەزانم ماندوویت، با من زیاتر بە پرسیارەکانم ماندووت نەکەم. ئەو شەوە ئەوەندەی تر فزوڵی بۆ زیاد کردم، بەڵام زۆر دڵخۆش بووم. بەیانی کاتێک نوێژی بەیانیم کرد، خوای گەورە دوو دیاری بۆ ناردبووم کە کردمەوە چاوەکانم بوو. هەرچەندە چاوەڕوانی نومەیرم دەکرد هەڵسێت لە خەو. لەو کاتەدا سەعد و عەبدوڵڵا هاتن و هەرچی بەسەر وشترەکەی منەوە بوو دایانگرتبوو، وتیان ئاگات لە وڵاغ و وشترەکە بێ، ئەوانیش پێویستیان بە هاوکاری تۆیە، هەفتەیەکە نەچوویت بە لایاندا. نومەیر هەڵسا لە خەو، چوو بۆ لای و وتی، خۆت ئامادە بکە، بەیەکەوە دەچین بۆ شاری مەککە. خۆم ئامادە کرد و بەرەو شاری مەککە کەوتینە ڕێ. لە ناو شاری مەککەدا. یانە و شوێنی دانیشتنی پیاوانی گەورەی تێدا بوو وەکو چایخانە، ئەو سەردەمە قوڕەیش پێیان دەوت نادی، چووینە نادییەک دانیشتین و لە دوورەوە عەبدولموتەڵیبی نیشاندام و وتی، دەزانی ئەوە کێیە؟ ماکوان، بەڵێ دوێنێ چوومە خزمەتی، باپیری پێغەمبەرە صلی اللە علیه وسلم. پرسیارم کرد لە سەعد و عەبدوڵڵا، وتیان تا ئێستا باوکی پێغەمبەریش صلی اللە علیه وسلم لە دایک نەبووە، لە ئێستادا یەک کوڕی هەیە ناوی حارسە و خۆشی ناوی شەیبەیە، نازناوی عەبدولموتەڵیبە. نومەیر، ڕاستە ناوی شەیبەیە، مامی ناوی موتەڵیبە، کاتی خۆی لە دەرەوەی مەککە ژیاوە و مامی هێناویەتیە مەککە، وایان زانیوە کۆیلە و عەبدی نوێی مامەی بووە، ئیتر ناوزەند کراوە بە بەندەی موتەڵیب. ماکوان، ئەوە تێنەگەیشتم بۆچی لە دەرەوەی مەککە بووە؟ لەم قسانەدا بووین خواردنەوەیان بۆ هێناین، کە لەو سەردەمەدا ئەوەی کە دەفرۆشرا لە یانەکاندا شەڕاب و نەبیز و ئاوی هەنگوین بوو، بۆ من و نومەیر ئاوی هەنگوینیان هێنا، وەکو چای و قاوەی ئێستا ئەویان دەگێڕا لە نادیەکاندا، بەڵام تەنها لە شەواندا خواردنی تێدا دەفرۆشرا. نومەیر، باپیری باوکی عەبدولموتەڵیب ناوی قوسەی کوڕی کیلاب بووە، ساڵی 400 تا 480 ی زاینی ژیاوە، پیاوێکی ئازا و خانەدان بووە، نازناوی قوڕەیش لە مەککەوە وەرگیراوە، پێشتر ئەگەر فەرغەلی باسی کردبێت، خوزاعە بە شەڕ مەککەیان داگیر کردووە، ئەوە بوو ئاوی زەمزەمیشیان پڕ کردووە دژی گەل و هۆزی خوزاعە. ماوەی 500 ساڵ خوزاعە لە شاری مەککەدا فەرماندارییان کردووە، یەکەم کەسیش کە بتپەرستی بڵاو کردەوە هەر ئەم گەل و هۆزە بوون لە ڕێگای سەرکردەکانیانەوە بە ناوی عەمری کوڕی لوحەی. ماکوان، بەڵێ ڕاستە پێشتر لەگەڵ فەرغەلیدا باسمان کردووە ئەویش بۆی شی کردمەوە، بەڵام ئێستا ئەم باسە چ پەیوەندی هەیە بە پرسیارەکەی منەوە؟ نومەیر، چۆن پەیوەندی نییە، بۆ ئەوەی بزانی لە ئێستادا لە شاری مەککەدا لە عەبدولموتەڵیب گەورەتر نییە، چۆن گەیشتۆتە ئەو مەرتەبە و پلە و پایەیە، ئەتەوێ بزانی یان وازی لێ بهێنم و هەنگوین و ئاوەکە بخۆین؟ ماکوان، نا ببورە مەبەستم ئەوە بوو کە زیاتر تێبگەم. نومەیر، قوسەی کوڕی کیلاب کە باپیرە گەورەی پێغەمبەرە صلی اللە علیه وسلم باپیری باوکی عەبدولموتەڵیبیشە، ئەمانە هیچیان عەرەب نین، لە بنەڕەتدا لە نەوەی ئیسماعیلی کوڕی ئیبراهیمن سەلامی خوایان لێ بێ، باوانیان دەگەڕێتەوە بۆ گەل و هۆزی جورهەم کە هاتن لە تەنیشت بنەماڵەی هاجەرە خاتوون لە مەککە نیشتەجێ بوون و ئیسماعیل سەلامی خوای لێ بێ کچی لەو گەل و هۆزە خواست و لەگەڵ عەرەب تێکەڵ بوون، بۆیە بەمانە ناوترێ عەرەبی ڕەسەن بەڵکو هەموویان بە عەرەب کراون. ماکوان. کەواتە پێغەمبەریش صلی اللە علیه وسلم عەرەب نییە بەڵکو بە عەرەب کراوە. نومەیر. بەڵێ بە دڵنیاییەوە عەرەب نین چونکە ئیبراهیم سەلامی خوای لێبێت دەڵێن خەڵکی عێراق بووە هەندێکیش دەڵێن کورد بووە. ماکوان، کەواتە دەبوو ئێمەی کورد زۆر بەرگریمان لە پێغەمبەر صلی اللە علیه وسلم بکردایە چونکە بنەڕەتیان دەگەڕێتەوە بۆ کورد، بەڕاستی ئەمە جێگای خۆشحاڵی منە. نومەیر، ڕاستە، بەڵام ڕاستتر ئەوەیە کە ئیبراهیم لە بابلیەکان بووە، بۆیە کاتێک دەری دەکەن لە بابل دەپاڕێتەوە و دەڵێ، خوای پەروەردگار لە دەرگای خواوە بۆ ماڵی خوا دەچم، باب واتە دەرگا، وە ئیلیش واتە اللە، یاخود خودا. ماکوان، کەواتە بنەڕەتی بنەماڵەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەگەڕێتەوە سەر ئیسماعیل، ئەوانیش عەرەب نین و بە عەرەب کراون. نومەیر، بەڵێ ڕاستە نازناوی قوسەی قوڕەیش بووە، هەندێکی تر دەڵێن نازناوی فەهری باپیری قوڕەیش بووە، ئەمیش هەڵی گرتووەتەوە. کچێک لە بنەماڵەی خوزاعە دەخوازێ کە ناوی حوبی بنت ابن حبیشە بن سلول بن عمرو الخزاعیە، چەند منداڵێکی لێ دەبێ لەوانە، عەبدولمەنافی کوڕی قوسەی ناوی خۆی موغیرەیە، عەبدولداری کوڕی قوسەی ناوی عەبدوڵڵا، عەبدولعەزی کوڕی قوسەی، عەبدولقوسەی کوڕی قوسەی، خوشکێکیشیان هەیە لە دایکێکی ترە ناوی تەخمیری کچی قوسەی. ئەمە پێکهاتەی قوڕەیشە، ئەم بنەماڵەیە قوڕەیش پێک دەهێنێ لە مەککەدا. لە دوای ئەوەی باوکی خێزانی قوسەی دەمرێت کە گەورەی خوزاعەیە، 500 ساڵ زیاتر فەرمانداری شاری مەککە دەکەن. ئیتر لە دوای مردنی خەزووریەوە داوای دەسەڵات و فەرمانڕەوایی شاری مەککە دەکاتەوە. خوزاعەش نایدەنەوە و سوپا لە هەردوو لا کۆ دەبێتەوە بۆ شەڕ کردن. لە دوای مردنی حەبیشە ناسراو بە حولەی، قوسەی داوای دەسەڵات دەکاتەوە. دەسەڵاتی مەککە بریتی بوو لە چەند شەرەف و دەزگایەک. ئەویش گۆڕینی پەردە و شۆردن و وەرگرتنی کلیلی کەعبە و چاودێری کردنی ماڵی خوا، ئاودان بە حاجی و کۆکردنەوەی پارەی زۆر بۆ کاتی حاجی حاجی و ئامادەکردنی خواردن و گۆشتی وشتر بۆ حاجیەکان. ئەمانە هەمووی لە ناو عەرەبدا بە شەرەف ناوزەند دەکرا. ئەو گەل و هۆزانە شەڕیان دەکرد بۆ ئەوەی ببنە خاوەن ئەو شەرەفە. ماکوان. شەڕ و جەنگی ئەوان لەسەر خزمەتکردن بووە بە خەڵکی و حاجیەکان بە گشتی. نومەیر. بەڵێ بەڵێ، لە ناو عەرەبدا پێی دەوترا شەرەف. گەل و هۆزەکانیان سەربڵند دەبوون بە گەورەتر تەماشا دەکران، شەڕی هەردوولا خوزاعە و قوڕەیش تەنها لەسەر شەرەف بووە. شەڕ دەستی پێکرد لە هەردوولا سوپا کۆبوونەوە. ئەوەی لە بەری قوڕەیش بوو هاتنە ناو جەنگەکە. خوزاعەش گەل و هۆزێکی گەورە بوو دەست کرا بە جەنگ. نومەیر لە دەستپێکی جەنگی نێوانی دوو گەل و هۆزی ناو شاری مەکە، قوڕەیش و خوزاعە باسێکی گەرمی بۆ کردم. بەڵام پرسیارێک هات بە مێشکمدا لەو کاتەدا، نەمویست بەسەرمدا تێپەڕێت. پرسیم جەنابی نومەیر، پێش ئەوەی باسەکەم بۆ تەواو بکەی، کە عەرەب ئەوەندە حەزیان بە شەرەف و خزمەت بووە، ئیتر چۆن ساڵی خۆیان ناو ناوە جاهیلی؟ لە ڕاستیدا ئەوان شەڕیان لەسەر شتی جوان کردووە بە گشتی خزمەت بووە بە خەڵک. نومەیر، ڕاستە، بەڵام جاهیلیە مرۆڤ لەسەر خزمەتکردن مرۆڤی تر بکوژێ. ساڵانی جاهیلی هەموو بە مانای ئەوە نایەت کە خاوەنی ڕەوشت نەبوون یاخود توانای ئیداریان نەبووە، بەڵکو جاهیلی عەرەب لە بیروباوەڕیاندا بووە. عەرەب تا ڕادەیەک خاوەنی هەڵوێست بوون کە ساڵانی خۆیان ناو ناوە بە جاهیلی، بەڵام لە ڕاستیدا خاوەنی ڕەوشتی زۆر جوان بوون، بۆیە پێغەمبەر، صلی اللە علیه وسلم، کە دێت دەفەرموێت، انما بعثت لاتمم مکارم الاخلاق، ئەوە هاتووم کە ڕەوشتە جوانەکان تەواو بکەم، کەواتە ئەمە ئەوە نیشان ئەدا کە ڕەوشتی جوانیان هەبووە. ماکوان، ڕاستە، دوای ئەوەی کە دەست کرا بە شەڕ کێ سەرکەوتوو بوو؟ نومەیر، بە داخەوە کەس سەرکەوتوو نەبوو، بەڵکو لە هەردوو لا خەڵکانێکی زۆر کوژران، ئیتر وای لێ هاتبوو لە ناو شاری مەککەدا ماڵ نەبوو کوڕ و باوک و تەنانەت ئافرەتیشیان نەکوژرێت، خەریک بوو هەموویان بەرەو لەناوچوون دەچوون. ناچار هەموویان داوایان کرد کە سوڵح و ئاشتەوای بکرێت و لەسەر ئەوە دانیشتن و سوڵح کرا کە کەسێکی ئاقڵ بکەوێتە نێوانیان، کەسێکیان هەڵبژار بە ناوی عەمری کوڕی عەوف یاخود ناوی یەعموڕی کوڕی عەوفە، هەردوولا لەسەر ئەوە کۆک بوون کە ئەو کەسایەتیە ببێتە دادوەر لە نێوانیاندا. لە دوای ئەوەی چوونە لای عەمری کوڕی عەوف، قوسەی کوڕی کیلاب ئاماژەی بەوەدا کە خاکی مەککە خاکی باوباپیرانیەتی، ئەمانە کەعبەیان دروست کردووە، خوزاعە داگیرکەر بوون، ئەگەرچی ماوەی 500 ساڵە فەرمانداری شاری مەککە دەکەن، مەککە لە بنەڕەتدا دەگەڕێتەوە سەر ئیسماعیل و منیش نەوەی ئیسماعیلم. عەمری کوڕی عەوف دادوەری کرد بەوەی کە هەموو شتێک دەگەڕێتەوە بۆ بنەماڵەی قوڕەیش و خوزاعە، هیچ مافی بەڕێوەبردن و هیچیان نییە، هەموو شەرەفی عەرەبی گەڕاندەوە بۆ قوڕەیش و لە پاراستن و پەردەی لەبەرکردنی کەعبە و ئاودان بە حاجیان و ناندان و هەمووی گەڕاندەوە بۆ قوسەی کوڕی کیلاب و ئەویش بووە خاوەنی مەککە. ماکوان، ئەی ئەم هەموو گەل و هۆزە چییە لەناو شاری مەککەدا لە بەنی ئومییە، بەنی مەخزوم و بەنی هاشم و هەتا دوایی؟ نومەیر، هەموو نەوەکانی قوسەین، ئاوا زۆر بوون. ماکوان، ئەی بۆ کارەکانیان دابەش کردووە، هەر گەل و هۆزە شتێکی لە بەردەستدایە. نومەیر، لە دوای ئەوەی کە هەموو دەسەڵاتی مەککە گەڕایەوە بۆ قوسەی، ئەو کات خاوەنی چەند کوڕێک بووە، پێشتر بۆم باس کردی، یەکێک لە کوڕە گەورەکانی بە ناوی عەبدولدار زۆر داماو بوو، کەسایەتییەکی لاوازی هەبوو، کوڕەکانی تری هەمووی ئازا و چەبووک و خاوەن کەسایەتی بەهێز بوون. لە پیریدا پێش مردنی هەموو دەسەڵاتەکەی دایە دەست ئەم کوڕەی و بۆ ئەوەی لەو لاوازیە دەری بکات و بەهێز بێ، بەڵام لە دوای مردنی خۆی ڕێزیان لە وەسێتەکەی گرت و هەموو هاوکاری عەبدولدار بوون، بەڵام کە ئەویش وەفاتی کرد براکانی دەسەڵات و شەرەفەکانیان لە شاری مەککە دابەش کرد و تا ئێستاش بەردەوامە کە بنەماڵەی پێغەمبەر صلی اللە علیه وسلم لە کوڕانی عەبدولمەنافە و کوڕێکی دەبێ ناوی دەنێ هیشام، ئیتر ئەمانە ئاودان و ناندانی حاجیان دەکەوێتە ئەستۆ. ماکوان، ئەی دارالندوە چییە؟ نومەیر، دارالندوە هەر وەکو ئەم نادیانەی ئێستا کە لێی دانیشتوین، یەکەم جار لە ساڵی 460 ی زاینی قوسەی کوڕی کیلاب دروستی کرد بۆ کۆبوونەوەی گەل و هۆزەکان بۆ بەڕێوەبردنی کاروانی بازرگانی و ڕاوێژ، تەنانەت بۆ ژن مارەکردنی خەڵکی دەچوونە ئەو ماڵەی کە قوسەی دروستی کرد. خاوەنی سەرەکی ئەو ماڵە قوڕەیش بوو، بەڵام هۆزی خوزاعە و غەنیش بەشدار بوون تێیدا، پیاوە گەورە و پیرەکانیان لەوێ کۆ دەبوونەوە و بڕیاریان ئەدا. ماکوان، وەک پەرلەمانی یۆنانیەکان یاخود زەمەنی ئێمەیە. نومەیر، بەڵێ هیچ جیاوازیەکی نییە، هەر گەل و هۆزە بە گوێرەی توانا و گەورەی دەسەڵاتی خۆیان نوێنەریان تیادا هەبوو. ماکوان، بیستوومە دەڵێن ئەم دارالندوەیە بە قاپێ عارەق کڕدراوە. نومەیر، ڕاستە حەکیمی کوڕی حیزام لە کوڕانی عەبدولداری کوڕی، بە قاپێ عارەق کە شەوێک هەردوو لایان دەیان خواردەوە، لەو شەوەدا بە سەرخۆشی لێی کڕین و هەموو عەقد و پەیمانێکی پێ ئیمزا کردن. ماکوان، ئەی چۆن فرۆشراوە؟ نومەیر، لە سەردەمی معاویەدا بە کەسێک فرۆشرا ناوی شەیبەی کوڕی عوسمان بوو لە تەنیشت ماڵەکەی خۆیەوە بوو ویستی گەورەی بکا ئەویش فرۆشتی بە 100,000 دینار معاویەش گلەی لێ دەکا بۆ فرۆشتێتی بەو پارەیە ئەویش دەڵێ من بە قاپێ عارەق کڕیومە ئێستا فرۆشتومەتەوە بە 100,000 دینار ئەوە پارەکەشیم کرد بە خێر تا سەردەمی معاویە مابوو، لەبەر ئەوەی حوکمڕانی مەککە لە مەدینەوە بوو، ئیدارەی جاهیلی گۆڕا بۆ ئیسلام. ئیتر نە لە سەردەمی خیلافەتی ڕاشدین و و دوای ئەویش نەوەی ئومیە هیچ ئەرزشێکی نەما بۆ ماوەیەک کە کرایە تەویڵەی ئاژەڵ و دوای ئەوە تێکدرا، خرایە سەر مزگەوتی حەڕەم و مزگەوتەکەی پێ گەورە کرا. ماکوان. ئەی ڕاستە بەردە ڕەشەکە لە ناو کەعبەدا نەبووە لە دارالندوەدا بووە؟ نومەیر، قسەیەکی وا هەیە دەڵێن لە سندوقێکی دارالندوەدا هەڵگیراوە، بەڵام پێناچێت ڕاست بێت. ئەی کاتمان درەنگ کرد نەگەڕێینەوە بۆ دەوارەکەی خۆمان ماکوان؟ ماکوان، فەرموو. لەگەڵ نومەیر هەڵساین بەرەو دەوارەکە بڕۆین، ماوەیەک بە ناو شاری مەککەدا سوڕاینەوە، لەپڕ بوسەینە لە دواوە پشتی گرتم. بوسەینە، ماکوان هەروا بە ئاسانی دەستبەردارم بوویت؟ ماکوان، ئاخر بوسەینە خۆ من نەمگواسیتەوە، تەنها مارە کردنێک بوو، ئەویش باوکت درۆی لەگەڵ کردم، دەنا من خاوەنی خێزانم و دوو منداڵم هەیە. بوسەینە، جا با خاوەن دوو منداڵ و خێزان بی، من خێزانی تۆم ڕام کردووە و هاتووم بۆ لای تۆ و ناگەڕێمەوە، نەزرم کردووە هەر دەبێت خێزانی تۆ بم. ماکوان، ئاخر ڕێگای من سەخت و دژوارە، پێناچێ بتوانی لەگەڵ من ژیان بکەی. لەم گفت و گۆیەدا بووم لەگەڵ بوسەینەدا و باوکی گرتی و دەستی کرد بە لێدانی و لە بەرچاوی خەڵکیدا و شمشێری لێ دەرهێنا و لە بەرچاوی خەڵکیدا شمشێری لێ دەرهێنا کە بیکوژێ و نومەیریش سەیری ئێمە دەکات و بەدوای قسەی منەوەیە. منیش ئەوەم پێ قەبوڵ نەکرا ئافرەتێک شوێن من بکەوێ لەبەر من خۆی بخاتە ناڕەحەتیە و منیش ئەوەندە سپڵە و بێوەفا بم هەروا لێگەڕێم بکوژرێت. شمشێری خۆمم دەرهێنا و خستمە سەر ملی فەزڵی و وتم ئەگەر خوێن بێت لە بوسەینا گەردنت ئەپەڕێنم. هەر کە شمشێرم دەرهێنا بە دوامدا چەند کەسێک لە پیاوانی نومەیر شمشێریان دەرهێنا و فەزڵیان بردە دواوە. و منیش بوسەینەم دەرهێنا لە ژێر شمشێرەکەیدا و خستمە پشتی خۆمەوە. هاوارم کرد، ئەوە خێزان و شەرەفی منە، کەس بۆی نییە لێی نزیک بێتەوە. فەزڵی هاتە لام و وتی، شیر باییەکەی بدە و بیبە. ماکوان، من شیر بایی نادەمە کەس تەنها مارەی ئەکەم. فەزڵی، مارەییەکەی سێ ئۆقیە ئاڵتوونە. ماکوان، من نازانم سێ ئۆقیە ئاڵتوون چەندەکە، بەڵام دەتوانم بە پارە بتدەمێ. نومەیر هات و 400 درهەمی دایە دەست فەزڵی و زۆر بە ئاسانی کچەکەی جێهێشت و دای بە من، هەر وەک کاڵا و شتومەک پێی فرۆشتم. بە ڕێزەوە بوسەینەم سواری ئەسپەکەی خۆم کرد و لەگەڵ نومەیردا بردمەوە بۆ لای دەوارەکەی خۆمان لە دەرەوەی شاری مەککە. دوای ئەوەی کە بوسەینە ڕای کردبوو لە ماڵی باوکی بۆ ئەوەی لەگەڵ من بێت، باوکی دوای کەوتبوو دۆزیەوە و ویستی بیکوژێ، بەڵام توانیم لە دەستی ڕزگاری بکەم و لەگەڵ خۆم بردمەوە بۆ دەوارەکەی کە تێیدا دەمامەوە لەگەڵ نومەیر و پیاوەکانی. دڵخۆش بووم بە هاتنی و وتم ئیتر خێزانمە و لەلامە. ئەو شەوە نومەیر هەموو لایەکی ئاگادار کردەوە کە ئەم شەو ئاهەنگی گواستنەوەی بوسەینە و ماکوانە. چەند مەڕێک درا بە زەویدا بۆ برژاندن. دەمەو ئێوارەیەکی خۆش بوو. هەموو ئەو هاوڕێ و عەبد و کۆیلانەی لەوێدا بوون گۆرانیان دەوت و سەما و خۆشییان بوو. ڕمبازێن و شمشێربازی و سوار سوارێنی ئەسپ و یاری و سڵەوزان و هەموو ئەمانە تابلۆیەکی ئەو ئێوارەیە بوو. چوومە لای بوسەینا دڵنەواییم کرد و وتم، ئەو هەموو ڕێز و خۆشەویستییە بۆ من و تۆیە. تەواو تۆ هاوسەر و خۆشەویستی منی. هەستم کرد دڵشکاو بوو. زۆر هەستم بە ئازارەکانی دەکرد. لەو کۆمەڵگەیە ئەوەی ڕێز بێت لە ئافرەت ناگیرێ. وا تەماشای ئافرەت دەکرا بارە بەسەر دایک و باوکێوە و دەبێ بدرێت بە شوو بۆ ئەوەی نەجاتیان بێت لە دەستی. تەنانەت ئەو کچانەی کە دەمانەوە و شوویان نەدەکرد یان بۆ کاری قورس و شوانی و تەنانەت زۆر جار دەفرۆشران بە هۆکاری ئەوەی باوکەکە دەیوت ئیتر ناتوانم چیتر بەخێوی بکەم خۆیان دەکرد بە کۆیلە. ئافرەتان دڵشکاو بوون لەو کۆمەڵگەیە بە تایبەت کچان کە لە ماڵی باوکیان بوون. هەستم بە هەموو ئازارەکانی بوسەینە دەکرد، هەر چۆن بوو فرمێسکەکانم بۆ سڕی و پێم وت، ئەوەندەی توانیم هاوسەرێکی باش دەبم بۆت، لە غیابی مندا زانیت دیار نەمام و زۆرم پێچوو، ئەتوانی دوای ساڵێک شوو بکەیتەوە. لەم قسانەدا بووم لەگەڵ بوسەینەدا، چاو ڕەشی و جوانی و دەم و چاو خەفەتاوی و تەماوییەک وردە وردە خۆشەویستی دروست کرد لە دڵمدا. لەو کاتەوە تێگەیشتم کە خۆشەویستی بەرزترین پلەیە. خوای پەروەردگار لە فیتڕەتدا بەخشیوێتی بە ئێمە، لە مەوەدە و ڕەحمەتیش گەورەتر خۆشەویستیە، هەر خۆشەویستیە مەوەدە و ڕەحمەت دروست دەکا. دڵم یەک پارچە خۆشەویستی بوو بۆ بوسەینە. لە پڕ نومەیر بانگی کردم و هاواری کرد بە پێکەنینەوە، وەرە مەحبوبی دڵ بەجێی بهێڵە، وەرە لەگەڵ هاوڕێ و خۆشەویستان سەما بکە بانگت دەکەن. دیار بوو ڕێوڕەسمی ئەو سەردەمە وابوو، هەموو بە دەوری زاوادا سەمایان دەکرد و شمشێرەکانیان با ئەدا. دەست کرا بە نان خواردن و قسەی خۆش. لەو سەردەمەدا هەموو شەوان زوو دەخەوتن. منیش دڵخۆش بووم شەوی زاوایەتییە. دەوارێکی بچووک لە ناو دەوارەکەماندا ئامادە کراوە، وەک ژوورێک پڕ لە کەژاوە بۆ من و بوسەینە. خۆم ئامادە کرد بۆ شەوی زاوایەتی. لە پڕ بە هاوار بانگی نومەیر کرا. کە لە شاری مەککە شەڕ دەستی پێکردووە. منیش لە تەنیشتیەوە دانیشتبووم لەگەڵ عەبدوڵڵا و سەعددا قسەی خۆشمان دەکرد. ئەوان هەڵسان ناچار منیش لەگەڵیاندا هەڵسام. ترسی ئەوەیان هەبوو کە زۆرێک لە کەرەستە و کەلوپەلەکانی نومەیر لە مەککە بوو دەستیان بەسەردا بگیرێ یاخود بە هۆکاری شەڕەکەوە بسووتێت. هەموو هۆزەکانی قوڕەیش کۆ ببوونەوە بۆ شەڕکردن لەگەڵ عەبدولموتەڵیب. ناچار شوێن نومەیر و سوارەکانی کەوتم، چوومە لای بوسەینا پێم وت، پاش کەمێکی تر دێینەوە، بۆ من جوان نییە نەڕۆم، چونکە ئەمانە بۆ من ئیش دەکەن و هەموو سەروەتەکەی خۆم خاوەنیم. خۆ بادانێک بوو لەبەرچاویدا و بۆ ئەوەش بوو کە ئەو پەیامەی بدەمێ کە هاوسەرەکەت دەوڵەمەندە و ئیتر تۆش دڵخۆش بە. چووین بەرەو مەککە. خەڵکی شاری مەککە کۆ ببوونەوە لە نزیکی کەعبە. کۆمەڵێک لە پیاوان لە دەوری عەبدولموتەڵیب بوون بە ڕمح و شمشێرەوە پاسەوان بوون، کۆمەڵێکش بە دەوریاندا دەڕۆن بۆ شەڕ، خۆیان ئامادە کردبوو. حارسی کوڕیشی وەکو شێر پەلاماری ئەدان و نەیدەهێشت لە باوکی نزیک ببنەوە. باوکی لەگەڵ چەند کەسێک خەریکی هەڵکەندنی چاڵێک بوون. هەستیشم بە لاوازی عەبدولموتەڵیب دەکرد. هاواری دەکرد، خوای کەعبە، دە کوڕم پێ ببەخشە، یەکێکیان دەکەمە قوربانی. چەند جار هاواری کرد خوای کەعبە، دە کوڕم پێ ببەخشە، یەکێکیان دەکەمە قوربانی، سەری دەبڕم لە پێناوی تۆدا. لە پڕ نومەیر خۆی کردە ناو شەڕەکە و ویستی خەڵکەکە لە هەردوو تەڕەف هێمن بکاتەوە. لەو ساتەدا ئاوێک لە بن پێی هەموویانەوە هاتە دەرەوە و هەموو خەڵکەکە سەرسام بوون. وتیان عەبدولموتەڵیب ڕاستی کرد. زەمزەمی دۆزیەوە و خەونەکەی ڕاست دەرچوو. خوای کەعبە ڕاستی لەگەڵ کرد، ئەوە ئاوی زەمزەم دۆزرایەوە. هەموو پیاوانی قوڕەیش چوون بۆ لای، هەریەک لە ئاوەکەی دەخواردەوە، ئەویش سوپاسی خوای دەکرد و دەیوت، ئەوە من خاوەنی زەمزەمم. نومەیر. ماکوان بڕۆ ئاوی زەمزەم بخۆ خۆت تێر ئاو بکە و مەرکانە و هەموو کەلوپەلەکانت پڕ ئاو بکە. ماکوان. باشە. عەبدولموتەڵیب داوای لە هەموو پاسەوانەکانی کرد کە بە دەوری زەمزەمدا کۆ ببنەوە و ئیتر ئەو خاوەنیەتی. پیاوانی قوڕەیش دەیانوت ئێمە شەریکین لەگەڵت، دەبێ لەو ئاوەدا بەشدار بین. ئەویش دەیوت ئەو ئاوە من خاوەنیم، کەس بەشدار نابێ، هاوبەشی کەس ناکەم. شەڕ کۆتایی هات خەڵکەکە بڵاوەیان کرد، وتیان با شەڕ ڕوونەدا، کەسێک دادوەریمان بکا. ئەوانیش هەموو لەسەر ئەوە ڕێککەوتن کە کەسێکی کاهین هەڵبژێرن ئەو دادوەرییان بکا. خەڵکی شاری مەکە هەموو دادوەری و مەحکەمەیەکی خۆیان دەبردە لای کەسێک ناسراو بوو بە کاهینی بەنی سەعد لە شاری یەسریب کە دوایی ناوی دەگۆڕێت بە شاری مەدینە. دیار بوو لەو سەردەمەدا زۆر بڕوایان بە کاهینەکان هەبوو، بۆیە بڕیاریان دا بۆ بەیانی بەرەو شاری مەدینە بکەونە ڕێ تا ئەو کاهینە نێوەندگیرییان بۆ بکا. نومەیر بڕیاری دا کە ئەمشەو هەموو بە دەوری شتومەک و کاڵاکاندا بمێننەوە نەکو شەڕ ڕوو بداتەوە. منیش هەر خەیاڵم لای بوسەینەیە. ماکوان. چوومە لای نومەیر و وتم چی ڕووی داوە؟ نومەیر، عەبدولموتەڵیب لە شاری یەسریب لە دایک بووە، لە ڕاستیدا خۆی ناوی شەیبەی کوڕی هاشمی کوڕی عەبدولمەنافە، لە دوای ئەوەی کە باوکی دەمرێ ئەمیش لە نزیک دێیەکی شاری مەدینەدا ژیان بەسەر دەبات و دوای ئەوە مامی ناوی موتەڵیبە دەچێ بە شوێنیدا بیهێنێتەوە. چونکە لە دوای باوکی ئەم دەبێتە حاکمی شاری مەککە و جێگری باوکی دەبێت و لە نزیک مەدینە پرس بە دایکی دەکات و دەڵێ دەمەوێ شەیبە بەرمەوە بۆ مەککە و ببێتە جێنشینی باوکی. ئەویش دەڵێ ئەگەر ئارەزوومەند بوو بیبە، بەڵام ئەگەر نەیویست لای من دەمێنێتەوە. دایکی شەیبە کە دوای دەناسرێ بە عەبدولموتەڵیب خەڵکی شاری مەدینەیە و لە کچانی بەنی نەجاڕە لە هۆزی خەزرەجییە، بۆیە ماڵە خاڵوانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم خەڵکی شاری مەدینەن، دایکی عەبدولموتەڵیب ناوی سەلمای کچی عەمرە، ئیتر شەیبە مامەی هەڵدەبژێرێت لەگەڵ مامی دەکەوێتە ڕێ بەرەو مەککە، کە دێتە شاری مەککە نازناوی عەبدولموتەڵیبی لێ دەنرێ، خەڵکی شاری مەککە وادەزان بەندەیەکە و مامەی کڕیوێتی، ناوی شەیبەی لێ دەبێتەوە بە بەندەکەی موتەڵیب دەناسرێت. تا ئەم ساتەوەختە ئەو قسە ڕۆیشتووە لە شاری مەککەدا وەک پاشا فەرمانڕەوایی دەکا، دارالندوەش ناتوانێ بڕیاری ڕەت بکاتەوە، بەڵام زۆر کەم منداڵە، بۆیە داوا لە خوای گەورە دەکات دە کوڕی بداتێ، ئەگەر بووە خاوەنی دە کوڕ یەکێکیان دەکاتە قوربانی. ماکوان، ئەی چۆن ئاوی زەمزەمی دۆزییەوە؟ نومەیر، چەند شەوێک لەسەر یەک خەونی بینیوە، ناونیشانی ئەدەنێ کە ئەو جێگایە هەڵکەنێ ئاوی زەمزەم ئەدۆزێتەوە. ماکوان، واتە بە خەون پێیان وتووە، خەونەکەش ڕاست دەرچووە؟ نومەیر، بەڵێ بەڵێ ڕاست دەرچووە، ناونیشانی هەڵکەندنەکەشیان پێ وتووە، سێ شەو لەسەر یەک هەمان خەوی بینیوە. ئەو شەوە هەموو لە شاری مەککە خەوتین، لە لای بەشێک لەو شتومەک و کەرەستانەی کە نومەیر هێنابووی بۆ فرۆشتن لە شامەوە. کە ڕۆژ بوویەوە، وتم دەچمەوە بۆ لای بوسەینە، ئەمشەو هەر چاوەڕێی من بووە. لەوە دابووم بچم بە نومەیر بڵێم دەمەوێ بچمەوە بۆ لای بوسەینە. بە دوای نومەیردا دەگەڕام، هەواڵیم دەپرسی بزانم لە کوێیە. کەچی هەر کەسم دەبینی هەواڵی نومەیرم دەپرسی، دەیان وت نومەیر بە شوێنتا دەگەڕێ هەواڵی تۆ دەپرسێ. دۆزیمەوە پێم وت فەرموو لە خزمەتتدام. نومەیر، قافڵەی قوڕەیش کەوتوونەتە ڕێ بەرەو شاری یەسریب، ئامادەی شوێنیان بکەوین و بڕۆین، چونکە من بە دوایاندا دەڕۆم. ماکوان، خەریک بوو بڵێم ئاخر بوسەینە چاوەڕێی منە. بەڵام لە ڕووم نەهات و وتم بەڵێ ئامادەم. نومەیر، خۆت ئامادە بکە، چونکە کاروانەکە دەرچوون، با زوو فریایان بکەوین، پێ دەچێ ئێستا گەیشتبنە ناوچەکانی حودەیبیە. ماکوان، باشە. لە دڵیشەوە زۆر حەزم بە گەڕانەوە بوو بۆ لای بوسەینە، بەڵام چارم نەما، ناچار بە یەکێک لەو کەسانەی لەگەڵماندا بوو هەواڵم ناردەوە بۆ بوسەینە، کە پێی بڵێ کارێکمان بۆ هاتۆتە پێش، پێ دەچێ پانزە بۆ 20 شەومان پێ بچێ. کەوتینە ڕێگا بەرەو یەسریب و لە ڕێگادا کە گەیشتمە ئەو شارە، بۆنی خوێنی لێ دەهات. شەڕێکی خوێناوی تێیدا ڕووی دابوو. زۆربەی خەڵکی ناوچەکە چۆڵیان کردبوو. هەواڵیان پرسی کە ئەو کاهینەی نێوەندگیری دەکات و ناسراوە بە کاهینی بەنی سەعد لە کوێیە؟ هەواڵیان دایە قوڕەیش. واتە قافڵەی عەبدولموتەڵیب، کە ئەو کاهینە بە سەفەر چووە بۆ ناو خەیبەر و لەوێیە. هەمووان بەرەو خەیبەر ڕۆشتین و نەوەستان. لە تاو سەرقاڵی خۆمان کە دەمانویست زوو بگەینە لای کاهینەکە بۆ ئەوەی دادوەریەکەیان بۆ بکا، کەس بیری نەبوو کە ئاو و نان بۆ قافڵەکە دەستەبەر بکات و کەوتنە ڕێ بەرەو خەیبەر. منیش خەیاڵم لای بوسەینە بوو، بیرم نەبوو کە لە شاری یەسریب داوای ئاو بکەم. لە نیوەی ڕێگەدا کەس ئاوی پێ نەما، هەموو خەریک بوو دەخنکاین. گەروومان لە تونیا وشک ببوو. ناچار هەموو بڕیاریان دا کە گۆڕ هەڵبکەنن بۆ یەکتر و تا ئەو کاتەی دەمرن. زۆر بێزار بووم لە خۆم. ڕووم کردە نومەیر و وتم، بەو ئاسانییە خۆمان بۆ مردن بدەین بە دەستەوە؟ نومەیر بە زەردەخەنەوە، ئەگەر عەبدولموتەڵیب مرد با ئێمەش بمرین. ماکوان. ئەوان خەریکی هەڵکەندنی گۆڕن، هەمووی بۆ مردن خۆی ئامادە کردووە. نومەیر، چاوەڕێ بکە، پێ ناچێ کەس بمرێ، لێرەدا شتێک ڕوو ئەدا هەموومان بە خۆشی و شادی دەگەڕێینەوە بۆ مەککە، عەبدولموتەڵیبش زیاتر ناو و ناوبانگ دەردەکا. ماکوان، چاوەڕێم، بەڵام ئەگەر مردم زۆر داوای لێبوردن لە بوسەینا بکە. نومەیر، مردن زووە بۆ من و تۆ. لە پڕ گوێم لە هاوار و پێکەنین و سوپاسگوزاری بوو بۆ خودای پەروەردگار. هاواریان دەکرد سوپاس بۆ خوای کەعبە. ماکوان، ئەوە چی ڕووی داوە جەنابی نومەیر؟ نومەیر، ئاو لە ژێر سنگی وشترەکەی عەبدولموتەڵیبەوە هەڵدەقوڵێت. ماکوان، بەڕاستە؟ نومەیر، بڕۆ بیبینە بە چاوی خۆت. کە چووم هەموو مەڕکانەکانمان پڕ ئاو کرد، خۆشمان تێر ئاومان خواردەوە. لەو بیابانە وشکەدا ئاوێکی سارد و شیرین هەڵدەقوڵا و هەموو لاکان پێ دەکەنین. عەبدولموتەڵیب هاواری کرد لە پیاوانی قوڕەیش و قافڵەکەی، ئەتوانن پێم بڵێن ئێمە کاتێک هەموو بۆ مردن خۆمان ئامادە کردبوو، بەڵام ئەم ئاوەی کە لێرەدا هەڵقوڵاوە مانای چییە؟ قوڕەیش هەموو وتیان نیشانە و بەڵگە و واتای ئەوەیە کە تۆ خاوەنی زەمزەمی و ئیتر ئێمە هیچ ناڵێین و تۆ زیاتر لە جاران برا گەورە و سەروەرمان بە، ئێمە لە ئاستی تۆدا بێدەنگین. گەڕاینەوە بەرەو شاری مەککە. لە ڕێگادا پرسیم لە نومەیر، بۆچی کەعبە ئەو ناوەی هەیە؟ نومەیر، وشەی کەعبە لە زمانی عەرەبیدا واتە چوارگۆشە و لە موکەعەبەوە هاتووە، بەڵام ناوی زۆرە لەوانە بەیتولحەرام و بەیتوڵڵا و هەتا دوایی. ماکوان، ئەی بۆ قوڕەیش لە عەرەفات ناوەستن، دەچنە سەر شاخەکانی موزدەلیفە و دەوەستن بۆ حەج؟ نومەیر، قوڕەیش خۆی بە دەوڵەمەند و خاوەن سەروەت دەزانن، وەک چۆن جوولەکە خۆیان بە خەڵکی باشتر دەزانن، بۆیە ئەوان لە کاتی حەجدا دەچنە سەر کێوی موزدەلیفە و خەڵکی فەقیریش هەموو لەسەر کێوی عەرەفات دەوەستن. ماکوان، ئەی حەج واتای چییە؟ وا لەم سەردەمی جاهیلیە خەڵک دێنە حەج و بڕوایان پێیەتی. نومەیر، لە زمانی عەرەبیدا وشەی حەج لە ڕووی زمانەوانییەوە واتا گەورە. حەج لە ڕووی زاراوەوە واتا ئەو جێگا پیرۆزانەی کە حاجیان بۆی دەچن وەک عەرەفات، موزدەلیفە، دەوری کەعبە، سەفا و مەڕوە و هەتا دوایی. یەک ماڵ لەسەر زەویدا دروستکراوە ماڵی خوایە، کەعبەش واتا چوارگۆشە. شاری گریان مەککە لە بنەڕەتدا ناوی بەککەیە، واتا جێگای گریان یان ئەو جێگایەی کە زۆر خەڵک تێیدا دەگری، ناوی مەککە لەوەوە هاتووە، بە گوێرەی قۆناغەکان خەڵکی کردوویەتی بە مەککە، خوای گەورە لە قورئاندا بە بەککە ناوی بردووە. بۆ یەکەم جار کە خوای گەورە مرۆڤی دروست کردو بۆ ئەوەی ئەرک و فەرمانیشی بۆ دیاری بکا، خوای گەورە ماڵێکی بۆ خۆی دەستنیشان کرد بۆ ئەوەی ببێتە ڕووگەی خەڵکی و بەندایەتی تێدا بکەن. لە هەمان کاتدا هەر لەو ماڵەوە خوای گەورە دەستنیشانی ئەرکەکان دەکات و مافەکانیشیان دابین دەکا. ئەو کەسەی کەعبەی دروست کرد باوکی هەموو مرۆڤەکانە، ئادەم سەلامی خوای لەسەر بێ. لە دوای 40 ساڵ لە دروستکردنی ئەو مزگەوتە بونیادی مزگەوتێکی تری دانا بە ناوی مزگەوتی قودس کە ناسراوە بە مزگەوتی ئەقسا واتا مزگەوتێکی دوور. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بۆی گێڕاوینەتەوە. پاشان لە دوای ڕووداوی لافاوەکەی پێغەمبەر نوح سەلامی خوای لێ بێ کەعبە دەڕوخێ لەسەر زەویدا بوونی وەکو ماڵێک نامێنێ بەڵام بناغەکەی وەکو پاشماوەیەک دەمێنێتەوە. ماکوان. باشە بۆچی دەبێت یەک ڕووگە هەبێ هەموو ڕووی تێ بکەین؟ نومەیر، پێش ئەوەی باسی ئەوە بکەین کێ دروستی کردووە، بۆ جاری دووەم دەمەوێ فەلسەفەی ئەم ماڵە بزانین، واتە حیکمەت چییە لە دروستکردنی یەکەم ماڵی خوا لەسەر زەویدا؟ بۆ ئەوە دروست کراوە کە یەکەم ڕووگەی خەڵکی بێت و دینداران لەسەر یەک ڕووگە کۆ بکرێنەوە، ڕای جیاواز لە ڕووی بیروباوڕەوە لە نێوانیاندا نەبێت و گومانیشی تێدا نییە ئاماژەیە بۆ یەکتاپەرستی خوای موتەعال. لە هەمووی گرینگتر ئەوەیە کە لە ئێستادا موعجیزەیەکی زۆر گرینگی تێدا دەبینرێ کە سێ ئەندازیاری سەربازی ئەمریکی ئاشکرایان کردووە لە کاتی هاتنیان بۆ جەنگی کەنداو بەم جۆرە بینیویانە و دواتر باسیان کردووە بینیان لە ماوەی چەند خولەکێکدا موسوڵمانان پێی دەڵێن قامەت، واتە خۆ ئامادەکردن بۆ هەڵسانەوە بۆ نوێژ، ماوەیەکی کەمە بۆ نوێژی فەرزێک، 2 بۆ 3 ملیۆن خەڵک لە کاتی مەڕاسیمی حەجدا ڕیز دەبن، هەمووی ناگاتە 2 دەقیقە. ئەو ئەفسەرانە ئەوەیان باس کردووە کە ئەگەر لە ڕووی سەربازییەوە ئەم کارە ئەنجام بدرێ، ئەوا چەندین هەفتە و مانگمان پێویستە بۆ ڕێکخستنی ئەو خەڵکە لەو جێگایەدا بەو شێوەیەی کە ڕیزیان بەستووە. بە شێوەیەکی ئیدارەیەکی بەهێز کە پێک هاتبێ لە 50,000 کەس بۆ ڕێکخستنی 3 ملیۆن کەس لەو جێگایەدا. بەڵام لە کەعبەدا لە ماوەی چەند خولەکێکدا ئەو خەڵکە بێ چاودێرێک هەمووی خێرا ڕیز دەبن. ماکوان، ڕاستە جوانە، ئەی کێ بۆ جاری دووەم کەعبەی بینا کردووە؟ نومەیر، لە دوای ئەوەی باوکی مرۆڤایەتی. بە فەرمانی خوای گەورە لەسەر زەوی بناغەی ئەو ماڵەی دامەزران، چونکە هەمان ماڵ وەکو ڕۆگەی فریشتەکان لە ئاسماندا هەیە بە ناوی ماڵی ئاوەدان، بۆ ئاوەدانکردنەوە و بیناکردنەوەی ئەو ماڵە بۆ جاری دووەم کەسێکی دیکە ناسراو بە باوکی پێغەمبەران ئیبراهیم لەگەڵ ئیسماعیلی کوڕی سەلامی خوای گەورەیان لێبێت دروستیان کردووە. ماکوان، باشە ئەو چیرۆکەم بە کورتی بۆ باس دەکەی؟ نومەیر، ئیبراهیم سەلامی خوای لێبێت ماندووترین پێغەمبەرە، ناڕەحەتی زۆری بەسەردا هاتووە، دوو وێستگە لە ژیانیت بۆ دەگێڕمەوە بۆ ئەوی بزانیت چەندە ناهەمواری بەسەردا هاتووە، لەگەڵ ئەو هەموو ناهەموارییەدا ئەم پێغەمبەرە خۆشەویستەمان ڕازیبوونی خۆی هەمیشە نیشان داوە، لە دواییدا خوای گەورە بۆی کردووە بە باشتر. وێستگەی یەکەم، خوای گەورە فەرمان ئەدا بە ئیبراهیم کە منداڵ و ژنی دووەمی ببا بۆ جێگایەک کە کەسی لێ نییە، خواردنیشی لێ نییە و ئاویشی لێ نییە. ئەمە لە کاتێکدایە کە خێزانی یەکەم سارە خاتوون ئافرەتێکی نەزۆک بووە، خوای گەورە لە خێزانی دووەمی هاجەرە خاتوون کوڕێکی پێ دەبەخشێ بە ناوی ئیسماعیل. لەو خۆشی و شادییەدا ئەم پەیامە لەلایەن خوای گەورەوە دێتە خوارەوە بۆ ئیبراهیم. هەموویان ڕازین بە فرمانەکە و دەست بەجێ پیادەی دەکەن، لە ناوچەی فەڵەستینەوە دەکەونە ڕێ بۆ بیابانی عەرەبستان و ناوچەکانی مەککە. خوای گەورە فرمان دەکا بە ئیبراهیم بەجێیان بهێڵێت و بگەڕێتەوە بۆ لای سارە خاتوون لە فەڵەستین. ئەمە لە ڕاستیدا مەگەر تەنها ئیمانی پێغەمبەر ئیبراهیم سەلامی خوای لێبێت بتوانێ ئەو کارە ئەنجام بدات. ماکوان. هۆکار و حیکمەت چییە ئیبراهیم سەلامی خوای لێ بێت ئەم کارەی ئەنجامدا و خوای گەورە بۆ داوای لێ کرد؟ نومەیر. سەرەتا بۆ ئەوەی ئیبراهیم و ئەوانەی کە شوێنکەوتووی ئیبراهیمن ئەوە بزانن کە خوای گەورە فرمانێکی کرد بە دڵنیاییەوە لەبەر چاکەی مرۆڤەکانە و خزمەتە بە مرۆڤایەتی مەرج نییە ڕاستەوخۆ بزانی بەڵام لە دواییدا بۆت دەردەکەوێ ئەمەش موعجیزەیە هەموو فەرمانێکی خوای گەورە باشترینە بۆ مرۆڤ لە هەمووی گرینگتر ئەوەیە کە فرمانی خوای گەورە بەندایەتیە لێکۆڵینەوە لێی و بە دوای حیکمەت و گەڕان و پرسیار و وڵامدا نەگەڕێی بەڵکو بە یەقین و دڵنیابی لە خوای خۆت و هەرچی فەرموو بێ دوو دڵی پیادەی بکەی ئەمەش پێناسەی بەندایەتیە بۆ خودای پەروەردگار. ئیبراهیم سەلامی خوای لێ بێ ئەو ژن و منداڵەی جێهێشت لەو جێگایەدا بێ کەس. مێژوونووسان دەڵێن، خواردن و ئاو تەنها بەشی چەند ڕۆژێکیان پێبوو. دوای ئەوەی کە خواردن و ئاویان نەما، دایکی لە تاو گریانی ئیسماعیل چەند جارێک لەسەر تەپۆڵکەی سەفا ڕایدەکرد بۆ تەپۆڵکەی مەڕوە. حەوت جار ئەم کارەی ئەنجامدا بە هیوای ئەوەی کەسێک ببینێ. بەڵام بێهودە گەڕایەوە لای منداڵەکەی و بینی لە ژێر قاچی ئیسماعیلی کوڕیەوە ئاوێک دەنگی قوڵپەی دێت و بە نەرمی تەی دەکات. لە خۆشیدا هاواری کرد، زەم زەم، واتە کۆی کەرەوە، کۆی کەرەوە. لەگەڵ خۆیدا قسەی دەکرد، لە خۆشیاندا هەر دەیوت کۆی کەرەوە ئاوەکە کۆ کەرەوە، واتە دەیفەرموو زەم زمی. لەو کاتەوە ئەو ئاوە لەو جێگایەدا هەڵدەقوڵێ، بە ملیۆنەها خەڵکی لێی دەخواتەوە و ناسراوە بە ئاوی زەم زەم. لەو کاتەوە ئاوەدانی دەستی پێکردۆتەوە، لەو جێگایەوە پاش ماوەیەک ئیبراهیم سەلامی خوای لێ بێت دەگەڕێتەوە لایان، ئیتر لەگەڵ ئیسماعیلی کوڕی کەعبە بنیات دەکەن و بانگەوازی حەج لەو سەردەمەوە دەست پێ دەکا لەو ناوچەیەوە. ماکوان، ئەی بۆ ئێمە حیکمەتی سەفا و مەڕوە چییە؟ نومەیر، حیکمەتی ئەوەیە کە هەر کەس کۆشش بکات و کار بکات خوای گەورە نائومێدی ناکا، هاجەرە خاتوون جاری یەکەم کە لە تەپۆڵکەی سەفا ڕایکرد بۆ تەپۆڵکەی مەڕوە کەسی نەدی، حەوت جار ئەو کارەی کرد، بەڵام لە دوای کارکردنی و هەوڵدانی خودای گەورە نائومێدی نەکرد و دیاری پێ بەخشی ئەویش ئاوی زەمزەم بوو. ماکوان دەمەوێ باسی گەورەی و موعجیزەی ئاوی زەمزەمت بۆ بکەم کە زۆر گرینگە بیزانیت. ماکوان، فەرموو خۆشحاڵ دەبم. نومەیر، موعجیزەی ئاوی زەمزەم لەوەدایە کە پێکهاتەکەی لەو ناوچەیەدا شازە لە ڕووی تامەوە، هیچ ئاوێکی دیکە تامی ئەو ئاوە نادات، تەنانەت ئەگەر بیرێک هەڵبکەنرێت پێکهاتەی تامەکەی جیاوازە، لە هەمووی گرینگتر زیاتر لە ناو لاشەی مرۆڤدا دەمێنێتەوە و مرۆڤش لە برسێتی تێر دەکا بە خواردنەوەی ئەو ئاوە، ئاوێکی موبارەکیشە، هەر کەس بۆ هەر مەبەستێک بە ڕاستگۆیی بیخواتەوە دەڵێن خودای گەورە پێی دەبەخشێ. نموونەی ئیمامی شافعی دەهێننەوە کە دەڵێن دایکی ئاوی زەمزەمی داوەتە محەمەد کوڕی ئیدریس کە ناسراوە بە شافعی بە نیازی ئەوەی ببێتە زانا. پاشان بوو بەو ئیمامی شافعیەی کە ئێستا خەڵکی شوێنی مەزهەبەکەی دەکەون. گەیشتینەوە نزیکی مەکە بە ئاواتی چوونەوە بۆ لای بوسەینە. ئەم قسە و باسانەمان لەگەڵ نومەیردا دەکرد. کاتێک گەیشتینەوە ناو مەککە، نومەیر وتی، دیسانەوە گەورەترین ئاهەنگت بۆ ساز دەکەم، دەزانم مافم خواردوویت و ئیتر شەوی خۆتە و ماندووت ناکەین. لە گەڕانەوەم بەرەو شاری مەکەی پیرۆز، بە خۆشحاڵیەوە بۆ لای بوسەینە بە ئاواتی زاوایەتی و لە هەمان کاتیشدا بەزەیم پێیدا دەهاتەوە، دەموت ئاخر چۆن دەبێ ژن بهێنیت ماوەی 20 ڕۆژ بەجێی بهێڵی. هاتمەوە بۆ دەوار، بوسەینە چاوەڕێی دەکردم، هەموو گیانی پێ دەکەنی. هات بەرەو ڕووم، خەریک بوو خۆی بخاتە ژێر ئەسپەکەم. منیش دابەزیم خستمە سەر ئەسپەکەی خۆم. ڕەشمەی ئەسپەکەم گرت بە ناو خەڵک و هاوڕێ و دۆستەکانمدا بردم تا گەیاندمە دەوارەکە. نانێکی زۆری ئامادە کردبوو. دەست کرا بە نان خواردن. نومەیر هات بۆ لام، لە توورەگەیەکی ڕەشدا ملوانکەیەکی گەورەی دەرهێنا و دایمێ و وتی، بڕۆ بیدە بە بوسەینە، ئەوە دیاری منە بۆ ئێوە. چووم کردمە ملی، ئینجا چوومە ناو دەوارەکەی خۆمان، پاڵم دا بە دۆشەگێکی نەرمەوە. زۆر ماندوو بووم، وتم با سەرخەوێک بشکێنم، دوای هەڵدەستم خۆم دەشۆم. بە بوسەینەم وت، ماندووم پشوویەک ئەدەم. چاوم چووە خەو، خەوێکی خۆشم لێکەوت. ئەوەندەم زانی زەنگی مۆبایلەکەم بە ئاگای هێنامەوە. کە چاوم کردەوە، لە ماڵی خۆمان بووم. کاتی نوێژی بەیانی بوو لە نەرویج و کتێبەکەی فەرغەلی لە تەنیشتمەوە کەوتبوو. هەڵم گرتەوە بە ڕێزەوە دامنا، بەڵام حەپەسابووم، نەمدەزانی چی بکەم. بە ماڵەکەی خۆماندا هەڵدەسووڕام، پەردەی پەنجەرەم لا ئەدا. دەموت خوایە بۆ ئاوهام لێ هاتووە؟ چارەم نەما، ناچار زانیم کە گەڕاومەتەوە بۆ زەمانی خۆم. لە وڵاتی نەرویجم لە ماڵی خۆمان. دەستنوێژم گرت و نوێژی بەیانیم کرد. بە زۆر دەمویست خەوم لێ بکەوێتەوە، بەڵکو بگەڕێمەوە بۆ شاری مەککە. لە دڵی خۆمدا دەموت، ئاخر بوسەینە چاوەڕێم دەکا، چۆن وا دەبێ؟ لە ناو جێگاکەمدا وەک ئەوە وابوو بە خاکەناز ئەم دیواو دیوم بکەن. خۆم با ئەدا خەوم لێ نەدەکەوتەوە. ڕۆژ شەممەیە و ماڵ و منداڵیش لە ماڵی باوکیانن. تا سەعات نۆی بەیانی هەر خەوم لێ نەکەوتەوە. ناچار تەلەفونم کرد بۆ خێزانم، زۆر بە گەرمی چۆنی و چاکیم لەگەڵ کرد و هەواڵی ئانا و لینی کچم دەپرسی وەک ئەوەی ماوەیەکی زۆرە جێم هێشتوون. خەریک بوو بڵێم گەورە بوونە؟ باران، ئەوە چییە ئەڵێی دە ساڵە لێت دوورین، بۆ وا هەواڵ دەپرسی؟ دوێنێ ئێمەت هێنا بۆ ماڵی باوکم، چی بووە کتێبەکەت تەواو نەکرد؟ ماکوان، نەوەڵا تەواوم نەکرد، بەڵام چوومەوە بۆ ئەو زەمەنە، ئەم بەیانیە گەڕامەوە. باران، ئەی دەنگ و باسی ئەو زەمەنەی تۆی لێ بوو چی بوو؟ وا بڕوات بە ئەو کتێبە هەیە شێتت دەکا ڕۆژێک. ماکوان، باش بوو، بەڵام بە بێ ترس ژنێکی ترم هێناوە و پێم نەوتی، بەخوا پێشم خۆش نەبوو، بەڵام تازە هێنام. باران بە پێکەنینەوە، ئەوە دەڵێی چی؟ تا دەگەڕێمەوە دەبێت تەڵاقی بدەی ئەی خائین. منیش دەستم کرد بە پێکەنین و وتم ئاخر خۆ زەمەنی تۆ نییە لەوێ نەبوویت، بڕوا بکە لەوێ بوویتایە نەمدەهێنا. باران بە پێکەنینەوە خائین، نابێ ژن بهێنی، لەوێ بم یان لەوێ نەبم. ماکوان، دەی ئاخر تازە ژنم هێناوە چی بکەم؟ باران، نازانم بڕۆ بگەڕێوە، هەرچیت کردووە تەڵاقی بدە و زوو وەرەوە بە شوێن ئێمەدا. شەوێک لە ماڵ نەبووم خێرا چوویت ژنت هێناوە. خوا حافیزیمان لەگەڵ یەک کرد. لە دڵی خۆمدا بیرم لە فەرموودەکەی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئازیز دەکردەوە کە دەفەرموێ، ئافرەتان شووشەن، مامەڵەی جوانیان لەگەڵ بکەن. ئەو ڕۆژە نەچوومەوە دەرەوە، لە ماڵ لەسەر قەنەفەکە پاڵ دەکەوتم. دەچوومە ناو جێگاکەی خۆم، ئەوەندە بە خۆم وتبوو بخەوە، خۆمم لێ ببووە منداڵ. شکور ماندوو بووم چاوم چووە خەو. لە خۆشی ئەوەی خەوم لێکەوت زوو زوو خەبەرم دەبۆوە، بەڵام ماندوێتی زۆری بۆ هێنابووم، دوای چەند جارێک بە خەبەر هاتن خەوێکی قووڵم لێکەوت. کە چاوم کردەوە دڵخۆش بووم بەوەی گەڕابێتمەوە بۆ لای بوسەینە، بەڵام هەر لە ماڵی خۆمان بووم. چووم بە شوێن ماڵ و منداڵدا بیانهێنمەوە. کە خێزانم بینی وتی کوا ژنەکەت؟ ماکوان. لە دەوارەکەدا جێم هێشتووە، بە تەنهایە لە ناو ئەو خەڵکەدا. باران. ئەوە خۆ دڵی بۆی ئەسووتێ، ئەمە کچی کێیە هێناوتە؟ ماکوان بە پێکەنینەوە. خەڵکی خزمانی لای مەکەیە، بە تەمام سەرێکی قوڕەیشیش دروست بکەم. ئەمانە نازانم بۆ دوێنێ شەو نەچوویتەوە بۆ ئەوەی تەڵاقی بدەی؟ ماکوان، وەڵا پارەی بلیتم پێ نەبوو بۆیە. باران، ئەم چیرۆکە چییە دەیخوێنیتەوە؟ ماکوان، چیرۆکی من چیرۆکی کەسێکە کە عاشقی دەریا بوو، بەڵام بەلەمی نەبوو. ئارەزووی سەفەری بوو، بەڵام هاوسەفەری نەبوو. چیرۆکی من چیرۆکی کەسێکە کە ئەشکەنجە و ئازاری زۆری بینی، بەڵام هاوار و ناڵەی نەکرد، گریا، بەڵام فرمێسکی نەڕشت. چیرۆکی من چیرۆکی کەسێکە کە پڕ بوو لە هاوار، بەڵام بێدەنگ بوو بۆ ئەوەی گوێی لە هەموو دەنگەکان بێ. بۆ خۆشی من و خێزانم ئەم قسانەمان دەکرد. لە پڕ تەلەفۆنم بۆ هات لە لایەن هاوڕێیەکی بەڕێزەوە لە نەرویج. دوای چۆن و چاکی وتی، سبەی شەو لە ماڵی ئێمەی، ناونانی کوڕەکەمە و تۆش دەبێت ناوی بنێیت. ماکوان. خۆشحاڵیم دەربڕی. شەو چوومە ئەوێ. دوای ناونانی منداڵەکەی هەندێک قسەم کرد، باسی مافی منداڵم کرد بەسەر دایک و باوکەوە، چونکە لە دانیشتنەکەدا باسی ئەوەم کرد کە هەمیشە باسی مافی دایک و باوک بەسەر منداڵەوە دەکەین، بەڵام ئەمەوێ باسی ئەوەتان بۆ بکەم ئەی مافی منداڵ چییە بەسەر دایک و باوکەوە؟ بە سێ خاڵی سەرەکی دەستم پێکرد کە دەبێت دایک و باوکەکە لە هەڵبژاردنیدا باشتر هەڵبژێرن، واتە پێش دروستکردنی منداڵ دەبێت دایک و باوک چاک و پەسەند بن بۆ یەکتر تا منداڵەکە لە ژینگەیەکی باشدا پەروەردە ببێ. باسی مافی دووەمم کرد دەبێ ناوێکی جوانی بۆ بدۆزنەوە. هەروەها باسی ئەرکی دایک و باوکم کرد کە دەبێ بیروباوەڕی ئیسلامی فێری منداڵەکانی بکا نەک نوێژکردن. بەڵکو گرینگە منداڵی فێری عەقیدە بکەیت لە سەرەتاوە. باسەکە نزیکەی نیو کاتژمێری خایاند، پیاوێک بە ناوی هاوڕێ وتی، کاک ماکوان بێ زەحمەت ئەی پێم ناڵێی مافی ئەو منداڵە چی بووە کە سەر ببڕێت، ناوی ئیسماعیل بوو؟ ماکوان، من نەمبیستووە ئەو منداڵە سەر ببڕێت. ڕووم کردە مەجلیسەکە و وتم، بێ زەحمەت هەواڵی نوێ هەیە بۆ سەربڕینی ئیسماعیلی کوڕی ئیبراهیم سەلامی خوا لە هەردووکیان بێ، هیچی نوێ ڕوویداوە و من ئاگادار نەبووبێتم؟ مەجلیسەکە دەستیان کرد بە پێکەنین و وتیان نەخێر. پیاوێک بە ناوی کاک ئەحمەد وتی خوای گەورە بەرانێکی ناردووە بۆ ئەوەی لە جیاتی ئیسماعیل سەری ببڕێ. ماکوان کاک هاوڕێ تێگەیشی کە ئیسماعیل سەر نەبڕاوە بەڵکو بەرانێک لە جیاتی ئەو سەر بڕاوە. هاوڕێ، کاک ماکوان هەست ناکەی ئەسڵی کارەکە شتێکی باشە بەڵام بۆ دەبێت ئەو شتە ڕوو بدا؟ ماکوان، ئەم پرسیارە مەعقولترە کە ئاوا بە شێوەی پرسیار ئامێز ڕەخنەکەشت دەگریت. هاوڕێ، سوپاس دەکەم ئەگەر وڵام بدەیتەوە. ماکوان، بەسەرچاو، لەو سەردەمەدا لە ناو عەرەب و خەڵکی حەبەشە و یەمەن وا باو بوو یەکەم منداڵ ئەگەر کوڕ بێ لە پێناوی خودادا منداڵەکەیان بکەنە قوربانی. لە ناو ئێرانیەکانی کۆندا منداڵێکیان دەکردە قوربانی و بە ئاگر دەیانسووتاند بۆ ئاتەشگەکانیان. لە ناو گەلانی تریشدا باو بووە بە جۆرێک لە جۆرەکان. ئیبراهیم سەلامی خوای لێ بێ لە ناو گەلانی دونیادا ناوبانگی دەرکردبوو، بەو هۆکارە بڵاو ببوویەوە کە لە ناو بابلییەکاندا نەسووتاوە و لە ناو ئاگردا هاتۆتە دەرەوە. پاشان لە میسر پاشاکەی هاجەرە خاتوونی دایکی ئیسماعیلی پێشکەش کرد لەبەر ئەوەی موعجیزەی لێ بینی، هەروەها بە گشتی لە ناو عەرەب ڕێزی زۆر لە ئیبراهیم سەلامی خوای لێ بێت دەگیرا، بەو پێیەی بینای کەعبەی دروست کردبوو، عەرەبیش بۆ حەج کردن دەچوونە ئەو ناوچەیە، زۆر بە گەورە تەماشای خانەوادەی ئیبراهیم دەکرا. پێغەمبەر ئیبراهیم سەلامی خوای لێ بێ بۆ ئەوەی ئەو کارە قێزەونە نەهێڵێ هەڵسا بەوەی لە ڕووی مەیدانیەوە خۆی ئەنجامی بدا، لە دواییدا بە خەڵکی بڵێ خوای گەورە مرۆڤ کوشتن قەبوڵ ناکا، بەڵکو ئەگەر دەتانەوێ قوربانی بکەن پێویستە سوود بە خەڵکی بگەیەنن. خودای گەورە فێری کرد کە خەڵکی فێر بکا ئاژەڵ بکەنە قوربانی بۆ ئەوەی مرۆڤەکان سوود وەرگرن، تا خوای گەورە بەرانێکی بۆ دیاری بۆ نارد بۆ ئەوەی خەڵکی لاسایی پێغەمبەر ئیبراهیم سەلامی خوای لێ بێت بکەنەوە چیتر کوڕەکانیان سەرنەبڕن، واتە ئیبراهیم هەڵسا بە نەهێشتنی ئەو کارە. ڕوونە کاک هاوڕێ؟ هاوڕێ، بەڵێ ڕوونە، ئەی بۆ دەبێت ئاژەڵ بکرێتە قوربانی، ئەی ئاژەڵیش گوناحە وایە؟ ماکوان، کوڕی باش تۆ لە تەنیشت منەوە بوویت لەسەر سفرە، هەرچی گۆشت بوو بەشی منیش بوو هەموویت خوارد، ئێستا بیانووی چی دەگری؟ ئەگەر داریش بکرایە بە قوربانی تۆ ئەدوت بۆ ژینگە باش نییە، چونکە خەڵکێک بەدوای ڕەخنەگرتندا بێت قسەی لێ نابڕێ، بەڵام لەبیرت نەچێ لەگەڵ من پێت ناکرێ، ئەتوانم لە جێگایەکدا بدۆستێنم، کەی وازت لە گۆشت خواردن هێنا ئەو کات ئەو قسەیە بکە. هاوڕێیەکمان بە ناوی کاک ئەنوەر لەوێدا بوو وتی، کاک ماکوان لەم چەند ڕۆژانە چووین بۆ سوید بۆ گۆشت کڕین، لەبەر ئەو نەمانتوانی ئێمە بیکڕین ئەوەندەی کڕیبوو ترساین گومرگ بکرین و باجمان لێ بسێنن. ئیتر تا مەجلیسەکە تەواو بوو ئەوەندە بە ئاقڵی دانیشتبوو کە ئەیویست قسە بکات تەماشایەکی منی دەکرد لەوە دەترسا وڵامی بدەمەوە. ئەو شەوەمان بردە سەر بە خۆشی و گەڕامەوە بۆ ماڵەوە. چاوەڕوان بووم شەو دیسانەوە بگەڕێمەوە هەوارگەی دنیای ئەولام. لەو ماڵەی کە بانگێشت کرابووین بۆ ناونانی منداڵەکەیان، لە باسی حەزرەتی ئیبراهیم و سەربڕینی ئیسماعیلی کوڕی سەلامی خوایان لێ بێت تەواو بووم. گەڕامەوە ماڵەوە خولیای ئەوە کەوتە مێشکم کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرموویەتی من کوڕی دووسەر بڕاوەکەم. زۆر گەڕام بە دوای سەرچاوەدا، تەماشام کرد ئیبن عەساکیر لە مێژووی دیمەشقدا باسی کردووە، بەڵام لە ڕاستیدا هیچ پەیوەندی نییە بە فەرموودەوە، وەک ئەوەیە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فەرمووبێتی، انا ابن الذبیحین، من کوڕی دووسەر بڕاوەکەم. واتە باوکی پێغەمبەر صلی اللە علیه وسلم ناوی عەبدوڵڵا بووە، ویستراوە سەر ببڕێ لەلایەن باپیریەوە و پاشان پێغەمبەر ئیسماعیل سەلامی خوای لێبێ کە باپیری گەورەی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم ویستراوە سەر ببڕێ لەلایەن باوکیەوە ئیبراهیم سەلامی خوای لێبێ. گەڕان بە شوێن ئەم باسانەدا قسە و باسی ناو عەرەب بووە و نابێتە فەرموودە، بەڵام ڕاستە کە قسە کراوە، کێشەکە لەوەدایە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم نەیفەرمووە بەڵکو قسەی خەڵکیە. من خولیای ئەوە لە مێشکمی دابوو کە ئیبراهیم سەلامی خوای لێبێ ئەو کلتورەی نەهێشت چۆن کەسێکی تر دەیەوێ زیندووی بکاتەوە کە گەورەی هەموو عەرەبە. ئەو شەوە سەرقاڵ بووم بە خوێندنەوەی کتێبەکەی فەرغەلیەوە، دەمویست بگەڕێمەوە بۆ ئەو سەردەمە، بەڵام دیار بوو هەرچی سەرم بەرز دەکردەوە هەر لە وڵاتی نەرویج لە ماڵی خۆمان بووم. چارم نەما و ناچار سەرم بەرز کردەوە، بیرم لەوە دەکردەوە. باشە من ئافرەتێکم بەجێ هێشتووە لە ناو خاک و خۆڵەدا، ئایا خەڵکی ئێستا چی بە من بڵێ؟ لە دڵی خۆمدا دەموت دەبێ ئەو کەسانەی کە لەوێن حورمەتی بگرن و هاوکاری بکەن، خۆ من لە دەسەڵاتی خۆمدا نییە کە بەجێم هێشتووە، حەق نییە لۆمە بکرێم. خێزانم دەنگی بەرز کردەوە وتی، ماکوان ئەوە لەگەڵ کێ قسە دەکەی؟ ماکوان، لەگەڵ خۆم. باران، وەڵا هەر ئەمەمان مابوو، ئەی بۆ نایەی قسە بۆ من بکەی؟ ماکوان، وا هاتم، بیر لەوە دەکەمەوە چۆن بگەڕێمەوە بۆ سەردەمی جاهیلی عەرەب. باران، ناشێ هەر بیرت لای ئەو نەبێت. ماکوان، بیریشی لێ بکەمەوە هیچ دەسەڵاتم نییە، نە سەردەمی من و تۆیە و نە جێگاکەشی هەر من و تۆ خاوەنی نین. باران بە پێکەنینەوە، بەم قسانە هەڵم مەخەڵەتێنە ناخوات، خێرا بگەڕێوە تەڵاقی بدە. ماکوان، هیچ ڕێگا چارەیەکم نەماوە بۆ ڕۆیشتن، نازانم چۆن بگەڕێمەوە. باران، بۆ تەلەفونێک ناکەی بۆ فەرغەلی لە میسڕ، بەڵکو ئەو بتوانێ هاوکاریت بکا. ماکوان، ئاخر ئەو لەو سەردەمەدا مردووە. باران، جا کێ ئەڵێ لەم سەردەمەدا مردووە؟ ماکوان، وەڵا خۆ بیرۆکەیەکی باشە، چەند سەعاتمان فەرقە لەگەڵ میسڕ؟ باران، جیاوازیمان نییە. ماکوان، وەڵا باشە، با خێرا تەلەفونێک بکەم. تەلەفونم کرد کەسێک وڵامی تەلەفۆنەکەی دامەوە کوڕی فەرغەلی بوو. داوام کرد لەگەڵ فەرغەلیدا قسە بکەم. بەڵام وتی بەداخەوە. ماوەی مانگێکە کۆچی دوایی کردووە. پرسیم، ئەتوانم لەگەڵ عەزیز قسە بکەم یاخود ژمارەی تەلەفۆنی هەیە؟ ژمارەکەی عەزیزم وەرگر. لە دوای داخستنەوەی تەلەفۆنەکە ڕاستەوخۆ تەلەفۆنم بۆ عەزیز کرد. وەڵامی دایەوە یەکسەر وتی، ئەیوە. ماکوان، ئەمەوێ لەگەڵ نومەیری باوکت قسە بکەم. عەزیز، باوکم چۆن دەناسی؟ ماکوان، ئاشنایەتییەکمان هەیە، تکایە یان تەلەفونەکەی بۆ بەرە یاخود ژمارەکەی خۆیمم بدەرێ. پەلە مەکە، ئێستا دەچمە لای لە دەرەوەی دوکانەکە دانیشتووە. قسەم لەگەڵ نومەیردا کرد وتم، من دەناسیتەوە؟ ئەویش وا قسەی لەگەڵدا دەکردم کە لە ژیانیدا منی نەدیوە. ئیتر بێهیوا بووم لەوەی کە نامناسێتەوە. ناچار تەلەفۆنەکم داخستەوە و داوای لێبوردنم لێکرد و پێم وت ببورە وامزانی دەمناسیت. عەزیز وای زانی دەمەوێ بچمەوە بۆ میسڕ بەدوای شوقەدا دەگەڕێم، وتی ئەگەر شوقەت دەوێ من بۆت پەیدا دەکەم، باوکم ئەو شتانە نازانێ. ماکوان، نا سوپاس، هەر حەزم کرد هەواڵێکتان بپرسم. باران، کەسیانت دەست کەوت؟ ماکوان، نا. بێ هیوا بووم. باران بە پێکەنینەوە. باشە مادام چاکتر، نەجاتمان بوو بە دەستیانەوە. پاش کەمێک لە قسەکانمان تەلەفونم بۆ هاتەوە لە میسڕەوە. سێرم کرد نومەیر بوو. ماکوان، من تۆ باش دەناسم، هەر ئەو نومەیرەم کە لە زەمەنی جاهیلیدا بەیەکەوەین. بەڵام حەزم نەکرد هەندێک کەس بەو نهێنیانە بزانێ تا دوکانمان داخست. و ئێستا دەمەوێ قسەت لەگەڵدا بکەم. ماکوان، ئەمەوێ بگەڕێمەوە بۆ ئەو زەمەنە، چی بکەم من؟ بە تەواوەتی بێ هیوا بووم لە گەڕانەوە بۆ سەردەمی جاهیلیەتی عەرەب، ناچار تەلەفۆنم کرد بۆ نومەیر لە میسر. ئەویش سەرەتا نائومێدی کردم، بەڵام دوای ماوەیەکی کەم تەلەفونی بۆ کردمەوە و پێی ڕاگەیاندم کە دەتوانم بگەڕێمەوە، بەڵام گرینگ ئەوەیە ئەو پڕەنسیبە بپارێزم کە هۆکاری گەڕانەوەمە بۆ ئەو سەردەمە. ڕێگاکەش کە نیشانی دام بۆ گەڕانەوە بەم شێوەیە بوو. نومەیر، بە پشتی بەرگی کتێبەکەی فەرغەلییەوە شتێک نووسراوە، ئەوە بخوێنەوە و پاشان بڕۆ سەر ئەو جێگایەی کە تۆم تێیدا بەجێ هێشتووە، هەوڵ بدە بەیانی پێنجشەممەیە بەڕۆژوو بە و لە دوای بەربانگ دەست بکە بە خوێندنەوەی. زۆر دەستخۆشیم لە نومەیر کرد. ماڵئاواییمان لە یەک کرد بە هیوای بینینەوەی لە خاکی مەککەی پیرۆز لە جێگا و شوێنی خۆماندا. بۆ ڕۆژی دواتر بە ڕۆژوو بووم. دوای بەربانگ و نوێژی عیشا دەستم کرد بە خوێندنەوەی کتێبەکەی فەرغەلی. چوومە سەر ئەو باسەی کە عەبدوڵڵای باوکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم وەفات دەکا. لە کاتی خوێندنەوەی بابەتەکەدا بووم. لە پڕ ڕۆشناییەکی زۆر چاوەکانی پێداخستم. چاوم نا بەیەکدا. کە بەرزم کردەوە لەبەر خۆر و گەرماییەکی زۆردا بووم کە گەرماکەی ئەوەندە زۆر بوو بە پەلە خۆم گەیاندە بەر سێبەرێکی تاوێرە بەردێک لە بناری شاخێکی وشک و برینگدا هەندێک بە دەوری خۆمدا هەڵخوڵام بەڵکو شوێن و جێگایەکی ئاوەدانی بەدی بکەم تا ڕووەو ئەو جێگایە مل بنێم بەڵام گەرماکەی سوتێنەر بوو هەرچیم دەکرد جورئەتی ڕێکردنم نەبوو چونکە نە ئاوم پێ بوو نە هیچ توێشوویەک. لە دوورەوە قافڵەیەکم بەدی کرد کە ڕووەو لای تاوێرە بەردەکە دەهات. منیش مامەوە تا ئەو کاروانە گەیشتە لام. کاتێک کە نزیک بوونەوە، منیش هەڵسامە سەر پێ و ڕووەو لای کاروانەکە بەڕێکەوتم. دوو ئەسپ سواریان هاتنە لام و شمشێریان بە دەستەوە بوو. بەڵام زانیان من هیچم پێ نییە، بێجگە لە کتێبێک و جلەکانیشم سەیر و سەمەرە بوون لای ئەوان، بۆیە خۆیان ئامادە نەکرد بۆ ڕووبەڕووبوونەوە. ڕاستەوخۆ بردمیانە لای کەسێک ناوی سولەیمان بوو. سولەیمان، چی دەکەیت، بۆ لێرە بە تەنهایت و خەڵکی کوێیت؟ ماکوان، ڕێگام لێ هەڵە بووە و خەڵکی دەشتی شامم و بنەڕەتم لە کوردە و بازرگانم. هاتوچۆی شاری مەککە و شام دەکەم. شەریکم هەیە ناوی نومەیرە و دەوارمان لە نزیک شاری مەکەیە. کەوا موت سولەیمان زۆر ڕێزی لێگرتم، کەمێک ئاوی دامێ و منیش سوپاسم کرد. سولەیمان، ئێمە دەچین بۆ شام، چەند شەو و ڕۆژێکمان ماوە، پێت خۆشە لەگەڵمان بێیت؟ دوای ئەتگەڕێنینەوە بۆ مەکە بۆ لای کاروانەکەتان و بۆ لای نومەیر، چونکە نومەیر هاوڕێ و دۆستی منە. ماکوان، سوپاستان دەکەم لوتف دەنوێنن هاوکاریم بکەن. سولەیمان بردمی بۆ لای گەورەی کاروانەکە کە تەماشام کرد عەبدولموتەڵیبە، باپیری پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. خۆم ناسیمەوە، بەڵام ئەو یەکسەر وتی ئەمە گەورەی قوڕەیشە و سەروەر و گەورەی ئێمەیە. منیش لە خۆشەویستی ئەوەی کە باپیری پێغەمبەرە و ناویم لە سیرەدا بیستووە، پێشتریش لەگەڵ نومەیردا بینیبووم، زۆر بە گەرمی ویستم تەوقەی لەگەڵ بکەم، دەستم خستە ناو دەستی، بە توندی گوشیم و زۆر ئیحتیرامم بۆ دەربڕی، دیار بوو ئەویش خۆشحاڵ بوو بە ڕێزەکەی من. لە کاتی قسەکردندا بووم لەگەڵ جەنابی عەبدولموتەڵیب، لە پڕ چەند پیاوێکی تر لە نزیک سێبەرەکەی ئێمە هاتن، لەگەڵ سولەیمان و عەبدولموتەڵیب وەستان. جەنابی عەبدولموتەڵیب دەستی کرد بە قسەکردن و وتی، ماوەی چەند ڕۆژێکمان ماوە بۆ غەززە، ئێستا لە بوسرا دوور کەوتینەتەوە و نزیکی دەریای مردووین، لەو نێوەندەدا سێ بازرگان و بەخۆی سەرپەرشتی ئەو کاروانەیان دەکرد، ئەوانیش عەبدولموتەڵیب و سولەیمانی کوڕی موجاشە و حوەیحەی کوڕی حەلاج و حەمڕائی کوڕی ڕەبیعە. لەگەڵ هەر چواریان تەعاروفم کرد و بەرەو شاری غەززە کەوتینە ڕێ. لە ڕێگادا عەبدولموتەڵیب باسی سوپای حەبەشەی دەکرد، بە ناڕەحەتییەکشەوە باسی ئەوەی دەکرد کە عەبدوڵڵای کوڕی وەفاتی کردووە لە شاری یەسریب. لە ماوەی دیاریکراودا کە دانرابوو گەشتینە غەززە و جلوبەرگیان بۆ من کڕی. داوام لێکرا کە ئیدارە و سەرمەشقی پانزە بۆ 20 وشتر بکەم. ئەسپێکیان دامێ و منیش بەو پڕی خۆشحاڵییەوە قبووڵم کرد. لە ناو شاری غەززەدا لەگەڵ ئەو چوار پیاوەی قوڕەیش دەگەڕام. زۆر ڕێزیان لە من گرت، دیار بوو دەیانزانی نومەیر کێیە. لە ناو بازاڕی شاری غەززەدا دەسووڕاینەوە، کەسێکی ڕیش درێژی یەهوودی هاتە لای عەبدولموتەڵیب و سولەیمان و پێیانی وت، ئێوە خەڵکی وڵاتی نەجدن؟ ئەوانیش هەموویان وتیان بەڵێ. کەسەکە یەکێک بوو لە گەورە پیاوانی یەهوود و حیبرێک بوو لە حیبرەکانی یەهوود. ڕووی کردە عەبدولموتەڵیب و سولەیمانی کوڕی موجاشە و پێی وتن، بەم نزیکانە پێغەمبەرێک لە وڵاتی ئێوەوە دەردەچێت و ناوی محەممەد دەبێت. بۆ یەکەم جار گوێیان لە ناوی وا دەبێت. پێشتر لە ناو عەرەبدا کەسێک نەبووە بە ناوی محەممەد. زۆر قسەکەیان بە هەند وەرنەگرت، بەڵام ئاگام لێیان بوو، هەر یەک لەوان وتیان ئەگەر منداڵمان بوو ناوی دەنێین محەممەد. دوای ئەوە بۆم دەرکەوت کە باپیری سلێمان کوڕی موجاشە شاعیرێکی گەورەی عەرەبە لە موعەلەقات بە ناوی فەرزدەق. گەڕاینەوە بەرەو مەککە. تا گەیشتینەوە شاری مەککە، لە نزیک شاری مەککە وشترەکانم لەگەڵ ئەسپەکەدا تەسلیم بە کاروانەکە کردەوە و سوپاسم کردن. بەڵام ئەسپەکەی دایەوە خۆم. منیش بە پەلە بۆ بن دەوارەکەی خۆمان ڕێگام گرت تا بگەمە لای بوسەینە. کە نزیک بوومەوە هەموو چاوەڕێیان دەکردم. نومەیر بەرەو ڕووم هات و باوەشم پێدا کرد و خۆشحاڵی خۆمم دەربڕی و لەگەڵ هەموو دۆستان و بەتایبەت لەگەڵ عەبدوڵڵا و سەعددا زۆر بە گەرمی و قسەی خۆشمان کرد و هەواڵی بوسەینەم پرسی کە بۆ دیار نییە. نومەیر چۆتەوە بۆ سەردانی ماڵی باوکی لەوێیە. بەیانی دەچین دەیهێنینەوە. ماکوان. زۆر باشە. ئەو شەوە باسی سەفەرەکەم کرد لەگەڵ عەبدولموتەڵیب، بە خۆشحاڵییەوە بردمانە سەر. بۆ بەیانیەکەی ئەسپەکەی خۆم و ئەو ئەسپەشی بە دیاری وەرم گرتبوو لە کاروانەکەدا بردم بۆ ئەوەی بوسەینە بهێنمەوە. عەبدوڵڵا و سەعد هەردووکیان لەگەڵمدا هاتن و بەرەو ماڵی فەزلی ڕۆشتین تا گەیشتمە نزیکیان. هاوارم کرد بوسەینە! بەڵام کەس دەنگی نەبوو. چوومە ناو دەوارەکە کەسی تێدا نەبوو. وا هەستم کرد لە لەوەڕاندنی ڕانەکانیان بن. ماوەیەک ماینەوە تا فەزلی و خێزانەکەی هاتنەوە، بەڵام بوسەینەم بەدی نەدەکرد لەگەڵیان. تا گەیشتنە لامان خێرا وتم کوا بوسەینە؟ هیچیان وڵامیان نەدامەوە. بەرەو ڕووی فەزلی چووم ئێخەیم گرت. وتم کوا بوسەینە؟ دایکی دەستی کرد بە گریان و وتی. هەردوو کچەکەم لەلایەن چەتەکانەوە ڕفێنران. دەستی ڕاکێشا بۆ لای تەپۆڵکەیەک. وتی بوسەینە بە خەنجەری یەکێکیان خۆی کوشتووە. ئەوە گۆڕەکەیەتی. بڕوام نەکرد. وتم درۆ دەکەن. ڕووم کردە سەعد و عەبدوڵڵا و وتم، ئاوا حورمەتی من دەپارێزن؟ چۆن ئاگاتان لێی نەبووە و بەو دەردە ڕۆشتووە؟ کەس وڵامی نەدامەوە. منیش بە ئەسپایی و دڵپڕییەوە بەرەو سەر گوڵکۆکەی ڕۆشتم و لەسەر گۆڕەکەی دانیشتم و زۆر بەزەیم پێدا هاتەوە. نەمدەزانی داوای چی بۆ بکەم، بەڵام لە دڵی خۆمدا دامنابوو کە بەهەشتییە، بەو پێیەی کە ئەهلی فەترەیە و تا ئێستا ئیسلام نەهاتووە. لە بەیانیەوە تا نیوەڕۆیەکی گەرم لەسەر گۆڕەکەی دانیشتم تا دایکی بوسەینە هاتە لام و بە دەم گریانەوە ئاوی بۆ هێنام. داوای لێ کردم کە لەبەر گەرماکەدا لاچم و بچمە دەوارەکەیان. بەڵام عەبدوڵڵا و سەعد بە پەلە هاتن بۆ لام و وتیان، نومەیر بانگت دەکات و دەڵێت بە پەلە بگەڕێتەوە بۆ مەککە. سوپایەک ڕووی کردۆتە ئەو شارە و دەیەوێ داگیری بکا. بۆ ئەوەی بە زووترین کات شتومەک و کەرەستەکانمان کۆبکەینەوە و بیانکەینە کاروانێک و بیدەین بەو شاخ و هەردەدا. ماکوان، سوپای چی؟ سەعد، سوپاکەی ئەبڕەهە. ماکوان، جا ئەوە ترسی ناوێ، هەموومان و نومەیرش دەزانێ کە خوای گەورە لە ناویان دەبات بە سەربازانێکی خۆی کە باڵندەی ئەبابیلیان پێ دەوترێ. سەعد، ڕاستە، بەڵام نومەیر دەیەوێ کە تۆ بە چاوی خۆت بیبینی. بە پەلە گەڕامەوە بۆ شاری مەککە بۆ لای نومەیر، بینیم شاری مەککە کەسی تێدا نەماوە، هەموو ڕایان کردۆتەوە سەر شاخەکانی دەوروپشتی مەککە، زۆر جێگای تێڕامان بوو بەلامەوە، خەڵکی ئەو شارە بەرگری لە ماڵ و سەروەت و سامانی خۆی ناکات و تەنانەت بەرگری لە ماڵی خواش ناکا، هەمووی ڕادەکات و خۆی دەپارێزێ. دوای وتم گرینگ نییە سەردەمی جاهیلیەتە، هەموو چووینە سەر شاخەکان و لە نزیک شاری مەککە لە نێوانی تائیف و مەککەدا سوپاکە هات. من دەمزانی هیچ ڕوونادا، خوای گەورە بە سەربازانێک کە یەکێکن لە لاوازترین دروستکراوەکانی پەروەردگار لە ناویان دەبا. چوومە لای نومەیر لەسەر شاخی قوبەیز لە مەککە وەستابووم. باڵندە وەک پەڵە هەورێکی ڕەش لە دوورەوە بەدی دەکرا، تا نزیکتر دەبوونەوە ڕەنگیان تۆختر دەبوو. لەسەر سوپاکەی ئەبڕەهە دابارینە خوارەوە، بە قاچیان وردە بەردێکی بچووکیان فڕێ ئەدایە خوارەوە، بەر هەر کامێکیان دەکەوت، هاوار و قیژەی ئەسپ و وشتر و لوورەی فیلەکان دەگەیشتە ئاسمان. دیمەنێکی زۆر ترسناک بوو. خەڵکی قوڕەیش ئەوەیان بینی بە چاوی خۆیان، بەڵام هەموو ڕەنگی مردوو لە چاویان نیشتبوو. ئەو سوپایە بە تەواوەتی توانە و داڕزان بە ناخی زەویدا و هیچ وجودێکیان نەما. وەک چۆن تێزاب دەکەی بە شتێکدا و دەیتوێنیتەوە، بەو شێوەیە دەتوانەوە لەگەڵ خاکدا تێکەڵ دەبوون. لە ساتەوەختێکی کەمدا کۆتاییان پێهات. منیش دیمەنەکەم زۆر لا ترسناک بوو، بۆیە هەر سوڕەتی فیلم دەخوێند. لە دوای ئەو ڕووداوە خەڵکی مەککە زۆر لووت بەرز بوون، دەست درێژیان دەکردە سەر هەموو تیرە و هۆزەکانی عەرەب، بە پێچەوانەشەوە لە ناو عەرەبدا زۆر خۆشەویست و موبارەک تەماشایان دەکرا، بە هۆکاری ئەوەی خوای گەورە ئەو سوپای لە ناو برد. بڵاو ببوویەوە کە مەککە ئەمین و پارێزراوە لەلایەن پەروەردگاری کەعبەوە. بەڵام لەو کاتەوە بۆم دەرکەوت ئەوە بە تەنها مەککە نییە خوای گەورە دەیپارێزێ، بەڵکو ئەوە کەسێکەوە لە ڕەحمی ئافرەتێکدا بە ناوی ئامینە، ئەو منداڵەی سکی دەبێت ئەمین بێت لە شارێکدا کە بە ناوی ئەمن و ئاسایش ناوی دەرکردووە، البلد الامین، خۆشی لە داهاتوودا دەبێتە الصادق الامین. بە دەم خۆمەوە ئەم قسەیەم دەکرد. نومەیر تەماشای دەکردم لە پڕ وتی ئەوە بە چییەوە سەرقاڵی؟ ماکوان، هەندێک شتم بۆ دەرکەوت جەنابی نومەیر کە پێشتر نەمدەزانی، ئەویش نەمدەزانی هەردوو سوڕەتی فیل و قوڕەیش بۆچی بەیەکەوە دابەزیون، بەڵام ئێستا تێگەیشتم کە هەردووکیان تەواوکەری مێژوو و چیرۆکی پێش هاتنی سەروەری مرۆڤایەتی محەممەدن صلی اللە علیه وسلم. زۆر جار وام دەزانی باسی دوو ڕووداوە تەنها بۆ بیرخستنەوەی دەسەڵات و گەورەیی خوای پەروەردگارە، بەڵام ئێستا تێگەیشم کە هەتا زیاتر سەردەم و ژیان بەرەو پێشتر بڕوات تێدەگەین ئەگەر دوژمنی خوا گەورەترین هێز بەکار بهێنێ خوای گەورە بە بچووکترین هێز لە ناوی دەبا. نومەیر. وتەکانت ڕوون نییە زیاتر ڕوونی بکەرەوە. ماکوان. تەماشای ئەو فیلانە بکە زیاد لە سیانزە فیلم ژمارد و تەماشای ئەو چۆلەگانەش بکە بە ئاسمانەوەن خوای گەورە فیل و هاوڕێکانی فیلی بە لاوازترین شت لە چاو ئەواندا لەناو برد و هەموویان بوونە پوش و پەڵاش بەو ناوەدا بیریشم لەوە دەکردەوە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم 50 ڕۆژی تر لە دوای ئەم ڕووداوە لەدایک دەبێ هەموو ئەمانە مێشکی منیان سەرقاڵ کردووە و کەوتوومەتە بیرکردنەوەیەکی چڕ و پڕەوە. ئیتر لەوەوە تێگەیشتم کە خوای پەروەردگار دەیەوێ پەیام بدا بە هەموو عەرەب و جیهانیان، خوای پەروەردگار کە خوای محەممەدە صلی اللە علیه وسلم ئەو سوپایەی لەناو بردووە، نەک بتەکان و پەیکەرەکانتان بە ناوی لات و مەنات و هەتا دوایی. ئیتر بزانن کە خودای گەورە بە هەمان شێوە پشت و پەنای محەممەدە صلی اللە علیه وسلم. هەمان خوای تەیرولئەبابیلە. پاشان ڕۆژەکانم دەژمارد، ڕۆژ لە دوای ڕۆژ دەچوومە بەر دەرگای ماڵی عەبدولموتەڵیب، بەس بۆ ئەوەی بزانم کەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە دایک دەبێ. 50 ڕۆژم ژمارد لە دوای ڕووداوەکانی سوپای ئەبڕەهە بە فیلەکانیەوە. بۆ بەیانەکەی خۆم ئامادە کرد بچمە بەر دەرگای ماڵی دایکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، بەرامبەر ماڵی عەبدولموتەڵیب بوو. هەرچۆن بووە بیبینم. شەوەکەی زۆر بە خۆشحاڵیەوە خەوتم، چاوەڕێی کازێوەی بەرەبەیانم دەکرد بۆ ئەوەی زوو بچمە ناو بازاڕی شاری مەککە و لەوێوە چاوم بە نوور بکەوێ، چاوم بە بەڕێزترین و بەشەرەفترین کەس بکەوێ، یەکەم کەسە دەچێتە ناو بەهەشت و خاوەنی حەوزی کەوسەرە کە کوفر دەسڕێتەوە و هەڵبژێردراوی خوای پەروەردگارە. بەو ئومێدەوە خەوم لێکەوت. کەسێک وا خەبەرم دەکاتەوە و لە خەو هەڵم دەسێنێ. چاوم کردەوە تەماشام کرد خێزانمە و دەڵێت. هەستە کاتی نوێژی بەیانیە. نەمهێشت کەس بزانێ بەدەم گریانەوە چووم بۆ دەست نوێژ گرتن. ئەو بەیانیە ئەوەندە گریام تا هەردوو چاوەکانم ئاوسا بوون. وەک ئەو ڕۆژە دەهاتەوە بیرم کە باوکم بە خاک سپێردرا. چارم نییە هەموو ڕۆژەکە بێزار بووم. لە کار گەڕامەوە بۆ ماڵەوە بە ئومێدی ئەوەی جارێکی تر کتێبەکەی فەرغەلی بخوێنمەوە و بگەڕێمەوە بۆ ئەو سەردەمە. چوومە سەر ئەو ڕۆژەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە دایک دەبێ. هەندێک باس کرابوو کە بۆ یەکەم جار لە مێژووی ساسانی و ئاگرپەرستەکانی زەردەشتیدا بە لەدایکبوونی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاگرەکە دەکوژێتەوە. بە لەدایکبوونی هیچ ئازار و ناڕەحەتییەکی نەبووە بۆ دایکی. لە کاتی هاتنە دونیایدا بە دەستەکانی لە داوێنی دایکی هاتۆتە دەرەوە، سەری بەرز بەرەو ئاسمان، خەتەنە کراو، بە زەردەخەنەوە لە دایک بووە، نەگریاوە، هەرچەندە گەورەیی پێغەمبەر صلی اللە علیه وسلم لەو وەسفانەیدا نییە، بەڵکو لە پەیامەکەیدایە کە قورئان و ئیسلامە. ئامینە خاتوونی دایکی دەگێڕێتەوە، کاتێک هەستی کرد بەوەی سکی پڕە بە پێغەمبەر صلی اللە علیه وسلم، نورێک لە لاشەمەوە دەرچوو، هەموو باڵەکانی بوسراوی لە شام ڕووناک کردەوە. هەروەها دەگێڕێتەوە، ئەو شەوەی لە کاتی لەدایکبوونی محەممەد صلی اللە علیه وسلم چەند ئافرەتێک لەگەڵیدا بوون وەک مامان مانەوە بەلایدا، لەوانە دایکی عوسمانی کوڕی عاس و دایکی عەبدولڕەحمانی کوڕی عەوف، ئەو دوانە دەڵێن ئەو شەوە ئاسمان پڕ بوو لە نوور، ڕۆژهەڵات و ڕۆژئاوامان دەبینی. هەواڵ ئەدرێتە عەبدولموتەڵیبی باپیری، دەست بەجێ داوای دەکا. دەیباتە ناو ژووری کەعبە و وەک گەورەیەک و شەرەفێک کە بلکێ بە پێغەمبەری خواوە صلی اللە علیه وسلم تا ئەو کاتە بۆ منداڵی کەس وا نەکرابوو ببرێتە ناو کەعبە. پاش ئەوەی کە محمدی بردە ناو کەعبەوە زۆر نزا و پاڕانەوەی لە پەروەردگار کرد و لە کۆتاییدا کە هاتە دەرەوە وتی. ئەوە ناوم نا محەممەد صلی اللە علیه وسلم. خەڵک پرسیان محەممەد واتای چییە؟ ئەویش لە وڵامدا وتی مانای سوپاس کراوە، دەمەوێ لە ئاسمان سوپاسی خوا بکات و لەسەر زەویش خەڵکی سوپاسی بکا. بە بیستنی هەواڵی لەدایکبوونی محەممەد صلی اللە علیه وسلم زۆرێک لە مامەکانی لە خۆشیدا بەندە ئازاد دەکەن، لەوانە ئەبوو لەهەب بەندەیەک ئازاد دەکا. لەو سەردەمەشدا ئازادکردنی بەندە وەک موژدانە وابوو، تەنها پیاوانی گەورە کردویانە، یاخود بۆ شتی زۆر گەورە و دڵخۆشکەر ئەو کارە ئەنجام دراوە. عەبدولموتەڵیب خۆی دەگێڕێتەوە و دەڵێ، پێش لە دایکبوونی محەمەدی کوڕی عەبدوڵڵا خەونم بینی، لە خەونەکەمدا درەختێکی بەرز سەری بۆ ئاسمان بڵند کردبوو، پەل و پۆشی بە ڕۆژهەڵات و ڕۆژئاوادا هاویشتبوو. ئەم بینی عەرەب و عەجەم سوجدەیان بۆ دەبرد، هەرچەندە خەڵکی زیادی بکردایە ئەو زیاتر نوور و درەخشانی درەوشاوەتر دەبوو، زیاتر پەل و پۆی دەهاویشت. بەردەوام دەڵێ، لە خەونەکەمدا بینیم خەڵکی قوڕەیش خۆیان هەڵواسیوە بە لقەکانیدا بۆ ئەوەی هەر یەکە و لقێک بۆ خۆی بەرێ، ویستم منیش وا بکەم و خۆم بە لقێکدا هەڵبواسم، بەڵام گەنجێک پێشم کەوت و شوێنەکەمی گرت. لە ژیانمدا جوانخاسی وەک ئەو گەنجە و بۆن خۆشی وەک ئەو لاوە جوانخاسەم نەدیبوو. بەردەوام لە گێڕانەوەی خەوەکەیدا دەڵێ، ویستم منیش بەشم بەر بکەوێ، بەڵام نەیانهێشت من پشکی خۆم بەرم، ئیتر بە دڵتەنگی و ناڕەحەتییەوە خەبەرم بۆوە. ئەم خەونەم گێڕایەوە بۆ کەسێکی حەکیم لە خەون. ڕاڤەی خەونەکەی بۆ کردم بەوەی کە لە نەوەکانی من کەسێکی تێدا دەردەچێ هەموو ڕۆژهەڵات و ڕۆژئاوا دەخاتە ژێر دەسەڵاتی خۆی. خەڵکی گوێڕایەڵی دەبێ. حەسانی کوڕی سابت دەگێڕێتەوە، منداڵ بووم تەمەنم حەوت ساڵان بوو، جوولەکەکان هاواریان لێ هەڵسا و وتیان، ئەوە ئەستێرەکەی ئەحمەد دەرکەوت. هاواریان دەکرد لە شاری مەدینە کە ئەحمەد لە دایک بوو. بە لە دایکبوونی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئازادی دەستی پێکرد. وەکو شێت و هار بە دوای ئەوەدا دەگەڕام کە بگەڕێمەوە بۆ سەردەمی پێغەمبەری خودا صلی اللە علیه وسلم، بەڵام هەرچیم دەکرد نەدەگەڕامەوە، زۆر عاشقانە کتێبەکەی فەرغەلیم دەخوێندەوە، بەڵام بێ سوود بوو، ئەوەی کە بەدیم کرد لە کتێبەکەی فەرغەلیدا ئەوە بوو وای لێ تێگەیشتم وەکو ئاماژە بە من بدات بڵێت هەوڵ مەدە بۆ گەڕانەوەت، ئەوە بەدەستی تۆ نییە. بەڵکو ئەو کاتە دەگەڕێیتەوە کە پێویست بکا، چونکە لێرە بە دواوە زەمەن و سەردەمی منداڵی پێغەمبەرە صلی اللە علیه وسلم، ئەوەندە باسەکانی خێرا نین و هیچ ئاماژەیەکی پەروەردگاری و گرینگ نییە تا بگەڕێیتەوە بە چاوی خۆت ڕەوش و کەش و بارەکە ببینی، ڕاستە هەندێک ڕووداو ڕوو ئەدا بە لەدایک بوونی، بەڵام خوێندنەوەت بۆی گرنگترە نەک چوونت. وا هەستم دەکرد لە جیاتی ئەوەی من کتێبەکەی فەرغەلی بخوێنمەوە ڕێک پێچەوانەکەی بوو. کتێبەکە منی دەخوێندەوە و ئامۆژگاری دەکردم. دەموت باشە دەبێت کتێبێک هەبێت ئاوا بتخوێنێتەوە؟ بەردەوام بووم لە خوێندنەوەی ئەو کتێبە ناوازەی فەرغەلی. چاوم چەشنی عەشقێک لەسەر وشەکان بەرز نەدەکردەوە. هەستم دەکرد ئەم کتێبە وشە و دێڕەکانی بە سەعات تەواو نابێت و لەگەڵیشیدا چەند دێڕێکە، بەڵام جیهانێک مانام ئەداتێ. کاتێک ڕستەیەک تەواو دەکەم بیابانێک زانیاریم نیشان ئەدا هەرچی دەمەوێ بڕۆمەوە سەری دێڕ بۆ باسێکی نوێ نووسینەکان وەکو نورێک دوای خۆی دەسڕێتەوە بە نور وشەی ترم بۆ دەنووسێ ئەو شەوە تەنها بە لاپەڕەیەکەوە سەرقاڵ بووم هەر تەواو نەبووم چوومەوە سەر دێڕێک نووسرابوو شۆڕشێک لە ئاسمان و شۆڕشێک لە زەوی کە ئەو سەردێڕەم بینی زیاتر تەشویق بووم بۆ خوێندنەوە سەر پا هەموو گیانم جۆش و خرۆشی ئەدا بۆ ئەو شۆڕشە. لە پڕ چاوم کەوت بەوەی کە لەمەودوا دەرگای ئاسمانەکان داخران. ئیتر هیچ شەیتان و جنۆکەی ساحیرەکان ناتوانن بە ئاسماندا هاتوچۆ بکەن. هەموو دەرگاکان داخراون. خودای گەورە بە نێزەک ئەدات لێیان و هەموو ئەوانەی کە لە بوارەکانی جادووبازی کار دەکەن و دەستیان تێکەڵە لەگەڵ شەیتانەکان حەیران مابوون. هیچ کام لە حەکیم و دانشمەندانی ئەو جادووبازانە نەیاندەزانی چی ڕوویداوە. هەواڵیان بۆ نەدەهات. جنۆکەی شەیتانەکان کە دەڕۆشتن هەواڵ بهێننەوە، بە سووتاوی دەکەوتنەوە سەر زەوی، یاخو لەناو دەچوون و دەمرن. ئەو شەوە هەرچی شەیتان و جن و جادووبازەکان هەبوون، دەگەڕان بزانن چی ڕوویداوە. ئیبلیس بە دوای ئەوەدا دەگەڕا بزانێت نەوامیس و یاساکانی ئەم کەونە بۆ گۆڕاوە. لە پڕ هاوار هەڵسا لە ئاسمانەکانەوە، نەیزەک باران بوو، شەوق و زەوقی جیهان و ئەم کەونە زیاتر دەگەشایەوە. منیش لە خۆشەویستی لە دایکبوونی ئەو سەروەرە بەرقییەکم لە دڵی خۆمەوە نارد و وتم، نامەیەکی کراوە لە دڵی ماکوانەوە. ساڵەها بوو زەوی لە حەسرەتی بارانێکی ژیانبەخشدا دەسووتا. دەرمانی تیونێتی و ڕەش و تارێکی خۆی لە ئاسمان چاوەڕێ دەکرد. ساڵەها بوو کە زەوی ببووە بیابانێکی وشکی پیر و باوەڕی جاهیلی و قوڕاوی خوڕافیات. لە ناکاو لە شەوێکی هەرگیز لە بیر نەکراودا بارانی ڕەحمەتی ئیلاهی دەستی بە بارین کرد. زەوی تینووی تێر ئاو کرد. گوڵێکی جوان بە ناوی محمد المصطفی صلی اللە علیه وسلم لە بیابانی حیجازدا شکۆڤا. بەڵێ بە لەدایک بوونی ئەو، صلی اللە علیه وسلم، بیابانی جەهل و خوڕافات بووە بوستانی میهرەبانی و گۆڕا بۆ بیرکردنەوە. ئەوە پەیامهێنەری ئیلاهییە، لە شاری پیرۆزی مەککە لە خانەوادەیەکی خواناسدا لەدایک بوو. لە شەوی دوانزەی ڕەبیع الاول لەدایک بوو. جیهانی بە وجودی خۆی منەوەر کرد و مەدینەکەشی هەر منەوەر کرد. ئەو شەوە لە ئاسمانی مەککەدا ئەستێرە باران بوو. دانیشتوانی عەرشی مەلەکوت بۆ بەخشینی ئەمانەتەکەیان هەموو هاتبوونە سەر زەوی. هەر لەو کاتەدا بوو پایەکانی کۆشکی کیسرا ڕووخا و ئاتەشگەی زەردەشتی فارسی کوژایەوە. بۆ ئەم لە دایک بوونەش شەیتانەکان و تاغوتەکان ڕایان کرد. بتەکانی جاهیلی یەک لە دوای یەک ڕووخان. نووری ئیمان لە سەرانسەری جیهاندا دەدرەوشایەوە. پەیامی ئیسلام لە دڵەکانەوە جێگای خۆی کردەوە. مرۆڤایەتی لە چنگی زوڵم و جەهل ڕزگاری بوو. ئەمشەو لەو یادەدا ئاسمانەکان و زەوی نوور بارانە. ئەوانەی لە چواردەوری عەرشدان لە شەوقی گوڵ لەسەر لێویان پێکەنین و شادی و خۆشییە. زەوی گوڵ باران دەکەن. هەوا پڕ لە بۆنی عەتر و بغوردە. شاری مەککە میلادی کۆتا سەفیری ئیلاهی ڕەسوڵی حەق و ڕەحمەت یاد دەکاتەوە. ئەو کەنگینی پێغەمبەرانە، لەناو ئەو هەموو عەتر و نوورەدا خوداوەند سەبکێ گوڵی بەخشییە ئامینە. زەمین و فەلەک غەرقی خۆشی و شادی بوون. فریشتەکان فەوج فەوج بۆ پیرۆزبایی دەهاتنە سەر زەوی. منیش دڵخۆشم بە میلادی موبارەکی گوڵە بۆنخۆشەکەی ئامینە. ڕێگای درەوشاوە و نوور بەخشی دیدەی هەموو گەردوون و خاکیان. بە هەموو ئێوەی ئازیز پیرۆز دەڵێم. ئەمە نامەکەی دڵمە. خۆشم دەوێیت پێغەمبەر گیان، صلی اللە علیه وسلم. ئەوەندە گریام لە خۆشەویستی لە دایک بوونی، دەمزانی جەهالەت چۆن درێژکراوەی ئەو زەمەنەیە بۆ ئێستاشمان. تاکە چارەسەر تەنها دەستگرتنە بە ڕێگا و تەریقەتی سوننەتی بۆنخۆشی ئەو. بەڵێ کتێبەکەی فەرغەلی پێم دەڵێ. محەمەد لە دایک بوو لە ڕۆژی دووشەممەی مانگی چواری ساڵی 571 ی زاینی. لە خۆشی لە دایک بوونی، ئافرەتێکی کۆیلە بە ناوی ثویبەت الاسلمیە خزمەتکاری ماڵی ئەبو لەهەب بوو ئازاد کرا. لەو کاتەدا لەلایەن ئامینە دایکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەواڵ برا بۆ ئەبو لەهەب کە ئامینە هاوسەری عەبدوڵای برای کوڕێکی بووە. ئەبو لەهەبیش لە خۆشەویستی محەمەد صلی اللە علیه وسلم ئەو ئافرەتەی ئازاد کرد. هەر ئەو هۆکارەشە کە ئەبو لەهەب هەموو دووشەممەیەکی سزای لەسەر هەڵدەگیرێ. ئەوە نیشانەی ئەوەیە کە خوای پەروەردگار بۆ خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەرچی بکرێ ئەگەر کافریش بێت خوای پەروەردگار پاداشتی ئەداتەوە. خۆشەویستمان بە چاودێری خوای پەروەردگار گەشەی دەکرد. بە هۆکاری ئەوەی شاری مەککە دۆڵێکی دوور لە سەوزایی و هەوا پەنگی تێدا دەخواردەوە لە کاتەکانی حەزدا، ئەو دەمەش سەردەمی جاهیلیەتی عەرەب بوو، لە مانگە حەرامکراوەکاندا حەزیان دەکرد و شاری مەککە زۆر قەرەباڵغی ڕووی تێدەکرد. گەورە و خانەدانەکانی قوڕەیش منداڵەکانیان ئەدا بە ناوچەکانی دەوروبەری مەککە و وەکو هەوازن و سەقیف و هەتا دوایی. ئەم ناوچانە دوور بوون لە شاری مەککەوە. بۆ ئەوەی منداڵەکانیان بە جوانی و لە هەوایەکی سافدا پەروەردە بن. ئافرەتانی هەوازن زیاتر ناسرابوون بە زمان پاراوی عەرەبی، بۆیە ساڵانە دەهاتن بۆ ئەوەی منداڵی خانەدانەکانی قوڕەیش هەڵبگرنەوە وەکو دایەن بۆ ماوەیەک شیریان بدەنێ و لە ئاو و هەوایەکی سازگاردا بە بڕە پارەیەک بۆیان پەروەردە بکەن. لەو سەردەمەدا نەنگی بوو ئەگەر ئەو ماڵانەی ئەو کارە دەکەن خانەدانەکانی قوڕەیش مناڵیان پێ نەدانایە. بە چاوێکی کەم تەماشا دەکران کە ئەو خانەوادانە بە باشی کارەکەی خۆیان ئەنجام نادەن بۆیە منداڵیان نادەنێ. ماڵێک هەبوون لە ناو هۆزی هەوازندا بە بنەماڵەی سەعدی کوڕی ئەبی بەکر ناسرابوون بە ناوی حەلیمە کچی ئەبی زوئەیب باوکی ناوی عەبدوڵای کوڕی حارسی کوڕی جەشنەیە حەلیمە بنت ئەبی ذوئەیب ناوی ئەبی ذوئەیب عەبدوڵا بن الحارث بن الشجنە هاوسەرەکەی ناوی حارسی کوڕی عەبدولعەزیزە. ساڵێکی زۆر بێ دەرامەتی بوو بۆ ئەو خێزانە، ناچار ساڵی وەرگرتنی منداڵ بوو، بڕیاریاندا ئەوانیش منداڵێک لە بنەماڵە خانەدانەکانی قوڕەیش بهێنن تا بتوانن پارەیەکیان چنگ بکەوێ، بۆ ئەو مەبەستە هاتن بەرەو شاری مەککە، زۆر گەڕان منداڵیان دەست نەکەوت، بە هۆکاری ئەوەی ئەوان درەنگ گەیشتنە ناو شاری مەککە و وشتر یاخود وڵاخی باشیان نەبوو تا زوو بگەنە ناو شار، خەڵکی هاوپیشەکانیان زووتر گەیشتبوون، زۆربەی منداڵە دەوڵەمەندەکانیان بردبوو. ئەو دەمەش وا باو بوو کە منداڵی هەتیو کەم هەڵدەگیرایەوە بە هۆکاری ئەوەی کە بێ باوکە و پێناچێ پارەیەکی باشیان پێ بدەن. ئەوانیش کە هاتنە ناو شار و منداڵەکان هەموو درابوون بە خەڵکی تر، محمد صلی اللە علیه وسلم تاکە منداڵێک بوو کە مابووەوە. ئەم خێزانە بۆ سومعە و بۆ ئەوەی نەڵێن منداڵیان دەست نەکەوتووە، ناچار بوون کە بچنە لای عەبدولموتەڵیب و بە ناچاری وتیان لەوانەشە خێرێکمان دەست بکەوێ با بیبەین تا لە ناو دۆست و خزماندا تانەمان لێ نەدرێت، بۆیە محەممەدیان برد، ئەگەرچی پارەشیان وەرگرت وەکو هەموو خێزانەکانی تر، بەڵام هەر بە نابەدڵی کردیان، چونکە منداڵی بێ باوک کەمتر ڕەواجی پێدەدرا لەلایەن ئەو خێزانانەوە کە شیریان ئەدا بە منداڵەکان. حەلیمە دەگێڕێتەوە و دەڵێ، کە محەممەدم نا بە سنگمەوە بۆ ئەوەی شیر بخوا، هەستم بە ئارامی کرد، سنگم پڕ بوو لە شیر و بەرەکەتێکی گەورە لە سینەمەوە بۆ شیردان سەرچاوەی گرتبوو. هەر خۆی دەگێڕێتەوە و دەڵێ، لەو ساتە وەختەوە کە ئەو منداڵەما هەڵگرتووە، هەموو شتێک گۆڕا، تەنانەت تاکە بزنێکمان هەبوو بۆ شیردان بۆ خواردنەوەی خۆمان، ئەوەندە شیری ئەدا کە زۆر لە جاران زیاتر بوو لە بەشی خۆشمان لێی دەمایەوە، بێجگە لەوەی کە ڕۆژ بە ڕۆژ ژیان و ماڵ و داهاتیان زیاتر بوو. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەو شێوەیە مایەوە، دایکی سەردانی دەکرد، چەند جارێ دەیهێنایەوە بۆ شاری مەککە بۆ بینینی کەس و کاری. لە دوای تەواوبوونی دوو ساڵ لە شیردانی، حەلیمە گەڕاندیەوە بۆ لای دایکی، بەڵام ئەوەندەی خۆش دەویست، زۆر هەستی بە بەرەکەت و موبارەکی زۆری ئەم منداڵە دەکرد، بۆیە جارێکی تر داوای کردەوە کە محمد صلی اللە علیه وسلم لای بمێنێتەوە، زیاتر ئاگاداری بێت تا بە جوانی زمانی عەرەبی ئەو ناوچەیە وەردەگرێ. لایان مایەوە تا گەیشت بە تەمەنی چوار ساڵی، توانای یاری کردن و چوونە دەرەوە و ڕاکردنی هەبوو لەگەڵ منداڵانی تردا. ئیبن عەباس دەگێڕێتەوە کە خوشکی شیری پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە ناوی شەیما دەگێڕێتەوە بۆ دایکی حەلیمەی سەعدیە دەڵێت، لە کاتی گەرمای نیوەڕۆدا بوو بینیم هەورێک سێبەری کردبوو بۆ محمد صلی اللە علیه وسلم، دایکیشی دەگەڕێتەوە بۆ هاوسەرەکەی و هاوسەرەکەشی دەڵێ ئەم کوڕە کەسێکی ئاسایی نییە بەڵکو لە شان و شەوکەتیەوە دیارە لە ئێستاوە کە کەسێکی گەورەیە. ماوەی مانەوەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەو جێگایە چەند ڕایەکی جیاوازی لەسەرە، بەڵام من ئەو ڕایم لا پەسەندترە کە دەڵێ تا تەمەنی پێنج ساڵی لەوێ ماوەتەوە. ئەوەمان بیر نەچێ کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لە منداڵیدا لە خۆشەویستی ئەوەی کە بە هەتیوی لە دایک ببوو، باوکیشی پیاوێکی بەڕێز و خاوەن پێگە و جوانخاسی شاری مەککە بوو، ئامینەی دایکیشی لە خانەدانی بەنی نەجار بوو، زۆر خۆشەویست بوو لە ناو شاری مەککە، هەر ئەوە بووە هۆکاری ئەوەی کە پێغەمبەر زۆرێک لە ئافرەتانی مەککە شیریان داوەتێ. لە تەمەنی منداڵیدا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم یاری دەکا، لە پڕ منداڵان لە دەوری محمد صلی اللە علیه وسلم ڕادەکەن و هەواڵ دەهێننەوە بۆ حەلیمە کە دوو کەس هاتن و سکی محمدیان بە چەقۆ هەڵدڕی. حەلیمەش بە ڕاکردن دەڕوا بۆ لای محمد صلی اللە علیه وسلم بزانێ چی ڕوویداوە. لێی دەپرسێ بۆوا ڕەنگت تێکچووە؟ دیارە ڕەنگی دەموچاوی محمد صلی اللە علیه وسلم زەرد ببوو، ترس و بیمی پێوە دیار بوو. لە جێگای خۆیدا دانیشتبوو تا حەلیمەی دایکی شیری چووەتەوە لای و لە وەڵامدا محەممەد صلی اللە علیه وسلم فەرمووی دوو کەس هاتن و سکیان هەڵدڕیم و قاپێکی ئاڵتونیان پێ بوو وتیان ئەوە دڵتە دەریان هێنا و پاک شۆردیان بەشێکیان لێ دەرهێنا و فڕێیان دا و وتیان ئەوە بەشی شەیتانە دوایی دڵمیان خستەوە جێگای خۆی و سکیان بۆ دووریمەوە حەلیمە تەماشای سکی کرد پێوەی دیار بوو کە سکی دووراوەتەوە تا کۆتایی تەمەنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بە سنگ و سکیەوە دیار بوو کە دووراوەتەوە. کە ئەم ڕووداوە ڕوویدا لە ترسا گەڕاندیانەوە بۆ لای دایکی. حەلیمە و هاوسەرەکەی لەوە ترسان کە شتێکی بەسەر بێ. ڕووداوەکە بۆ دایکی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەگێڕنەوە. ئامینە خاتوون بە دڵنیاییەوە پێی وتن دڵنیابن خوای گەورە دەیپارێزێت. دوای ئەوەی کە گەڕایەوە بۆ لای دایکی، زۆربەی کات لە لای عەبدولموتەڵیبی باپیری بوو. لەگەڵ خۆیدا دەیگێڕا بە ناو شاری مەککەدا، لە مەجلیسەکاندا لەگەڵی بوو، بۆ هەموو مەجلیسی پیاوە گەورە و خانەدانەکانی قوڕەیش دەیبرد، هیچ کەس نەیدەتوانی لەسەر جێگای باپیری پێغەمبەر صلی اللە علیە وسلم دابنیشێ و هیچ کام لە کوڕەکانشی ئەو کارەیان ناکرد، تاکە کەسێک کە لە جێگاکەیدا دادەنیشت پێغەمبەری خوا بوو صلی اللە علیە وسلم، بە سەرسوڕمانەوە لێی دەپرسن چۆن دەهێڵی ئەو منداڵە لە جێگاکەتدا دابنیشێت؟ ئەویش لە وڵامدا دەڵێ ئەم کوڕەم یاخود ئەم نەوەیەم هەموو ڕۆژهەڵات دەخاتە ژێر دەستی و شان و شەوکەتی زۆر بەهێز و گەورە دیارە، لەبەر ئەوە گەورەی ئەو لە جێگاکەی من گەورەترە. ئامینەی دایکیشی ویستی بیبا بۆ مەدینە. لەوەدا بووم بیخوێنمەوە باسەکەی کە دایکی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم پێکەوە بچن بۆ مەدینە. خەوم لێکەوت بەسەر کتێبەکەی فەرغەلیەوە. زۆر ماندوو بووم بە خوێندنەوەی، چونکە نووسینەکانی وەکو گەردەلوولێک وابوو لەسەر لاپەڕەکانی، بە جوانی وشەکان لوولیان دەخوارد، لە هەمان لاپەڕەدا هەر ڕستەیەکم دەخوێندەوە لادەچوو، ڕستەیەکی تری نیشان ئەدام. نازانم چەندە خەوتم، بەڵام چاوم کردەوە لە باخێکی خۆشدا لە بن دارخورمایەکدا پاڵ کەوتبووم. هەستم بە تینوێتی زۆر دەکرد. بە دوای ئاودا گەڕام بیخۆمەوە. جۆگەلەیەکی ئاوم بەدی کرد. دیار بوو سەرچاوەیەکی جوان و پاکی هەبوو. بە دوای سەرچاوەکەدا گەڕام بۆ شۆردنی دەموچاوم و تێر ئاویش بخۆمەوە. دڵ خۆش بووم زانیم گەڕاومەتەوە بۆ سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم. بەڵام نەمدەزانی لە کوێم. هەستم دەکرد لە دێیەکدام، گوێم لە دەنگی گریانی منداڵێک بوو لەگەڵ ژنێکدا کە هەر دەیوت دایکە تۆش بگەڕێوە لەگەڵماندا. لە دوورەوە تەماشام دەکردن، هەستم دەکرد چاڵێک پڕ دەکەنەوە، منداڵەکە دەگریا و ژنەکەش لەگەڵی دەگریا. وتم با لە خۆمەوە نەچمە پێشەوە نەوەکو تووشی کێشەیەک ببم. گریانی منداڵەکە زۆر ئازاری ئەدام، کە هاواری دەکرد دایکە وەرەوە با بگەڕێینەوە بۆ شاری مەکە، زۆر زۆر ئازاری دام. کە نزیک بوومەوە دەستی منداڵەکەی گرت و ڕۆشتن. چەند کەسێکم بەدی کرد لێم پرسین باشە من لە کوێم؟ ڕێبوارم و ڕێگام هەڵە کردووە. لە وڵامدا وتیان تۆ لە جێگایەکدای ناوی ئەلئەبواء، نزیکە لە شاری یەسریب. ئینجا زانیم ئەو منداڵە پێغەمبەری خوا بوو صلی اللە علیه وسلم، ئەو چاڵەش گۆڕی دایکی بوو، ئەو ئافرەتەش دایکی ئەیمەن بوو. بە پەلە ڕام کرد تا پێیان بگەمەوە، دەمزانی دەگەڕێنەوە بۆ شاری مەککە. لە دوای ئەوەی کە چوومە ئەو جێگایەی کە منداڵەکە دەگریا و هاواری دەکرد، دایکە با بڕۆینەوە بۆ شاری مەککە، بۆم دەرکەوت کە ئەو منداڵە پێغەمبەری خودایە صلی اللە علیه وسلم. چوومە ئەو جێگایەی لێی وەستابوون، تەماشام کرد گۆڕێکە، بۆم دەرکەوت دڵنیا بوومەوە ئەوە گۆڕی دایکی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. لەسەر گۆڕەکە دانیشتم و بیرم لەوە کردەوە کە ئەم ڕووداوەم بە دەرس وتۆتەوە. خۆم هاتەوە بیرم کە پێغەمبەری خوا بۆ سەردانی گۆڕی باوکی دەچێ بۆ ماڵە خاڵوانی بۆ یەکەم جار لە شاری مەدینە، کەچی لەو شوێنەدا دایکی لە دەست ئەدات و دەگەڕێتەوە بۆ شاری مەککە. لەسەر گۆڕەکە هەڵسام تا شوێن ئەو ئافرەتە بکەوم کە منداڵەکەی پێیە. دڵنیا بووم ئەو منداڵە پێغەمبەرە صلی اللە علیه وسلم. ئەو ئافرەتەش ناوی ئوم ئەیمەنە، چونکە دەمزانی کە ئەوان دەمبەنەوە ناو شاری مەککە، دەگەمەوە بە نومەیر. لەسەر گۆڕەکە هەڵسام کەوتمە شوێن ئەو منداڵ و ئافرەتە کە لە دوورەوە بەدیم دەکردن وەکو ڕەشاییەک، نەمدەویست لێم ون ببن. شوێنیان کەوتم لە ڕێگادا زۆر ماندوو دەبووم. هەر کات لێیان نزیک بوومایەتەوە خۆم دەهێشتەوە بۆ ئەوەی هەر لە دوورەوە بە دوایاندا بڕۆم. لە هەر شوێن و دەوارێکا کە دەمبینی لام ئەدا. پارەی نومەیرم پێ بوو، شیر و ئاوم دەکڕی. ئاواتەخواز بووم بەوەی بگەم بەو منداڵە، دەمزانی پێغەمبەری خوایە صلی اللە علیه وسلم. چ هەستێکی خۆش و جوانم هەبوو، لە خۆشیاندا بە جێ پێی منداڵەکەدا دەڕۆشتم. زۆر جار وام لێ دەهات دەموت دەچمە خزمەتی دەستەکان و چاوە فرمێسکاویەکانی ماچ دەکەم. دەمزانی چەند ماندووە، فرمێسک بە چاویدا دەهاتە خوارەوە، بێ دایک و بێ باوک، داخۆ ئەم منداڵە کە بە شەرفترین مەخلوقی سەر زەویە چەندە ماندووە. دەمزانی هەرچی فریشتە و تەنانەت خوای گەورەش چاودێریمان دەکا. دەمزانی چ بەرەکەتێکی خوا دێتە خوارەوە بەسەرماندا و لەبەر خاتری ئەو منداڵە هەر ڕۆشتم. لە دوای شەش ڕۆژ ڕێکردن گەیشینەوە ناو شاری مەککە. لە دوورەوە بینیم پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم نەچووەوە بۆ ماڵی خۆیان، چونکە پێشتر لە شاری مەککە ماڵەکەیانم دەزانی. ڕاستەوخۆ دەستی ئوم ئەیمەنی بەردا و ڕۆیشتە ماڵی باپیری و باوەشی کرد بە باپیریدا و بە گریانەوە ئەگریا. باپیریشی خێرا کردیە باوەش و وتی ئوم ئەیمەن چی ڕوویداوە؟ ئوم ئەیمەن، دایکی محەمەد خاتوو ئامینە وەفاتی کرد. عەبدولموتەڵیب کردیە باوەش و چەند جار ماسی کرد و وتی، قەی ناکە کوڕی خۆم، هەر ماسی دەکرد و دەیوت، قەی ناکە کوڕی خۆم. ئیتر بینیم چۆن خۆشەویستی هەموو لا بۆ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم فوارەی دەکرد. ماندوو بوو، بردیان ئیسراحەت بکا. لە چاوی من ون بوو. گەڕامەوە بۆ ئەو دەوارەی لە نزیک شاری مەککە هەڵماندابوو. لەوێ عەبدوڵڵا و سەعدم بینی. هەواڵی نومەیرم پرسی. وتیان بۆ هێنانی کەرەستە چووە بۆ شام. ڕۆژان گوزەری دەکرد، عەبدوڵڵا هات بۆ لام و وتی. ماکوان بۆ ژن ناهێنی؟ ماکوان، ژنم هەیە پێویستم نییە. عەبدوڵڵا. کەی ژنت هێناوەتەوە؟ بیرم کەوتەوە کە مەبەستی ژنی خۆم نییە لەو زەمەنەی کە خۆم تێیدا دەژیم، بیرم کەوتەوە مەبەستی بوسەینەیە کە کوژراوە. لە دوای ئەوە لەو زەمەنە کە زەمەنی قوڕەیشە دەبوو ژن بێنیتەوە. وتم بیرم لێ نەکردووەتەوە. عەبدوڵڵا، بۆ ناچی لە بازاڕ جاریەیەک بکڕی، خۆ تۆ پارەداری، باوەکو خێزانت لەگەڵتا بژی. ماکوان، ئاخر من ئارەزووم نییە بەوەی ژن بکڕم بە پارە و بە جاریەی خۆم بەکاری بهێنم. ژن هێنان عەشق و خۆشەویستیە عەبدوڵا گیان. عەبدوڵا، ئەی گوناحن ئەو جاریانە، بە کۆمەڵ دەیانکڕن لە شار و وڵاتانی ترەوە دەیانهێنن، ئەوانیش حەز دەکەن ڕزگاریان بێ لەو قەفەسانە، خۆ تۆ ئەگەر بیکڕی گەورەی تۆ دەردەخا، ئەوانیش پێیان خۆشە. قسەکەی عەبدوڵا خەیاڵی جوڵاندم بۆ شتێکی زۆر سەرنج ڕاکێش. کەواتە کڕینی جاریە لەو سەردەمەدا نیشانەی پیاوەتی بووە، بەشێک بووە لە ڕزگارکردنی ئافرەتان لە دەستی ئەو خاوەنانەی کە وەک دەواجنی مریشک بەکاریان دەهێنان. هاوارم کرد. عەبدوڵا ئەسپەکەم بۆ زین بکەن لەگەڵ سەعد دەڕۆین بۆ بازاڕی مەککە. ڕوو بازاڕی مەککە چووین. چوومە بازاڕی عوکاز. لە تەنیشتی بازاڕێکی تر هەبوو ناوی زولمەجاز بوو. چوومە ئەو جێگایەی کە خۆمی تێدا فرۆشرام. یادی بەخێر و قەبری پڕ بێ لە نوور، خوای گەورە لێی خۆش بێ، فەرغەلی لەو جێگایەدا کڕیمیەوە. کە چاوم کەوت بە کۆیلەکان زۆرم پێ ناخۆش بوو. هەندێک لە کۆیلە پیاوەکان کە دەچوون بەلای مێز و شوێنی وەستانیاندا، لەبەر ئەو خۆر و هەتاوەدا خۆیان وا نیشان ئەدا کە بەهێز و بەتوانان بۆ ئەوەی بیانکڕم و ڕزگاریان بێ لە دەستی ئەو کەسەی کە دەیانفرۆشێت. ئافرەتەکانیش کە منیان ئەبینی هەر یەکە بە ناسکی دەستێکی دەهێنا بە دەموچاویدا بۆ ئەوەی بفرۆشرێن و ڕزگاریان بێ لە تیونێتی و برسێتی ئەو کەسەی کە ئاوا بە جوملە دەیانکڕێت و تاک تاک ئەو مرۆڤانە دەفرۆشێتەوە. بێجگە لەوەی کە منداڵ و دایک بەیەکەوە دانرابوون جاری وا هەبوو دایکەکەیان نەدەویست و منداڵەکەیان دەبرد و لە دایکەکەیان جیا دەکردەوە. بەڕاستی دڵتەنگ و کارەسات بوو، بۆیە تەماشایەکی مەککەم کردەوە و سەیرێکی کەعبەم کرد و وتم، خوایە گیان زوو بینێری. ئینجا تەماشای ئەو خەڵکەشم دەکرد هەموو خوێن سارد وەک ئەوەی هیچ ڕووی نەدابێت وابوو. خۆشم خەریکی کڕینی چوار ئافرەت بووم، یەکێک بۆ خۆم و ویەکی دانەیەکیش بۆ ئەوانی تر، عەبدوڵڵا و سەعد و نومەیر. وتم خۆ ئەگەر نومەیریش نەیویست هەر هەڵی دەگرین لە ژێر چادر و دەوارەکەماندا نان دروست بکات و ڕزگاریشیان بێت لەم کەسانە. بە سەعد و عەبدوڵڵام وت، بڕۆن سەر و دانە هەڵبژێرن و لە کۆتاییدا پارەکەیانم دا و گەڕاینەوە. کە تەماشای ئەو چوار ئافرەتەم کرد وەکو ئەوە وابوو هاتبێتن بۆ بەهەشت، ئەوەندە خۆشحاڵ بوون. دوو ئافرەتی بەتەمەن و کە زیاتر مەبەستم بوون بۆ دروستکردنی نان و هێنانی ئاو تەنها لە ژێر دەوارەکەدا بن. دوانیشیان بۆ عەبدوڵا و سەعد وەکو خێزانی خۆیان لەگەڵیاندا بژین و ئازادیان بکەن ماڵ و منداڵ پێک بهێنن. ئەو ئێوارە خواردنێکی زۆر خۆشیان بۆ دروست کردین کە تامەکەی ئێستاش لە ژێر دانمدایە. قەرە خەرمانێک بوو بە گۆشتی مەڕ لێیان نابوو، بە دووکەڵی دار ئەوەنەی تر خواردنەکەی بە لەزەت کردبوو. چەند شەوێ مامەوە لە چاوەڕوانی هاتنەوەی نومەیردا بووم لە شام، بەڵام شەوێکیان درەنگ دایان بەسەرماندا هەموومانیان دیل کرد و بردیانین. دوای ئەوەی بۆمان دەرکەوت چەتەی بادیەی دەوروبەرەکانی مەککە بوون، ئەو ئێوارە ئەوەی فریامان کەوت ئەو دوو ئافرەتە بەتەمەنەکە بوون کە بە شمشێرەوە خۆیان کرد بە پشتیاندا بە تیرکەوانی گڕکاوی دەوارێکی خۆمانیان سوتاند و هەموو ئەسپ و وشترەکانی ئەوانیشیان پەرت و بڵاوە پێکرد. منیش لە خۆشی ئەو کارەی کە کردیان هەردووکیانم ئازاد کرد. پێم وتن، ئازادم کردن لە مانەوەتان و لە ڕۆشتنتان، ئەگەر بڕۆن پارەتان ئەدەمێ بۆ ئەوەی توێشووی ڕێگاتان هەبێ. یەکێکیان ناوی ئاسە بوو وتی، ئەگەر ڕازی بیت لێرە دەمێنینەوە، پێمان خۆشە خزمەتکاریی ئێوە بکەین. ماکوان، ئێوە دایک و خوشکی ئێمەن، پێڵاوتان بان چاو و بان سەرمان. شەوێک عاشقانە بە دوای کتێبەکەی فەرغەلیەوە هاتم، دەستم کرد بە خوێندنەوەی، وتم بزانم چی ڕوو ئەدا. لە سەروبەندی خوێندنەوەکەیدا چوومە ئەو لاپەڕەی باسی ئەوەی دەکرد کە بازاڕی سەقیف و هەوازن کار و کەسابەتی تێدا نەمابوو بە هۆکاری ئەوەی هەموو خەڵکی لەگەڵ قوڕەیشدا کاریان دەکرد. قوڕەیشەکانیش ئەوەی خەڵکی ناو مەکە نەبوایە نەیاندەهێشت کاڵا ساغ بکاتەوە لە ناو بازاڕەکەدا. دەبوو کاڵاکان بفرۆشێ بە قوڕەیشیەکان، ئەمەش بووە هۆکاری ئەوەی کە هەوازن و سەقیف بیر لەوە بکەنەوە هێرش بکەنە سەر شاری مەککە. گەورە پیاوانی هەوازن و سەقیف دەترسان لەوەی کە قوڕەیش سەرکەوێ بەسەریاندا، هەروەک چۆن خوای گەورە فیلەکانی لەناوبرد لە ڕێگەی تەیرولئەبابیل. لە کۆتاییدا کاهین و جادووبازەکانی ناو هەوازن و سەقیف. وتیان کاتێک ئەبرەهە هاتووە بۆ ئەوە هاتووە کە ماڵی خوا کەعبە تێک بدا، خۆ ئێوە بۆ تێکدانی کەعبە ناچن، بەڵکو بۆ ئەوە دەچن کە ئەو بازاڕ و قوتی خەڵکەکە لە ژێر دەستیاندا دەربهێننەوە. لە خوێندنەوەی ئەو باسەدا بووم کە شەڕ دەستی پێکرد. چاوەکانم بێ ئەوەی بە دەست خۆم بێن نا بە یەکدا و بۆ چەند ساتێکی کەم خەو هاتە چاوم و نەوەزێکم دا. کاتێک چاوم کردەوە، تەماشام کرد لە ژوورەکەی خۆمم لە ناو کتێب و جێگاکەمدا. کە خەبەرم بۆیەوە زۆر بێتاقەت بووم. چونکە ئیشەکانم تەواو نەکردبوو. تەماشای کاتژمێرم کرد هەموو چەند سەعاتێک بوو خەوم لێکەوتبوو کە ئەو هەموو ڕۆژانە گەڕابوومەوە بۆ زەمەنی قوڕەیش. بەردەوام بووم لەسەر خوێندنەوەی کتێبەکە کە چوومە سەر ئەو بەشەی کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لەگەڵ مامەکانی شەڕ دەکا لە دژی داگیرکردنی شاری مەککە، هەوازن و بەشێک لە سەقیف هێرشیان هێناوە بۆ شاری مەککە. ئەو دەمە تەمەنی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە 10 بۆ 12 ساڵان بووە بەشداری دەکا لەو شەڕەدا. تیر دروست دەکات و دەیداتە دەستی مامەکانی. یەکەم شەڕ بوو کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بەشداری تێدا کردووە. پاشان لە شەڕەکەدا تا ڕادەیەک قوڕەیش سەرکەوتوو دەبێت. داوا دەکەن بەشێک لە بازاڕی مەککە بۆ هەوازن و سەقیف بکرێتەوە. ئیتر بۆ ئەوەی بازاڕی سەقیفیش گەرم بێت و بتێک ئەدرێت بە سەقیف. لە مەککەوە دەچن بۆ تائیف بۆ پیرۆزکردنی ئەو بتە بە ناوی نەئلە و ئیساف. شەڕێکی زۆر گەورە لە شاری مەککەدا بەرپا دەبێ لە نێوانی هۆزەکانی شاری مەککە، کیلان و قەیسی عیلان، کە شەڕەکە ناو نراوە بە فوجار. ئەم شەڕە بووە هۆی ئەوەی کە خەڵکێکی زۆر لە یەکتر بکوژن تا لە کۆتاییدا بنەماڵەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم واتە بەنی هاشم کەوتنە نێوانیانەوە لەگەڵ هەندێک لە هۆزەکانی تری قوڕەیش لە ماڵی عەبدوڵای کوڕی جەعدانی تەمیمی کۆتایی پێهات. ئەو دەمە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم تەمەنی 20 ساڵان بوو، وەکو پیاو ماقوڵانی بەنی هاشم بەشدار بوو لەو پەیماننامە و حیلفەدا کە ناسراوە بە حیلفی فضوڵ. لە تەمەنی حەوت ساڵیدا عەبدولموتەڵیبی باپیری وەفاتی کرد. مامی ئەبو تاڵیب بردیە لای خۆی و لەگەڵ حەمزە و جەعفەردا پەروەردەی کرد. لە ماڵی مامیدا زۆر شت فێر بوو، لەو کارانەی کە فێر بوو، تیر هەڵدان و سوارچاکی و شوانی، بەردەوام بوو لە شوانی تا تەمەنی گەیشتە 20 ساڵان، وەکو پیاو مەعقوڵێک تەماشا دەکرا و پیاوێکی هێمن و لەسەرخۆ بوو، هەرگیز لە ناو خەڵکی شارەکەدا درۆی لێ نەبیستراوە، کوڕێکی ئازا بووە و هاوکاریی پوورەکانی دەکرد، ڕۆژێک لە ڕۆژان سوزدەی بۆ بت و پەیکەرەکان نەبردووە و بڕوای پێیان نەبووە، بەڵام دەریشی نەبڕیوە. خێزانم هات پرسی. باشە ئەوە تۆ بۆ ناخەوی؟ ماکوان. خەریکی خوێندنەوەی ژیانی پێغەمبەرم صلی اللە علیه وسلم. باران. ماوەی چەند ڕۆژێکە هەر لەو لاپەڕەیە دایت، هۆکار چییە؟ ماکوان. ئەو لاپەڕەیە لاپەڕە نییە، ئەوە بە تەنها زەمان و مەکانت پێ دەناسێنێت. باران. بۆ چییە؟ ماکوان. وەرە تەماشای کە بزانە چییە. باران هات و چاوی خستە سەری، بینی وشەکان سوڕ دەخۆن و سەما دەکەن. خێرا چاوی لەسەر لابرد و وتی، ئەوە چییە؟ ماکوان، ئەوە نهێنی ئەو کتێبەیە کە منی بەلای خۆیەوە داناوە، ئەمبات و دەمهێنێت و وازیشی لێ ناهێنم تا نەگەمە ئامانج و کۆتایەکەی بزانم بۆ کوێم دەبا. باران، باسی چی دەکا ئەم کتێبە؟ ماکوان، باسی منداڵی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم دەکات. باران، خۆ کتێبی زۆرت هەیە لەو بارەیەوە بۆ هەر ئەمە دەخوێنیتەوە؟ ماکوان، ئەم کتێبە ئەمبا لەگەڵ خۆیدا بۆ ناو واقیعەکە. باران، ڕادەبوێری؟ ماکوان، نا خۆت تەماشات نەکرد نەتتوانی؟ باران، نا نووسینەکە جوان نییە بۆیە چاوم ئێشا. ماکوان، بەهەرحاڵ بڕۆ بخەوە، منیش زۆرم نەماوە تۆزێکی تر دەخوێنمەوە، لەم بەشە تەواو بووم کتێبەکە دادەخەم و دەخەوم. بەردەوام بووم لە خوێندنەوەی، چوومە سەر ئەو بەشەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کار و کەسابەتی چی بووە لە شاری مەککەدا. سەرسامیشم بەوەی لەم کتێبەدا هەموو شتەکان ئاشکرایە و هیچی شاراوەی تێدا نییە، هیچ کەسێکش لەسەر ئەم زەویەدا ژیاننامەی بەو شێوەیە نەنووسراوەتەوە. بۆیە وا گرنگی پێدراوە چونکە هەموو هەڵسوکەوت و ڕەفتارێکی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئێمەی موسوڵمان تەشریع و یاسا و ڕێسایە. تەمەنی پێش پێغەمبەرایەتی دیارە کە پێغەمبەری خوا ئەم پیشە و کارانەی هەبووە و کردووە. یەکەم، شوانی کردووە بۆ هەر سەرێک قیڕاتێکی وەرگرتووە کە نیو درهەم یاخود نیو دینار بووە. دووەم، کاری حیجامەی کردووە، بە هۆکاری حیجامەکە دەستکەوتی هەبووە. سێیەم،. شارەزا بووە لە دروستکردن و داتاشینی تیر و سەری تیر کە ناسراوە بە نبل بۆ مامەکانی و بەنی هاشم دروستی کردووە، لەو ڕێگایەوە دەستکەوتی هەبووە. چوارەم، کاری بازرگانی لە نێوانی شام و مەککەدا، کە یەکەم جار چۆتە شام، بەردەوام بووە لە بازرگانی لە ناو شاری مەککەدا، کە زۆربەی جار بە بازاڕدا گەڕاوە، شتومەک و کەرەسەی کڕیوە و فرۆشتویەتی. پیاوێکی دەوڵەمەند بووە بە هۆکاری پارەی خێزانیەوە خاتوو خەدیجە ڕەزامەندی خوای لێ بێ بەردەوام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە بازرگانی کردندا بووە لە ناو شاری مەککەدا هەندێک جاریش پێستەی حەیوانی کڕیوە و ناردوویەتی بۆ حەبەشە زۆرێک لە ئەهلی مەککە حەزیان کردووە کە هاوبەشی بکەن لە بازرگانیدا تەنانەت پێش پێغەمبەرایەتی جێگەی متمانەی شاری مەککە بووە. زۆربەی خەڵکی ئەو شارە پارە و سەروەت و سامانی خۆیان لەگەڵ ماڵی پێغەمبەردا داناوە. هۆکاری ئەوەش کە عەلی کوڕی ئەبو تاڵیبی هیجرەتی پێنەکرد لەگەڵ خۆیدا. هەموو ئەو سەروەت و سامانەی خەڵکی لەلای بوو لە شاری مەککەدا لە ڕێگەی عەلیەوە گەڕاندیەوە بۆ خاوەنەکانیان. یەکێک لە هۆکارەکانی ناسینی لەگەڵ ئەبوبەکر، عەبدوڕەحمانی کوڕی عەوف و عوسمانی کوڕی عەفان و ئەو بازرگانە بەناوبانگانەیە کە دەگەڕێتەوە بۆ کاری بازرگانیان و تێکەڵاوبوونیان لە بازاڕی مەککە و عوکاز و بازاڕەکانی چواردەوری شاری مەککە و تائیف. تەنانەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە شاری مەککەدا دەوڵەمەندتر بووە لە زۆربەی مامەکانی، عەباس و ئەبو لەهەبی لێ دەربچێ زۆر جار پارەی ئەدا بە کڕینەوەی بەندە و کۆیلەکان و ئازادی دەکردن. لەگەڵ ئەبو بەکردا مزگەوتێکیان لە شاری مەککە دروست کردبوو لە تەنیشت ماڵی ئەبو بەکردا. زۆرێک لە کاری بانگەواز لەوێ و لە ماڵی ئەرقەمی کوڕی ئەرقەم دەکرا. تەنانەت خەرجی بانگەوازەکە لە ڕێگای پێغەمبەرەوە بووە دوای ئەوەی کە پێغەمبەر خۆی زیاتر خەریکی بانگەواز بوو. زەیدی کوڕی حارس و ئیمامی عەلی و هەندێک لە خزمەکانی خەدیجە بازرگانیان دەکرد و لە ڕێگەی قازانجی کارەکانیانەوە بانگەوازەکەیان بردە پێشەوە. ئەو ڕۆژەشی کە کۆچی کرد بۆ مەدینە و ئەو وشترەی ئەبوبەکر ئامادەی کردبوو بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم پارەی وشترەکەشی گەڕاندەوە بۆ ئەبوبەکر. ئەمە بەشێکی کەمی ژیانی بوو لە شاری مەککە. ئێوارەیەکیان لە بازاڕ دەگەڕامەوە، خۆم کرد بە مۆڵێکدا. لەناو ئەو مۆڵەدا لە دوکانێکدا بە ناوی ئارک، بە هۆکاری جەژنی چەندین ساڵەی کردنەوەی ئەو دوکانە لە نەرویج بۆ فرۆشتنی کتێب و پێداویستی قوتابخانە و فەرمانگەکان، هەرچی کتێب و باسی چالاکی چەند ساڵەی خۆی دەکرد لە بەردەم دوکانەکەیدا لە ئینفۆگرافێکدا داینابوو. کەسێکم بینی سیمای ڕوخساری لە لیۆ تۆلستۆی فەیلەسوف و ڕۆماننووس و چاکسازێکی کۆمەڵایەتی ڕووسی دەچوو. نووسرابوو بۆ یەکەم جار یەکەم کتێبی تۆڵستۆی زۆرترین فرۆشی هەبوو بە ناوی مەملەکەتی پەروەردگار لە ناخدا. کتێبێکی فەلسەفی بوو. چوومە دوکانەکە و سەیری کتێبەکەم کرد، دوای ئەوەی بە دوای بەرهەمەکانی تریدا گەڕام کە لە بەشی کۆتایی کتێبەکەدا نووسرابوو، بینیم یەکێک لە کتێبەکانی بە ناوی فەرمانڕەوایی پێغەمبەر محەممەد صلی اللە علیه وسلم. زۆرم لا سەیر بوو کەسێک لە سەردەمی قەیسەردا ژیابێت و مەسیحی بێت لە ساڵەکانی 1828 لە دایک بووە لە 1910 وەفاتی کردووە چۆن شتی وای نووسیوە سەرنجی ڕاکێشام داخۆ چی نووسیبێ لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گەڕامەوە ماڵەوە بەدواداچوونێکی جدیم کرد بە شوێنیدا زۆرێک لە سەرچاوەکان گەڕام تا دۆزیمەوە چ پەیوەندیەک لە نێوانی ئەو و گەیشتنی بە ئیسلام و ناسینی محەممەد پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم کە بۆم دەرکەوت ئەم پیاوە گەورەیە تەنها گەیشتووە بە خزمەتی 40 فەرموودەی ئیمامی نەوەوی بە زمانی ئینگلیزی لەو سەردەمەدا وەرگێڕدراوە تەنها ئەوانەی خوێندۆتەوە کتێبەکەیم دۆزیەوە و خوێندمەوە ئەو وەسف و پیاهەڵدانەی ئەو هەڵیداوە بەسەر پێغەمبەری خۆشەویستمان صلی اللە علیه وسلم هەرگیز بڕوام نەکرد کە ئەو کەسە مەسیحی بێ بەردەوام بووم لەسەر گەڕان بەدوای بەرهەمەکانیدا بینیم کەوا سەد بەیت شعری بەسەر ئیسلام و پێغەمبەر صلی اللە علیه وسلم دا نووسیوە کە خوێنمەوە تا ئەم سەردەمەشی لەسەر بێ هەرگیز بڕوام نییە ئەو کەسە یاخود ئەو فەیلەسوفە موسوڵمان نەبووبێت چونکە بە ئیمان و خۆشەویستیەکەوە قسە لەسەر پێغەمبەری خوا دەکات صلی اللە علیه وسلم مەگەر ئەحمەد شەوقی ئەوەندە بەیت و قەسیدەی جوانی بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم نووسیبێ لە فەیسبوک نووسینێکم پۆست کرد لەسەری وەکو پیشەی هەمیشەیی مولحید و نەخوێندەوارەکانی کورد کە ئاگایان لە ئیسلام نییە هەموو دەیانوت ماکوان لە خۆیەوە شت دەنووسێت و درۆ بەدەم خەڵکیەوە دەکا دوای ئەوەی کە کتێبەکەم بۆ دانان و سەرچاوەکانم خستە بەردەستیان، بە دڵنیایەوە مولحیدی کوردی و عیلمانیەکان بە گشتی زۆر بێ چاو ڕوون و خۆیان هیچ تەریق ناکەنەوە، خاوەنی ئینسافیش نین، بەڵکو کاتێک تەریق دەکرێتەوە بێ دەنگ دەبن و دەچنە دواوە. کوڕێکی هاوڕێم بە ناوی ڕێباز لە زانکۆی پاریس دەیخوێند، پەیوەندی پێوە کردم. ڕێباز، کاک ماکوان پرسیارێکم هەیە، نووسینێکتم بینیەوە لەسەر تۆڵستۆی لە تۆڕە کۆمەڵایەتیەکان، بەڵام دەمەوێت پرسیاری ئەوەت لێ بکەم، ڤۆڵتێر شانۆگەریەکی نووسیەوە لەسەر محەممەد صلی اللە علیە وسلم، ئایا تا چەند ئاگات لێیە؟ ماکوان، ئاگام لێیەتی و ئەوەندەی بزانم مولحیدەکان و بێدینەکان بەکاری دەهێننەوە بۆ ئەوەی گوایە لەو شانۆگەرییەدا باسی ناشرینی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کراوە، هەرچەندە شانۆگەریەکەم نەخوێندۆتەوە. ڕێباز، کاک ماکوان بیخوێنەرەوە، بەڵام پێش ئەو شانۆگەرییە بزانە بۆچی دەرکراوە و چۆن گەڕاوەتەوە، من خۆم زۆر سەرسامم بە فرانسیس ڤۆڵتێر، لە زانکۆ زۆرێک لە پەیڤ و دید و تێڕوانینە سیاسییەکانی کە بەشێکە لە مەنهەجی بەشی ئێمە لە زانستە سیاسییەکان دەخوێنم. ئەوەی سەرنجی ڕاکێشام ئەوە بوو لە زانکۆیەکی وڵاتی فەڕەنسا کە وڵاتی عەلمانییە و زۆر خۆی بە عیلمانی دەزانێ لە پلەبەندیدایە بۆ ئەو بوارە نایەوێت بێتە خوارەوە لەو پلەیەکییەدا خۆی بە خاوەنی شۆڕشی عەلمانی دەزانێ لەگەڵ ئەوەشدا وەسفێکی ئەو بیرمەند و ناسراوی بواری عەلمانییە زۆر بە جوانی وەسفی ئیسلام دەکا. کە ڕێباز وای وت بە جێم هێشت چوومە سەر سەرچاوەکان. شانۆگەریەکەم خوێندەوە. هەر پێنج فەسڵەکەی بە مەشهەدەکانیەوە کە تەماشام کرد، لە ڕاستیدا ئەم ناوە وەرگیراوە لە ناوە جەزائیریەکەوە، هیچ پەیوەندی بە سەر ئیسلام و پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم نیە. بەڵکو پێش نووسینی ئەو شانۆگەریە زۆر شتی جوان و سرنجڕاکێشی لەسەر ئیسلام و محەممەد صلی اللە علیە وسلم وتووە کە جێگای بایەخە و لە زۆرێکی خەڵکی شاراوەیە بە تایبەت لە ناو عیلمانیە کوردەکان و مولحیدەکانی. هەروەها لە کتێبەکە بینیم گۆتی شاعیر و فەیلەسوفی گەورەی ئەڵمانی نامە بۆ سەرکردەی ئەو سەردەمەی فەڕەنسا دەنێرێت و بۆی باس دەکا دەڵێ ئەو شانۆگەرییە مەبەستی پێی خودی محەممەد نییە، بەڵکو ئەوە مەبەست تەنها دەسەڵاتی کڵێسا و دەرەبەگ و پیاوانی ئاینی کڵێسایە، چونکە گۆتی زیاد لە سەد شیعری هەیە لە وەسفی پێغەمبەری نازداردا صلی اللە علیە وسلم، لە وەسفی قورئاندا لە شەوی لەیلەت القدر گەورەترین ئاهەنگ بۆ قورئان دەگێڕێت. دەقی قسەکانی ڤۆڵتێرم بینی لەسەر ئیسلام و خودی پێغەمبەر صلی اللە علیە وسلم کە شتی ئەوەندە جوانی نووسیبوو بڕوام نەکرد کە ئەم پیاوە خۆی بە فەیلەسوف و پێشەوای عەلمانیەت بزانێ. لە یەکێک لە نامەکانی وەکو ڕیسالە وایە و دەبێتە کتێب و کۆتا کتێبێتی لە ساڵی 1770 ی زاینی نووسیوێتی دژ بە دەسەڵاتی مەسیحی و کڵێسا تێیدا دەڵێت قسەکەی وەکو خۆی دەهێنم لە ڕاستیدا ئاینی محمد صلی اللە علیە وسلم ئاینێکی پڕ حیکمەت و پاکە و لە هەمان کاتدا مرۆڤ دۆست و ڕەقە. هەر خۆی ڤۆڵتێر قسەکانی شیکاری بۆ دەکات و دەڵێ، کە دەڵێم حیکمەتی تێدایە، دوورە لە شێتی و هاوبەشدانان بۆ خوای پەروەردگار. ئیسلام خاوەنی وشەی تەلیسماوی نییە، کە دەشڵێم ڕەقە و توندە، هەموو جۆرە مەی و قومارێ قەدەغە دەکات و لایان حەرامە. فەرمانیشی کردووە بە پێنج نوێژ لە ڕۆژێکدا و پاکیشە، چونکە ڕێگای داوە و دەستنیشانی کردووە کە فرەژنی لە چوار ئافرەت زیاتر نەبێ. کە دەشڵێم مرۆڤ دۆستیە، لەبەر ئەوەیە کە فەرمانی کردووە بە دەستگیرۆیی هەژاران و فەرمانەکەی زیاترە لە فەرمانی حەزکردن و شتێکی تریشی کە پێویستە زیادی بکەم ئەویش ئەوەیە ئاینێکی لێبوردەییە. هەموو ئەمانەم خوێندەوە بۆم دەرکەوت لە ڕاستیدا ئەوانەی قسە بە ئیسلام دەڵێن زۆر نەخوێندەوارن، ئەوانەی خوێندەوارن و فەیلەسوفی گەورەی ئەم جیهانەن چەند بە حورمەت و ڕێز و ئینسافەوە قسەیان لەسەر کردووە. لە خۆشەویستی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەستم دایەوە کتێبەکەی فەرغەلی و بە خۆشەویستی ئەو خۆشەویستیەوە چوومە ناو باسەکانی. لە سەرەتای ئەوەدا بووم کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتی ئەوەی بوو خێزان پێکەوە بنێت و لە تەمەنی 25 ساڵیدا بە هۆکاری ئەوەی کوڕێکی ڕاستگۆ و ئیشکەر و خۆشەویست بوو لە شاری مەککەدا ناو و ناوبانگی بە دەستپاک و ڕاستگۆ دەرکردبوو ئیدارەی قافڵەیەکی بۆ ئافرەتێکی دەوڵەمەندی شاری مەکە کرد بە ناوی خەدیجە خاتوون کچی خوەیلد لە کاتی چوونیدا بۆ بازرگانی چاودێری بەسەر محەممەد صلی اللە علیه وسلم دا نابوو بۆ ئەوەی بزانێ ئایا دەستپاکە یاخود ڕەوشت و ئاکار و ڕەفتاری چۆنە لە دوای ئەوەی کە هەواڵی بۆ هاتەوە لەلایەن چاودێرەکانەوە کە گەنجێکی داوێن پاک و دەستپاک و خاوەن ڕەوشتە، تا ئێستا ئەو وەسفەی لەسەر قافڵەکانی تری نەبینیبوو، بە دەستپاکی زۆرترین سوود و قازانجی گەیاندە خاتوو خەدیجە، خۆشی کوڕێکی جوانخاس و قۆز بوو، لە شارەکەدا دڵی چووە سەر محمد صلی اللە علیە وسلم، کەسێکی نارد بۆ ئەوەی بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بڵێت بچێتە داوای. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەو دەمە ڕەتی کردەوە فەرمووی، لە ئێستادا بیری لە خێزانداری نەکردووەتەوە و تەمەنی 25 ساڵ بوو، ئەو دەمەش خاتوو خەدیجە تەمەنی 28 ساڵ بوو. پاش هەوڵێکی تری خاتوو خەدیجە بە ڕەتکردنەوەکەی کە ئەوەندەی تر سەرسامی بوو. چونکە چەندین پیاوی بە توانا و خانەدانی ئەو سەردەمە حەزیان دەکرد خەدیجە خاتوون بکەنە هاوسەری خۆیان و ئەو ڕازی نەدەبوو. ئێستا گەنجێک خاوەن سەروەت و سامانێکی زۆر نییە و ڕەدی دەکاتەوە کە ببێتە هاوسەری یەکێک لە ئافرەتە دەوڵەمەندەکانی شاری مەککە. ڕاستە خودی محەمەد صلی اللە علیە وسلم یەکێکە لە خانەدان و ناودارانی قوڕەیش، بەڵام لە ڕووی پارە و مادەوە ئەو ماوەیە زۆر دەست کورت بوون، تەنانەت پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەندێک جار کرێکاری دەکرد و شوانی بۆ خەڵکی دەکرد. بۆ جاری دووەم لە ڕێگای پوری پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم هەوڵێکی تر ئەدرێتەوە، پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ڕازی دەبێ بەوەی لەگەڵ خاتوو خەدیجەدا هاوسەرگیری بکات. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم زۆر خۆشەویستی خاتوو خەدیجە چووە دڵیەوە، چونکە تەقدیری ئەوەی دەگرت کە لەبەر خوو ڕەوشت و ئەخلاقی خودی محمد صلی اللە علیه وسلم خۆشی ویستووە، بۆیە ئەویش خۆشەویستی بۆ دروست بوو، ژیانێکی بەختەوریان پێک هێناوە، دوو کوڕ و چوار کچیان بوو بە ناوەکانی عەبدوڵڵا و قاسم و ڕوقیە و ئوم کەلسوم و زەینەب و فاتیمە. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێش ئەوەی وەحی بۆ بێت بنەماڵی ماڵی ئەبو تاڵیب هەژار کەوتن، ئەویش عەلی کوڕی ئەبو تاڵیبی بردە لای خۆی بۆ ئەوەی ئەرکێک کەمتر ببێتەوە لەسەر شانی ئەبو تاڵیب. عەلی لە منداڵیەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەخێوی کردووە وەکو کوڕی خۆی وابوو. لە سەرەتای هاوسەرگیری خاتوو خەدیجە و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هاوسەرەکەی کۆیلەیەکی پێشکەش بە محمد کرد صلی اللە علیە وسلم بۆ خزمەتکردن و بەردەستی کردنی، بەڵام پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەبەر ئەوەی پەروەردەکراوی خودای گەورە بوو پێش پێغەمبەرایەتیشی ڕازی نەبووە بەوە، چووە ناو شاری مەککە و بە ئاشکرا ڕایگەیاند کە ئەو کۆیلەی ناوێت و دەیکاتە کوڕی خۆی، زەیدی ناو نابوو کوڕەکەی محمد. لە ناو ئەو جەنجاڵیەی ژیاندا ڕۆژێک نەبیسراوە یان یاداشت نەکراوە نەبینراوە کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بچێ سوزدە بەرێ بۆ بتێک یاخود پەیکەرێک لە شاری مەککە، ئەم پێغەمبەرە ئازیزە صلی اللە علیە وسلم هەمیشە لە ڕامان و بیرکردنەوەدا بووە، ساڵانە لە مانگی ڕەمەزاندا گەورە پیاوانی قوڕەیش دەچوونە ئەشکەوتەکان و ماوەیەکی زۆر دەمانەوە لە ئەشکەوتەکاندا بە بیرکردنەوەی سەفا و دڵ و دەروون وەکو شێوە تەسەوفێک خەڵوەتیان دەکرد تا ماوەی مانگێک دەمانەوە. زیاتر ئەمە لە ناو عەرەب و قوڕەیش بە تایبەتی باو بوو. پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم ڕۆژانە و سات بە دوای سات لە بیرکردنەوەدا بوو. وەکو بڵێی خوای گەورە ڕای بهێنێ بۆ کارێک لە ناو خەڵکی شاری مەککەدا بە پیاوێکی بە ئەدەب و خاوەن شکۆ و بەڕێز وەکو دەوڵەمەندی شاری مەککە ئاماژەی بۆ دەکرا و هاوڕێی زۆرێک لە بازرگان و ناسراوەکانی شاری مەککە بووە. لە کتێبەکەدا باسی ئەوەم دەخوێندەوە کە هاوڕێکانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کێ بوون، لە پڕ سەرم گێژی خوارد، گەرمای نیوەڕۆی عەرەبستانی سعودیە دای لە سەرم، هەستم کرد گەڕاومەتەوە بۆ زەمەنی پێش پێغەمبەرایەتی، لە دوورەوە کەعبەم بەدی دەکرد، ئیتر دڵنیا بوومەوە کە لە مەککەدام. وەکو شێت لە خۆشیدا دەگەڕام بەڵکو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ببینم، لە ناو شاردا دەسوڕامەوە دەموت ئێستا چەندە خۆشحاڵم کە ئەبو بەکر دەبینم، عوسمان دەبینم و عومەریش دەبینم، هەموو ئەو پیاو چاک و هاوەڵانە دەبینم، بەو عیشقەوە بەناو مەککەدا دەسوڕامەوە، لە پڕ بە قامچی درا لە پشتم و هاوارم لێ هەڵسا، وتم نەفام ئەوە بۆ قامچی دەوەشێنی؟ هەر وام و زیاد لە 10 شمشێر بە دەست شمشێریان دەرهێنا بۆ کوشتنم هاتن. پرسیارم لێ کرا تۆ خەڵکی کوێیت و چی دەکەی لە مەککە؟ زانیم چاودێرەکانی بازاڕی شاری مەککەن. پێم وتن من شەریکی نومەیرم و بە ئەسڵ خەڵکی ڕۆمم، بەڵام دەمێکە لەم ناوچەیە بازرگانی دەکەم. هەر وام وت بەستیانمەوە لەبەر ئەو گەرمایە. وتیان دەچین هەواڵ لە نومەیر دەهێنینەوە لەو بادیە. دوای ئەوە ئەگەر ڕاستت نەکرد لە گەردنت ئەدەین و سەرت دەبڕین. ئەوەندە گرینگ نەبوو بە لامەوە، خۆشحاڵ بووم بەوەی کە بگەم بە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، دوایش لە ملم بدرێت ئاساییە، بەس بە چاوی خۆم بیبینمەوە، چونکە پێشتر لە ژێر دەوارێکدا بینیبووم. شەوم بەسەردا هات و من هەر بەسترابوومەوە بە کۆڵەکەیەکەوە، چاوەڕێی ئەوەم دەکرد عەبدوڵڵا یاخود سەعد یان سەبا و نومەیر کەسێک بێت بۆ لام ئازادم بکا. لە نیوەی شەودا بیرم کەوتەوە ئەو زەمەنەی ئەوانم ناسیوە چەندین ساڵ پێش ئێستا بووە، لەوانەیە زەمەنەکە بە 30 بۆ 35 ساڵ گۆڕابێ. دوای لە دڵی خۆمدا وتم بەخوا تەواو سەر پەڕاندنەکەم مسۆگەرە، خۆ هەر سەرم دەپەڕێنن، با هاوار بکەم یا محەمەد، یا ئەبوبەکر، یا عومەر، بەڵکو کەسێک بێ بە هانامەوە، خۆ هەر بیشیان بینم خۆشحاڵ دەبم. لە نزیک کەعبەوە هەندێکی لێ بوون بە ڕووتوقووتی تەوافیان دەکرد. بانگم کرد کەسێک تۆزێک ئاو و خواردنێکم بداتێ. کەس پاسەوانم نەبوو. کەسی کەسیش جورئەتی ئەوەی نەدەکرد بێت دەست و قاچم بکاتەوە. بۆم دەرکەوت ئەو جێگایەی منی لێ بەسترابوومەوە شوێنی تاوانبارانە کە پاسەوانەکانی بازاڕ دەیانبەستنەوە. هیچ کەس ناچێت بەلایاندا. هەیە لەسەر دزی دەگیرێت یاخود لەسەر کاڵای ڕێگە پێنەدراو و هەتا دوایی. منیش لەو جێگایەدا بووم. هیچ کەس نەیدەتوانی بمکاتەوە مەگەر پاسەوانەکان کە بە فرمانی دارالندوەی قوڕەیشی دانرابوون، واتە شاری مەککە خاوەنی یاسا و دەستووری تایبەت بە خۆی بوو. بە هەر حاڵ لە دەمەو بەیانیدا کچێک هات لەگەڵ پاسەوانێکدا کردمیانمەوە و قاچەکانم هەمووی سڕ ببوون، ئەوەندە بە پێوە وەستابووم هەر کردمیانمەوە کەوتمە سەر زەوی. ئاویان پێدام و خواردمەوە. بە ئافرەتەکەم وت تۆ کەیت؟ ئافرەتێک ڕوو من هات لەگەڵ پاسەوانێک هەر لە بوسەینە دەچوو وامزانی بوسەینەیە زیندوو بۆتەوە کە نزیک بۆیەوە وتم بوسەینە خۆتی؟ وتی نا من نەفسیەم ئاماژەی کرد بۆ پیرێژنێک وتی دایکم چاوەڕێتە لەویا وەستاوە چووم بۆ لای بینیم خوشکەکەی بوسەینەیە بەڵام زۆر پیر بووە پشتی چەماوەتەوە و لەسەر لێواری مردندایە. ماکوان، لێم پرسی ئەوە بۆ وا پیر بووی؟ باهیلە، ئەی تۆ بۆ وا نەگۆڕاوی؟ بە پارچە ئاڵتوونێک ئازادی کردم کە کاتی خۆی بۆ بوسەینەم کڕیبوو. لەگەڵیدا چوومەوە بۆ ماڵەوە، بینیم کچە جوانەکە کچی ئەوە، ڕێک لە بوسەینە دەچوو. پرسیم ئەوە بوسەینەیە؟ باهیلە، نا ئەوە نەفیسەی کچمە، ڕاستە لە بوسەینە دەچێت. ماکوان، چی ڕوویداوە لە دوای ئەوەی چەتەکان تۆیان ڕفاند؟ باهیلە، لەو سەردەمەوە ئەم پیاوە منی برد و ئێستا لێرە لە شاری مەککەدا دەژین و سێ منداڵم لێی هەیە و ئەم کچە و دوو کوڕ. لە دوورەوە بینیم پیاوێکی پیری پەککەوتە بوو. ماکوان، ئەی بۆ وازی لێ ناهێنی، ئەو تۆی دزیوە، بە دەستی ئەوان خوشکەکەت کە خێزانی من بوو کوژراوە. باهیلە، ئاخر چی بکەم کەسم نییە و باوکی سێ منداڵمە، ئینجا کوڕەکانم قبوڵ ناکەن. ماکوان، ئەی ئەو ئاڵتونەی منت پێ ئازاد کرد، ئاڵتونەکەی بوسەینە نەبوو؟ باهیلە، ئاڵتونی بوسەینە بوو، گەڕاندمەوە بۆ خاوەنەکەی. من بۆ چیمە، خۆشحاڵ بووم کە تۆم بینییەوە، بەڵام ئەوەندەی تەماشای تۆ دەکەم زۆر سیحراویت و ناگۆڕێیت. بۆ وا دەکەی، بۆ ئەوەندە خۆت تووشی ناڕەحەتی و ئازار دەکەی؟ هەندێک جار ئەوەندە بەهێز و تواناوە دەردەکەوی و هەندێک جاریش کۆیلە و عەبدی بەردەستی ئەم ورگ زل و چەتانەیت. ماکوان، بە دوای خۆشەویستەکەمدا دەگەڕێم. تینووی ئەوم. باهیلە، ئەی نازانی بوسەینە مردووە، زیاد لە 70 ساڵە مردووە. بۆم دەرکەوت زەمەن بۆ من وەستاوە بۆ ئەوان دەڕوا. بۆم ڕوون کردەوە ڕاستە بوسەینەم خۆش دەویست، بەڵام ئەم خۆشەویست و بەدواگەڕانەدا هەرگیز لە خۆشەویستیەکەی تێرت ناکا. بەدوای کەسێکدا دەگەڕێم ئەو فریادڕەسی من و تۆ و هەمووانە. دێت تا هەرچی خراپە و ناڕەحەتییە لە ناوی ببا. ئەو باوکمانە و سەرکردە و پێشەوا و خۆشەویستی هەموومانە. باهیلە، ئەم کەسەی باسی دەکەی کێیە؟ ماکوان، ناوی محەممەدی کوڕی عەبدوڵڵایە، پیاوێکی بەڕێزە بەدوای ئەودا دەگەڕێم، ئەیناسیت یاخود نا؟ باهیلە، ئەی چۆن نایناسم ئەوە دەستپاک و ڕاستگۆی شاری مەککەیە، خۆشەویستی هەمووانە، هاوکارمانە، هەمیشە دەم بە خەندە و دەم بە پێکەنینە، ئەو خۆشەویستە و یارمەتیدەری هەژارانیشە. ماکوان، ئەتوانی بمبەیتە خزمەتی؟ چیت دەوێت بۆت دەکەم. باهیلە، بەسەرچاو کەی پێت خۆشە با بڕۆین. ماکوان، جارێ با بڕۆین بزانم نومەیر و دەوارەکەی خۆمان بدۆزمەوە دوایی دێمەوە بۆ لات. باهیلە، ئەو کەسە کێیە و بۆ چیتە؟ بازرگانی لەگەڵ دەکەی؟ بازرگانێکی دەستپاکە دڵنیابە. ماکوان، نا هەردوو قاچەکانی ماچ دەکەم و دوایش دەستەکانی دەنێم بە دڵمەوە تێر تێر دەیگوشم بە خۆمەوە. بەڵام ئێستا دەڕۆم دوایی دەگەڕێمەوە بۆ لاتان. باهیلە، مەڕۆ با نەفیسە تۆزێک نان و ئاوت بۆ بێنێت بیخۆ. نەفیسە نانی بۆ هێنام. چاوەکانی هەر وەکو بوسەینا دای لە دڵم. لێم وەرگرت و وردە وردە ڕۆشتم. کەوتمە ڕێ بۆ نزیک بادیە و ژێر دەواری کۆنی خۆمان. لە دڵیشمدا بوو بۆ زەمەنەکە گۆڕاوە، هەر دەموت ئاخۆ ئەوان لەوێ مابن یاخود چییان بەسەر هاتووە. نزیک بوومەوە لە دەوارەکان هەمووی وەکو خۆی بوو، بەڵام تەنها نومەیرم بینی، ئەویش وەکو خۆم نەگۆڕابوو. لە ناو دەوارەکەدا دانیشتبوو وەکو چاوەڕێی من بکات وابوو. یەکمان بینی و باوشمان کرد بە یەکدا. نومەیر، دەمێکە چاوەڕێتم، خۆشحاڵت کردم بە هاتنەوەت. ماکوان، ژیانم زۆر گۆڕاوە، بەڵام ڕازیم بەو مەرجەی بگەمە خزمەتی. نومەیر، ئەتەوێ چی بکەی دوای ئەوەی بە خزمەتی گەیشتی؟ ماکوان، سیرەکەی دەنووسمەوە و ژیانی باس دەکەم بۆ خەڵکی سەردەمی خۆمان وەکو خۆی، دەست و قاچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ماچ دەکەم. لە دید و بۆچوونی خۆمەوە ڕەهەندەکانی ژیانی ئەو خۆشەویستە صلی اللە علیه وسلم جیاواز بناسێنم، وەک ئەوەی کە خەڵکانی تر باسیان کردووە، مەبەستی من لە لەدایکبوونی تا وەفاتی نییە، بەڵکو خوێندنەوەی هەموو ڕەهەندەکانی ژیانە لەم گەڕانەم بە شوێنیدا. ژیانە بۆنخۆشەکەی ورد و درشتی تا ڕادەیەک بنووسمەوە. کەواتە لەم گۆشە نیگایەوە پڕۆژەیەکمان دەست پێ کردووە نومەیر، وایە یاخود نا؟ نومەیر، وایە، ئەگەر بۆمان بکرێ سەرکەوتوو بین پڕۆژەیەکی نوورە. ماکوان، بە پشتیوانی خوا ناویشی دەنێم نوور، چونکە خوای گەورە بە نوور باسی کردووە، دەمەوێ ئاشکرای بکەم بۆ خەڵکی بزانین سەروەرمان پێغەمبەر صلی اللە علیە وسلم لە پڕۆژەی بیناکردنی مرۆڤدا چۆن هاوەڵانی پەروەردە کردووە، ئێمەش لەسەر مەنهەجی ئەو ڕێ دەکەین. بیناکردنی هەموو بونیادێک پێویستی بە پلان و کۆکردنەوەی وزە و تواناکانەوەیە کە پێشتر دەبێ خۆتت بۆ ئامادە کردبێ، ئەم بونیادەش کە دەستمان پێکردووە بیناکەی ئیسلامە کە ئێستا لەبەردەستماندایە، بەڵام سەروەرمان چۆن خەڵکەکەی لەسەر پەروەردە کردووە ئەوە ئامانجی منە. هەموو هەوڵێکم دەخەمە کار، بەڵکو خوای گەورە لەم ڕێگایەوە لەبەر خۆشەویستی ئەو پێغەمبەرە صلی اللە علیە وسلم لە دڵی مندا هەوڵێک بێ بۆ ئەوەی کە ببێتە خێرێکی نەبڕاوە بەڵکو نەوەکانمان سوودی لێوەربگرن کە هەرچەندە بەوەی نازانم ئەوەندە بە شێوەیەکی نایاب بینووسم بەڵام ئەم تەپ و تۆزە کە ناوی ماکوانە هەر ئەوەندەی لێ هەڵدەستێت وەک مەحوی لە بەحری نووری خۆیدا دەفەرموێ بەڵکو ببێتە بوردەیەکی کوردی منیش دەڵێم بەڵکو هەژمار بکرێ لە سیرەی موبارەک و بۆنخۆشی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم. نومەیر، چۆن سەردی ژیانی پێغەمبەر صلی اللە علیه وسلم دەنووسیتەوە؟ ماکوان، سەرەتا دەگەڕێین بزانین چی دەبینین و دەبیستین و وردبینی بۆ دەکەین. باس لە هەر وێستگەیەکی ژیانی سەروەرمان دەکەم. دەمەوێ ئەوە بگاتە خوێنەر کە بۆ سەروەرمان ئەم کارەی کردووە. هۆکاری چییە و حیکمەت لە کارەکانی سەروەرمان کە کراوە چین؟ سروشتی ئەو ڕووداوانە چۆن بووە؟ ئەو بۆچوونە بۆ دەربڕاوە لەو کات و سەردەمەدا؟ بەم لێوردبوونەوەیە دەتوانین بگەینە ئەو ئامانجەی کە دەمانەوێ، ئەویش بیناکردنی مرۆڤی موسوڵمانە تا بتوانین ئوممەتەکەی لەسەر بینا بکەین کە چۆن پێغەمبەر صلی اللە علیە وسلم بینای کردووە. زۆربەی خەڵکی چیرۆکی ژیانی سەروەرمان لە لەدایکبوونی تا وەفاتی دەزانێ یاخود لە پێغەمبەرایەتی تاوکو کۆچی. زۆرێک لە جەنگەکان و غەزاکان شارەزان، تەنانەت لێکۆڵینەوەی باشی بۆ کراوە. بەڵام ئامانجی من و تۆ لەم باسانەی دواییماندا ئەوە نییە، بەڵکو ئەوەیە چی لە پشتی پەردەوە هەیە ئاشکرای بکەین، واتە بە زمانی سەردەم کەوالیسەکان ڕووماڵ بکەین بۆ خوێنەر و بۆ خەڵکی تریش بە گشتی بە دەنگ و نووسین. ئامانجی دووەم ئەوەیە وەڵامی ئەو عەلمانی و بێ باوەڕانە بدەینەوە کە محمد صلی اللە علیە وسلم وەکو خۆی ناناسن و موعجیزەکانی ئاشکرا دەکەین لە ڕووی سیاسی و فیکری و بەڕێوەبردن و تەنزیم و هەتا دوایی. دەیان هۆکار هەبوون بۆ ئەوەی خەڵکی ڕوو لە ئیسلام وەرگێڕن. ئایا دەشێت ئەو هۆکارانە لەم سەردەمەدا دووبارە ببێتەوە؟ ئەی چۆن پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕووبەڕووی وەستایەوە و دوژمنانی بە چی ئامرازێک دژایەتیان کرد؟ بە کام هۆکار توانی چارەسەری کێشەکان بکا؟ ئەی چۆن خەڵکی مەککە موسوڵمان بوون؟ نومەیر، دەی با بڕۆین، منیشت بۆ ئەو کارە موبارەکە تەشویق کرد، بۆچی دانیشتوویت؟ هەستە بڕۆین هەنگاو هەڵبهێنرەوە. ئەم هەموو پرسیارە چییە دەیکەیت و منیشت سەرقاڵ کرد؟ با هەوڵ بدەین وڵاممان دەست بکەوێ. ماکوان، ئەم پرسیارانە هەموویان چاکەی ئەوەیان هەیە کە چۆن بتوانین لەسەر ژیانی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم بنیادی کەسایەتی خۆمان بکەین. دیسان پرسیار دەکەم و دەڵێم بۆچی پێغەمبەر صلی اللە علیه وسلم فرمانی کرد بە هاوەڵان ڕەزامەندی خوایان لێبێ کۆچ بکەن بۆ حەبەشە؟ چی لە پشت کۆچی موسوڵمانان هەیە بۆ حەبەشە؟ بۆ یەمەنی هەڵنەبژار یان جێگایەکی تر یاخود میسڕ یاخود عێراق؟ بۆچی هەموو ڕوویان کردە شاری مەدینە؟ بۆچی موسعەبی کوڕی عومێری نارد بۆ ئەوەی خەڵکی تر فێر بکا؟ بۆ ئەبوبەکر نەبوو یاخود عومەر یان بۆ هاوەڵێکی تری هەڵنەبژارد؟ بۆ لە مەککەوە بۆ شاری تائیف تەشریفی برد؟ بۆچی تائیفی هەڵبژارد؟ هەموو ئەو وێستگانەی کە باسم کرد ئەگەر شیکاری بۆ بکەین یارمەتیدەرە بۆ وەڵامی ئەو ئامانجەی کە دەمانەوێ بەم شیکارییە مەیدانییە لە خزمەتی پێغەمبەردا بین و مەیرگیان. ئەم پرسیارانە دەتوانێ پایەی بینای بونیادەکە دابمەزرێنێ کە ئەویش مەبەستی ئێمەیە، چونکە ئیتر بۆمان دەردەکەوێ کە چۆن سەروەرمان بنیادی کەسایەتی هاوەڵانی داوە کە توانیان دوو ئیمپڕاتۆریەتی گەورەی دونیا بخەنە ژێر ڕکێفی خۆیان لە ماوەیەکی زۆر کەمدا موسوڵمان بوون. دڵنیاتان دەکەمەوە موسوڵمانان ناتوانن هیچ بکەن ئەگەر جێگا پێکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم هەڵنەگرنەوە، پلانەکانی ئەو پیادە نەکەن بێ ئەوەی یەک خاڵ بەجێ بهێڵن، واتە خاڵ بە خاڵی دەبێت پیادە بکرێ، ئەوکات دەتوانین بونیادی ئەم کۆمەڵگایەی خۆمان بکەین. موسوڵمانان سەرکەوتنی تەواوەتی بەدەست بێنن، بەڵام گرنگە بزانین چۆن ژیانی پێغەمبەر صلی اللە علیە وسلم قۆناغ کاری بکەین، لەگەڵ ڕەوشی خۆماندا بیگونجێنین و لێ ورد ببینەوە و توێژینەوە دەکەین بۆ ئەو کات و ڕەوشەی ئەو بڕیارانەی تێدا دراوە، ئیتر بەو پێیە دەگەینە ئەو ئامانجەی کە دەمانەوێ. لێرەوە سیرەکە دەست پێ دەکەم، بەڵام بە شێوەیەکی کلاسیکی نا، بەڵکو بەو شێوەیەی کە ئاماژەم پێدا مەیدانی، هەموو لە خزمەتیدا دەبین و بە شوێنیدا دەڕۆین و دەگەڕێین و خۆمان قسەی لەگەڵ دەکەین، واتە لە سەردەمی وەحیەوە دەست پێ دەکەین کە چۆن بوو بە پێغەمبەر صلی اللە علیە وسلم، مانای ئەوەش نییە لە ژیانی پێش پێغەمبەرایەتی محمد صلی اللە علیە وسلم کەم بکەینەوە، بەڵکو مەبەست ئەوەیە کە ئێمە پڕۆژەکەی خۆمان بەرینە پێشەوە، ئەویش گۆشەنیگای خۆمان ئەوە بوو کە بینای کەسایەتی خۆمان و ئوممەتەکەمان بکەین. مەبەستی منیش لێرەدا ئەوەیە کە لە کارە مەیدانیەکانماندا ڕاستە بۆ خۆی مێژوو زاڵە بەسەریدا، بەڵام هەمووی لە بواری شەرعی ئیسلامدایە، ئیسلام لە سەرەتای وەحیەوە دەست پێ دەکاتەوە، بۆیە لێرەوە دەستمان پێکرد، ئێمە بە شەریعەتی ئیسلام بینای کەسایەتی خۆمان دەکەین لە ژیانی پێغەمبەرەوە صلی اللە علیە وسلم. وەرە با بڕۆین بۆ ماڵی باهیلە، ئەو لە ماڵەوە چاوەڕێیە بمانبا بۆ ماڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم. نومەیر، یەڵڵا با بڕۆین. ماکوان، پێش ڕۆشتنمان ئەو منی ئازاد کرد بە ئاڵتونەکەی بوسەینە، ئەگەر پارەمان لایە با بیدەینەوە، من هیچ پارەم پێ نییە. نومەیر، بۆ گیرابووی؟ جاسی زۆرە، پارە زۆرە، ئەوە لە پشتی ئەو ئەسپە بۆم ئامادە کردووی، لایەکی پڕە لە ئۆقیەی ئاڵتون و درهەم، لە ژێر ئەو دەوارەی لای مەڕەکاندا چەندین ئاڵتونم شاردۆتەوە، بڕۆ تەماشا بکە چیت بە دڵ بوو بیهێنە. ماکوان، دەست خۆش. چووم جوانترین ئاڵتوون لە ژێر دەواری مەڕەکاندا کە نومەیر شاردبوویەوە هەڵم بژارد. پارچەیەک ئاڵتوونی جوانم بۆ هەڵبژارد لەبەر ئەوەی زۆر لە بوسەینە دەچوو. بڕیارماندا دوای ئەوەی ماندوێتیم دەربچێ ئەمشەو بمێنمەوە لە بادیەی خۆمان و دوای لەگەڵ نومەیر بۆ بەیانی کەوتینە ڕێ بۆ مەککە. لە ڕێگا لەگەڵ نومەیر قسەمان دەکرد، باسی ئەوەمان دەکرد کە ئێستا کاتی وەحییە. باسی ئەوەم بۆ نومەیر دەکرد کە وەحی لە قورئاندا چۆن باس کراوە، ئامانج چییە لە باس کردنی. بە دەم ڕێگاوە تا گەیشتینە ماڵی باهیلە گفتوگۆیەکی باشمان لەگەڵ نومەیر کرد، کە گەیشتین لە دەرگا تەختەکەیانم دا، پێم وتن دوو کەسین دەتوانین بێینە ماڵەوە؟ نەفیسە وەڵامی داینەوە و ڕێگەمان پێدرا. لەگەڵ کوڕێکدا هاتن بەرەو ڕوومان و بەخێرهاتنیان کردین. کە چووینە ژوورەوە پارچە ئاڵتوونەکەم داوە بە باهیلە و زۆر سوپاسم کرد. پارچە ئاڵتوونێکی ترم هەڵبژاردبوو بۆ نەفیسە، دامە دەستی و پێم وت، سوپاسی ئەو شەهامەتەت دەکەم کە هاتیت ئازادت کردم. ئاگام لێ بوو براکەی کە لە تەنیشتیەوە دانیشتبوو پێی ناخۆش بوو، بە تووڕەییەکەوە سەیرێکی کردم. ناحەقی ناگرم لە بەرچاویدا کوڕێک پارچە ئاڵتونێک بدا بە خوشکەکەی وەکو دیاری، بۆیە دەسم کرد بە بەر پشتوێنەکەمدا کیسەیەک درهەمم دایە، پێم وتن کە ئێمە قەرزاری ئێوەین زۆر کاری چاکەتان هەیە بەسەرمانەوە، چووم بۆ لای باهیلە لە بەرچاویاندا سەریم ماچ کرد زۆر ڕێزم لێگرت، بەڵام هەستم کرد نەفیسە چووە دڵم لەبەر ئەوەی شێوەی بوسەینەی زۆر تێدابوو لە دڵی خۆمدا هێشتمەوە. وام دانابوو بە نومەیر بڵێم جارێکی تر لەم زەمەنەدا ژن دەهێنمەوە. چوومە لای باهیلە و وتم، با بچین بۆ ماڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم، هیچ نەبێ بە خزمەتی ئەو پێغەمبەرە ئازیزە بگەین، دوای ئەوەی بە خزمەتی گەیشتین دێینەوە لە لاتان ئیسراحەت دەکەین. باهیلە هەڵسا و بردینی بۆ ماڵی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، لەبەر ئەوەی پیر بوو زۆر بە هێواشی دەڕۆشت، هەرچی وتم با سواری ئەسپەکەی خۆمت بکەم قەبووڵی نەبوو، دیار بوو نەیدەوێرا. چووینە بەر دەرگای ماڵی پێغەمبەر صلی اللە علیە وسلم. لە دەرگا درا خزمەتکارێکی ماڵ و خەدیجە کردیەوە. باهیلە، محەمەد لە ماڵە؟ خزمەتکارەکە، نەخێر لە ئەشکەوتی حەڕا لە خەڵوەتدایە. باهیلە هاتەوە بۆ لام و وتی، مانگی ڕەمەزانە، لەم مانگەدا پیاوانی قوڕەیش دەچنە خەڵوەتەوە، ماوەیەک دەمێننەوە تا ئەم مانگە تەواو دەبێ. ماکوان، بپرسە با خاتوو خەدیجە بێتە دەرەوە ئەو ببینین. باهیلە ڕووەو خزمەتکارەکە، خەدیجە لە ماڵە؟ بانگی بکە قسەی لەگەڵ دەکەم. خزمەتکارەکە، نا چووە لەگەڵ منداڵەکانیدا بۆ لای گەورە و سەردارمان محەمەد، خواردنی بۆ بردووە و منداڵەکانیشی لەگەڵ خۆی بردووە بۆ بینینی باوکیان. کە وای وت بڕیارماندا لەگەڵ نومەیر بڕۆین بەرەو شاخی نوور کە ئەشکەوتی حیڕای لێیە. ئەوانمان بەجێ هێشت، هەرچەندە لە ڕێگادا مەیموونێکی زۆری لێ بوو، هەموو برسی بوون، داوای خواردنیان دەکرد، ڕێگەیان لێ دەگرتین بۆ چوونمان بۆ شاخەکە، ئەو شاخە یەک پارچە مەیموون بوو. نزیکی ئەشکەوتەکە بووینەوە، بە هیچ شێوەیەک ئەسپەکانمان نەدەهاتن و هەنگاویان هەڵنەدەهێنایەوە. تا ناچار ئەسپەکانمان بەستەوە و ویستمان بە پێ سەر بکەوین بۆ ناو ئەشکەوتەکە بە خزمەت پێغەمبەر صلی اللە علیه وسلم بگەین. هەر چۆن بوو کەوتینە ڕێ، لە سەر داخستنێکدا ئەشکەوتەکەمان لێ ون بوو. هەر دەگەڕاین نەماندۆزیەوە، هەر لە جێگای خۆماندا بووین. دوای ماندووبوونێکی زۆر هەستمان کرد کە ئەمە شتێکی سادە نییە، ناتوانین بچینە ئەو جێگایە و بۆمان نادۆزرێتەوە، بەڵام هەر جەختم دەکردەوە کە هەر دەچینە ناوەوە، قاچ و دەستی پێغەمبەر گیان صلی اللە علیه وسلم ماچ دەکەم، بەڵام هەر ئەنجامی نەبوو، زۆر خەفەتم خوارد، زۆر ماندوو بووین و ئەشکەوتەکەشمان نەدۆزیەوە، دڵنیا بووم کە لەو دەورەدایە، لە ناکاو خەو دایگرتین، چووینە بن تاشەبەردێک خەومان لێکەوت. هەڵساین لە خەو، لە بەردەم ئەشکەوتی حەڕاءدا بووین، لە خۆشیدا خۆم کرد بە ناو ئەشکەوتەکەدا، کەچی کەسی لێ نەبوو، هەرچی هاوارم کرد یا رسول اللە، یا نبی اللە صلی اللە علیە وسلم، هیچ دەنگێک نەبوو، نومەیریش وەکو من دەگەڕا، هیچ کەسێکی لێ نەبوو. ماکوان، وەحی بۆ هاتووە و گەڕاوەتەوە بۆ ماڵەوە، من و تۆش زیاتر لە ڕۆژ و شەوێک خەومان لێ کەوتووە لە بن ئەو تاشە بەردە. نومەیر، چۆن شتی وا دەزانی؟ ماکوان، چونکە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ماوەی مانگێک دەمێنێتەوە لەم جێگایەدا، لێرە نەماوە، واتە وەحی بۆ هاتووە و گەڕاوەتەوە ماڵەوە، بەوەشدا دەزانم کە زیاتر لە شەو و ڕۆژێک خەوتووین، ئەو کاتەی هاتین خاتوو خەدیجە و منداڵەکانی دەهاتن بۆ لای و خواردنیان بۆ هێنابوو، لەوانەیە دوێنێ شەو وەحی بۆ هاتبێ کە شەوی قەدر بووە و گەڕاوەتەوە بۆ ماڵەوە. نومەیر، ئێستا چی بکەین؟ بگەڕێینەوە بۆ مەککە؟ ماکوان، زۆرم برسییە چەند ڕۆژە نان و ئاومان نەخواردووە، با شتێک بخۆین بەڵکو تۆزێک هێزمان تێبێتەوە. چووینەوە بۆ لای ئەسپەکانمان، خواردن و شتەکانمان مەیموونەکان خواردبوویان، بە ناچاری گەڕاینەوە بۆ بادیەی خۆمان لە ژێر دەواری خۆماندا ماینەوە و لەوێ پشوومان دا. دوای پشوودان لەگەڵ نومەیر کەوتینە قسە و باس، باسی ئەوەمان دەکرد کە ئێستا بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم سەردەمی هاتنی وەحیە. نومەیر، خاتوو عائیشە بۆمان دەگێڕێتەوە لە باسی هاتنی وەحیدا دەفەرموێ، پێش هاتنی وەحی چەند نیشانەیەکی هەبوو، لەوانە بینینی خەون کە هەموو خەونەکان وەک پرشنگی بەرەبەیان دەهاتنە دی، ئەم خەونە بە شەش مانگ پێش هاتنی وەحی بەردەوام بوو لەگەڵ پێغەمبەردا صلی اللە علیە وسلم، ئەمە سەرەتا بوو بۆ ئەوەی بزانێ ئامادە دەکرێ بۆ کارێکی گرینگ ئەویش پێغەمبەرایەتیە. هەرچەندە ئەمە یەکەم ئامادەباشی نەبوو، بەڵکو زۆر شتی سەیرتر باس دەکا. خاتوو عائیشە دەفەرموێ، هەموو بەردەکانی مەککە سڵاو و دروود و خۆشەویستیان بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەنارد. سەروەرمان صلی اللە علیە وسلم دەفەرموێ، بەردێک نییە لە شاری مەککە و دەوروبەریدا بەلای ڕۆشتبێتم و سڵاوی لێ نەکردبێتم. پێش هاتنی وەحی پێش بوونی بە پێغەمبەر صلی اللە علیە وسلم لەت کردنی سنگی موبارەکێتی، کە ئەم ڕووداوە لە سەحیحی بوخاری و موسلیم و مەسنەدی ئیمام ئەحمەد و سەحیحی ئیبن حەبان و زۆرێکی تر لە گێڕەوانی فەرموودەکان هاتووە. لە تەمەنی منداڵیدا سینەی لەت کراوە، ئەو خاڵە ڕەشەی کە بەشی شەیتانە لەسەر دڵی لابراوە، پاشان پاک شۆراوە بە ئاوی زەمزەم و لە ناو قاپێکی ئاڵتونیدا. ئەنەسی کوڕی مالیک ڕەزامەندی خوای لێ بێت دەفەرموێ جێگای دوورینەوەکەی بە سنگی پێغەمبەرەوە صلی اللە علیه وسلم دیار بووە. ماکوان، ڕاستە منیش لە کتێبەکەی فەرغەلی براتدا خوێندوومەتەوە. نومەیر، جا حیکمەتی ئەو شەق کردنە ئامادەکاری بووە بۆ وەرگرتنی وەحی بە دڵێکی پاک. ئەم ڕووداوە باسێکی ئیمانییە بۆ خەڵکی بەگشتی، بۆ خەڵکی شاری مەککەی ئەو سەردەمە و سەردەمی خۆشمان، جۆرێکە لە ئامادەکردنی خەڵکی و بەتایبەت پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ ئەوەی ئامادەی ببێت کە لە داهاتوویەکی نزیکدا دەبێتە پێغەمبەر و وەحی بۆ دادەبەزێ. ئەم هەواڵی سینگلەتکردنەی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ناو شاری مەککەدا بڵاو بوویەوە، تەنانەت لە ناو هەموو عەرەبدا دەنگی دایەوە، زۆر جار محەمەدیان بەوە دەناسیەوە دەیانوت ئەو لاوەی کە سنگی شەق کراوە لەلایەن فریشتەیەکەوە. هەموو خەڵکی ئامادە کرا بۆ ئەوەی ئەو لاوە لە داهاتوودا کارێکی گەورەی پێ دەسپێردرێ لە ڕووی ئیمانیەوە ئەو دەمە و ئێستا و داهاتووشمان ئەوەمان بۆ دەردەکەوێ کە توانا و قودرەتی خوای پەروەردگارمان چەندە گەورەیە ئێستا نەشتەرگەری دەکرێ بە دەستی مرۆڤ جێگای سەرسوڕمانی کەس نییە بە پێشکەوتنی زانستی هەژمار دەکرێت، بەڵام خوای پەروەردگاری ئێمە لەو سەردەمەدا بە فرمانی خۆی گەورەترین نەشتەرگەری سنگ کراوە کە قورسترین جۆری نەشتەرگەری بووە بە فریشتەکان کردوویەتی بۆ ئەوەی ببێتە پەند و ئامۆژگاری بۆ مرۆڤایەتی و توانا و هێز و گەورەیی خۆی بۆ مرۆڤەکان نیشان بدات و بە خەڵکی ئەو سەردەمە بڵێ کە محەمەد کەسێکی تایبەتە. هەرچەندە ئەم باسە بۆ خۆی باسکردنی قورسە لە ڕووی بڕواهێنان پێی، هەڵبەت بۆ ئیمانداران نا، بەڵکو بۆ بێ باوەڕان، هەر وەکو ڕووداوی ئیسرا و میعراج و لەت کردنی مانگ و زۆرێکی تر لەو ڕووداو و پەرجۆیانەی کە مرۆڤ لە بەردەمیدا دەستەوسانە و لە سەردەمی پێغەمبەردا صلی اللە علیە وسلم ڕووی داوە هەمووی بۆ تاقیکردنەوەی مرۆڤ بە ئەنجام گەیەنراوە و بۆتە موعجیزە. ماکوان. ڕاستە منیش بە خزمەت فەرموودەیەکی گەیشتووم لە بوخاریدا کە لە خاتوو عائیشە دەگێڕێتەوە و دەفەرموێ، سەرەتای دەستپێکی وەحی بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم بە خەونی باش و چاک دەستی پێکرد، هەموو خەونەکان وەکو گزنگی بەرەبەیان دەهاتنە دی، پاشان حەزی بە تەنهایی دەکرد، دەچووە ئەشکەوتی حیڕا، لەوێ بیری دەکردەوە بۆ ماوەیەک لەوێ دەمایەوە، لە کەسوکاری دوور دەکەوتەوە. ئەم ڕەوشەی بەردەوام دەبوو، جاری وا هەبوو درێژەی دەخایاند، زۆر جار خاتوو خەدیجە لە ئەشکەوتەکە خۆراکی بۆ دەبرد، بەردەوام دەمایەوە بە تەنهایی تاکو خودای گەورە وەحی بۆ نارد لە ئەشکەوتی حیڕا، خوای گەورە وای کرد لە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە ئەو ماوەیە هەست بە بیرکردنەوە و تێڕامان بکا لەم گەردوونە، بە تایبەت لە مانگی ڕەمەزاندا بیری دەکردەوە کە دەبێت ئەم گەردوونە هەروا بە بێهودەیی دروست کرابێت یاخود خودایەک نەبێ کە سەرپەرشتی هەمووی بکا. هەرچەندە عەرەب بە شێوەیەکی گشتی خوایان دەپەرست، بەڵام لە ڕووی بەندایەتییەوە هاوبەشیان بۆ دائەنا، بەڵام لە ڕووی گردکارییەوە بڕوای تەواویان هەبوو کە خوای دروستکاری ئەم گەردوون و بوونەیە، بەڵام نەیاندەزانی چۆن خوا بپەرستن بە ڕاست و دروستی. نومەیر، لێرەدا دەبێت ڕوونکردنەوەیەکی پێویست بدەم، ئەویش ئەوەیە نازانم زۆرێک لە ژیاننامەی سەروەرمان ئاماژەی پێنەکراوە، هەندێک لە بێباوەڕان بە هەلی دەزانن لەو ڕێگایەوە ڕەخنە لە موسوڵمانان بگرن و گومانیان بۆ دروست بکەن، ئەویش بریتیە لەوەی کە پێغەمبەر، صلی اللە علیە وسلم، خەڵوەتی کردووە نەک لە خەڵکی دابڕابێ. خەڵوەت و دابڕان دوو مانای جیاوازن، من نازانم کامیانی بۆ بەکاربهێنم باشترە. نومەیر، تێبینییەکی جوانە، بەڵام با بۆت شی بکەمەوە. خەڵوەت لە زمانی عەرەبیدا واتە خلوە، دابڕان لە زمانی عەرەبیدا واتە اعتزال. پێغەمبەرمان صلی اللە علیە وسلم لە مانگی ڕەمەزاندا خەڵوەتی دەکرد، واتە وەکو ئیعتیکاف وابوو، بۆیە ناوم ناوە ئیعتیکاف، چونکە ئەم بەندایەتیە لە سەردەمی مەدینەدا سەروەرمان کردوێتی. لە ڕەمەزاندا خەڵوەتی دەکرد، بەڵام لە خەڵکی دا نەبڕاو بوو، هەمیشە لە ڕووی کۆمەڵایەتیەوە پێغەمبەر، صلی اللە علیە وسلم، لە ناو خەڵکیدا بوو، پەیوەندیەکی باشی هەبوو لەگەڵ هەموو چین و توێژەکانی ناو کۆمەڵگەی مەککە. ئەو کەسەی کە تێکەڵاوی خەڵکی دەکا لەسەر ئازارەکانیان ئارام دەگرێ، خەریکی چاکەکارییە، ئەوە پاداشتی لای خوای گەورە زۆر بڵندە، بە پێچەوانەشەوە ئەو ئیماندارەی کە ناتوانێ لە خەڵکیدا لەسەر ئازارەکانیان ئارام بگرێ ئەوا هیچ پاداشتێک وەرناگرێ، هەر وەکو لە فەرموودەیەکدا هاتووە. زۆر گرینگە مرۆڤی ئیماندار بە ئاگا بێ لە چۆنێتی تێکەڵاوبوونی و تێکەڵ نەبێ بە خراپەکانیان. پێغەمبەر صلی اللە علیە وسلم هەرگیز لە مەجلیسی گاڵتە و گەپ و قسەی بێ مانای بێ باوەڕان دانەدەنیشت، بە تایبەت ئەو جێگایەی کە پەرستنی بت و پەیکەرەکانیان بوو، بەڵام لە زۆر کاری تردا هاوکاری دەکردن کە گشتی بوو، پاشان هەندێکیان پەیوەندی هەبوو بەسەر موسوڵمانانیشەوە، هەروەها هاوکاری دەکردن وەک بیناکردنەوەی کەعبە و حیلفی فزوڵ و هەتا دوایی. فەرموودەیەک دەگێڕنەوە لە ئیمامی حاکم و بەیهەقی کە گوایە پێغەمبەر صلی اللە علیە وسلم کاتێک لاو بووە گوێی لە دەنگی مۆسیقا بووە، بە زللەیەک خوای گەورە خەوی لێ خستووە. لە ڕاستیدا ئەم فەرموودەیە هەر زۆر لاوازە و ئیبن کەسیر و شێخ ئەلبانی بە لاوازیان داناوە، چونکە موسوڵمانان ڕاستە تێکەڵاوی خەڵکی دەبێ، بەڵام لە هەست و سۆز و شعوردا جیاوازی هەیە، هەروەک چۆن سەید قوتب لە کتێبە نایابەکەیدا بە ناونیشانی، معالم فی الطریق، لەوێدا سەید ڕەحمەتی خوای لێ بێ بەم شێوەیە ناوی لێ ناوە و دەڵێ، ڕاستە موسوڵمان بە لاشە لەگەڵ جاهیلان و بێباوەڕاندا تێکەڵە، بەڵام جیاوازییان زۆرە، هەمیشە یەک ناگرنەوە لە دید و ڕێ و مەنهەج، بەڵکو تێکەڵاوی بۆ چاکسازییانە. کەواتە ئەگەر پیاوچاکان داببڕێن لە فێرکردنی خەڵکی، کێ بێت بە بەربەست نەهێڵێت بێتە بەردەم موسوڵمانان؟ یان کێ دەتوانێ هاوکاری خەڵکی بێت ئەم دینە و بانگەوازەیان بۆ ڕوون بکاتەوە؟ گومان نییە دەبێ خەڵکانێک هەبێ ئامادەی ئەوەی هەبێ کە لە ناو خەڵکیدا بانگەوازی ئەم ئیسلامە بگەیەنێ. ماکوان. وەڵاهی قسەیەکی جوانە ڕەحمەتی خوا لە سەید بێ. لە نەرویج بیستم کە بانگخوازێکی بەڕێزی خەڵکی تورکیا لە وڵاتی ئەڵمانیا دەچێتە ناو دیسکۆکانەوە بانگەوازی لاوە تورکەکان دەکا. جاری وا هەیە 20 کەس بۆ 50 کەس لە ناو باڕ و دیسکۆکاندا دەهێنێتە دەرەوە. لە وڵاتی نەرویج کۆمەڵێک خەڵکی بەڕێز هەن بە ناوی مزگەوتی مەدەنی، ئەوانیش لەسەر جادەکاندا بانگەواز دەکەن. هەروەها هاوشێوەی ئەمانە لە وڵاتانی وەکو بەڕیتانیا و فەڕەنسا و ئەوروپا بە گشتی دووبارە دەبێتەوە. نومەیر. ڕاستە زۆر کارێکی باشیان کردووە، جا ئەگەر بە وردی سەرنجی ژیانی سەروەرمان بدەین و هەڵوەستەیەک بکەین، دەبینین ئامادەکردنی سەروەرمان بۆ پێغەمبەرایەتی صلی اللە علیە وسلم بە قۆناغ بووە. لە سەرەتاوە سڵاوکردنی بەرد و پاشان سنگ لەتکردنی، مەبەستم ئەوەیە ئامادە کراوە بۆ ئەوەی دوای ئەم کارە قورسە بانگەواز لەسەر شان هەڵبگرێ. هەموو دەزانین لە تەمەنی 40 ساڵیدا دەبێتە پێغەمبەر صلی اللە علیە وسلم، کەواتە پرسیار ئەوەیە ئەم هەموو ماوەیە تەنها هەر ئامادەکردنی سەروەرمان بوو بۆ ئەم کارە بۆ هەڵگرتنی ئەم ئەمانەتە گەورە و قورسە؟ دەبێ بپرسین حیکمەت چییە ئەو ئامادەکارییە باشەی بۆ کراوە؟ لە دوای تەمەنی 40 ساڵیەوە بانگەوازی پێغەمبەرایەتی دەکا کەمترین تەمەنی پێغەمبەرایەتی بووە ئەوەی تر ئامادەکاری بووە هۆکاری چییە؟ ماکوان. دەتوانین بڵێین ئێمە بۆیە لێکۆڵینەوە لە ورد و درشتی ژیانی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم دەکەین بۆ ئەوەی شوێن پێکانی هەڵبگرینەوە بۆیە من و تۆش لێرەین نومەیر خوای گەورە ئەوەمان فێردەکا لە ژیانیدا لەسەر ئەو دید و ڕێیە پەروەردەمان دەکا ئەویش پلەکاری و قۆناغکارییە مرۆڤ ناتوانێ هەموو کارێکی قورس بە یەکجار بخاتە سەرشانی بەڵام کە پەروەردە کرا لەسەری بە پلەکاری بوو، دوای ئامادەباشی بۆ کرا، ئەوە هەموو کارێکی قورسی بەلاوە ئاسان دەبێ، بۆیە پەیامەکەی سەروەرمان محمد صلی اللە علیە وسلم هەمووی بە پلەکاری و قۆناغکاری بووە. نومەیر، زۆر ڕاستە و زۆر جوان پەیت پێ بردووە، پلەکاری سوننەتی خوای گەورەیە و ئەم سوننەتەش بۆ گۆڕانکاریی و چاکسازییە، چونکە هەموو پەروەردەیەکی باش پێویستی بە پلەبەندی و قۆناغکارییە، فەرمان بە چاکە و ڕێگری لە خراپە هەر پێویستی بە پلەبەندی و قۆناغکارییە. تەمەنی سەروەرمان پێغەمبەر صلی اللە علیە وسلم 63 ساڵ بوو، بەڵام ماکوان وەکو پێم وتی 23 ساڵ تەنها کاری پێغەمبەرایەتی کردووە، ئەوەی تری لە ئامادەباشیدا بووە بۆ هەڵگرتنی ئەم پەیامە. لێرەدا ئەوەم مەبەستە کە بیگەیەنم، هەمیشە سەردەمی کۆکردنەوە و وزە و هێز و دەسەڵات، ئیعداد، زۆرترە لە سەردەمی سەرکەوتن. خەڵکانێک لەوانەیە وا بیر بکەنەوە و بڵێن زۆرترین تەمەنی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ پێغەمبەرایەتی بەکار بهاتایە سوودی زیاتر دەبوو بۆ ئوممەتەکە، بەڵام خوای گەورە هەمیشە لە هەموو دەستپێکێکی کارکردنێکدا دەیەوێ ئەوە بە موسوڵمانان بگەینێت و کردوویەتیە شەریعەت و مەنهەج و دید و ڕێیەک کە ئەم سوننەتە گۆڕانکاری بەسەردا نایە چونکە سەردەمی کۆکردنەوەی وزەکان و دەستپێکی هەموو کارێک پێویستی بە هەوڵێکی باش هەیە بۆ پەروەردەکردنی خەڵکی بۆ ئەوەی نوخبەی باش دروست ببێ بۆ ئەوەی دوای بتوانن کارەکە بە ئەنجام بگەیەنن هەر ئەوەشە لێرەدا بیری تۆی دەخەمەوە و دەڵێم ئەو ماوەی کە 40 ساڵی ژیانی پێغەمبەر بۆ ئامادەکاری بوو بۆ ئەوەی 23 ساڵ پێغەمبەرایەتی بکا خوای گەورە خۆی پەروەردەی کرد بۆ ئەو مەبەستە خۆ دەکرا لە کون فەیەکونێکدا هەموو شاری مەککە موسوڵمان ببێ، بەڵام ئەمە سوننەتی خوای گەورە نییە، چونکە دوای مرۆڤەکان توانای کارکردن و هەوڵ و کۆششیان نامێنێ، وەکو خەڵکانێکی تەمەڵ هەموو دادەنیشتن و چاوەڕوانی موعجیزە دەکەن، خۆیان دەم دادەچەقێنن بۆ ئەوەی خواردن بکەن بە دەمیانەوە، بەڵام ئەمە سوننەتی ئیسلام نییە و خوای گەورە هەرگیز نەیویستووە پێغەمبەرانی وا بار بهێنێ، چونکە دوای گەلانی تر چاویان لێدەکەنەوە. ئەم ئیسلامەش ئاخافتنە لەگەڵ ناخی مرۆڤدا، لەگەڵ هەست و بیر و هۆشیدا کار دەکا، پێویستە لەگەڵ ویستی مرۆڤ و ژیان و کار و باریان بێتەوە. هەر بۆیە خوای گەورە بەو شێوەیە ناردوێتیە خوارەوە کە پێغەمبەران بۆ گۆڕانکاری لە هەموو کەس ناڕەحەتتر بوون، پاشان ئەوانەی کە شوێنکەوتووی ئەوان بوون هەموو ئەو کردەوەیان لەگەڵدا دووبارە کراوەتەوە. پێویستە پەند و ئامۆژگاری لەم شێوە پەروەردەییە وەربگرین. لە دوای 40 ساڵ حەزرەتی جوبریل سەلامی خوای لێ بێ لە خەڵوەتی دا لە ئەشکەوتی حەڕا دێتە لای. ئەو ساتە وەختە ئیتر بە خلوودی لە مێژووی مرۆڤایەتی دا دەمێنێتەوە. ئەو ڕووداوە بۆ ماوەی 600 ساڵە ڕووی نەداوە. هیچ پێغەمبەرێک لەو ماوەیەدا بۆ سەر زەوی ڕەوانە نەکراوە. لە دوای وەفاتی پێغەمبەری صلی اللە علیە وسلم دووبارە نابێتەوە. کۆتایی دێت بە سروشت تا ڕۆژی قیامەت. لەم ساتەوەختەدا حەزرەتی جوبریل سەلامی خوای لێ بێت لەسەر شێوەکاری پیاوێکدا دەچێتە لای پێغەمبەرمان صلی اللە علیه وسلم. ماکوان، بۆ لە شێوەی پیاوێکدا، ئەی بۆ لە شێوەی مەلائیکەت نەچووە؟ لەگەڵ نومەیردا لە ئەشکەوتی حیڕادا مابووینەوە، گفتوگۆمان دەکرد تا گەڕاینەوە بۆ ژێر دەوارەکەمان بۆ بادیە، باسی ئەوەمان دەکرد و بەدوای حیکمەتی ئەوە کەوتبووین و پرسیارم لە نومەیر کرد، بۆچی لەسەر شێوەی مرۆڤ حەزرەتی جوبریل خۆی نیشانی پێغەمبەر صلی اللە علیه وسلم نەداوە؟ نومەیر، بە هۆکاری ئەوەی مرۆڤ لە مرۆڤ ناترسێ، لەو ساتەوەختەدا ئەگەر لەسەر شێوەی مرۆڤدا نەبێ شتێکی ترسناک دەبێ بۆ محەممەد، لەگەڵ ئەوەشدا پێغەمبەر صلی اللە علیه وسلم هەر ترسا، چونکە کەسێکی نەناسراو بوو نەیدەناسی. ماکوان، بۆ دەبێ لەو کاتەدا پێغەمبەر صلی اللە علیه وسلم بترسێ؟ نومەیر، وەرە بزانین پێغەمبەر صلی اللە علیه وسلم خۆی بۆمان باس دەکا، باش بیخوێننەوە بۆچی ترساوە. خاتوو عائیشە دەگێڕێتەوە، لە ناکاو بێ هیچ پێشەکیەک، بێ سڵاو و بێ هیچ وتەیەکی تر، بێ ئەوەی خۆی بناسێنێت، تەنانەت لە خودی پێغەمبەری صلی اللە علیه وسلم هیچ پرسیارێکی نەکرد، هەر وەکو بیناسێنێ ڕووی دەمی تێدەکات و پێی دەڵێ بخوێنە. پێغەمبەر صلی اللە علیه وسلم ئاگای لە هیچ نییە، نازانێ هیچ بخوێنێ، چونکە پێغەمبەر صلی اللە علیه وسلم نە خوێندەوارە، نە دەزانێ بنووسێ، نە دەزانێ بخوێنێتەوە، بەڵام ئەو لە پڕ دەڵێ بخوێنە. سەروەرمان محمد صلی اللە علیه وسلم زۆر بە ئەدەبەوە دەفەرموێ من خوێندەواریم نییە. پێغەمبەریش صلی اللە علیه وسلم هیچی لێ نەپرسی. نەفەرمووی تۆ کێی؟ نەفەرمووی چیت دەوێ؟ چونکە سەرسام بوو کە لە پڕ خۆی کرد بە ناو ئەشکەوتەکەدا، پێی دەڵێت بخوێنە. لە دوای ئەویش کە سەروەرمان پێی دەڵێ من خوێندەواریم نییە، لێرەدا ترسەکەی سەروەرمان دەست پێ دەکات و دەفەرموێ، لێم نزیک بوویەوە باوەشی پێدا کردم، گوشیمی بە خۆیەوە. پێغەمبەرمان صلی اللە علیە وسلم دەفەرموێ، حەزرەتی جوبریل بە توندی سەروەرمانی گوشی بە خۆیەوە، چونکە حەزرەتی جوبریل زۆر بەهێز بوو، پێغەمبەریش خۆی بونیادی لاشەی زۆر بەهێز بوو، بەڵام ئەو لە پێغەمبەر بەهێزتر بوو، لەبەر ئەوەی لە ڕەگەزی مرۆڤ نەبوو، بەڵکو فریشتە بوو. پاشان دەفرموێ، لە گوشینەکە وازی لێ هێنام. بۆ جاری دووەم دیسانەوە دەیگوشێتەوە بە خۆیەوە. دیسان دەفەرموێ بخوێنە. گوشیمیەوە بە خۆیەوە. ئەوەندە بەهێز بوو وا هەستم دەکرد خەریک بوو پەراسووەکانم بشکێت. بەڵام بۆ جاری دووەم سەروەرمان پێی دەفەرموێ. من خوێندەواریم نییە. بۆ جاری سێیەم هەمان کردار دەکاتەوە. پێغەمبەر صلی اللە علیە وسلم دەفەرموێ، من خوێندەواریم نییە. ئینجا واز لە گوشینی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم دەهێنێت. ماکوان، بۆ ئەم کارەی ئەنجامدا لەگەڵ سەروەرمان پێغەمبەر صلی اللە علیە وسلم. نومەیر، بۆ ئەوەی بگاتە ئەو هەستەی کە ئەو کەسە خەیاڵ نییە هاتۆتە لای، یاخود خەون نەبووە، بەڵکو ڕاستییە، یان بە باری دەروونی تێنەگات، بە تەواوەتی دڵنیا بێ هەست بەوە بکا کە ڕاستییە و واقیعییە و ڕەوشەکە بەرجەستەیە، دیسانەوە دڵنیا بێ خەوی نەدیوە. حەزرەتی جوبریل دەفەرموێت، ئەی محەممەد صلی اللە علیە وسلم بخوێنە بە ناوی پەروەردگارتەوە کە هەموو شتێکی دروست کردووە، ئادەمیزادی لە چەند خانەیەکی خۆهەڵواسەر لە ناو منداڵاندا دروست کردووە، بخوێنە، پەروەردگاری تۆ خاوەنی ڕێز و بەخششی بێ سنوورە، ئەو زاتەیە کە بە هۆی قەڵەمەوە زانست و زانیاری فێر دەکا، ئادەمیزاد فێری ئەو شتانە دەکا کە نایزانێ، بێ ئاگایە لێیان. ئەم پیاوە کێ بوو؟ چۆن پەیدا بوو؟ بۆچی لە دوای ئەو وتانە ون بوو؟ پێغەمبەر هیچ نازانێت تا ئەو ساتەوەختەیش، لە کاتێکدا خۆی زۆر لە ڕووی قسەکردنەوە لە ناو عەرەبدا جوانترین شێوە دەربڕینی هەبوو بۆ زمانی عەرەبی، دەزانێ ئەم چەند وشەیە لە وشەی مرۆڤ ناچێ، هەموو مرۆڤایەتی لە بەردەم ئەم وشانەدا دەستەوسانە. ئەم کەسە کە پەیدا بوو لە پڕ نەما و باسی ئەو خوایە دەکا کە محەممەد بە شوێنیدا دەگەڕێ، سەردەمانێکە پێغەمبەرمان صلی اللە علیە وسلم ئیعتیکاف و بیر و هۆشی لای ئەو خوایەیە کە ئەو پیاوە باسی کردووە، باسی خوای گەردوونی کردووە. ئینجا ئەو پیاوە باسی خوایەک دەکا کە ڕێزی مرۆڤ دەگرێت و فێری زانستی دەکا. ئەو کەسە هیچی پێ نەوت، ئاگاداری نەکردەوە کە دەبێتە پێغەمبەری خوا. لەو کۆمەڵە وشەیە تا ئێستا لەسەر زەویدا کەس نەیبیستووە. لەپڕ ئەو پیاوە ون بوو. پاشان محمد، صلی اللە علیە وسلم، بە هێزەوە گوشی بە خۆیەوە. لەم کاتەدا سەروەرمان دەفەرموێ، لە گیانی خۆم ترسام کە شتێکم بەسەر بێت. سەروەرمان، صلی اللە علیە وسلم، لە دوای ئەو ڕووداوە لە خەڵوەتەکەیدا دەردەچێت و بەرەو ماڵ دەکەوێتە ڕێ. لە ئەشکەوتەوە کە بە لوتکەی شاخێکەوەیە، ئێستا شاخەکە ناو نراوە بە شاخی نوور یاخود جبل النور، دێتە دەرێ بۆ ئەوەی لە جێگا و مەڵبەند و زێدی خۆی بحەسێتەوە، ئەمانی دەست بکەوێ، مەبەستم ماڵەکەی خۆیەتی لە شاری مەککەدا. ماکوان. کەواتە نومەیر با سبەینێ بچینە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چونکە لە ماڵەوەیە. ئەو شەوە خەوتین، بۆ بەیانی دەرچوین بۆ مەککە، خۆمان بۆن خۆش کرد بۆ ئەوەی بگەین بە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، لە ڕێگادا تا شاری مەککە پێکەوە قسەمان کرد، پرسیم لە نومەیر بۆچی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ترسا؟ خاتوو عائیشە لە فەرموودەیەکدا دەگێڕێتەوە و دەفەرموێ، گەڕایەوە بۆ ماڵەوە پێغەمبەرمان صلی اللە علیه وسلم چاوەکانی پڕ بوون لە ئاو. پرسیار لێرەدا ئەوەیە بۆچی پێغەمبەرمان لەو دیمەن و ڕووداوە ترسا؟ نومەیر، سەرەتا چەند هۆکارێک وای کرد کە سەروەرمان بترسێ لەو ڕووداوە کە حیکمەت بە دوای خۆیدا دەهێنێ بۆ مرۆڤایەتی. یەکەم، بۆمان دەردەکەوێ سەروەرمان محمد صلی اللە علیه وسلم مرۆڤە، و سوننەتی مرۆڤیش وا هەڵکەوتووە لە شتێ سەرسوڕهێنەر و ترسناک دەترسێ، ئەم بار و گوزەرانەش لەگەڵ موسا پێغەمبەر سەلامی خوای لێ بێت دووبارە بۆتەوە، کەواتە ئەوەمان بۆ ڕوون دەبێتەوە کە محەمەد مرۆڤێکی ئاسایی بووە وەکو هەموو مرۆڤەکانی تر و هەست و نەست و هۆشی هەبووە. دووەم، لێرەدا ئەوەمان بۆ دەردەکەوێت تا ئەم ساتە وەختەش محەمەد صلی اللە علیه وسلم نازانێ کە پێغەمبەرە و بانگەشەی بۆ ناکا، بەڵکو بە دەرکەوتن و نەمانی ئەو پیاوەی لە ئەشکەوتەکەدا پەیدا بوو نەما، ترسی لێ نیشت. کەواتە محەمەد خۆی ئامادە نەکردووە بۆ ئەوەی بڵێ من پێغەمبەرم و هەر نەیزانیوە. سێیەم، ئەم کارە بۆ ئامادەکردنی محەمەدە بۆ ئەوەی حەز بکات جارێکی تر ئەو کەسە ببینێتەوە، تەشویق بێ بۆ کارەکەی و هاندانێکە بۆ ئەوەی حەز بە بینینی بکاتەوە. چونکە لە دوای ئەو ڕووداوە چەند جار پێغەمبەر صلی اللە علیە وسلم دەڕۆشتەوە بۆ شاخی نور بۆ هەمان جێگا لە ئەشکەوتەکەدا بۆ ئەوەی ئەو پیاوە ببینێ چاوەڕێی دەکرد وای لێ هاتبوو موشتاق بوو بۆ بینینی حەزرەتی جوبریل علیه السلام. ماکوان، بەڕاستی خاتوو خەدیجەش دەورێکی جوان و ژیرانە و باشترین هاوسەری بینیوە کە لە پشتی وەستاوەتەوە. لە فەرموودەکەی خاتوو عائیشەدا پاش ئەوەی گەیشتەوە ماڵەوە ڕووداوەکەمان بۆ باس دەکات و دەفەرموێ، خاتوو خەدیجە زۆر پێغەمبەری خوای صلی اللە علیە وسلم خۆش دەویست، خۆشەویستییەک کە بۆم پێناسە ناکرێ، لە هیچ جێگایەکی سیرەی موبارەکی پێغەمبەرماندا صلی اللە علیە وسلم نەم دیوە و نەم بیستووە کە ڕۆژێک لە ڕۆژان دەمەبۆڵەیەک یان ئاژاوەیەکی خێزانی لە نێوانی پێغەمبەر صلی اللە علیە وسلم و خاتوو خەدیجە ڕەزامەندی خوای لێ بێت ڕووی دابێ. هەموو ڕووداوەکە دەگێڕێتەوە بۆ خاتوو خەدیجە، باسی ئەو ڕووداوە سەرسوڕمانەی بۆ دەکا، هەموو وشەکانی حەزرەتی جوبریل فەرمووبووی بۆی دەگێڕێتەوە و دەفەرموێت. زۆر دەترسم شتێکم بەسەر بێ یاخود دەترسم لە گیانی خۆم. نومەیر، زۆر ڕاستە خاتوو خەدیجە هەڵوێستێکی زۆر سەرسوڕمانی دەبێ، هەڵوێستەکەی زۆر سەیرە، چونکە وەک ئافرەتانی تر خێرا دەنگی لێ بەرز نەبووە و بترسێ، وەک سروشتی ئافرەتان کە بە گشتی ترسنۆکن، بەڵکو کەوتە پرسیارکردن لە سەروەرمان و ڕووداوەکەشی بە ئاسانی وەرگرت و دڵخۆشی پێغەمبەری، صلی اللە علیە وسلم، دایەوە. بەڵکو زۆر بە دڵنیاییەوە بە هاوسەرەکەی فەرموو جەختی لەسەر کردەوە. نا سوێند بە خوا، خوای پەروەردگار هەرگیز شەرمەزارت ناکا، چونکە تۆ سیلەی ڕەحم بەجێ دەهێنیت و هەموو خزم و کەسوکار بەسەر دەکەیتەوە و هەستی بەرپرسیارێتی لەسەر شانە، خۆشەویستی بۆ هەمووان دەردەبڕی، ئەوەی کە هەژار و بێدەرەتانە تۆ دەستگیرۆیی دەکەی، تۆ ڕێزی میوان زۆر دەگری، ئەی محمد صلی اللە علیە وسلم، هەمیشە بەدوای ڕاستیدا دەگەڕێیت و حەقت خۆش دەوێ. ماکوان، وەڵڵاهی وایە خاتوو خەدیجە، لە پێناسەی پێغەمبەرەوە وەسفی ڕەوشتە جوانەکانی کرد. باسی ئەوەی کرد کە هەرگیز کەسێک بەو باشییە بێت تووشی ناڕەحەتی و ئازار نابێ. هەروەها باسی هەڵسوکەوتی لەگەڵ خەڵکی، خزمەتی خەڵکی و ئارامگری و ڕاستگۆی لە ناو خەڵکیدا وای لێ کردبوو کە ئەم دید و بۆچوونە لای خاتوو خەدیجە دروست بکا. گرینگیشە ئەو کەسەی شوێنکەوتووی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەبێ هەمان هەڵسوکەوتی هەبێ، خێزان و منداڵەکانی ئەو شاهێدیەی بۆ بدەن، چونکە مرۆڤی موسوڵمان ئەگەر لەناو ماڵی خۆیدا باش نەبوو، ڕاستبێژ نەبوو، لەگەڵ دروشمە دینیەکانی ئیسلامدا، خۆ ئەگەر وا نەبوو ئیتر لەناو خانەوادەکەی خۆیدا جێگای ئەرزش نابێ، چونکە مامەڵەکردن لەگەڵ چواردەور و خەڵکیدا بە گشتی وەکو کورد دەڵێ سەنگی مەحەکە و مرۆڤی پێ هەڵدەسەنگێنرێت. نومەیر، بەڵێ ڕاستە خاتوو خەدیجە وەکو هاوسەرێکی بەوەفا و ئافرەتێکی سالار و سەنگین بە تەواوەتی پێغەمبەرمانی صلی اللە علیە وسلم ئارام کردەوە، زیاتر خۆشەویستی و هێمنی بۆ دەربڕی تا هەست بە ئاسایشی تەواوەتی بکا لە ماڵەکەیدا، ئەمەش نمونەی هاوسەری ڕێک و پێکە کە خوای متعال لە سوڕەتی الرومدا بۆمان باس دەکا. هەروەها ئەم ئافرەتە کە خێزانی سەروەرمانە صلی اللە علیە وسلم، لەو باری دەروونی خراپدا هاوسەرەکەی بەجێ نەهێشت، بەڵکو بردیە لای ئەو کەسانەی کە شارەزان لەو بوارەدا، چوونە لای کەسێک بە ناوی وەرەقەی کوڕی نەوفەل. خاتوو خەدیجە بۆ لە ناو ئەو هەموو خەڵکەدا کەسێکی هەڵبژارد بە ناوی وەرەقەی کوڕی نەوفەل. ئەم هەڵبژاردنە حیکمەت و فیترەتی پاکی خاتوو خەدیجەمان نیشان ئەدات. بەڵکو نەیبردە لای ئەو هەموو کاهین و خزمەتکارەی بتەکانی کەعبە، بەڵکو ڕۆیشت بۆ لای ئەم پیاوە کە لەسەر ئاینی کۆنەکان بوو، پاشان لە دوای جاهیلی چووە سەر ئاینی نەسڕانی. کەواتە پێویست و گرینگە ئەم پەیامە بدەین بە خەڵکی. ماکوان گیان بە هەموو لاوەکان بڵێین کە ژن دێنن ئافرەتی پابەند بە دینەوە هەڵبژێرن، چونکە ئەوە خاڵی سەرەکییە لە ژیانی مرۆڤدا، لەگەڵ پڕۆژەکەی ئێمەدا دێتەوە کە بونیادی کۆمەڵگەی موسوڵمان و ئوممەتی ئیسلامییە. بەدەم ئەم قسانەوە گەیشتینە ماڵی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، هەردووکمان لە بەردەم دەرگاکەیاندا وەستاین، لە دەرگای ماڵی پێغەمبەرماندا کەس دەرگای نەکردەوە بۆمان، دیار بوو کەسیان لە ماڵ نەبوون، دراوسێیەکیان لە کۆڵانەکەیاندا دەرگای کردەوە وتی، محەمەد و خەدیجە وتیانە دەچین بۆ ماڵی ئامۆزایەکی خاتوو خەدیجە ناوی وەرەقەی کوڕی نەوفەلە. من و نومەیر تەماشایەکی یەکترمان کرد، سوپاسی ئەو دراوسێیەیمان کرد و ڕەشمەی ئەسپەکانمان گرت و چووینەوە بۆ ناو بازاڕ. لە ناو بازاڕدا دەسووڕاینەوە، خەفەتبار بووین ئەمە دوو جارە بە خزمەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم نەگەیشتین. لە بازاڕی مەککەدا هەندێک شتومەکمان کڕی. لە یەکێک لە نادییەکانی قوڕەیش دانیشتین، ئاو و شیریان بۆ هێناین، لەگەڵ نومەیردا دەستم کردەوە بە قسەکردن و پێم وت، خۆزگە ماڵی وەرەقەی کوڕی نەوفەلم دەزانی دەچووم بۆ ئەوێ. نومەیر، خۆ دەزانی وەرەقەی کوڕی نەوفەل کێیە؟ ماکوان، بەڵێ دەزانم بە خزمەتی فەرموودەیەکی خاتوو عائیشە گەیشتووم کە باسی دەکات و دەفەرموێت. ئەم پیاوە لە بنەڕەتدا بت پەرست بووە، پاشان لە تەمەنی لاویدا دەڕواتە نەزران، مێژوو نووسان دەڵێن هەموو ژیانی لاوی خۆی لە خوێندن و نووسینی عیبرانی و خوێندنەوەی ئینجیل بەسەر دەبا. ناوی وەرەقەی کوڕی نەوفەلی کوڕی ئەسەدی کوڕی عەبدولعەزیزی کوڕی مامی خەدیجەیە، لەسەر ئایینی مەسیحییە، بەڵام تاکوو پیری لەناو مەسیحەکاندا دەمێنێتەوە. لە دوای ئەوەی کە چاوەکانی لە دەست ئەدا، دەگەڕێتەوە بۆ شاری مەککە بۆ ناو خزم و کەسوکارەکانی. تەمەنێکی زۆری هەیە، هەموو گیانی لەرزۆک بووە. وەرەقە زۆر باش دەیزانی کە لەو سەردەمەی خۆیدا پێغەمبەرێک دێ، هەواڵی درابوویە لە لایەن پیاوە ئاینیەکانی دینی نەسرانی. باش ناونیشانی ئەو پێغەمبەرەیان دەزانی، چونکە ناوی لە تەورات و ئینجیلدا هاتووە. ئەوانەی کە کتێبەکەمان پێ بەخشیون، پێغەمبەر صلی اللە علیە وسلم دەناسن، هەروەک چۆن نەوەکانی خۆیان دەناسن. بێگومان دەستەیەک لەوان ڕاستی دەشارنەوە، هەرچەندە دەشزانن کە ئەوە ڕەوا نییە. کەواتە وەرەقەی کوڕی نەوفەل شارەزا بووە لە بواری ئاینی، ئەو هەواڵانەی کە لە تەورات و ئینجیلدا هاتووە، بۆیە خاتوو خەدیجە سەروەرمان محمد صلی اللە علیە وسلم ی بردە لای. خاتوو خەدیجە دەفەرموێ، بە ئامۆزاکەم وت، ئامۆزا گوێ بگرە لە برازاکەت، مەبەستی محمدە صلی اللە علیە وسلم. وەرەقە وتی چیت دیوە کوڕی برام بۆم باس بکە. دیارە وەکو ئەدەب و ڕێزێک ئەو وشانە بەکار هاتووە لە ناو عەرەبدا وەک پەیوەندی خزم و خوێش، هیچ پەیوەندی بە پێغەمبەرمانەوە صلی اللە علیە وسلم نەبووە. سەروەرمان محمد صلی اللە علیە وسلم هەموو ڕووداوەکەی وەکو خۆی بۆ گێڕایەوە چی دیوە، ئەو کەسە کە چۆن هاتۆتە لای لە ئەشکەوتەکەدا وشەکانیشی بۆ باس کرد. وەرەقەی کوڕی نەوفەل وتی، ئەوەی کە بۆت هاتووە وەحییە، هەر وەک سروش کە بۆ موسا هاتووە. وەرەقە کارێکی زۆر گەورە باس دەکا بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم بە ڕاشکاوانە پێی دەڵێ ئەوەی کە هاتووە بۆ لات ئەوە ناوی جوبریلە و بەڕێزترین فریشتەی خوای گەورەیە ئەو فریشتەیە نایەتە سەر زەوی تەنها بۆ لای پێغەمبەران نەبێ زۆر بە ڕاشکاوانە بێ پێچ و پەنا پێی دەڵێ محەمەد تۆ دەبیتە پێغەمبەر. لێرەدا ئەوە لە بەرچاو بگرین داخۆ هەست و سۆزی پێغەمبەرمان صلی اللە علیه وسلم چۆن بێ لەم کاتەدا ئەم وشانە لە دەمی وەرەقە دەبیستێت ئیتر دەبێتە هەڵبژاردەی خوای پەروەردگار لەناو ئەو هەموو مەخلوقە خوا محەمەد هەڵدەبژێرێ بۆ ئەوەی ببێتە پێغەمبەری ئاخر زەمان. لای هەمووان ئاشکرایە پلەی پێغەمبەرایەتی بە زۆری عیبادەت و ئیجتیهادی خەڵکی نییە بەڵکو بە هەڵبژاردنی خوای پەروەردگارە، خوای گەورە لە سوڕەتی الحج دا دەفەرموێ. هەر خوا بە ویستی خۆی لە فریشتەکان و لە خەڵکیش نێردراو هەڵدەبژێرێت، بەڕاستی خوا بیسەر و بینایە. ئەو کەسەی هاتە لای هیچ ئاگاداریەکی نەدایە پێغەمبەر صلی اللە علیه وسلم، بەڵام وەرەقە زۆر بە دڵنیاییەوە دەڵێت تۆ دەبیتە پێغەمبەر. سەروەرمان محمد صلی اللە علیه وسلم لەو کاتەدا تووشی شۆک دەبێ. وەرەقە لەوە قورستر بە محمد صلی اللە علیه وسلم دەڵێ کە جێگای تێڕامانی سەروەرمان محمدە صلی اللە علیه وسلم. وەرەقە دەڵێ خۆزگە لاو بوومایە، خۆزگە تا ئەو کاتە لە ژیاندا بام هاوکارت بوومایە کە گەل و هۆزەکەت لە مەڵبەند و زێدی خۆت دەتکەنە دەرەوە. پێغەمبەرمان صلی اللە علیه وسلم بە سەرسوڕمانێکەوە فەرمووی. بۆ دەمکەنە دەرەوە؟ ئەمە لێرەدا موعجیزەیەکی ئاشکرایە کە سەروەرمان هەست بەوە ناکا گەلەکەی دەیکەنە دەرەوە، چونکە ڕێگای پێغەمبەران وایە لە ناو گەل و هۆزی خۆیاندا دەردەکرێن. ئەم هەواڵە لە ناو ئاینەکانی پێشتر دراوە. لێرەدا ئەوە دەردەکەوێت کە سەروەرمان محمد صلی اللە علیه وسلم هیچ دەربارەی گەلانی پێشووتر نازانێ مەگەر ئەوەی کە خوای گەورە دواتر لە ڕێگەی وەحیەوە بۆی دەنێرێ، خوای گەورەیش لەوە ئاگادارمان دەکاتەوە لە سوڕەتی هوددا دەفەرموێت. ئەم باسانە بۆمان کردی لە هەواڵە نادیارەکانە، نە تۆ دەتزانی و نە هۆز و نەتەوەکەشت پێش ئەم باسەی ئێمە، خۆگر و ئارام بە، پاشەڕۆژ بۆ خواناسان و پارێزەرەکانە. چونکە پێغەمبەر صلی اللە علیە وسلم بە هیچ شێوەیەک لە مانا و واتای پێغەمبەرایەتی تێنەگەیشتبوو، چونکە هیچ کات گەل و هۆزەکەی بە درۆیان نەخستبۆوە، لە ناویاندا خاوەنی کەسایەتیەکی بەهێز بوو، هەر بۆیە بە سەرسوڕمانەوە دەفەرموێ، باشە بۆچی دەمکەنە دەرەوە؟ ئینجا وەرەقە بە دڵنیایەوە بۆی دووبارە دەکاتەوە دەڵێ، بەڵێ بە دڵنیایەوە ڕاوەدوو دەنرێی، هیچ پێغەمبەرێک نەهاتووە بەو پەیامەوە لای خوای پەروەردگار و دەربەدەر نەکرابێ. نومەیر، زۆر ڕاستە ئەمە بنەمایەکی گەورەمان بۆ دەردەخا، ئەویش وەرەقەی کوڕی نەوفەل فێرمان دەکا، هەموو بانگخوازێک تووشی هەمان کرداری پێغەمبەران دەبێتەوە، چونکە ئەم ململانێیە بەردەوامە لە نێوانی ڕاستی و درۆدا، شەیتان و مرۆڤدا، حەق و باتڵدا و سوننەتێکی خواییە و تا ڕۆژی قیامەت بەردەوام دەبێ. هەر بۆیە بەردەوام وەرەقەی کوڕی نەوفەل دەڵێ. ئەگەر ئەو ڕۆژە من بوونم هەبوو بە دڵنیاییەوە سەرت دەخەم و پشتگیری لێ دەکەم بە هەموو توانای خۆم، بەڵام زانایان و کۆمەڵێک لە مێژوونووسان دەڵێن لە دوای یەک هەفتە لەو دیدارەی کە لەگەڵ سەروەرمان محمد صلی اللە علیه وسلم کردی وەرەقە وەفات دەکا ڕەحمەتی خوای لێ بێ، هەندێکی تر لە زانایان و مێژوونووسان دەڵێن مانگێک دوای ئەو ڕووداوە وەفاتی کردووە، بۆیە پێغەمبەر صلی اللە علیه وسلم هەر کات باسی وەرەقە بکرایە یان باسی نەسرانی و خراپەی نەسرانیەکان بکرایە دەیفەرموو ئاگادار بن قسە بە وەرەقە مەڵێن چونکە خوای گەورە یان بەهەشتێک یاخود دوو بەهەشتی بەخشیوە بە وەرەقەی کوڕی نەوفەل بەڵێ لە دوای ئەو ماوە کورتە وەرەقە وەفاتی کرد بەڵام ململانێکەی بە پێغەمبەرمان صلی اللە علیه وسلم ناسان ڕێگاکەی خستە بەردەم سەروەرمان و پێی ڕاگەیاند ئەم ڕێگایە هەوراز و نشێوی زۆری تێدایە. ئەم فەرموودەی وەرەقە پەیامێکە بۆ هەموو بانگخوازانی ئەم ئیسلامە کە ئەو ڕێگایەیان گرتووە. لە دوای قسەکانی وەرەقە، پێغەمبەرمان صلی اللە علیە وسلم باش وتەکانی هەڵسەنگاند و ویستی بەدوای ڕاستی وتەکانی وەرەقەدا بگەڕێ، چونکە ئەو وتانە زۆر قورس و گەورەن کە کردوێتی. بە دوای ئەوەدا دەگەڕێ کە کاری پێغەمبەران چییە، خۆیشی توانای هیچ بڕیارێک و هیچ بۆچوونێکی نییە، ناشزانێ چی لێ داوا دەکرێ، ئەو کەسەشی کە لە ئەشکەوتەکەدا هاتە لای، نەیدەزانی داوای چی لێ دەکا. ماکوان، ئێستا لە ماڵی وەرەقەین، خۆزگە لە خزمەتیاندا بوومایە لەو حیوارە موبارەکەی دەیکەن. لەم قسانەدا بووین، لەپڕ ئەوەندەمان زانی قەرەباڵغییەک دروست بوو. لە دوورەوە نەفیسەم بەدی دەکرد دەگریا و هاواری دەکرد، براکانشی بە دەوریەوە بوون. لە دوای ئەوەی کە قیژە و هات و هاوار بەرز بووە لە دوورەوە نەفیسەم بەدی دەکرد لەگەڵ براکانیدا، کە نزیک بووینەوە لێیان، بینیمان باهیلە کۆچی دوای کرد و منداڵەکانی بەسەریەوە دەگرین، لەگەڵ کەسەکانی ئەواندا چووین ناشتمان، گەڕاینەوە بۆ ژێر دەواری خۆمان، لە ڕێگادا بە نومەیرم وت، ئەگەر پێت باشە داوای نەفیسەم بۆ بکە. نومەیر دەستی کرد بە پێکەنین و وتی، لە دڵما بوو پێت بڵێم. ماکوان، ئەی تۆ بۆ ژن ناهێنی؟ نومەیر، بۆ نا، بەڵام کەس شک دەبەیت؟ ماکوان، دەرمانی خۆم بە دەستی تۆ دەکەم، تۆ داوا لە من دەکەی. نومەیر، خوا ئاسانی بکا. شەوی بەسەردا هات، جارێکی تر گەڕامەوە بۆ سەرەتا، خێزانم لە ماڵەوە ئاگاداری کردمەوە کات درەنگە، هەستە خۆت ئامادە بکە بڕۆ بۆ کار. دوای ئەوەی بە لاشەیەکی شەکەتەوە هەڵسامەوە وەکو ئەوەی هیچم نەکردبێ، بە ئاخ و ئۆفێکەوە هەڵسام چووم دەستنوێژم گرت، چاوەڕێی نوێژی بەیانیم دەکرد تا بڕۆم بۆ کار. لەسەر کارەکەم تەنها بیرم لای ژیانی ڕەسوڵ اللە بوو صلی اللە علیە وسلم. هەرچۆن بوو ئەو ڕۆژەم بردە سەر و گەڕامەوە بە تامەزرۆییەوە چوومەوە سەر کتێبەکەی فەرغەلی و لە تاواندا نەمدەزانی لە کوێوە دەست پێ بکەم. چوومە سەر ئەو باسەی سەروەرمان وای لێ هاتبوو ئاوەتە خواز بووم بۆ ئەوەی جارێکی تر لەگەڵ حەزرەتی جوبریلدا یەک ببینینەوە بۆ ئەوەی دڵنیا بێ لەوەی ئایا ئەو پەیامە چییە بۆی هێناوە. لەگەڵ ئەو هەموو چاوەڕوانییەدا ئارەزوومەندە بۆ ئەوەی حەزرەتی جوبریل ببینێتەوە جارێکی تر. بەڵام هەر دەبێت چاوەڕێ بکا چونکە لە دەسەڵاتی خۆیدا نییە. چوومە سەر هەندێک سەرچاوەی مێژوویی و مێژوونووسان کۆک نین لەسەر ئەو ماوەی لە دوای هاتنی یەکەم جاری حەزرەتی جوبریل سەلامی خوای لێ بێت، بەڵام ئیتر لە سێ ڕۆژەوە ئاماژەی بۆ کراوە تا 40 ڕۆژ کە بە شوێن حەزرەتی جوبریلدا گەڕاوە دەیویست جارێکی تر بیبینێتەوە. ئەو ماوەیە کە سروش نەهاتووە بۆ پێغەمبەرمان صلی اللە علیه وسلم زۆر کاریگەری لەسەر سەروەرمان محمد صلی اللە علیه وسلم دروست کردبوو جاری وا هەبوو دەگەڕاوە بۆ ئەشکەوتەکە بۆ ئەوەی حەزرەتی جوبریل لەوێدا ببینێ بەڵام چارە نەبوو دیسان دەگەڕاوە بۆ ماڵ یاخود زۆر جار وا بیری دەکردەوە کە دەبێت لە کوێدا بیبینێ لە جێگایەکی جیاواز لەو جێگایەدا زۆر گەڕا سەروەرمان محمد صلی اللە علیه وسلم بەڵام بێچارە بوو حەزرەتی جوبریل هەر نەهات. دوا کەوتنی جوبریل سەلامی خوای لێبێ زیاتر تەشویقی بۆ پێغەمبەرمان صلی اللە علیه وسلم زیاد کرد بۆ بینینی باشتر ئامادە بوو بۆ هەڵگرتنی ئەو پەیامە قورس و سەنگینەی کە بۆی دێت لە دواییدا چونکە خودای گەورە بانگەوازی ئیسلامی بە سەنگین و قورس ئاماژە پێکردووە. بەڵام لێرەدا جێگای خۆیەتی ئاماژە بە شتێکی گرینگ بکەم ئەویش ئەوەیە بەندایەتی لە ئیسلامدا قورس نییە بەڵکو بانگەواز و هەڵگرتنی پەیامەکە ئەرکێکی قورسە خەڵکێکی دەوێ بانگەواز بکا کە بە باشی بۆ ئەو کارە پەروەردە کرابێ جیاوازی هەیە لە نێوانی کەسێک کە بانگەوازەکە وەربگرێت و بیگەیەنێتەوە هەروەها ئاسانترە بۆ کەسێکی تر کە تەنها ئەم پەیامە وەردەگرێ. هەستی بەرپرسیارێتی لە ئەستۆ ناگرێ بۆیە زیاتر سروش دواکەوت بۆ ئەوەی پێغەمبەر صلی اللە علیه وسلم بۆ ئەو کارە سەنگینە خۆی باشتر ئامادە بکا وای لێهات سەروەرمان زۆر بێتاقەت بوو خەفەتێکی زۆری دەخوار بۆ ئەو ڕەوشەی کە بەسەریدا هاتووە جوبریلیش دیار نییە دوای ماوەیەک لە پڕ دەنگێک دێت و دەڵێت محمد تۆ بەڕاستی نێردراوی خوای لە کاتێکدا کە سەروەرمان محمد صلی اللە علیه وسلم گوێی لەم دەنگە دەبێ لە جێگای خۆیدا دەوەستێ بۆ جاری دووەم دەڵێ محمد تۆ بەڕاستی نێردراوی خوای پێغەمبەر صلی اللە علیه وسلم هەست دەکا کە ئەو دەنگە جوبریلە علیه السلام بەڵام هیچ پەیامێکی ناداتێ هەر ئەوەندە دڵنیای دەکاتەوە زیاتر پەروەردە و ئامادەی دەکەن بۆ هەڵگرتنی پەیامی ئیسلام. فەرموودەکە بەم شێوەیەیە، دکتۆر ڕاغب سرجانی لە زنجیرە باسێک بە ناوی سەردەمی مەککی ئاوا باسی دەکا، ئەم ڕیوایەتەی هێناوە. هەروەها لە دوای چەند ڕۆژێک ئیتر کاتی هاتنی پەیامە بۆ پێغەمبەرمان صلی اللە علیه وسلم. لێرەوە مژدەدان و ترساندن و هۆشداری دەست پێ دەکات. ڕێگا بڕینی سەخت و دژوار دەست پێ دەکا. سەروەر و نووری چاومان صلی اللە علیه و سلم لە باسی سروشدا خۆی بۆمان باس دەکات و دەفەرموێت، لە کاتێکدا دەڕۆشتم لە پڕ گوێم لە دەنگێک بوو، لای ڕاست و چەپم و بەردەم و دواوەم سەیر کرد هیچم نەدی، بۆ جارێکی تر بانگی کردمەوە، چاوەکانم بەرز کردەوە بۆ ئاسمان، بینیم ئەو فریشتەیە کە لە ئەشکەوتی حیڕا بینیبووم. لێرەدا سەروەرمان بۆیە دەفەرموێ فریشتە، پێدەچێ لەسەر وتەکەی وەرەقەی کوڕی نەوفەل بێ، کە ئەو بە فریشتە ناوزەدی دەکا بۆ محەمەد کە دەڵێ سروشتی بۆ موسا هێناوە. بەردەوام بۆمان دەگێڕێتەوە و دەفەرموێت. حەزرەتی جوبریل لەسەر کورسیەک لە نێوانی زەوی و ئاسماندا دانیشتبوو. دیارە حەزرەتی جوبریل ئەوەندە گەورە بووە سەروەرمان چاوی بۆ بەرز کردۆتەوە تا دەکەوێ بە پشتدا. بۆیە دەفەرموێ، ترسام و کەوتمە سەر زەوی. بە پەلە گەڕاوەتەوە بۆ ماڵەوە تا گەیشە لای هاوسەرە بەڕێزەکەی خاتوو خەدیجە، ڕەزامەندی خوای لێ بێ. دەفەرموێ دامپۆشن، دامپۆشن. چونکە سەروەرمان لەرزی لێ هاتبوو. ئەو دیمەنە تووشی لەرز و تای کردبوو. تا وای لێ هاتبوو ئاوی ساردیان پێدا دەکرد. ئیتر لە دوای ئەم ڕووداوەوە کە جوبریلی بینیەوە ئەو ئایەتانەی خوای گەورەی بۆ هێنا، دڵنیا بوو لە پێغەمبەرایەتیەکەی، لە هێز و توانایەکی بێ وێنەدا، لە چالاکیەکی زۆر ناوازەدا هەڵسایەوە لە ناو جێگاکەیدا بە خاتوو خەدیجەی فەرموو، ئیتر کاتی خەوتن و پشوودان کۆتایی هات. لێرەوە ڕاڤەی هەموو ئەو وێستگانەی بۆ ئاشکرا بوو کە سنگی شەق کرا و بەردەکانی مەککە سڵاویان لێ دەکرد، ئەو کەسەش کە هاتە لای بۆ دواجار بۆی ڕوون بۆیەوە هەمووی بەڵگەی پێغەمبەرایەتین. سەید قوتب لە ڕاڤە نایابەکەیدا بە ناونیشانی لە سێبەری قورئاندا دەفەرموێ، زیاد لە 20 ساڵ پشووی نەدا و دانەنیشت لە ناو کەس و کاریشیدا نەژیا، بەڵکو ڕاوەستا بوو بە پێوە و چالاکانە تا بانگەوازەکەی گەیاند. ئەم ئەرکە قورسەی لەسەر شانی خۆی دانابوو، ئەمانەتەکەی خەڵکی ئەم زەویەی لەسەر شان بوو، لە هەموو بوارەکاندا گەیاندی، لە ڕووی بیروباوەڕ، لە ڕووی ڕزگاری و خەبات و شۆڕش، یاخود لە هەموو مەیدانە جیاوازەکاندا. بەڵێ بەڕاستی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم لە دوای ئەوەی ئەو چەند وشانەی پێگەیشت، ئیتر دانەنیشت و بە کوچە و کۆڵان و منداڵ و پیر و جوان و لاو و ئافرەت و بەندەکاندا بانگەوازی خوای گەیاندە هەمووان. منیش حەزم دەکرد خۆم بکەم بەناو کتێبەکەدا بۆ ئەوەی بگەڕێمەوە بۆ ئەو سەردەمە بەڵام چارم نەبوو هەر دەبوو بەردەوام بم لەسەر خوێندنەوەی گەیشتمەوە سەر ئەوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم زانی وەحی بۆ هاتووە و لەلایەن خوای گەورەوە هەڵبژێردراوە بیرکردنەوەیەک دایگرتبووم ناڕاستەوخۆ شیکاریم دەکرد بۆ ڕەوشەکە و کارەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم، بەم شێوەیە کەوتبوومە بیرکردنەوە کە خوای گەورە ئاراسەی دەکات و بانگەوازەکەی بۆ هەموو خەڵکیە و دەبێت بیگەیەنێ، ئەمەش پێویستی بە نوخبەیەک هەیە کە ئەم بانگەوازە بگەیەنێ، دەبێ لە سەرەتاوە چۆن بانگەواز بکات و ئەم نوخبەیە دروست بکا تا بتوانێ لە داهاتوویەکی نزیکدا کۆڵ و ئەرکی بانگەوازەکە بخاتە سەر شانی ئەوانیش و هاوکار بن لە بانگەوازەکەیدا تا لە دوایی بانگەواز بتوانن ئەو بیروباوەڕە بکەنە ئایدۆلۆژیا و شۆڕش و بزاوتێکی گەورەی پێ دروست بکەن. ئەم شۆڕش و خەبات و گۆڕانکارییە پێویستی بە بەرنامە و نوخبە و خەڵک هەیە. ئەم سێ پێکهاتەیە دەبنە ئایدۆلۆژیا و گۆڕانکاری و خەباتەکەی پێدەسازێنێت. ئەمەش ئاراستەی خوای گەورە بوو بۆ سەروەرمان صلی اللە علیە وسلم، ئینجا تێگەیشتنی باشی هاوەڵەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم بوو، ڕەزامەندی خوا لەوانیش بێ. خەوێکی ئارامم لێکەوت لە دوای ئەوەی ماندوو بووم بە کتێبەکەی فەرغەلیەوە، دیسان گەڕامەوە بۆ سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، لەو جێگایە گەڕامەوە، سەرەتا ئەویش دەوارەکەی خۆمان بوو، جێمان هێشت و کە هەڵسامەوە لەگەڵ نومەیردا بووم، زۆر ئاسایی ڕۆژمان کردەوە، بەڵام کێشەی ئەوەمان هەبوو کە سواری ئەسپەکانمان بووین، بە هیچ جۆرێک ئەسپەکان نەدەجوڵان، واتە هەرچی سەردەکەوتین ئەسپەکانمان جوڵەیان نەبوو، لەگەڵ نومەیردا تەماشایەکی یەکمان کرد، هەستمان کرد کە خۆمان یەکتر دەبینین، بەڵام وجودمان لەو سەردەمەدا نییە، واتە تەنها من و نومەیر یەکترمان دەبینی، چونکە چووینە لای ئەو کەسانەی لەگەڵماندا بوون لە دەوارەکەدا. بە لایاندا دەڕۆشتین بانگمان دەکردن هیچ وەڵامێکیان نەبوو ئێمە وەکو شەبەحێک و کەسانێکی نادیار وابووین ئێمە ئەوانمان دەبینی بەڵام ئەوان ئێمەیان نەدەبینی لەگەڵ نومەیردا ویستمان شیکاری بۆ ئەو ڕەوشە بکەین کە تێیدا دەژین نومەیر پێی وابوو کە تەنها دەتوانین ڕووداوەکان ببینین و خۆمان هیچ وجودێکمان لەم سەردەمەدا نییە بەڵام وەکو نیعمەتێک کە دەتوانین ڕووداوی ئەم سەردەمە بە چاوی خۆمان ببینین و بزانین چی ڕوو ئەدا. لە ڕێگادا بیرم لەوە دەکردەوە چۆن ماڵی ئەرقەمی کوڕی ئەرقەم بدۆزینەوە، بچینە خزمەت ئەو هەموو هاوەڵە بەڕێزە. خۆمان گەیاندە ماڵی ئەرقەم. نومەیر شارەزا بوو لە دەرەوەی شاری مەککە بوو. کە چووینە ناو ماڵەکە ئەو هەموو هاوەڵە بەڕێزە لەوێ بوون. هەر یەکە و خەریکی خوێندنی قورئان و چۆنێتی وەرگرتنی زانستە ئیسلامێکان بوون. پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم هەر سوڕەتێکی بۆ دەهاتە خوارەوە لەوێ دەیان نووسیەوە و دەست بەجێ بەسەر یەکتردا دابەشیان دەکرد، وەکو بڵاوکراوەیەکی ڕێکخستن دەیان ناردە ناو شاری مەککە بۆ ئەوەی ئەو ماڵ و خێزانانەی کە موسوڵمان بوون بە نهێنی ئەوانیش سوودی لێوەربگرن. ئەبو بەکری سدیق لە تەنیشت ماڵەکەی خۆی لە شاری مەککە مزگەوتێکی بچووکی دروست کرد، ئێمەش لە ناو هاوەڵەکاندا دەهاتین و دەچووین بێ ئەوەی کەس بمان بینێ. ئارەزوو بووم دەست و قاچ و ناوچەوانی هەموویان ماچ بکەم، بەڵام وەک هێزێکی کارەبایی بۆم نەبوو بە هیچ شێوەیەک لێیان نزیک ببمەوە. لەگەڵ نومەیر بڕیارمان دا بەرەو شاری مەککە بڕۆین، چونکە لە ماڵی ئەرقەمی کوڕی ئەرقەم بیستمان کەوا پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە شاری مەککەدا بە ئاشکرا خۆی بانگەواز دەکا. پێغەمبەر صلی اللە علیه وسلم هەر لە یەکەمین دیداری ئەشکەوتەکە گوێی لێ بوو جوبریل تا تەشریفی برد هەر دەیفەرموو، من جوبرەئیلم و تۆش بووی بە نێردراوی خودا. ئیدی دواتر سوڕەتی المدثری بۆ هاتە خوارەوە. پێغەمبەر تا دەهات بەرهەڵستکاری زیاتری لە گەورەکانی قوڕەیشەوە بۆ دروست دەبوو، بە تایبەتی لە مامی خۆیەوە ئەبو لەهەب، بەڵام کۆمەڵێک کەس باوەڕیان پێی هێنا و بوونە شوێنکەوتووی گیانی بە گیانی، وەکو خەدیجەی خێزانی، ئەبو بەکری سدیق، عەلی کوڕی ئەبو تاڵیبی ئامۆزای کە لە سایەی سەرپەرشتی ئەودا گەورە ببوو، هەروەها زەیدی کوڕی حارس کە خزمەتکاری خۆی بوو. پێغەمبەر صلی اللە علیە وسلم شانی لە بانگەوازی خوای خۆی قایم کرد، بە هەموو تیرە و هۆزەکانی گەیاند، تا سەرئەنجام لە سنووری عەرەبەکانشی بردە دەرەوە و گەیاندیە نەتەوە و میللەتانی تر، چونکە پەیامی ئیسلامەتی گشتییە و تا ڕۆژی دوایی بۆ هەموو خەڵکی سەر زەمینە، لە هەر کات و شوێنێکدا بژین، بانگەوازی پێغەمبەرانی پێشوو هەر یەکەیان بۆ قەومێکی تایبەت بوو، بەڵام پەیامێکی تر بە دوای پەیامەکەی محەممەدی پێغەمبەر و پێشەوادا صلی اللە علیه وسلم نایە، هەر دەبوو ئەوەی ئەم ببێتە جیهانی و بۆ هەموو مرۆڤی سەر زەمین بێ. پێکەوە بەرەو شاری مەککە ڕۆشتین، شار ئاڵۆزە و لەو لاوە دەبینم موسوڵمانان لەبەر قامچی ئەبو جەهل و ئوبەی کوڕی خەلەف و هەموو لووتبەرزانی قوڕەیش ئازار و ئەشکەنجە ئەدرێن. خەبابی کوڕی ئەڕەت بەردی گەرم لەسەر پشتی دانراوە و پێستەکەی پشتی دەبرژێنێ، بیلالی کوڕی ڕەباح چوار پەلی بەستراوەتەوە. هەندێک لە موسوڵمانان ئاشکرا بوون ئازار ئەدران لە ناو شاردا. ئەبو بەکرم بینی بە ماندوێتیەوە بە کیسە پارەوە موسوڵمانانی ئازاد دەکرد. بینیم چۆن بیلالی حەبەشی ئازاد کرد و چووە لای ئوبەی کوڕی خەلەف و پێی وت ئەو بەندەیەتم پێ بفرۆشە. ئەویش بۆ گاڵتە پێکردن وتی، بە چەند ئۆقەیەک لە ئاڵتون. ئەبو بەکر دەست بەجێ وتی ڕازیم و لێی کڕی و بیلال و خەبابی ئازاد کرد، بەڵام بە داخەوە نەیتوانی دایک و باوکی عەممار ئازاد بکا، بۆیە ئەبو جەهل بەو پەڕی پیسی و دڕندانە یاسری باوکی عەمماری لە ژێر ئەشکەنجەدا کوشت و ڕەمحی کرد بە سکی سوممەیەدا دایکی عەممار، چونکە کۆیلەی ئەبو جەهل بوون. تا بە زۆر عەمماری کوڕیانی لە دین پەشیمان کردەوە، بەڵام بە زۆر پەشیمان کرایەوە لە ترسی گیانی خۆی بوو. دیمەنێکی زۆر ترسناک و ئازاربەخش بوو، تا لە کۆتاییدا ماندوو بووین لەناو ئەو هەموو گەرمایەدا. چوومە نزیک ئەبو بەکر، دەمبینی ئوبەی کوڕی خەلەف بۆ ئازاردانی ئەبو بەکر دەیوت، ئەگەر پەلەت نەکردایە بۆ کڕینی بیلال زۆر بە هەرزانتر پێم دەفرۆشتیت. ئەبو بەکریش بۆ لووت شکاندنی ئوبەی کوڕی خەلەف دەڵێ، ئەگەر تۆش داوای سەت ئۆقیە ئاڵتونت بکردایە پێم دەبەخشیت، چونکە دەیزانی قیمەتی بیلال بە ئاڵتون پێوانە ناکرێ. بەم شێوەیە لە هەموو لاکانەوە موسوڵمانان ئازار ئەدران. بینیم لە ناو بازاڕی مەککەدا کوڕێکی گەنجی باڵا بەرز دەگەڕا و قورئانی دەخوێند. کەسێکی خاوەن شان و شەوکەت بوو. هەموو گوێیان بۆ دەگرت و بەدوایدا دەڕۆشتن و ئامۆژگاریی دەکردن. تا لە جێگایەکدا وەستا و قورئانی بۆ گەل و هۆزەکەی دەخوێندەوە. ئەویش پێغەمبەری خوا بوو صلی اللە علیە وسلم. موعجیزە بوو بۆ ئەو سەردەمە. کارێکی نائاساییە خوای گەورە لەسەر دەستی نێردراوانی خۆی ئەنجامی دەدا. کە بە هەموو مرۆڤێکی تر ئەنجام نادرێ، هەموویان دەستەوەستان لە بەردەمیدا دەوەستن، ئەمە پشتگیرییەکی خواییە وەکو ئەوەی بفەرموێ، ئەو نێردراوەم ڕاست دەکا، پێغەمبەری منە و هەرچی دەیڵێ بە ڕەزامەندی منە، وەکو موعجیزەکەی حەزرەتی موسا کە دار عاساکەی دەبووە ئەژدیها، یان کە دەستی دەخستە بن باڵی و دەری دەهێنایەوە بێ ئەوەی هیچی لێ هاتبێ سپی دەبوو دەدرەوشایەوە. یان وەکو موعجیزەکانی حەزرەتی عیسا کە بە ئیزنی خوا کوێری زگماک و گەڕ و گولی چاک دەکردەوە و مردووی زیندوو دەکردەوە. ئەم قورئانەی پێغەمبەری ئازیز صلی اللە علیە وسلم هەمان موعجیزەی ئەوان و بەهێزتر لەوانیش بوو. لەبەر ئەوەی هەموو موعجیزەیەک کە پێغەمبەران هێناویانە لەو شتانەدا بووە کە ئەو قەومانە پێی بەناوبانگ بوون و تێیدا سەرکەوتوو بوون، دەبوو موعجیزەکەی پێغەمبەریش صلی اللە علیە وسلم هەر لەو مەیدانەدا بێت کە عەرەبەکانی ئەو سەردەمە تێیدا سەرکەوتوو و بەناوبانگ بوون. بریتی بوو لە ڕەوانبێژی و زمان پاراوی، بۆیە قورئانەکە بووە موعجیزەی پێغەمبەر صلی اللە علیە وسلم، جگە لەو موعجیزانەی تر کە لەسەر دەستی ڕوویان دەدا و لە کاتی خۆیاندا دەبینران، چونکە ئیسلام بۆ هەموو مرۆڤایەتی لە هەموو کات و شوێنێکدا هاتووە، هەر دەبوو موعجیزەیەکی ژیرانەی واش بخاتە ڕوو کە لە ڕووی هەموو مرۆڤایەتیدا و هەتا هەتایە لە مەیدانی زۆرانبازیدا بێت و بفەرموێ، فەرموو وەرنە مەیدانی ڕووبەڕووبوونەوەم، ئەم موعجیزەیەش قورئانەکەیە، بۆیە پێغەمبەر صلی اللە علیە وسلم دەیفەرموو، هەموو پێغەمبەرێک چەندەها بەڵگە و نیشانەی موعجیزەی دراوەتێ، تا ئەوەی خوا حەز بکا لە مرۆڤ باوەڕی پێ بهێنێ، منیش ئەوەی خوا داومێتێ ئەو وەحیەیە کە بۆی ناردووم، ئومێدم هەیە لە ڕۆژی قیامەتدا شوێنکەوتووم لە هەمووان زیاتر بێ. پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ هەموو عەرەب هاتە مەیدانی بەربەرەکانیەوە داوای لە هەموویان کرد کە ئەگەر ڕاست دەکەن و نکۆڵی لەوە دەکەن کە ئەم قورئانە لەلایەن خوای گەورەوە هاتووە فەرموون ئێوەش قورئانێکی وا بهێنن یان هەندێک سوڕەتی وا بهێنن بەڵام هەموو دەستەوەستان دەوەستان ئەمەش بووە بەڵگەیەکی ڕۆشن کە ئەو قورئانە لەلایەن خوای گەورەوە بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم هاتووە و هیچ کەسێکیش ناتوانێ وەکو ئەو بیهێنێ. هەموو عەرەبە کافرەکانی ئەو سەردەمە لە ڕووبەڕووبوونەوەی ئەم قورئانەدا مات و مەلول و بێدەسەڵات کەوتن. هەموو دەیانزانی کە پێغەمبەر صلی اللە علیه وسلم نەخوێندەوارە و مومکین نییە خۆی قورئانێکی ئاوا ڕەوانبێژ بۆ بەربەرەکانێی ئەوان بهێنێتە مەیدان. دەشیانزانی کەسی وای لێوە نزیک نییە فێری شتی وای بکا، فێربوونیش کاتی تەواوی دەوێ، بۆیە کە هەر تەسلیمی نەبوون کەوتنە درۆو دەلەسە و پاڵنتەی بێسەروبەر لە دژی. بەرەنگاربوونەوەکەی قوڕەیش چەندین شێوازی لە نێوان تەماع و هەڕەشە و گوڕەشەدا گرتە بەر، لە لایەکەوە گاڵتەپێکردن و جنێودان و ئەشکەنجەدانی بێدەسەڵاتەکان زیادی دەکرد، لە لایەکی تریشەوە تین و فشاری قوڕەیش لە سەر پێغەمبەر صلی اللە علیە وسلم زیادی دەکرد، موسوڵمانانی دەوروبەریشی زۆر لاوازانە دەوەستان و نەیاندەتوانی هیچ بکەن، بەڵام خۆگری و دلێری و نەبەزێکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ هەموویان دەبووەوە ورەبەرزی و یەقین و گیانی خۆنەویستی تا ئەو زەمانەی هەلی کۆچکردن بۆ حەبەشە ڕەخسا، ئەوەی کۆچی کرد کردی و قوڕەیش هەرچەندی کرد نەیتوانی بیانهێنێتەوە، ئەوانی تر کە مابوونەوە دەبوو بە دزییەوە لە ماڵی ئەرقەمی کوڕی ئەرقەمی مەخزومی کۆ ببنەوە کە عومەری کوڕی خەتاب و حەمزەی مامی پێغەمبەر صلی اللە علیە وسلم موسوڵمان بوون، پارسەنگی هاوکێشەی بانگەوازەکەی ڕاگرت، ساڵانی تولانی گەمارۆدان دەستی پێکرد، پێغەمبەر صلی اللە علیە وسلم و یاوەرانی سێ ساڵی ڕەبەق لە شیو و دۆڵەکانی ئەبو تاڵیبدا گەمارۆ دران، لە ساڵێکیاندا بوو کە پاڵپشتیانی پێغەمبەر صلی اللە علیە وسلم و موسوڵمانان و خەدیجە خاتوون و ئەبو تاڵیبی مامی کۆچی دواییان کرد، ئیتر ئەوەندەی تر ئەشکەنجە و ئازار لەسەر موسوڵمانان زیادی کرد. پێغەمبەر صلی اللە علیە وسلم بە هیوای لایەنگر پەیدا کردن بە بانگەوازەکەیەوە ڕووی کردە تائیف. ساڵانە لە کاتی حەجی عەرەبەکاندا بۆ مەککە هەوڵی دەدا دیداریان لەگەڵدا بکات و بوو بۆ بانگەوازی دینەکە ڕاستەوخۆ بانگیان بکا. ئاوا تا ماوەیەکی دوور هەر بەو ئارامیەی خۆیەوە ئەم بانگەوازەی لەو بارودۆخە قورسەدا هەر بڵاوەی دەکردەوە. کەسی وا بە دەنگیەوە نەدەهاتن و لەو ئان و ساتانەی دابوو لە ئاخر و ئۆخری ڕۆژانی پڕ کوێرەوەری مەککەدا بوو کە ئەوەندەی تر خوای گەورە ڕێزی لێنا بەوەی بانگێشتی کرد بۆ ئاسمانەکان بۆ میعراج تا نیشانەی گەورەی خۆی و بەڵگەی پێغەمبەرێتی تر و ڕێز و پلە و پایەی لای خۆی نیشان دا تا ئارامی زیاتر شەحن کاتەوە و تین و تەوژمی بداتەوە بەر و لە هیوا و ئامانجی دڵنیاتر بێ. لە گەرمەی ڕاپەڕاندنی پلانی ئەم و پیلانی دوژمنانیدا، قوڕەیش هەوڵی تیرۆرکردنی پێغەمبەریان دا و هەوڵیان دا لە تاریکی شەو و لە گەرمەی خەودا بە دەستەیەک لە سوارچاکانی هەموو خێڵ و هۆزەکانیان بیکوژن. بەڵام الحمدللە سەرکەوتوو نەبوون و ئەو ساتە فەرمانی کۆچکردنی بۆ مەدینە لە خوای گەورەوە بۆ هاتبوو. بۆیە لەگەڵ ئەبوبەکری سدیقی یار و یاوەری گیانی بە گیانیدا کۆچی کرد بۆ مەدینە. و لەوێ کۆمەڵگەی نوێی ئیسلامی پێکهێنا، لەوێ کیانی سیاسی و دەسەڵاتی بۆ دروست بوو. ئیتر هەر دەبوو ڕووبەڕووبوونەوەکانی قوڕەیش بە جۆرێکی تر پەرە بسێنێ، بۆیە غەزاکان دەستی پێکرد و هەشت ساڵیان خایاند تا پێغەمبەری پێشەوا صلی اللە علیە وسلم بە یارمەتی خوای گەورە بە سەرکەوتووی نەک هەر هاتەوە شارە خۆشەویستەکەی خۆی مەککە بەڵکو کردیە مایەی ڕزگارکردن و دیندارکردنی هەموو نیوە دوورگەی عەرەب. ئیدی خەڵکی پۆل بە پۆل موسوڵمان دەبوون و دەهاتنە ڕیزی ئەهلی ئیسلامەوە تا ئەو کاتەی خوای پەروەردگار پێغەمبەرە خۆشەویستەکەی صلی اللە علیە وسلم دوای حەجی ماڵئاوایی و 23 ساڵ لە گەیاندنی تەواوی پەیامەکەی خوا بۆ خزمەتی خۆی بردیەوە و کۆچی دوایی پێکرد تەمەنی پیرۆزی 63 ساڵەی پڕ ڕەنج و جیهادی بەو شێوەیە کۆتایی پێهێنا. کە لە لاپەڕەکانی مێژوو تۆماری کردووە و ئێمەش ئێستا دەمانەوێ کەمێکی لێ باس بکەین. قوڕەیش هەرچەندی دەکرد ئەوەی پێ قەبووڵ نەدەکرا کە یەکێک لە پیاوانی لێی هەڵگەڕێتەوە و باس لە عەیب و عاری خواکانیان بکات و خۆشیان بە گەلۆر و گەمژە بناسێنێ. بۆیە هەموو کۆبوونەوە و دەستەیەک لە پیاو ماقووڵانیان هەڵبژارد کە بچنە لای ئەبوو تاڵیبی مامی پێغەمبەر صلی اللە علیه وسلم و قسە و باس و دانوستانی لەگەڵدا بکەن. بەو هیوایە لەسەر شتێک ڕێککەون. چوونە لای پێیان وت، محەممەدی برازا لەو بانگەوازەی مەنع کە. ئەویش ناردی بە شوێن پێغەمبەردا صلی اللە علیە وسلم، داوای لێکرد ئەو داوایەی قوڕەیش قەبووڵ بکا، بەڵام پێغەمبەر صلی اللە علیە وسلم بە توندی خودی عەقیدەکە خۆی بە عەزمی پێغەمبەرانە بە فرمایشتێکی شیرین وەڵامی دایەوە پێی فەرموو، مامە گیان بەخوا قەسەم گەر خۆرم بۆ داگرن بیخەنە سەر شانی ڕاستم، مانگیشم بۆ داگرن و بیخەنە سەر شانی چەپم، تا واز لەم دینە بهێنم وازی لێ ناهێنم، تا یان خوای پەروەردگار سەری دەخا یان لە ڕێیدا سەرم دادەنێم. لەگەڵ ئەم هەڵوێستە ڕەسەن و عەقائیدیەشدا، قوڕەیش هەر لە ئەبو تاڵیب هیوا بڕاو نەبوو، ئەم جارەیان عەمماری کوڕی موغیرەیان کە قۆزترین لاوی مەککە بوو لەگەڵ خۆیان هێنایانە لای ئەبو تاڵیب و پێیان وت، ئەمە عەممارە کە جوانترین لاوی قوڕەیشە، بۆمان هێناویت، بیکەرە کوڕی خۆت و برازاکەتمان بدەرێ، پیاوێک بە پیاوێک. ئەبو تاڵیب وڵامی دانەوە، هەی نەفرین لە مامەڵەی وا، کوڕەکەی خۆتانم دەدەنێ بۆتان بەخێو بکەم و منیش کوڕەکەی خۆمتان بدەمێ بیکوژن، بەخوا قەسەم ئەمە هەر ڕوو نادات. کە دانوستانەکەی قوڕەیش سەرکەوتوو نەبوو، هێندەی تر بە خشم و قیندا چوون. کەوتنەوە وێزەی موسوڵمانان ئەشکەنجە و ناسۆریان زیاتر کردن. هەر تیرە و هۆزێک سزادانی کوڕە موسوڵمانەکانی خۆی پێ سپێردرا. دەبوو هەر تیرەیەک ئەو ئەندامانەی خۆی کە موسوڵمان بوون بە هەر شێوەیەک کە بە کاریگەری دەزانێ وا ئەشکەنجە دات تا لە ئیسلام ژێوانیان دەکاتەوە و لە پێغەمبەریان دادەبڕن. لەو لاشەوە ئەبوبەکری سدیق یەک یەک کۆیلە موسوڵمانەکانی لە خاوەنەکانیان دەکڕیەوە و ئازادی دەکردنەوە. بە تایبەتی ئەوانەیان کە زۆرتر خرابوونە ژێر ناسۆری ئەشکەنجەوە، وەکو بیلالی کوڕی ڕەباحی حەبەشی، خەبابی کوڕی ئەرەت، سوهەیبی ڕۆمی، عەمماری کوڕی یاسر و خانەوادەکەی بەناوبانگترین و دڵڕەقترین کەسانێکیش کە بەرپرسی مەیدانی ئەشکەنجەیان بوو، ئەبو جەهل ئەبولحەکەمی کوڕی هیشام و ئەبو لەهەب عەبدولعیزە، وەلیدی کوڕی موغیرە، نەزری کوڕی حارس و و عوقبەی کوڕی ئەبو موعەیت بوون. لە دوای ئەوەی چەندین شیکاری کرا لە نێوان من و نومەیردا و زۆرێک لە لایەنەکانمان باس کرد، بە نومەیرم وت، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک کە خوای گەورە هەڵی بژارد بۆ پەیامبەرێتی بۆ هەموو مرۆڤایەتی و جنۆکەش، بێگومان کەسێک بووە ڕەوشتی لە هەموو کەسێک بەرزتر و مەزنتر بووە، لەگەڵ ئەوەشدا بە هەڵبژاردنی ئەو پێغەمبەرە گەورەترین نیعمەت ڕووی کردە مرۆڤایەتی و جنۆکەش لەگەڵیدا بێبەش نەبوون، چونکە خوای گەورە لە سوڕەتی الانبیاء دا دەفەرموێ. ناردنی تۆ ئەی محمد تەنها بە تەواوی ڕەحمەتێک بوو بۆ هەموو جیهانیان، کاتێک بە ناردنی ئەو ڕەحمەت بووبێ، بێگومان وەکو زانایان فەرموویانە گەورەترین نیعمەتی خوای گەورە ئیمانە، لە هەمان کاتدا ئەگەر ئەو پێغەمبەرە صلی اللە علیە وسلم ڕەحمەت نەبوایە ئیمانشیان نەدەدۆزیەوە، هەر بۆیە لە ئیمان باشتر پێغەمبەرەکەمانە کە محمدە صلی اللە علیە وسلم، لەبەر ئەوەشە دوژمنانی دینی ئیسلام و موسوڵمانان لە ڕۆژهەڵات و بە هەموو جۆرێک دژایەتی دەکەن و دەیانەوێ ڕێگری لە ئیمان هێنانی خەڵکی بکەن و باوەڕ بەو پێغەمبەرە نەکەن، کەچی بە پێچەوانەوە ڕۆژ بە دوای ڕۆژ خەڵکی زیاتر ئیمان دەهێنن و دەبن بە موسوڵمان و موسوڵمانێتی خۆیان ئاشکرا دەکەن، بێگومان ئەوەش موعجیزەیەکی پێغەمبەرەکەمانە. سوپاس بۆ خوا لەم سەردەمەدا ئەم ئاینە پاکە گەیشتۆتە هەموو شوێنێکی دونیا و هەموو شار و گوندێک موسوڵمانی تێدا هەڵکەوتووە و موسوڵمانی تێدا دروست بووە. هەرچەندە ئێستا لە سەردەمێکداین دونیای جیهانگیرییە، زانیاری هەموو شتێک گەشەی سەندووە، زۆر بە ئاسانی دەگاتە هەموو شوێنێک بەهۆی ئینتەرنێت، تەلەفۆن و کەناڵە ئاسمانیەکان و دەزگای ڕاگەیاندن، لە کاتێکدا هەموو دونیا زۆر بە ئاشکرا دژایەتی ئاینی ئیسلام دەکەن و بەرپەرچی دەدەن و ڕێگری لێ دەکەن، لەگەڵ ئەوەشدا هەر بەرەو گەشەکردن و زیادبوون دەڕوا. ماکوان. سەرم لە شتێک دەرناچێ نومەیر، لە ئێستادا باسی ئەوە دەکەن کە گوایە ئومیەی کوڕی ئەبی سەڵتیش لە تائیف داوای پێغەمبەرایەتی کردووە، دەڵێن شیعرەکانی ئەشوبهێنن بە ئوسلوبی قورئان. نومەیر، بە پێی ئەوەی قورئانی پیرۆز تەنها دەقێکە لە ڕووی شێوەزاری دەربڕین و مانا و جێگیر بووە کە قسەی خودایە و پێغەمبەرەکەی خودا صلی اللە علیە وسلم خۆی لە ژیانی خۆیدا کۆی کردووەتەوە و ڕێکی خستووە بە ئاراستەی ئەو وەحیە کە لە ڕێگەی جوبریلەوە سەلامی خوای لێ بێت خوای پەروەردگار دایبەزاندۆتە سەر زەوی هیچ گومانێک لەسەر هیچ جۆرە دەقێک یاخود هیچ جۆرە پێش و پاشخستنێکی قورئانی پیرۆز نییە کۆڕای هەموو ئومەتی ئیسلامیشی لەسەرە. قورئان تەنها سەرچاوەیەکە لە هەموو ڕوویەکەوە، مێژوویی و بیروباوەڕی و دەروونی و پەروەردەیی هەتا دوایی، دەتوانین پشتی پێ ببەستین و بیکەین بە سەرچاوەی سەرەکی. بۆیە قورئان دەقێک نییە هێندە بە سادەیی سەیری بکەین، بەڵکو دەقێکی پیرۆزە وەکو دەق. لە لێکدانەوە و شیکردنەوەی ماناکانیەوە پیرۆز نییە، چونکە مرۆڤ شیکردنەوەی بۆ کردووە و لە کۆتاییدا ئێمەی مرۆڤ بڕیار دەدەین چ جۆرە مانایەک ببەخشێ، بەڵام بە ڕەچاوکردنی ئەوەی دەقەکە نزیک بێ لە ڕۆحی قورئان و کەشوهەوای کاتی دابەزینی دەقەکە و لێکدانەوە و لێکەوتەی زمانی بۆ دەق و ئەو بنەما گشتیانەی کە بۆ دەق دیاری کراون، هەروەها لە نێو موفەسیرەکانیش لەسەر لێکدانەوە و شیکردنەوەی قورئان زۆر قسە و ڕای جیاوازیان هەبووە. ماکوان، ئەمە چ پەیوەندی هەیە بە پرسیارەکەی منەوە؟ نومەیر، ئەگەر پەلە نەکەی هەیەتی، چونکە پێش ئەوەی باسی ئومیەی کوڕی ئەبی سەڵت و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بکەین، دەبێ بزانین کە ژیانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە ناو قورئانەوە سەرچاوە دەگرێ، ئەگەر بێت و قورئان نەبێ هەموو ڕاستیەکان دەشێوێت، دەمەوێ ئەوە بە تۆ بڵێم. ماکوان، ئەم قسەیە زۆر جوانە و زۆر قوڵیشە، ئەی فەرموودە هەمان حوکمی نییە؟ نومەیر، هەر دەستەواژەیەک لە قورئان کە خودای گەورە بەکاری دەهێنێ لە هەر وشەیەک یاخود لە هەر ڕستەیەک کە ئاماژە بێ بۆ هەر شتێک لە قورئاندا مەبەستدارە، بەڵام لەوانەیە ئێمە نەتوانین بەو پێوەرە سەبارەت بە دەقێکی فەرموودەیی بدوێین، هەرچەندە دەقی فەرموودەش پیرۆزی و جوانی خۆی هەیە، بەڵام دەقی قورئان لە ناوەڕۆکدا جگە لە لێکدانەوە و شیکردنەوەی مرۆڤ پیرۆزی خۆی هەیە، دەکرێ بە دوای ئەوەدا بگەڕێین هەر وشەیەک چی مەبەستێکی لە دواوەیە، بە تایبەت ئەو دەقانەی کە پەیوەندییان بە بابەتێکی مێژوویی گرینگەوە هەیە. ماکوان، واتە مەبەستت ئەوەیە بڵێی کە ئوسلوبی شیعری ئومیەی ئەبی سەڵت زۆر جیاوازترە لە گوتاری قورئانی وەکو ئاراستە بۆ هەردوو کەسایەتیەکە، ئەمیان دیارە کە خۆی نووسیوێتی و ئەویش دیارە کە بانگ کراوە. نومەیر، ئەگەر پەلەم لێ نەکەی جوان تێت دەگەیەنم ماکوان، جا کارەکە کارێکی پەرستشی بێت و پەیوەندی بە ئاسمانەوە هەبێ یاخود بۆ کاری بانگخوازی بێ یان هەر جۆرە کارێک بێ، لێرەدا تێبینی ئەوە دەکەین کە قورئان ڕەچاوی باری دەروونی و کەسێتی یاخود ڕەچاوی ئەو هەڵوێستە دەکا کە پێغەمبەر صلی اللە علیه وسلم لەو کاتەدا بینیوێتی. بۆ نمونە لە سوڕەتی عەبەسە کە لە سێ ساڵی یەکەمی پێغەمبەرایەتیدا دابەزیوە تایبەتە بە ژیانی پیاوێکی نابیناوە کە دێتە لای پێغەمبەر صلی اللە علیه وسلم داوا دەکا فێری ئەو ئایەتانەی بکا کە بۆی دابەزیون. پێغەمبەر صلی اللە علیه وسلم بەهۆی ئەوەی لەو کاتەدا سەرقاڵی قسەکردن و گفتوگۆیە لەگەڵ سەرانی قوڕەیشدا و دەیەوێ قسە بکا لەگەڵ سەرۆکی خێڵەکاندا، بەهۆی ئەوەی بەپێی یاسای ئەو سەردەمە گەر سەرۆکی خێڵ موسوڵمان ببوایە یان شوێنکەوتەی هەر ئاینێک بوایە ئەوا تاکی خێڵەکە ژمارەیان هەرچەنێک بوایە دەبوو لە دوای ئەودا بن و پەیڕەوی ئەو ئاینەیان کردبایە چونکە ئەو کاتە سەرۆکی خێڵ بڕیاردەر بوو و لە جیاتی تاکەکان بیری کردووەتەوە و بڕیاری داوە بەرگری کردووە نان و ڕۆزی بەخشیوە بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە دە ساڵی سەرەتای پێغەمبەرایەتیدا زۆر هەوڵی دەدا لەگەڵ سەرۆک خێڵەکان قسە و گفتوگۆ بکا بۆ ئەوەی ڕایان کێشێتە نێو ئیسلام بەڵام بەداخەوە ئەوان هەر یەکێکیان هەڵوێستێکی وەردەگرت کە پێغەمبەر هەڵوێستەکەیانی دەبینی نەدەڕۆشت تا لەگەڵ تاک بە تاکی خێڵەکەدا گفتوگۆ بکا چونکە دەیزانی تاک بە تاکی خێڵەکە شوێن هەڵوێستی سەرۆک خێڵەکەیان دەکەون، بۆیە چاوبڕینە باوەڕی سەرۆک خێڵێک لە جێی خۆیەتی. کاتێک ئەم گوتارە بە پێی سەردەمی مێژووی خۆیدا ڕەچاو دەکەی، لەو کاتەی پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم سەرقاڵە و دەیەوێ قسە لەگەڵ سەرۆکی خێڵەکان بکا، عەبدوڵڵای کوڕی ئوم مەکتوم کە پیاوێکی نابینایە دێت و لەو کاتەدا داوا لە پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم دەکا فێری ئەو ئایەتانەی بکا. هێندە داوای لێ دەکات تاوەکو پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم پشتی تێدەکا، ئینجا خودای گەورە لە سوڕەتی عەبەسە، ڕەخنە ئاراستەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەکا بە شێوازێکی توند کە بە خیتابی غائیب قسەی لەگەڵ دەکا، بەم شێوەیەش ڕەخنەکە مانایەکی قوڵتر و توندتر دەگەیەنێت، لێرەدا خودای گەورە پەیامێک ئاراستەی پێغەمبەر صلی اللە علیە وسلم دەکا پێی دەڵێ خەریکە لەسەر هێڵەکە لادەدەیت و پێویستە بگەڕێیتەوە، چونکە ئەو پیاوە دڵی کردۆتەوە بۆ قورئان و وە ئەو بانگەوازەیە دەستت پێکردووە، بۆیە گەر بتەوێ بانگەوازەکەت بگاتە شوێنی مەبەست پێویستت بەو کەسانە دەبێ کە بە دڵەوە بە دەم پەیامەکەوە دێن نەک ئەوانەی قوڕەیش کە هەر یەکێکیان بە دوای بەرژەوەندی و سوودمەندبوونی خۆیەتی، بۆیە ئەو کەسانە نابن بەو کەسە سەرەکیانەی بنەمای دەوڵەت و فیکر و شارستانیەتیان لەسەر دروست بکرێت. ماکوان، ڕاستە، بۆیە زۆربەی شوێنکەوتەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە سەرەتادا کەسانی هەژار بوون، وەک لە سیرەی ئیبن ئیسحاقدا ناوی 47 هاوەڵ هاتووە کە لە سەرەتای سێ ساڵی پێغەمبەرایەتیدا شوێنکەوتەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بوون، کەسانی ناسراو تیایاندا زۆر کەم بووە کە سێ بۆ چوار کەسێک بوون، بەڵکو زۆربەی شوێنکەوتوانی خەڵکی هەژار و کۆیلە بوون، بۆیە لێرەدا قورئانی پیرۆز ئەوەمان پێ دەڵێ کە ئەم خەڵکە هەژار و ڕەش و ڕووتە هەڵگری ڕاستەقینەی ئەم پەیامەن و کەسانی دڵسۆزن نەک ئەم سەرۆک و خێڵە بەرژەوەندی خوازانە. نومەیر، وایە، بەڵام ئەگەر سەرنج بدەینە سوڕەتی الفاتحە پێنجەم سوڕەتە کە دابەزیوە، ناوەڕۆکی هەموو ئیسلام ڕوون دەکاتەوە بۆ پێغەمبەر صلی اللە علیە وسلم، لە سەرەتادا بە سوپاس و ستایشی خوداوەند دەست پێ دەکا، ئینجا پەیامی یەکتاپەرستی و پاڕانەوە لە خودا بۆ ئەوەی شوێنکەوتەی گومڕاکان نەبین، خودا ڕێنموویمان دەکا بۆ ڕێگای ڕاست، لەو ساتەوە پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم ناوەڕۆکی پەیامی ئیسلامی بۆ ڕوون دەبێتەوە لە چوارچێوەیەکی گشتی مەعریفی و ئاینی و عەقائیدی و پەرستشی و ئاینی و مێژووی و هەتا دوایی. هەروەها لە کاتی دابەزینی سوڕەتی الفاتحەدا ئیبن هیشام باسێک دەهێنێ کە باس لەوە دەکا لە نیوەڕۆیەکدا جوبریل سەلامی خودای لێبێ هاتە خزمەت پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم پێی فەرموو کە ئەمە کاتی نوێژی نیوەڕۆیە و ئینجا لە کاتی نوێژی عەسر و مەغریب و عیشا و بەیانیشدا دێت و شێواز و چۆنیەتیەکەی فێر دەکا. بۆیە ئیبن هیشام پێداگری دەکا لەسەر ئەوەی هەر لە کاتی دابەزینی سوڕەتی الفاتحەدا نوێژ فەرز کرابێ، هەر بۆیەش پێویستە لە هەموو نوێژێکدا سوڕەتی الفاتحە بخوێنین. ماکوان، مەبەستت چی بوو لە هاتنی سوڕەتی فاتیحە و ئەم باسە؟ هەست دەکەم پەیوەندییان بەیەکەوە نییە، قسەکانت ڕوون نین. پرسیارەکەی من ئەوەیە، خەڵکی لە شاری مەککەدا باسی ئومیەی کوڕی ئەبی سەڵ دەکەن کە ئەویش هەمان شێوەی محەممەد بە دوای پێغەمبەرایەتییەوە بوون. نومەیر بە پێکەنینەوە، ئەگەر قسەکانم پێ نەبڕیت لە کۆتاییدا تێدەگەیت چ پەیوەندییەک هەیە لە نێوانی ئومیەی کوڕی سەڵت و پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. با قسەکەمت بۆ تەواو بکەم. لە دونیای ئەمڕۆدا بەشێک لەو نووسەرانەی کە لە ئەوروپا ژیان دەکەن لە کورد و فارس و عەرەب بە تایبەتتر عەرەب خەریکی نووسینەوەی کۆمەڵێ بابەتن لە پەڕاوەکانی ئیسلامی هەر لە ژیاننامەی پێغەمبەر صلی اللە علیه وسلم و حەدیس و ئایەتەکانی قورئان مەبەستیانە ئەوە لە خەڵک بگەیەنن پەیامی پێغەمبەران پەیامێکی ئاسمانی نەبووە و پێغەمبەری خوداش کەسێکی ئاسایی بووە و خۆی نووسەری ئەم بابەتانە بووە گوایە هیچ پەیامێکی ئاسمانی بوونی نییە بەڵکو پەیامی مرۆیین، بۆیە دەمەوێ لێرەدا سەرنجت بگەڕێنمەوە بۆ سەردەمی ژیانی پێغەمبەر محمد صلی اللە علیه وسلم پێش سێ ساڵ لە هاتنی پێغەمبەرایەتی، دەگەڕێینەوە بۆ دوو ساڵ پێش هاتنی پەیام بۆ پێغەمبەر صلی اللە علیه وسلم، لەو سەردەمەدا دوو کەس هەبوون لە چاوەڕوانیدا بوون و خەمی کۆمەڵگە و خەڵکیان گرتبووە ئەستۆ، بە عادەتی حاڵ ئەو کەسانەی زیاتر تێدەفکرن و ڕادەمێنن زیاتر خەم دەخۆن و ناڕەحەتتر دەبن و زیاتر ئازار دەکێشن بە دەست گیر و گرفتەکانی خەڵک و کۆمەڵگاوە. ئەم دوو کەسە یەکێکیان لە مەککە ئەوی تریان لە تائیف بە دوو ئاراستەی جیاواز چاوەڕوانی شتێک بوون. یەکێکیان سێ ساڵە بە بەردەوامی دەچێتە سەر کێوی نوور لەوێ دەچێتە نێو ئەشکەوتێکەوە کە پرسیاری لێ دەکەن ئەم ئەشکەوتە چی دەگەیەنێ بە تۆ، دەڵێ لە نێویدا ئاسوودە دەبم، لە کاتێکدا سەرنج بدەین پانی ئەشکەوتەکە یەک مەترە و درێژیەکەی چوار مەترە. بە هەموو پێوەرێکی ئەندازەیی مرۆڤ لە شوێنی لەم جۆرەدا ئاسوودە نابێ، بەڵام ڕۆح ئاسوودە بوو ئیتر هەموو شتێکە بۆ مرۆڤ، ئاسوودەیی مرۆڤیش لە ئاسوودەبوونی ڕۆحدایە. ئەو کەسەی کە باسی دەکەین دەچێتە ناو ئەشکەوتەکە، تا ئەم کاتە پاکترین مرۆڤ و بەڕێزترین و متمانە پێکراوترین کەسی مەککەیە، خەڵک بەو پەڕی ڕێزەوە سەیری دەکەن، وەکو وێنەیەک و سومبڵێکی جوان سەیری دەکەن، لە بەرامبەردا ئەوەی تریان لە باشووری ڕۆژهەڵاتی مەککە لە شاڕی لە شاری تائیف کە خێڵی سەقیف لەو شارەدا باڵادەستن، پیاوێک بە ناوی ئومیەی کوڕی سەڵت کەسێکی زانا و شاعیر و ڕۆشنبیرە، لە شیعردا پێشەنگە لەو خێڵ و ناوچەیەدا، هەروەها کۆمەڵێک زانیاری باشی هەیە لەسەر تەورات و ئینجیل و هاوڕێیەتی هەندێ لە زاناکانی بەنی ئیسرائیل و نەسرانیەکانی کردووە. ئومیەی کوڕی سەڵت هەستی کردووە کاتی هاتنی پەیامبەرێکە، لەم ماوەیەدا تێدەفکرێ و گۆشە گیر دەبێ، هەندێ جار شیعر دەڵێ دەربارەی تەوحید و یەکتاپەرستی، لەو ڕێگەیەوە دەیەوێ پەیامێک بداتە بەر گوێی خەڵک بۆ ئەوەی بزانن کاتی هاتنی پەیامبەرێکە، تا ئەگەرێک بدا بە خەڵک کە لەوانەیە خۆی ئەو پەیامبەرە بێت، بەڵام لە ڕاستیدا نوور دەڕواتە شوێنێکی دیکە، نووری سروشی خودای پەروەردگار دێ بۆ لای ئەو کەسەی بۆ ئاسوودەبوون و ئارامی خۆی سەردانی ئەشکەوتەکە دەکا. لەگەڵ ئەوەی ئومیەی کوڕی سەڵت چاوەڕوانی ئەوە دەکا ببێ بە پێغەمبەر، بە پێچەوانەی پێغەمبەر محەممەد صلی اللە علیە وسلم کە هەر بە خەیاڵیشیان نەهاتووە ڕۆژێک لە ڕۆژان ببێت بە پێغەمبەر، بەڵام ویستی خودای گەورە وا دەبێ کە ئومەیە نابێت بە پێغەمبەر و محەممەد صلی اللە علیە وسلم دەبێت بە پێغەمبەر. هەر بۆیە ئومەیە واز دەهێنێ لە بانگەشەی پێغەمبەرایەتی، بەڵام تا ڕادەیەک حەسادەت و بێتاقەتی و بێزاری دڵی دەگرێ لە بەرامبەر پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم، بەڵام دەری نابڕێ. ئەم پیاوە تا ساڵی حەوتی کۆچی لە ژیان دەمێنێ. ئەگەرێک هەبوو ئەگەر شەڕی بەدر ڕووی نەدابا ئومەیە موسوڵمان ببوایە. لە شەڕی بەدردا عوتبە و شەیبە کە کوڕی پوری ئومەیە بوون کوژران. هەر لە داخی ئەمە باوەڕ بە ئیسلام ناکات و سەر هەڵدەگرێت و بەرەو یەمەن دەڕوا. لەگەڵ نومەیردا باسی ئەوەمان کرد بەڵگەی پێغەمبەرایەتی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم لە سەرەتاوە چۆن بزانین ئەگەر بێدینێک یان کەسێکی دوور لە دین و ئەقڵانی ئەو پرسیارە بکا گرنگە سەرەتای هاتنی پێغەمبەرایەتی خوا بەڵگەی ئەوەمان نیشان بدا کە بەڵێ ئەوە بەڕاستی پێغەمبەرە صلی اللە علیه وسلم. بۆ ئەوەی بتوانین بە ئاسانی بانگەوازەکەی بگەیەنین بە هەموو کەلێن و کەلەبەرێکدا. پێم وابێ ئەمە خاڵی جەوهەرییە، زۆر جار بێدین و مولحیدەکان لەوە دەپرسن کە محەممەد خۆی ئەم قورئانەی نووسیوە، خۆیشی بانگەشەی پێغەمبەرایەتی کردووە. نومەیر خۆشت باش دەزانی، گەڕۆک و ڕۆژهەڵاتناس و بیریارانی ڕۆژئاوا دەمیان نەپاراستووە لەم گومانانە. بۆیە گرینگە ئەو کۆد و شەفرانە بکەینەوە پێکەوە. نومەیر، دەبێت منیش و جەنابیشت و خەڵکانێکی تر ئەوە باش بزانین کە لە کون فەیەکونێکدا ئەمە ناچێتە مێشکی خەڵکی، پێویستی بە ڕوونکردنەوەیە، پێویستە خەڵکی ژیری و هزریان بەکار بهێنن، ڕێک پێچەوانەی جەهلە. کێشەی ئەوانەی بەو شێوەیە قسە لەسەر ڕەسوڵ اللە دەکەن صلی اللە علیە وسلم ئەوەیە کە جاهیلن نەک ژیر و ئاقڵ. ماکوان، لەوانەیە ئەوانەی من و تۆ وایان پێ بڵێین خۆیان ئەو دید و تێڕوانینەیان نەبێ، بەڵکو بە ماددە و ڕاڤەی جەدەلی قسە و باسەکانیان بکەن. نومەیر، باشە وەرە بیکەوە تەماشایەک بکەین و بزانین ئەگەینە کام ئەنجام. ململانێی نێوان هەق و ناهەق لەسەر زەویدا کۆنە و ڕیشەی بە مێژووی مرۆڤایەتیدا داکوتیوە. هەر لەو کاتەوە ئیبلیس بە پێی سوننەتێک کە خوا لەسەر ئەم زەوییەدا لەمەڕ دوژمنایەتی هەق و ناهەق دایناوە، لە ڕەحمەت و بەزەی خودا وەدەر نرا، ئیتر کەوتە پیلانگێڕان و لادانی مرۆڤ لە ڕێی ڕاست. سوێندی خوار بە دەسەڵات و عیززەتی پەروەردگار کە گشت مرۆڤەکان گومڕا بکات و بەرەو هەڵدێر و ملشکانی یەکجارەکییان بەرێ. بەڵام خۆ مرۆڤەکان هەموو یەک سروشت نین، خۆ ئەو ناتوانێ هەموویان لە خشتە بەرێ، هەرچەندە زۆرینەی خەڵکی شوێنی هەوا و ئارەزووەکانی خۆیان دەکەون و گوێ لە مشتی شەیتانن، بەڵام لە ناویاندا چینێکی پاک و بێگەرد هەیە کە بڕیاری بەندایەتیان بۆ خودا داوە و هەمیشە دوژمنن بە ناهەق و دۆستی هەقن. شەیتانیش هەستی بەمە کردووە کە هەموو بەندەکانی پێ هەڵناخەڵەتێ، بەڵکو تەنها ئەوانی پێ لە خشتە ئەبرێت و ئەبنە قوتابی دڵسۆزی کە بێ مەبەست و بێ وردبوونەوە شوێنی نەخشەکانی ئەکەون و بەردەوام لە خزمەت ئارەزووەکانی خۆیاندان. بۆیە کۆمەڵێکی جیا کردەوە و کردیەنە حیزب و بەشی خۆی، بەڵام ئەوانەی کە بە دڵسۆزی و لێبڕانەوە بەندایەتی بۆ خوای گەورە دەکەن و. و ژیانیان تەرخان کردووە لە پێناوی تێگەیشتن و بەرگری لە حەق و ڕاستی کە لە گوێڕایەڵی و ملکەچبوونیاندا بۆ بەرنامەی خوا بەدییان کردووە، دەسەڵاتی بەسەریاندا نییە. واتە، مەگەر بەندە چاک و دڵسۆزەکانی تۆ نەبێ ئەی پەروەردگار، من نەتوانم لە خشتەیان بەرم. ئەمە قسەی شەیتانە. داناترین و ژیرترینی مرۆڤەکان ئەو کەسانە بوون کە خوای گەورە ئەرکی گەیاندنی بەرنامە و پەیامەکەی خۆی پێ سپاردوون، ئەوانیش کە پێغەمبەرانن سەلامی خوایان لێبێ، لەناو هەر گەل و نەتەوە و تیرە و هۆزێکدا، خوا یەکێکی لە خۆیان هەڵبژاردووە تاوەکو ڕێی ڕاستیان بۆ ڕوون بکاتەوە، لە ڕێی چەوت و نالەبەریش دووریان بخاتەوە. بەختەوەری دنیا و دواڕۆژیان پێ ئاشنا بکا. لەوەتەی مرۆڤ لەم سەرزەوییەدا ئەژی، بەرنامەی خوای گەورە هەماهەنگی بووە و لەگەڵیدا ژیاوە، هەر لە ئادەمەوە کە یەکەم پێغەمبەری ئەم سەرزەویە بوو تاوەکو ئێستە و داهاتووش، هیچ گەل و نەتەوەیەک نەبووە خوا پێغەمبەری بۆ نەناردبێت. بەڵام ئایا مرۆڤەکان هەموو گوێڕایەڵی بەرنامەی خوان و بە پەیامی پێغەمبەران ڕازین؟ ئایا هەموویان دەتوانن کە هەوا و ئارەزوو و بیر و بینشی خۆیان پاماڵ و بخەنە ژێر ڕکێفی پێغەمبەران؟ ماکوان، جا ئەمە پەیوەندی بە باسەکەمانەوە چییە؟ من باسی جەدەل و بیر و مادە دەکەم، تۆ باسی شەیتان و ئیمانیاتم بۆ دەکەی. نومەیر. من نازانم بۆ ئەوەندە پەلەیت لە تێگەیشتن، لە ڕاستیدا نەوەی تۆ و دوای تۆش لە ڕێگەی تەکنەلۆجیاوە کە بە خێراترین کات زانیاریتان دەست دەکەوێ فێری ئەوەی کردوون کە ئەم تەکنەلۆجیایە کە وەک لەفە و پاروێک ئامادە کراوە ئەوەی ویستان بێتە بەردەستان ئاخر هەموو زانستێک بەو شێوەیە نییە بەڵکو پێویستی بە لێوردبوونەوە و ژیری هەیە جا ئەم جارە کە ڕوونم کردەوە پەلە مەکە تا دەگەیتە ئەنجام. قسەکانم پێ مەبڕە خۆ من و تۆ دیبەیت ناکەین بەڵکو دەمەوێ فێرت بکەم جەوهەرەکە چییە کە دەمانەوێت باسی بکەین. ماکوان، زۆر ببورە ئیتر وا ناکەم تۆ لەسەر حەقی و ڕاستت کرد. نومەیر، داننان بە هەڵەدا گەورەییە، دە گوێ بگرە مادام. مێژووی پێغەمبەران لەگەڵ گەل و نەتەوەکانیان بەڵگەی ئەوەن کە بەشێک لە مرۆڤ هەمیشە ویستوویانە پاساوی جۆراوجۆر بێننەوە تاوەکو لە بەرپرسیارێتی ڕابکەن. نەک هەر ئەوە، بەڵکو بە هەموو هێز و توانایەکیان بەرەنگاریان بوونەتەوە و بە توندترین شێوە دوژمنایەتیان کردوون و تۆمەتی جۆراوجۆریان خستۆتە پاڵیان. ڕەنگە جێی پرسیار بێت کە بۆچی ئەو گشت خەڵکە بەرەنگاری پێغەمبەران بوونەتەوە و باوەڕیان پێ نەهێناون؟ وەڵامی ئەم پرسیارە ئەتوانین لە بانگەشەی پێغەمبەراندا بە بەراورد لەگەڵ ئەو کەسانەی کە زیاتر دەسەڵاتداران و دەستڕۆیشتووان بوون بەدی بکەین. هیچ خێر و چاکە و ڕزگاربوونێک نەماوە کە بانگەشەیان بۆ نەکردبێ، بەڵام پاداشتەکەیان قسەی بریندارکەر و تۆمەت و لەکەدارکردن و دەربەدەری و بوختان بووە. ئەمەش ئەوە ئەگەیەنێ کە مرۆڤ ئەگەر بە ناخی خراپەکاری و بێباوەڕیدا ڕۆیشتە خوارێ، ئیتر هیچ دیاردەیەکی ئیمان کاریگەری نامێنێ لەسەری و دەبێتە شەیتانێک دژ بە حەق. هیچ جۆرە ئامۆژگارییەک کاریگەری لە دڵی ڕەقبووی ناکا. مەگەر بزانین پێغەمبەران جگە لە بەختەوەری و خۆشی بۆ گرۆهی بەشەریەت چی تریان پێ بووە؟ ئەو ڕاستیەی پێی هاتبوون وەک ڕۆژی ڕووناک ئاشکرا و بەڵگە نەویست بووە. بەڵام دڵ و دەروون کە کوێر بوو، توانای بیستنی ڕاستی نامێنێت و چاوەکان جگە لە تاریکە شەو ناتوانن گزنگی بەرەبەیان ببینن. شاعیر دەڵێ، شەمشەمەکوێرە بە ڕۆژ نابینێ، خەتای ڕۆژ نییە، ئەو خۆی نابینێ. کەسانێکش کەوا سروشتیان وەکو شەمشەمەکوێرە وایە، حەزیان بە ستەم و تاریکی و ڕێگەی چەوتە، پەیامی ڕاستی پێغەمبەرانیان پێ قەبوڵ نییە، تەنها گلەیی لە خۆیان بکەن و لەو دنیادا هاواری ئای لە بەین چووین و ماڵمان وێران بوو بە خۆیان بڵێن. کاتێک پێغەمبەری ئیسلام صلی اللە علیه وسلم پەیامی ئیسلامی ڕاگەیاند، سەرەتا قوڕەیشەکان وایان زانی کە زیانێکی ئەوتۆی لەسەریان نییە وەک کەسانی پێشتری خۆی بانگەوازێکە و پاش ماوەیەک خامۆش ئەبێ، بەڵام لەگەڵ پەرەسەندنی بانگەوازەکەیدا سەرانی قوڕەیش بەرژەوەندیەکانیان کەوتە مەترسییەوە، بۆیە هەر زوو ویستیان سنوورێکی بۆ دانێن، ئەبو تاڵیبی مامی هەرچەندە بێباوەڕیش بوو، بەڵام بەرگری لێ ئەکرد و تا ئەو مابوو قوڕەیشیەکان بوێری ئەوەیان نەبوو هەڕەشەی ڕاستەوخۆی لێ بکەن، بۆیە زۆر جار سکاڵای خۆیان ئەبردە لای و ئەیانوت ئەی ئەبو تاڵیب ئێمە لەبەر تۆ نەبێ ڕێ نادەین بەو شێوەیە محەمەد خواکانمان لەکەدار بکا، لەبەر ئەوە دەبێ یان واز بێنێ یان ئێمە دەستەوەسان دانانیشین. ئەوە بوو لە یەکێک لە هەرە دانیشتنە چارەنووسسازەکانی نێوان پێغەمبەر و قوڕەیشدا قوڕەیشیەکان وتیان، ئەی محەمەد بەم قسانەت هەرچییەکت ئەوێ بۆت ئەکەین، ئەگەر مەبەستت هەر کارێکە بە مەرجێ واز بێنی و خواکانمان لەکەدار نەکەی. پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی. من هیچم ناوێ لە ئێوە تەنها وتنی یەک وشە نەبێ. وتیان دە وشەشت بۆ دەڵێین فەرموو. وتی بڵێن لا الە الا اللە، ئیتر کە گوێیان لەوە بوو ڕاچەڵەکین و وتیان تەنها ئەو وشەیە ناڵێین هەموو شتێکی ترت بە گوێ دەکەین. ئەیانزانی ئەو وشەیە مانای ڕزگاریی مرۆڤە، مانای ئەوەیە کە هیچ کەسێک نابێ لە کەسی تر بەرزتر و پیرۆزتر بێ، لە ژێر پێوەری ئەو وشەیەدا نەبێ. ئەیانزانی ئەبێ هەموو بەندەی خوا بن و مرۆڤەکان هەموو لە یەک ئاستدا بن و کەس بەندە و کۆیلەی کەس نەبێ. ئەیانزانی ئەوە پەیامی ڕزگاربوونی مرۆڤە و ئیتر ستەم و چەوسانە و داپڵۆسین ناهێڵێ. ئەیانزانی مانای لا الە الا اللە واتە وازهێنان لە هەرچی خوو نەریت و بیر و بۆچوونی نەفامی هەیە و چوونە ناو ئیسلامە بە تەواوەتی. بەڵێ ڕازی نەبوون ئەو وشەیە بڵێن و داکۆکیان لە پێغەمبەر صلی اللە علیە وسلم کرد کە واز بهێنێت و هیچ نەبێ باسی خواکانیان نەکا. ئەبو تاڵیب وتی، ئەی برازای خۆم، ئەوە گەورە و سەرانی مەککە هاتوونەتە لای من و داوات لێ دەکەن کە واز بێنی و چیت ئەوێت پێت ئەدەن، جا تۆ دەڵێی چی و چۆن وەڵامیان دەدەیەوە؟ پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕووی کردە مامەی و فەرمووی، سوێن بە خوا ئەی مامە، ئەگەر خۆر بخەنە لای ڕاستم و مانگیش بخەنە لای چەپم تا واز لەم کارە بێنم وازی لێ ناهێنم، یان خودا سەری ئەخات و یان لە پێناویدا تێدا ئەچم. ئای لە دڵێکی چەند بەهێز و دڵنیا و پڕ متمانەوە. ئەم وڵامە درا بە گوێی بێ باوەڕاندا و وەک چەخماغە دای لەسەر دڵیان و تووشی لەرزی کردن. بەڵێ ئیتر لەو کاتەوە سەرانی بێ باوەڕی کەوتنە هەڵبەستنی تۆمەت و بوختان. هیچ شتێک نەمایەوە لە ئازاری دەروونی و لاشەیی بەسەریاندا نەدەن. و لەکەداری نەکەن ئەگەڕان تاوەکو بچووکترین تۆمەت و ناتەواوی بدۆزنەوە، بەڵام دەسەوەسان هیچیان پێنەدەکرا، ناچار شتانێکیان ئەوت کە خۆشیان باوەڕیان پێی نەبوو، پێیان ئەوت موحەممەد شێتە، بەڵام باش ئەیانزانی کە هیچ کەسێک لە مەککەدا بە ئەندازەی ئەو ژیر و هۆشمەند نییە، دەیان وت جادووگەرە، بەڵام جادووگەرەکان هەموو ناسراو بوون و کەسێک کە دوور بووبێت لە جادووگەری لە ژیانیدا پێغەمبەر بووە صلی اللە علیه وسلم. دەیان وت درۆزنە، بەڵام هەر لە سەر دەمی پێش پێغەمبەرایەتیشدا بە ڕاستگۆ و دەست پاک بەناوبانگ بوو، تەنانەت لە کاتێکدا کە سەرسەختترین دووژمنی بوون، ئەگەر ئەمانەتێک یان پارچە شتێکی بە نرخیان هەبوایە دایان هێنایە لای ئەو، چونکە لە کەسی دیکە بە ئەندازەی ئەو ئەمین نەبوون. پێیان دەوت شاعیر و هونەرە. بەڵام ئەیانزانی کە پێغەمبەر صلی اللە علیە وسلم لە هیچ کام لەو شاعیرانەی عەرەب نەبووە کە لەو کاتەدا یان لە پێش ئەودا ژیاون و تاکە دێڕێک شیعریشی نەوتووە لە ژیانیدا. پێیان ئەوت ئەم قورئانەی لە شانامە و ئەفسانەکانی کۆنەوە وەریگرتووە، بەڵام ئەوان کە ڕەوانبێژترین کەسانی سەردەمی خۆیان بوون و گاڵتەیان بە ئەفسانەکان دەهات، دەسەوەسان بوون لەوەی کە تاکە سوڕەتێکیش وەکۆ ئەو ئەفسانەیە بهێنن کە ئەیاندایە پاڵ پێغەمبەر صلی اللە علیه وسلم. خوای گەورە داوای لێکردن لە ڕێگەی قورئان و پێغەمبەرەکەیەوە صلی اللە علیه وسلم، نەک ئەوان بە تەنها بەڵکو هەموو مرۆڤایەتی بە گشتی هەتا ڕۆژی دوایی کە ئەگەر ڕاست ئەکەن ئەم قورئانە لەلایەن خواوە نییە و محمد خۆی هەڵیبەستووە فەرموون نموونەی ئەم قورئانە بێنن، نەخێر بەڵکو نموونەی دە سوڕەتی بێنن، نەخێر بەڵکو تەنها یەک سوڕەت، ئەوە بۆ 1400 ساڵ ئەچێت ئەم تەحەدایەی قورئان بەردەوامە و کەسێک لەوانەی باوەڕیان پێی نییە نەیانتوانی بەرپەرچی بدەنەوە. زۆر ئاسانە نمونەیەک وە قورئان بێنن و ئیتر کارەکە تەواو ئەبێ، بەڵام هێنانی نمونەیەکی وەها لە دروستکردنی ئاسمانەکان گرانترە، بۆیە مرۆڤەکان تا ئێستا دەستەوسانن لەوەی کە بتوانن وڵامی قورئان بدەنەوە. ماکوان، ڕاستە لێکۆڵینەوە کراوە لەسەر قورئان کە چۆن دەتوانێت لە ماوەیەکی کەمدا گۆڕانکاری لە ناخ و ڕۆحی مرۆڤەکاندا بکا، سەر لە نوێ دایبڕێژێتەوە بە ئاراستەیەکی نوێ. لەگەڵ نومەیردا بەردەوام بووین لە گفتوگۆکانمان و شیتەڵکردن و شیکاری بۆ ڕەوشی ژیانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، لە پرس و گۆڕینەوەی دید و تێڕوانینی ئەوەدا بووین چۆن پێغەمبەری خودا صلی اللە علیە وسلم بیری لەوە کردۆتەوە تەشریف بەرێت بۆ شاری مەدینە، پێشوەخت لەگەڵ نومەیردا باسی ئەوەمان کردبوو کە نەگەڕانەوەی موسوڵمانان لە حەبەشە و هۆکاری چوونی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ تائیف بەرد باران کردنی لەلایەن بنەماڵەی عەبدولیالەیلەوە و کە ماوەی سێ ڕۆژ مایەوە لە تائیف بەڵام بە داخەوە بە ناشرین ترین شێوە ڕووبەڕووی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم بوونەوە ئەمەش بووە هۆکاری ئەوەی کە پێغەمبەری خوا زیاتر بیر لە مەئوا و گوتاری سیاسی ئیسلامی بکاتەوە بۆ ئەوەی خەڵکەکەی و بانگەوازەکەی بپارێزێ ناچار بیری لەوە کردەوە کە هیجرەت بکا. نومەیر، کە نەجاشی گێڕانەوەی موسوڵمانە موهاجیرەکانی لای خۆی بۆ مەککە ڕەت کردەوە. سەرانی قوڕەیش هەموو کۆبوونەوە و پەیماننامەیەکی گرینگیان لە نێو خۆیاندا مۆر کرد کە دەڵێ نابێ کەس هیچ جۆرە مامەڵەیەک لەگەڵ بەنی هاشم، بەنی عەبدولموتەڵیب و بەنی عەبدولمەنافدا بکا، نابێ کەس هیچیان پێ بفرۆشێت و هیچیان لێ بکڕێ، نابێ ژن و ژنخوازییان لەگەڵدا بکرێ، نابێ کەس هاتوچۆیان بکا تا محەممەد تەسلیم بە قوڕەیش دەکەن. ئینجا بۆ پیرۆز ڕاگرتن و زیاتر بایەخ پێدانی پەیماننامەکە، تابلۆیەکیان برد و لەناو کەعبەدا هەڵیانواسی. ئیتر هەموو ئەندامانی ئەو سێ بەرەبابە، جگە لە ئەبوو لەهەبی مامی، هەرچەندە هەمووشیان موسوڵمان نەببوون، هەموو کە پێغەمبەریشیان صلی اللە علیە وسلم لەگەڵدا بوو، چوونە دۆڵەکانی ئەبوو تاڵیبی مامیەوە، لەوێدا ماوەی سێ دانە ساڵی ڕەبەق گەماڕۆ دران. لە کۆتای سێ ساڵەکەدا موسوڵمانان زۆریان تین بۆ هات، زۆر داماو و برسی و ڕووت و ڕەجاڵ کەوتبوون. تەنانەت ئەو کەسەی بە نزیک دۆڵەکەدا بڕۆیشتایە، لە دوورەوە گوێی لە گریان و کڕوزانە و لاڵانەوەی زارۆک و ژنەکانیان دەبوو کە لە برساندا دەیانناڵاند. ماکوان. لەم زەمەنی ئێستاشماندا هەمان گەماڕۆ و کار دژی ئوممەتی محمد صلی اللە علیە وسلم دووبارە دەکرێتەوە. ببورە قسەکەتم پێ بڕیت. بەردەوام بە. نومەیر. ئاساییە، ئەم حاڵەتە سەختە هەروا بەردەوام مایەوە تا ئەو کاتەی کە دەستەیەک لە سەرانی قوڕەیش و هاوپەیمانانیان کە هەر لە سەرەتاوە گەمارۆدانەکەیان بە دڵ نەبوو، لەوانە زوهەیری کوڕی ئەبو ئوممەیە، ئەبو بەختەری کوڕی هیشام و موتعەمی کوڕی عەدی بڕیاریان دا بڕۆنە ناو کەعبە تابلۆکە لێ بکەنەوە. کە چوون دیتیان مۆرانە هەموو تابلۆکەی خواردووە، تەنها ئەو دێڕەی پێوە ماوە کە دەڵێ، باسمک اللهم، واتە خوایە بە ناوی تۆوە. بەم کارە جوامێریەی ئەوان گەماڕۆکە لەسەر ئەو سێ بەرەبانە و لەسەر موسوڵمانان هەڵگیرا. ماکوان، ئەی مەگەر خاتوو خەدیجە و ئەبو تاڵیبی مامی هەر لەوێدا وەفاتیان نەکرد؟ نومەیر، دوای نەمان و لابردنی گەماڕۆکە بە شەش مانگ ئەبو تاڵیبی مامی پێغەمبەر صلی اللە علیە وسلم کۆچی دوایی کرد، سێ ڕۆژ دوای ئەویش خاتوو خەدیجەی خێزانی خوا لێی ڕازی بێ کۆچی دوایی کرد. بە مردنی ئەم دوو پاڵپشتە ناسۆر و کوێرەوەری زۆر هاتە ڕێی موسوڵمانان، ئەو هەموو ئازار و ژانەی دەمێک بوو قوڕەیش لە دڵیدا پەنگی پێ خواردبۆوە و لەبەر ئەبو تاڵیب نەیاندەتوانی بیخاتە سەر پێغەمبەر صلی اللە علیە وسلم و موسوڵمانان، بە مردنی ئەبو تاڵیب بواری بۆ کرایەوە و وەکو ئاگر پرژێن بەسەر موسوڵماناندا بە تایبەت بەسەر لاوازەکانیاندا تەقیەوە، پێغەمبەر صلی اللە علیه وسلم خۆی دەیفەرموو کە قوڕەیش تا ئەبو تاڵیبی مامی لە ژیانیدا مابوو نەیدەتوانی ئازاری پێ بگەیەنێ، کۆچی دوای ئەو دوو پایە و پاڵپشتە سێ ساڵ پێش هیجرەت بوو. ماکوان، ئەی هەڵوێستی قوڕەیش لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم چی بوو؟ نومەیر، دوای ئەوەی قوڕەیش هەوڵێکی زۆری دا کۆڵی لە بانگەوازەکەی پێ بدا، بۆ هێنانەدی ئەم مەبەستەشی زۆر پەنا و پێچی هەمەجۆری بەرەنگاری گرتە بەر. سەرانی کاریگەری لە کەعبە کۆبوونەوە و وەفدێکیان نارد بۆ خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ قەناعەت پێکردنی کە واز لە بانگەوازەکەی بهێنێ. بەڵام محەممەد صلی اللە علیە وسلم هەر ڕەتی کردەوە، وەفدێکی تریان ناردەوە خزمەتی تا ئەم جارە بە پارە ڕازی کەن یان بە پلە و پایەیەک یان ئەگەر دەزانێ نەخۆشە با چارەسەری بکەن، بەڵام ئەو صلی اللە علیە وسلم هەر لای بە لای ئەمانەدا نەکردەوە، ئینجا کەوتنە تانە و تەشەرلێدانی ئاشکرای و جنێو پێدانی ڕاستەوخۆی نێو خەڵکی، ئینجا گاڵتە کردن بەو وەحیەی کە بۆی دێ، بەڵام ئەو صلی اللە علیە وسلم هەر گوێی نەدانێ و سوور بوو لەسەر بانگەوازەکەی خۆی، ژن و پیاویان کەوتنە پەلاماردان و ئازاردانی جەستەیی، ئوم جەمیلی هاوسەری ئەبو لەهەب بە کۆڵ دڕکەزی دەهێنا و دەیخستە سەر ڕێی پێغەمبەر صلی اللە علیە وسلم، ئەبو لەهەبی مێردیشی جارێک بە تاوێرە بەرد هەوڵی کوشتنی دا، بەڵام سەری نەگرت و خوای گەورە پاراستی، جارێک لە کەعبە بوو لە ساتی سوجدەدا گەڵۆرۆ و ڕقنەکانی قوڕەیش چوون ڕیخۆڵە و پیسایی وشترێکی سەربڕاویان هێنا و خستیانە سەر شان و ملی پیرۆزی بێ ئەوەی کەس هەبێ بوێرێت لەسەری لادا، جارێکی تریش یەکێک لە سەرە ڕقنەکانی قوڕەیش پەلاماری دا و عەباکەی وا لە قوڕگی پیرۆزیدا توند کرد کە خەریک بوو بخنکێ. دەیان جۆری تری ئازاری جەستەیی لەم شێوازانە. تەنانەت جاری وا هەبوو ئەو ئازار و ناڕەحەتیانەی بۆی دەهاتە پێش هەر لە دراوسێ نزیکەکانی خۆیەوە بوون، بەڵام محەممەد صلی اللە علیە وسلم کە هەر ئارام و نەفس درێژ بوو دڕک و داڵ و پیساییەکەی سەر ڕێی لادەبرد و لەوە زیاتری نەدەفەرموو. ئەرێ ئەی تیرەی بەنو عەبدومەناف ئەمە کەی دراوسێیەتیە؟ ماکوان، ئەی چوونی بۆ تائیف چۆن بوو؟ نومەیر. دوای ئەوەی ئەو نووسینە و گرێبەندەکەیان بۆ ئابڵوقە خستنە سەر بەنی هاشم و بەنی موتەڵیب هەڵواسرابوو هەڵوەشاندەوە، خەدیجە ڕەزامەندی خوای لێ بێ کۆچی دوایی کرد و ئەبو تاڵیبیش کۆچی دوایی کرد کە نێوانیان سێ ڕۆژ بوو، خەم و ناخۆشی و بەڵا لەسەر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زیادی کرد، ئازاردان تەشەنەی کرد لەلایەن کەسە هیچ و خراپەکانی قەومەکەی، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕۆشت بۆ تائیف بۆ ئەوەی لە خۆی بگرن و سەری بخەن لە بەرامبەر قەومەکەی، بانگەوازی خەڵکی تائیفی کرد بۆ ئەوەی ئیمان بێنن، بەڵام وڵامیان نەدایەوە و ئیمانیان نەهێنا و وڵامی هیچ داواکاریەکی پێغەمبەری خوایان نەدایەوە صلی اللە علیە وسلم. زۆر ئازاریان دا. خەڵکی تائیف بە منداڵ و گەورە و کۆیلە و ژن و پیاو پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم یان بەردباران کرد. تەنانەت لە سەری تا پێی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەر هەمووی بە خوێن بوو. ئەوەندەی خەڵکی تائیف پێغەمبەری خوایان ئازار دا، خەڵکی مەککە ئەوەندە ئازاریان نەدابوو. بۆیەش گەڕایەوە بۆ مەککە، هاتە پاڵ موتعەمی کوڕی عەدی، کە هەڵوێستی زۆر جوانی هەبوو، دەستێکی باڵای هەبوو لە هەڵوەشاندنەوەی ئابڵوقەی سەر بەنی هاشم و بەنی موتەڵیب، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بانگەوازی خەڵکی ئەکرد بۆ ئەوەی ئیمان بێنن، توفەیلی کوڕی عەمر دەوسی موسوڵمان بوو، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دوعای بۆ کرد خوای گەورە بیکا بە نیشانەیەک لە نیشانەکانی خۆی، ئەوەش بوو دەموچاوی توفەیل زۆر ڕووناک بوو و نوری خستە دەموچاوی، بۆیەش پێی ئەڵێن خاوەن ڕووناکی، ئەویش بانگەوازی کرد لە نێو قەومەکەی، هەندێکیان موسوڵمان بوون و و دوای لە نێو قەومەکەی نیشتەجێ بوو، ئەو کاتە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەتحی خەیبەری کرد، هاتن بۆ ئەوێ، قەومەکەی نزیکەی 80 ماڵ ئەبوون. ماکوان، ئەی پەیمانی عەقەبە چی بوو؟ ڕاستە دەڵێن پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم پێش ئەوەی بڕوا بۆ مەدینە بڕوات بۆ عێراق گوتاری سیاسی و ئەو کاتەی چی بوو بۆ خەڵکی و بۆچی دەیویست مەئوا و پەناگە پەیدا بکا بۆ دەوڵەت بوون یاخود بۆ پاراستن ئایا ئەمانە هۆکار بوون چی لە پشتی بیرکردنەوە لە کۆچ بوو؟ نومەیر، بە دڵنیاییەوە بۆ دروستکردنی دەوڵەت بوو. ئەوەتا کاتێک کە لە ساڵی حەجدا لەگەڵ ئەبوبەکری هاوڕێیدا دەگەڕێن بەسەر گەل و هۆزەکاندا کە هاتوون بۆ حەج، لەناو ئەو تیر و هۆزانە گەلی بەنی شەیبان لە عێراقەوە هاتبوون، ئەیاندۆزنەوە بۆ قسەکردن لەگەڵیاندا و پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم داوایان لێ دەکا کە پاڵپشتی بکەن لە جەنگی عەرەب و عەجەم. ماکوان، ئەی وەڵامی ئەوان چی بوو؟ نومەیر، ڕازی نەبوون، چونکە دەیانزانی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بانگەوازەکەی تەوحیدە، ئەمەش دەبێتە هۆکاری ئازادی خەڵکی، بۆیە کاتێک پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ویستی تەشریف بەرێت بۆ عێراق بۆ ناو بەنی شەیبان، یەکەم گوتاری سیاسی پێغەمبەر خۆی ئاشکرا کرد بۆ سەرانی ئەوان بریتی بوو لە ئازادی بۆ مرۆڤەکان. موسەننای کوڕی حارسی شەیبانی خوێندنەوەی بۆ گوتاری سیاسی پێغەمبەر بریتی بوو لەوەی وەڵامی داوە. ئەمەی کە تۆ هێناوتە ئەی محەممەد هەرچی مەلیکەکانە ڕقیان لێیە بە هۆکاری ئەوەی هەڵگرانی ئەم ئاینە تەنها سەر بۆ یەک خوا نەوی کەن سەر بۆ کەسی تر نەوی ناکەن. گوتارە سیاسیەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم مەبەستی ئەوە بوو لەمەودوا مرۆڤەکان ئازادن بەندایەتی بۆ مرۆڤەکان ناکەن و دەبنە بەندەی خوای متعال. قسەکەی پێغەمبەریان بە دڵە بەڵام دەڵێن ئێمە دەتپارێزین لە عەرەب بەس ناتوانین بتپارێزین لە فارس و پاشاکەی کە کیسرایە چونکە ئەمان کەمینە بوون لە ژێر سایەی دەوڵەتی فارسدا بوون نەیان دەتوانی هیچ کارێک بکەن چونکە ئەوان زۆرینە بوون بۆیە موسەننا و قەعقاع بە ئاشکرا وتیان ئێمە لە دەست عەرەب ئەتوانین بتپارێزین بەڵام لە عەجەم ناتوانین و توانای کیسرامان نییە. ماکوان، ئەی دوای دانوستانەکەیان گەیشتنە کوێ؟ نومەیر، هیچ، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم فەرمووی سوپاستان دەکەم کە ڕاستگۆ بوون، بەڵام ئەم بەوە ساز دەبێتەوە کە تۆ بتوانی هەرچی هەیە وەکو خۆی بیخەیتە پێش چاوی خەڵک، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرموێت، هیچ کەسێک ناتوانێ دینی خودا سەربخا مەگەر لە هەموو لایەکەوە نەبێ، هەموو چەمک و تێزەکان وەکو خۆی پیادە نەکا. ئیتر پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەڵسا لەگەڵیاندا و پێی فەرموون، ڕۆژێک دێ کە ئێوە عەرشی کیسرا دەڕوخێنن بە پێکەنینەوە. ئەوانیش وتیان ئەو کاتە هات هەموومان لەگەڵت دەبین. ئەمەش موعجیزەیەکی ترە. هەر ئەم سەرکردە سیاسی و سەربازیانە بوون دەوڵەتی فارسیان ڕووخان. ماکوان. کەواتە ئەوەمان بۆ دەردەکەوێ لێرەدا کەسێکی موسوڵمان ناتوانێ بڵێ من ئەمەوێ تەنها ئاینی ئیسلامی پیرۆز بە قەڵەم و نووسین و گۆڤار و ڕۆژنامە سەربخەم یاخود کەسێکی تر نایەت بڵێ من بە جیهاد و کڵاشینکۆف و شۆڕش سەری بخەم. کەسێکی تر بڵێ تەنها بە ئیسڵاح و چاکسازی و قسەکردن لە ناو خەڵک و تێکەڵبوون لەگەڵ جەماوەر و هەروەها. ئەمانە هەر هەمووی جوانن و پێکەوە ئەگونجێ کە ببێتە ڕێکخستنێکی تەواو هەتا بتوانرێ گوتاری سیاسی پێ بەکار بهێنرێ یاخود لەسەر ئەم بنەمایە گوتاری سیاسی دروست بکرێ. بەڵام پرسیار ئەوەیە کە ئەوان سەرەتا باسەکەی پێغەمبەریان پێ باش بوو بۆ قبوڵیان نەکرد؟ یان پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بۆ قبوڵی نەکرد لە دەست قوڕەیش ڕزگاری بێ؟ نومەیر، ڕاستە، بۆم باس کردی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک تەشریف دەبا بۆ ناو تیرە و هۆزەکانی عێراق لەگەڵ موسەننای کوڕی حارس دەکەونە گفتوگۆ، موسەننای کوڕی حارس دەڵێت، ئێمە لەگەڵ کیسرا پەیوەندییەکمان هەیە کە نابێ لە ژێر سیاسەت و سیستەم و ڕژێمەکەی بچێتە دەرەوە، ناشبێ هیچ کەس لە سیستەم و ڕژێمەکەی کیسرا عەهد و پەیمان بشکێنێ. لێرەدا موحەدیثات بیدعەی داهێنراوە کە ئەم سیستەم و ڕژێم و فەرمانڕەوایە دێت بەو مانایەی کە ئێستا هەیە و گرینگە هەموو لایەکمان هەست بەوە بکەین کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێ، هەر شتێ هەر سیستەم و دەسەڵاتێک مەبەست پێی تەنها لە مەولودی پێغەمبەر صلی اللە علیه وسلم کۆ نابێتەوە تەنها لە شتێک وەکو سەڵاواتدان کە بڵێن ئەمە محدثات و بدعەیە، بدعە و محدثات ئەم گوتاری سیاسیەیە کە هەر کەسێک لە دەسەڵات و سیستەمێکی تردا بیەوێ ئەو سیستەم و دەسەڵاتە بهێڵێتەوە ئەمە گوتاری ئیسلامی نییە بەڵکو بەمە پێغەمبەر صلی اللە علیه وسلم دەری دەکاتە دەرەوە. ماکوان، کەواتە گوتاری سیاسی ئیسلامی بریتیە لە ئازادکردنی مرۆڤەکان ئەگەرچی دیندار یاخود بێ دین بن لەناو چوارچێوەی ئەم ئیسلامە کۆببێتەوە ئازادی بۆ فەراهەم دێنێت جگە لەوەی سەر بە هەر ڕێکخراو و لایەنێک بێ کە لە خیتابی سیاسیەکە کۆببێتەوە ئازاد دەبێ. ڕژێمی موسوڵمان تەوحیدە، سیستەمی دەسەڵاتی ئیسلامیە، گۆڕینی هاتنەوە کایەی ئیسلام لە ڕووی ئابووری و سیاسی و کۆمەڵایەتی و ڕۆشنبیری و هەتا دوایی لە هەموو ڕەهەندەکانی ژیانەوە ئەمە پێی دەوترێ گوتاری سیاسی و بە کورتی پێکهات لە ئوسوڵی سێ شت، قورئان و سوننەت و خولەفای ڕاشدین. نومەیر، تا ڕادەیەک وایە، گوتاری سیاسی ئیسلامی چییە؟ بریتییە لە ئازادکردنی مرۆڤ لەو هەموو کۆت و پێوەندانەی کە بۆی دائەنرێ لە هەموو ڕەهەندەکانی ژیان، واتە لە ڕووی ئابووری و ڕامیاری و فیکری لە هەموو فەرهەنگەکانی دیکەی ژیاندا. مرۆڤ تیایدا ئازاد بێ و واز لە بەندایەتی هەموو شتێک بهێنێ تا کەسێکی یەکتاپەرستی لێ دەربچێ. ئەمەش پڕۆژەی گوتاری سیاسی ئیسلامییە کە دەکەوێتە بەردەم خەڵکی. ئەم شەڕەی کە لە ئەم ئیسلامە هاتۆتە خوارێ، گوتاری سیاسیەکەی بەرامبەر هەموو پاشا و دەسەڵاتدارەکانە کە ئەیانەوێ خەڵکێک پێ بگەیەنن و عیبادەتی ئەوان نەکەن، بۆیە عومەری کوڕی خەتاب خوا لێی ڕازی بێ لە باسی گوتاری سیاسی دەسەڵاتی خیلافەتی خۆیدا ئەیەوێ بیگەیەنێ بە عەمری کوڕی عاس لە میسڕ کە گوتاری سیاسی لە دەوڵەتی ئیسلامیدا ئەوەیە دەڵێت. لە چ کاتێکەوە ئێوە خەڵکانێک دەکەن بە کۆیلە و بەندەی خۆتان لە کاتێکدا کە لە دایکیانەوە بە ئازادی لە دایک دەبن؟ سەیری ئەم گوتارە سیاسیە جوانانە بکەن کە ئیسلام بەکاریان دەهێنێ بەرامبەر بە هەموو جیهان. لە سەدەی ڕابردوودا لە دەستوری ئەمریکادا نووسراوە مرۆڤ بە ئازادی لە دایک بووە. لێرەدا وتەیەکی ڕەبیعە کوڕی عامر کە چوو لەگەڵ ڕۆستەمدا کەوتنە قسەکردن و وتیان، دەزانین کە دەوڵەتی ئیسلامییان هەیە، بەڵام گوتاری سیاسی ئیسلام چییە؟ بەم شێوەیە باسی گوتاری سیاسی دەکات و دەفەرموێ، خوای گەورە ناردووینی بۆ ئەوەی خەڵکی لە کۆیلایەتی خەڵکی ترەوە دەربهێنین بۆ بەندایەتی خوای موتەعال لە زەبر و زەنگی ئاینەکانی دەستگرتی مرۆڤ بۆ دادپەروەری ئیسلام لە بچوکی ئەم دنیایەوە بەرەو ژیانێکی خۆشی ئەم دنیا و پاشان ڕۆژی دوایی. ڕۆستەم یەکێکە لەو کەسانەی کە سیستەم و دەسەڵاتێکی کیسرای دروست کردووە کە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەفەرموێت پێشتر ئوممەتەکەتان لە ژێر سایەی فارس و ڕۆما بوو کە ئەمەش فەرموودەی پێغەمبەر بووە لە صەحیحی بوخاریدا هاتووە. لەبەر ئەوەی شوێنکەوتووی ئەوان بوون گوتاری سیاسی وا ئەکا دەسەڵاتدار دروست بکا دەسەڵاتداریش لە دەسەڵاتەکەی خۆی بەرز بۆوە و زیادەڕەوی کرد دەبێتە فیرعەون پاشان داوای خوایەتی دەکا ئەمەش قۆناغێکە دەبێت هەموو دەسەڵاتێکی بێدین پێیدا تێپەڕێ سیستەمی فیرعەونێتی هەر ماون کاتێک کە ژیاری فیرعەونەکان هەبوون خەڵکانێک پێیان وایە کە حەزرەتی موسا سەلامی خوای لێبێ داوای چاکسازی کرد وەکو ئۆپۆزسیۆن پاشان بە وتەی ئەو نەکرا و دژایەتی کرا و فیرعەونی تیا نوقوم ئاو بوو ئیتر فیرعەون نەما بەڵام لە ڕاستیدا ماوە. پێغەمبەر صلی اللە علیە وسلم لە کاتی کوشتنی ئەبو جەهلدا ئەفەرموێ، فیرعەونی ئەم ئوممەتە ئەبو جەهلە. واتە فیرعەونەکان بەردەوامن، هەموو گەلێک فیرعەونی تایبەتی خۆی هەیە، فیرعەونیش بە مانای زاراوەی ئیسلامی کە هاتووە، ماناکەی ئەوە دەگەیەنێ کە دەسەڵاتدارێک داوای خوایەتی بکات و خەڵک بیپەرستێ، بۆیە لێرەدا گوتاری سیاسی ئیسلامی لە سەرەتاوە بۆ ئازادکردنی مرۆڤەکان ئەفەرموێ، هاتووین خەڵکی دەربکەینە دەرەوە لە بەندەی بەندەکان بۆ بەندەی اللە. ماکوان، گوتاری ئاینی شیاوە؟ نومەیر، گوتاری سیاسی ئاینی، ئەم ناوە هەرچەندە هەندێک زانا نایانەوێ ناوی بنێن گوتاری سیاسی ئاینی، دەڵێن گوتاری سوڵتانی ئیسلامی واتە گوتاری شێوە دەسەڵاتی خەلیفە لە خەلیفایەتی ئیسلامی، بەڵام جوانتر و شیاوتر ئەوەیە کە ئێستا مەفهومە کە چەمک گشتی بووەتەوە و خەڵکی بە گشتی لە هەموو ئەدەبیاتەکان لێی تێدەگەن، گوتاری سیاسی ئیسلامی بەکار بهێنن. ئەگەر ناوی گوتاری ئاینی بێت دەبێت پێناسەی ئاینیش بکەین. زۆری ئاین بۆ نمونە پەرستشی بت نابێتە دین، چونکە شتێکە خەڵک دای ئەتاشێ و شوێنکەوتەی ئەفکار نابێتە ئاین، پەرستشش بەو مانایەیە خەڵکێک ئەیناسێ و ئەیزانێ وەکو دینی ئیسلامی، بەڵام مەفهومی دین بە گشتی هەر شتێک کە پەرستشی تیا کرد، هەر شتێک خۆشەویستی لە خۆشەویستی خوای متعال زیاتر بوو پەنا بە خوای گەورە ئەمە دەبێتە دین. بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کاتێک کە قوڕەیشیەکان دێن بۆ لای پێی دەڵێن تۆ ساڵێک خواکەی ئێمە بپەرستە و ئێمەش ساڵێک خواکەی تۆ دەپرستین کە خوای گەورە لە سوڕەتی الکافرون دا باسی دەکا. خۆ ئاینی ئەوان ئەوە نییە ئیعترافی پێ بکرێ بەڵام هەر شتێک پەرستراوی تیا بوو خۆشەویستیەکەی چووە پەنای خۆشەویستی خوای متعالەوە ئەوا بە دین حیساب دەکرێ و مرۆڤەکان لە ئیسلام دەچنە دەرەوە دەچنە خانەیەکی دیکەوە کە خانەی پەرستشی شتێکی دیکەیە. ماکوان، ئەی کە ئەمان ڕازی نەبوون پێغەمبەر صلی اللە علیە وسلم بۆ کوێ چوو؟ نومەیر، سەبارەت بەم بەیعەتە یەک لە دوای یەکانەی کە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەستنی لەو کاتەدا بوو کەوا لە لایەن قوڕەیش و سەرانیەوە لە شاری مەککەدا تەواو تەنگیان هەڵچنیبوو بە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەروەها هاوەڵانی بەڕێزی خوا لە هەموویان ڕازی بێ هەر بۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وەکو نمونەی بێ وێنەی پێشەوای ڕاستگۆ کە بەردەوام لە خەمی ئوممەتەکەیدا بوو وەک زۆرێک لە پێشەواکانی ئەمڕۆی موسوڵمانان دەستەو ئەژنۆ دانەنیشت و چاو دابخا لە ئاستی ئەو هەموو سوکایەتی و بێ ڕێزیەی کە بە موسوڵمانان و پیرۆزیەکانمان دەکرێ نەوەک جێی پێی لەق بێ. بەڵکو زۆر بە زوویی بە دوای چارەسەرێکی پڕ بایەخدا گەڕا تاوەکو بە پشتیوانی خوای گەورە لە ماوەی چەند ساڵێکی کەمدا هاوەڵانی بەڕێزی ڕزگار کرد لەو نەهامەتیانەی کە لە شاری مەککەدا بەسەریاندا هات لەلایەن سەرانی قوڕەیشەوە ئەویش بەستنی پەیمانی عەقەبەی یەکەم و دووەم بوو. ماکوان، بەیعەتی عەقەبەی یەکەم چۆن بوو؟ نومەیر، سەبارەت بەم بەیعەتە، ئەوە بوو لە دوای ئەوەی بەنی شەیبان موسوڵمان نەبوون، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بینی شەش کەس لە خەڵکی یەثریب دانیشتوون کە سەر بە هۆزی خەزرەج بوون، لە وەرزی حەجی ساڵی یانزەی پێغەمبەرایەتیدا موسوڵمان بوون، بەڵێنیان دا بە پێغەمبەر صلی اللە علیە وسلم کە پەیامەکەی بە کەس و کاریان بگەیەنن. ماکوان، بۆ ناونراوە بەیعەتی ژنان؟ نومەیر، لەبەر ئەوەی هیچ جۆرە سەرکەوتنێک و داواکردن و خەبات و جیهادکردنێکی تێدا نەبوو، تەنها موسوڵمان بوونیان داوا لێکرابوو. لەسەر ئەم بەیعەتە ئیمامی بوخاری بە ڕەحمەت بێت لە عەبادەی کوڕی سامتەوە دەگێڕێتەوە لە پێغەمبەری خواوە صلی اللە علیە وسلم فەرمووی، وەرن بەیعەتم بدەنێ کە هاوەڵ بۆ خوا پەیدا نەکەن، دزی نەکەن و زینا نەکەن، ڕۆڵەکانتان نەکوژن، بوختانی دەست و داوێن هەڵنەبەستن، لە هیچ چاکەیەکدا سەرپێچی مەکەن، هەر کەسێک لە ئێوە وادەی خۆی بردە سەر، ئەوە پاداشتی لەسەر خوایە، هەر کەسێکش سنووری یەکێک لەوانە ببەزێنێ، لە دونیادا سزا بدرێت، دەبێتە مایەی سڕینەوەی گوناهەکەی، هەر کەسێکش سنووری بەزاند و خوا بۆی پۆشی، ئەوا کاروبار و سەرەنجامی بۆ لای خوا دەبێ، ئەگەر ویستی سزای دەدا، ئەگەر ویستیشی لەسەر بوو، لێی خۆش دەبێ. فەرمووی. بەیعەتیان پێدا، لە ڕەنووسێکی تردا دەفەرموێ، لەسەر ئەوە بەیعەتمان پێدا. ماکوان، ئەی بەیعەتی عەقەبەی دووەم چۆن کرا؟ لە وەرزی حەجی ساڵی سیانزەیەمی پێغەمبەرایەتیدا، 70 و ئەوەندە کەس لە موسوڵمانەکانی یەثریب هاتن بۆ حەج، لەگەڵ حاجیە موش لەگەڵ حاجیە موشریکەکانی خێڵەکانیاندا هاتبوون، ئەو موسوڵمانانە لە نێو خۆیاندا پرسیاریان دەکرد، کاتێک لە یەثریب یان هێشتا لە ڕێگادا بوون، داخۆ تاکەی بێدەنگ بین لەوەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەناو شاخەکانی مەککەدا بگەڕێت و دەربکرێت و بترسێت. کە گەیشتنە مەککە لە نێوان ئەوان و پێغەمبەردا صلی اللە علیە وسلم چەند پەیوەندیەکی نهێنی ئەنجام درا. بووە هۆی ڕێککەوتنی هەردوولا لەسەر ئەوەی لە ڕۆژانی تەشریقدا لەو شیوەدا کۆببنەوە کە دەکەوێتە عەقەبە لای حەجرەی یەکەمی مینا، بە مەرجێک ئەو دانیشتنە لە تاریکی شەودا بە نهێنییەکی تەواو ئەنجام بدرێ. سەرکردەیەکی ئەنساری وەسفی ئەو کۆبوونەوە مێژووییەمان بۆ بکە کە هەمووی ڕەوشی خۆی لە ڕۆژانی ململانێی نێوان بتپەرستی و ئیسلامی گۆڕی، کەعبی کوڕی مالیکی ئەنساری خوا لێی ڕازی بێت دەڵێت، چووین بۆ حەجکردن، کاتمان دانا لەگەڵ پێغەمبەردا صلی اللە علیە وسلم لە عەقبەدا لە ناوەندی ڕۆژانی تەشریقدا، ئەو شەوە هاتە پێشەوە کە بەڵێنمان دابوو تیایدا بە پێغەمبەر صلی اللە علیە وسلم بگەین، عەبدوڵڵای کوڕی عەمرو کوڕی حەراممان لەگەڵدا بوو کە یەکێک بوو لە گەورە پیاو ماقوڵەکانمان، لەگەڵ خۆماندا بردمان، ئێمە ئەم مەسەلەیەمان لە هەموو موشریکەکانی خێڵەکەمان شاردبۆوە، قسەمان لەگەڵیدا کرد و پێماوت، ئەبو جابر، تۆ یەکێکی لە گەورەکانی ئێمە، پیاو ماقوڵێکی ناومانی، پێمان خۆش نییە بەو حاڵەتەی تو ببیتە سوتەمەنیی دۆزەخ. پاشان بانگمان کرد بۆ ئاینی ئیسلام و هەواڵی پێگەیشتنمان دایە لەگەڵ پێغەمبەردا، صلی اللە علیە وسلم، لە عەقەبە. دەست بەجێ موسوڵمان بوو، لەگەڵمان هات بۆ عەقەبە، یەکێک بوو لە نەقیبەکان. ماکوان، باشە چۆن ئاوا زوو موسوڵمان بوو؟ ئەوەندە ئاسان بوو ئیسلامەتی لای ئەوان؟ جێگای سەرنجە. نومەیر، بیرت چۆتەوە بۆم باس کردی کە جوولەکە بڵاوی کردبووەوە لە ناو شاری یەسریب بەم نزیکانە پێغەمبەرێک دێت و ئێمەی جوولەکە ئێوە لە ناو دەبەین، واتا مەبەستیان عەرەب بوو، ئیتر ئەمە هۆکاری ئەوە بوو کە ئەوان دەیانزانی پێغەمبەرێک دێت کە زانیان لە عەرەبە بۆیە بە خۆشحاڵیەوە شوێنی کەوتن. ماکوان، ئەی پەیماننامەکەی دووەم چی بەسەر هات؟ نومەیر، کەعب دەڵێ، ئەو شەوە لەگەڵ خێڵەکانماندا لە ناو کاروانەکانمان نووستین، تا سێیەکی شەو تێپەڕی، لە کاروان دەرهاتین، بەرەو ژوانەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەڕێ کەوتین بە دزیەوە، وەک پشیلە دەرباز بووین، تا هەموومان لە شیوەکەی عەقەبەدا کۆبووینەوە، ئێمە 73 پیاو و دوو ژنیشمان لەگەڵدا بوو، کە بریتی بوون لە. یەکەم، نوسەیبەی کچی کەعب ناسراوە بە دایکی عەممارە لە خێڵی مازنی کوڕی نەجار. دووەم، ئەسماءی کچی عەمر و دایکی مونیع لە خێڵی سەلەمە. لە شیوەکەدا کۆبووینەوە و چاوەڕوانی پێغەمبەرمان دەکرد هەتا تەشریفی هێنا، عەباسی کوڕی عەبدولموتەڵیبی مامی لەگەڵیدا بوو، کە هەتا ئەو کاتە لەسەر ئاینی شیرک بوو، بەڵام حەزی دەکرد کە ئامادە بێ بۆ کاری برازاکەی، لێی دڵنیا بێت و یەکەم کەسیش بوو قسەی کرد سەبارەت بە پشتگیری کردنی بۆ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم سەبارەت بە مەترسی بەرپرسیارەتی بەیعەتەکە. پاش گوێگرتن لە وتەکانی عەباس داوایان کرد لە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم، کەوا بۆ خۆت و خوداکەت چیتان پێ خۆشە ئەوە بکە. پاش ئەوە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕوونکردنەوەی خۆی بۆ دان و بەیعەت ئەنجام درا. ماکوان، ئەی بۆ عەباسی لەگەڵدا بوو کە موشریک بوو؟ نومەیر، لە دوای مردنی ئەبو تاڵیب لە لایەن ئەمن و ئاسایشی پێغەمبەر صلی اللە علیە وسلم عەباسی مامی زیاتر پشتگیری دەکرد. ماکوان، ئەی بەندەکانی ئەو پەیماننامەیە چی بوون؟ نومەیر، بەندەکانی بەیعەتەکەش پێکهاتبوون لەم خاڵانە. پێشەوا ئەحمەد لە جابرەوە بە دوور و درێژی دەگێڕێتەوە، جابر دەڵێ، وتمان ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لەسەر چی بەیعەتت پێ بدەین؟ فەرمووی، گوێ ڕایەڵی کردن لە خۆشی و ناخۆشیدا، خەرجی کێشان لە بوون و نەبوونیدا، فەرمان کردن بە چاکە و ڕێگرتن لە خراپە، کار بۆ خودا بکەن و گوێ لە قسەی لۆمەکاران نەگرن، ئەگەر هاتمە لاتان پشتیوانیم لێ بکەن، بەرگریم لێ بکەن، لەوەدا کە بەرگری دەکەن لە خۆتان و هاوسەرانتان و ڕۆڵەکانتان، لە پای ئەوەدا بەهەشت پاداشت بۆ ئێوە. لە گێڕانەوەی کەعبدا کە ئیبن ئیسحاق دەگێڕێتەوە لە بەندەی کۆتاییدا کەعب دەڵێت، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم قسەی کرد، قورئانی دەخوێندەوە و بانگەشەی کرد بۆ لای خوا، خەڵکی هان دا بۆ ئیسلامەتی، پاشان فەرمووی، لەسەر ئەوە بەیعەتتان لەگەڵ دەبەستم کە بەرگریم بکەن لەوەدا بەرگری لە ماڵ و منداڵی خۆتان دەکەن، دەست بەجێ بەڕائی کوڕی مەعرور دەستی هێنا وتی، بەڵێ سوێن بەوەی تۆی ناردووە بە حەق، کە تۆی بە ڕاستی کردووە بە پێغەمبەر صلی اللە علیە وسلم، بەرگری لێ دەکەین وەک چۆن بەرگری لە خۆمان دەکەین، ئەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بەیعەتمان لەگەڵ ببەستە، سوێن بە خودا ئێمە پشتاو پشت کوڕانی جەنگ و شەڕ بووین. ئەبو هەیسەمی کوڕی تەیهان قسەکەی بە بەڕا بڕی و وتی، ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە نێوان ئێمە و جولەکەدا بەڵێن نامەیەک هەیە، ئەگەر ئەوان پچڕاندیان ئێمەش لەگەڵ تۆدا دەبین، ئایا وازمان لێ ناهێنیت و بگەڕێیتەوە بۆ ناو خزمەکانت؟ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم زەردەخەنەیەکی کرد پاشان فەرمووی، خوێن بە خوێنە، وێرانکاری بە وێرانکارییە، من لە ئێوەم و ئێوەش لە منن. جەنگ دەکەم لەگەڵ ئەو کەسەدا کە ئێوە جەنگی لەگەڵ دەکەن، ئاشتی دەکەم لەگەڵ ئەو کەسەدا کە ئێوە ئاشتی لەگەڵ دەکەن. پاش بەندەکانی بەیعەتەکە، جەخت کرایەوە لەسەر مەترسیداریەتی بەیعەتەکە و هەمووان هەندێک بیروڕایان گۆڕیەوە و خۆیان یەکلایی کردەوە، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم بەڵێنی بەهەشتی پێدان، ئەوانیش دەستیان هێنا و هەموویان بەیعەتیان پێدا، یەکەم کەس ئەسعەدی کوڕی زرارە بەیعەتی دا، دوای ئەوە بەیعەتە گشتیەکەی دەستی پێکرد، وەک جابر دەڵێ، پیاو لە دوای پیاو هەڵدەستاین بەیعەتمان لێ وەردەگیرا، پێغەمبەری خواش صلی اللە علیە وسلم لە پای ئەوەدا بەڵێنی بەهەشتی پێداین. بەڵام بەیعەتی هەردوو ژنەکە کە ئەو ڕووداوەیان بینی تەنها بە گفتوگۆ بوو، پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەرگیز تەوقەی لەگەڵ هیچ ژنێکی نامەحرەم نەکردووە. دوانزە نەقیب هەڵبژێردران کە بریتی بوون لە نۆ کەسی خەزرەجی و سێ کەسی ئەوسی. بەم شێوەیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم توانی بە ویستی خوای گەورە موسوڵمانانی ژێر دەستە ڕزگار بکات و دواتریش هەر یەکەیان ببێتە پێشەوایەکی هاوشێوەی خۆی بۆ سەرخستنی ئاینی پیرۆزی ئیسلام کە بەسەر خوێنی ئەو بەڕێزانەدا ئەم پەیامە گەیشتە دەستی ئێمە. ماکوان، واتە دوای ئەم پەیمانە کۆچکردن دەستی پێکرد؟ نومەیر، بەڵێ، ساڵێک دوای ئەم پەیمانە کۆچ دەستی پێکرد. ماکوان، کۆچ چۆن بوو؟ پاشان لەگەڵ نومەیردا کەوتنە گفتوگۆیەکی دوورودرێژەوە لەسەر هیجرەت، پاشان کۆتایی بە بەرگی یەکەمی ئەم کتێبە هات، لە کۆتاییدا نووسەر دەفەرموێت، یا رسول اللە وەک تۆ هیچ کات لەسەر زەوی دووبارە نابێتەوە، بەڵام بە دووبارەکردنەوەی سەڵاواتدان لەسەرت نوری حزوڕت لە دڵماندا هەست پێ دەکەین. بەم جۆرەش گەیشتینە کۆتایی ئەم ڤیدیۆیە. زۆر زۆر سوپاستان دەکەم کە تا ئێستا بینەرمان بوون و زۆر زۆر سوپاستان دەکەم بۆ گوێگرتنتان بە بەردەوامی لە تەواوی ئەڵقەکاندا. پشتیوان بە خودا بەردەوام دەبین لە خزمەتکردنتان بە پێی توانا. ئەگەر ڤیدیۆکانمانتان بە دڵ بوو ئەوا دەتوانن لە ڕێگەی لایککردنی ڤیدیۆکانەوە پشتگیری زیاترمان بکەن. هەروەها ئەگەر ئەتانەوێ هەمیشە بابەتی ناوازە لە کەناڵەکەمان ببینن ئەوا هەر ئێستا subscribe ی کەناڵەکەمان بکەن و زەنگۆڵەی تەنیشتی subscribe ەکەش چالاک بکەن وە لە بیرشتان نەچێ هەر ڕەخنە و پێشنیارێکتان بۆ کەناڵەکەی ئێمە هەیە دەتوانن لە comment ی ئەم ڤیدیۆیەدا بۆمانی بنووسن. دووبارە و سێبارە سوپاستان دەکەم بۆ تەماشاکردنی ڤیدیۆکە. تا ڤیدیۆیەکی تر و تا کاتێکی تر هەر شاد و بەختەوەر بن و خواتان لەگەڵ بێت و ئامانەتی خودا بن.